بە ناوی خوای بەخشندەی میهرەبان، بە ناوی گەلی کوردستان، دانیشتنی ژمارە دووی ئاسایی خولی بەهارەی ساڵی سێیەم لە خولی پێنجەمی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دەست پێیەکەین. سەرەتاش داوا لە بەڕێز سکرتێری پەرلەمانەکەین کە بەرنامەی کار لەگەڵ پوختەی کۆنووسی کۆبوونەوەی پێشوو بخوێنێتەوە. فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەرنامەی کار. بە پێی حوکمی مادەی 5 بڕگەکانی یەکەم، دووەم و سێیەم لە مادەی 16، بڕگەی سێیەم لە مادەی 18، بڕگەکانی یەکەم و دووەم و سێیەم و چوارەم و پێنجەم لە مادەی 20، مادەکانی 47 و 48 و 52 و 54 و 55 و 56 و 57 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان، دەستەی سەرۆکایەتی پەرلەمان بریاریدا بەرنامەی کاری دانیشتنی ژمارە دووی ئاسایی خولی بەهارەی ساڵی سێیەم لە خولی پێنجەمی هەڵبژاردنی پەرلەمان لە کاژمێر 11ی پێشنوەڕۆ ڕۆژی دووشەممەی ڕێکەوتی 8/3/2021 بەم شێوەیە بێت. یەکەم، خستنەڕووی ڕاوبۆچوونی پەرلەمانتاران سەبارەت بە ڕاپەڕینە مەزنەکەی گەلەکەمان لە ساڵی 1991 بۆ ماوەی 40 دەقیقە. دووەم، خوێندنەوەی دووەم بۆ پێشنیازە یاسای پاراستنی بەرهەمە خۆماڵییەکان لە هەرێمی کوردستان بەپێی حوکمی مادەکان 87، 88، 89 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان. بەپێی حوکمی خاڵی یەکەم لە بڕگەی یەکەم مادەی 49 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان، دەستەی سەرۆکایەتی پەرلەمان بریاریدا بە زیادکردنی بڕگەیەک و ڕێزبەندی سێیەم بۆ بەرنامەی کاری دانیشتنی ژمارە دووی ڕۆژی دووشەممە ڕێکەوتی 8/3 بەم شێوەیە خوارەوە. خوێندنەوەی یاداشتێک لەلایەن بەڕێز سەرۆکی لێژنەی داکۆکیکردن لە مافی ئافرەت بە بۆنەی یادی 8ی مارس وەک ڕۆژی جیهانی ئافرەت. پوختەی دانیشتنی ژمارە یەکی ئاسایی. بەپێی حوکمی بڕگەی دووەم مادەی 20 و 52 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان، پوختەی دانیشتنی ژمارە یەکی ئاسایی خولی بەهارەی ساڵی سێیەم لە خولی پێنجەمی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لە کاژمێر 11ی پێشنوەڕۆ ڕۆژی دووشەممە ڕێکەوتی 1/3/2021 بەم شێوەیە خوارەوە بوو. یەکەم، دەستپێکردنی دانیشتن لەلایەن بەڕێز جێگری سەرۆکی پەرلەمان. دووەم، خوێندنەوەی بەرنامەی کار لەلایەن بەڕێز سکرتێری پەرلەمان. سێیەم، دەستپێکردنی بڕگەکانی بەرنامەی کار لەلایەن بەڕێز جێگری سەرۆکی پەرلەمان. چوارەم، یەک دەقیقە بێدەنگی وەستان بۆ ڕێزلێنان لە گیانی شەهیدانی کوردستان و عێراق. پێنجەم، کردنەوەی خولی بەهارەی ساڵی سێیەم لە خولی پێنجەمی هەڵبژاردنی پەرلەمان لەلایەن بەڕێز جێگری سەرۆکی پەرلەمان. شەشەم، وتەی بەڕێز جێگری سەرۆکی پەرلەمان بە بۆنەی کردنەوەی خولی بەهارەی ساڵی سێیەم لە خولی پێنجەمی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان. حەوتەم، وتەی بەڕێزان سەرۆک فراکسیۆنەکانی پەرلەمان بە بۆنەی کردنەوەی خولی بەهارەی ساڵی سێیەم لە خولی پێنجەمی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان. هەشتەم، سوێندخواردنی پاڵێوراو بەڕێز هەڵکەوت ئەنوەر خەلیفە لە شوێنی ئەندام پەرلەمان بەڕێز ئومێد عەبدولڕەحمان حەسەن. حەوتەم، کۆتایی هاتنی دانیشتن لەلایەن بەڕێز جێگری سەرۆکی پەرلەمان. بەڵێ، زۆر سوپاس. سوپاس بۆ جەناب. بەڕێزان ئەندامانی پەرلەمان، دەست بە جێبەجێکردنی بڕگەی یەکەمی بەرنامەی کارەکەین. بەڕێزان ئەندامانی پەرلەمان، بڕگەی یەکەمی بەرنامەی کار بریتییە لە خستنەڕووی ڕاوبۆچوونی پەرلەمانتاران سەبارەت بە ڕاپەڕینە مەزنەکەی گەلەکەمان لە ساڵی 1991 بۆ ماوەی 40 دەقە لەو بارەیەوە قساکەین و ئێستا دەرفەتی بەڵێ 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 وەرتان دەگرم، با ناوەکان بنووسین وەرتان دەگرم. بەڕێزان ئێمە 40 دەقەمان لەبەردەستایە، یا ئەوەتە 20 کەس وەرەگرین لە تەواوی فراکسیۆنەکان هەر کەسە و 2 دەقە قسە بکە، یا ئەوەتە 40 کەس وەرەگرین هەر کەسە و 1 دەقە قسە بکە. یاڵا فەرموون ناویان بنووسن. بەڵێ ناوی هەمویان بنووسە، دوایی بە تەوازن لە نێوان فراکسیۆنەکانە 40 کەس وەرەگرین. بەڵێ وەرتان دەگرم. نقطەی نظامی کاک کاروان و لەنجەخان با ناوەکان بنووسێ. بە ئەمان بنووسێ دوای ئێوە دەست بەرزکەنەوە. بەڵێ جارێ ئێوە دەستان دانێن تا ئێرە تەواو دەبێ. تا ئێستا ئێرە ئای جۆ پێنج. ئێرە بەتە بەکیت ناتوانین هەمویان وەرگین. بەڕێزان ئێمە ئەم ئوسلوبە بەکارەهێنین لە دانیشتنەکانی پەرلەمانی کوردستان بە مەرجی پابەندبوون بەو کاتەی کە ئێمە دایانین بۆ ئەو بابەتە. ئیتیفاقکەن لە بەینی خۆتانا شەرت نییە هەر هەمووی قسە بکا. ئێمە بابەتی ترمان هەیە ئەبێ یاسا لەم پەرلەمانە دەربچێ. لەنجە خان نوقتە نیزامیەکەت بڵێ تاوەکو ئەوان. لەنجە خان فەرموو. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان بەپێی ماددەی 48 خاڵی یەکەم لە پەیڕەوی پەرلەمانی کوردستان بە ناوی لێژنەی داکۆکیکردن لە مافی ئافرەت داوا دەکەم کەوا بڕگەی سێیەم لە بەرنامەی کار بکرێتە بڕگەی دووەم لە بەرنامەی کار. زۆر سوپاس. بەڵێ بۆ ئەم بابەتە یا ئەبێت سەرۆکایەتی داوا بکا یا ئەبێت سێ کەس بن هەر بەڕێزێکی تر پشتیوانی لە ڕایەکەی لەنجەخانەکە. بەڵێ بە ناوی لیژنەوە هیچ کەس اعترازی هەیە و داوای لەنجەخان؟ بەڵێ. کەواتە ئێستا ئەم بابەتە خەینە دەنگدان، چەند کەس لەگەڵ ئەوەیە بڕگەی سێیەم بکرێتە بڕگەی دووەمی بەرنامەی کار؟ تەواو سوپاس. 70 کەس لەگەڵ ئەوەیە بڕگەی سێیەم بخرێتە بڕگەی سێیەم بکرێ بە بڕگەی دووەمی بەرنامەی کار. بەڵێ کاک کاروان. بەناوی خودای گەورە مهرەبان بەڕێز سەرۆکی پەڕلەمان لەمەڕ بەرنامەی کاری ئەمڕۆی سەرۆکایەتی پەڕلەمان ئێمە تێبینیەکمان هەیە لەسەر بەرنامەی کار بەگشتی بەتایبەتی بۆ ئەم پڕۆژە یاسایی کە خوێندنەوەی یەکەمی بۆ دەکرێت پێشنیازە یاسای پاراستنی بەرهەمە خۆماڵەکان لە هەرێمی کوردستان لە ڕاستیدا لە ڕاپۆرتی لیژنەی یاساییدا هاتووە کە ئەمان پشتبەست. کاک کاروان با بگەینە سەر ئەو بڕگەیە. بەڵێ. هەرچ با بگەینە سەر بڕگەی سێهەم بەڕێز سەرۆک هەرچیت هەبوو ئەگەر لەسەر. ئیجازە بدەی هەر بە کورتی تەواوی دەکەم. بەڵێ. خاڵی پێڕەویە بە گوێرەی مادەی 56 بەڵێ. لەسەر باسیان لەوە کردووە کە لەسەر ڕاپۆرتی لیژنەی وزە و سامانە سروشتەکان و پیشەسازی و بازرگانی بەڵێ. سەبارەت لە لە ئەساسدا ئێمە لە لیژنەی سامانە سروشتەکان ڕاپۆرتمان لەسەر ئەم پێشنیازایاسا نەنووسیوە. بەڵێ. لە مانگی حەوت ئێمە ڕاستاندنێکمان کردووە بۆ سەرۆکایەتی پەڕلەمان و حەوت جار ئەم پڕۆژەیە چۆتە حکومەت و گەڕاوەتەوە و دواتریش داوای ڕەئی حکومەتمان کردووە بەڵام ڕەئەکە نەگەڕاوەتەوە تا ئێستاش و چاوەڕوانی وەڵامی حکومەت بووین و لە هەمان کاتدا تا ئێستا لیژنەی یاسایی و لیژنەی سامانە سروشتەکان لەسەر ئەم بابەتە کۆنەبوونەتەوە بۆیە لە ڕاستیدا هیچ ڕاپۆرتێک لیژنەی سامانە سروشتەکان لەسەر ئەم بابەتە نەنووسراوە. بەڵێ زۆر سوپاس. کە گەشتینە سەر ئەو بڕگەیە وەڵامتان ئەدەینەوە کە ئێم ئەمە چۆن کراوە. بەڵێ. بەڕێزان ئەندامانی پەرلەمان سەبارەت بەو نوقتە نیزامیە کاک عەلی هەر هەمان قسەت هەیە؟ کاک عەلی ئێمە نووسیومانە بۆ ماوەی 40 دەقە. کاک عەلی حەمە ساڵح کاک عەلی حەمە ساڵح برای ئەزیزم تۆ ئەندامی پەرلەمان بووی لە خولی پێشووش ئێمە ئەبێ قسەکردنمان تەنزیم کەین ڕێکی خەین کات زۆر موهیمە تکایە با من قسەکانم تەواو کەم تکایە با قسەکانم تەواو کەم ڕاپۆرتی یەکێک لە سایتە موعتەبەرەکانم خوێندەوە لەسەر پەرلەمان هیچ شتێک بەقەدەر ئەوە بریناری نەکردم کە هەر قانونێک کە لە پەرلەمانی کوردستان لەم خولە دەرچووە ملیار و نیوێک لەسەر حکوومەتی هەرێمی کوردستان و لەسەر دارایی هەرێمی کوردستان کەوتووە. پێوەر بۆ ئەوەی لە دوای تەواوبوونی ئەم خولە، ئەم خولە سەرکەوتوو بوو یان نە ئەوەیە کە چەند بۆشایی یاسایی ئەم هەرێمەی پڕکردۆتەوە. قسەکردنەکانی بەڕێزتان زۆر زۆر گرنگە، زۆر لە جێی خۆیەتی. ئێمە بۆ ئەوەی تووشی ئەو ئیشکالێتە نەبین کە لە ڕابردووا تووژە بووین بەوەی کە قسە دەکرا و قسەکان نوقتەی نیزامی نەبوون، ئیتیفاقمان کرد ئەم ئەم سیانەمان کە شێوازێک بدۆزینەوە بۆی تەنفیسێک بۆ ئەندامانی پەرلەمان هەبێ قسە بکەن. بەڵام ئەمە مانای ئەوە نییە بەڕێزان ئێمە نەتوانین قانوون دەرکەین لەبەر قسەکردن. ئێوە بۆتان هەیە قسە بکەن، ئێوە فراکسیۆنن، ڕوئیاتان هەیە. ئەندامانی پەرلەمان، ئێوە خۆتان ئێمە 111 کەسین، 40 کەس بۆی هەبێ قسە بکا، یەکی یەک دەقە با قسە بکا. 20 کەس بۆی هەبێ قسە بکا، یەکی دوو دەقە با قسە بکا، ئەگینا ئەو ژمارەی ئێستا بەڕێزتان ناوتان نووسیوە، هەتا دوو ڕۆژی تر قسە بکەن تەواو نابێ. هەموومان قسە لەسەر ئەوە ئەکەین ئەبێ بەرهەمی خۆماڵی بپارێزرێ. هەموومان قسە لەسەر، کەس نییە لەم پەرلەمانە قسەی لەسەر ئەوە نەکردبێ. ئەمە پێشنیازە یاسایەکی گرنگە. دەست بە قسەکردن ئەکەین بەو ئالیەتەی خۆمان دامان ناوە، تکایە با یەکتری ئەوەنە هیلاک نەکەین. بەڵێ بەڵێ. باش. ڕەبتی هەیە بەم بڕگەوە. ئەم پرۆژەی پاراستنی بەرهەمی خۆماڵیە ئێمە بۆ دەعمی پشتیوانی مەعمەلەکان و بەروبوومی کشتوکاڵی ئەیکەین. ئێستە وەزارەتی کشتوکا ئەوەی کاک کاروان وتی ئێمە لە مانگی حەوت ناردوومانە، مانگی حەوت بۆ ئێسە یەک دنیا گۆڕانکاری لە پەیوەندی ئێمە و عێراقا ڕووی داوە، ئێسە وەزارەتی کشتوکاڵ و بازرگانی کە کەسیان لێرە نین لەگەڵ ئەم ڕەشنووسە نین ئەبێ ئێمە دانیشینەوە لەگەڵیانا. قۆناغێکی نوێ دروست بووە لە مانگی حەوتەوە بۆ ئێسە بە جدی ئێمە داوای و چاوەڕێی وەڵامی حکومەت بووین نەکراوە یەعنی ئەگەر فکرەکە ئەوەی هەر قانون دەرکەین دەریەکەین بەڵام ئایا تۆ قانونێک دەوێت دەعمی بەرهەمی ناوخۆ بکا یا هەر قانونەکە دەرکەین؟ بەڵێ زۆر سوپاس بەڕێزان ئەندامانی پەرلەمان ئەمەی لەبەر دەستمایە دوایش دەرفەتەدەم بە بەڕێز سەرۆکی لیژنەی یاسایی بۆی قسەی خۆی لەو بارەوەیە بکا. حازرکردنی ئەم پرۆژەیاسایە بە ئامادەبوونی هەردوو وەزیری تایبەتمەند بووە. ئەمەی لەبەردەستمایە ڕاپۆرتی لیژنەی تایبەتمەندی پەرلەمانی کوردستانە وە دەستەی سەرۆکایەتی ناتوانێ داوا لە لیژنەی یاسایی بکا بۆ ئامادەکردنی ڕاپۆرت ئەگەر لیژنەی تایبەتمەند ڕاپۆرتی ئامادە نەکردبێ ئیمزای هەشت ئەندامی بەڕێزی پەرلەمانی کوردستانی لەسەرە لە لیژنەی وزە هەر لەوێ داواکەن کە بە پێی حوکمی مادەی ئەوەنە لەوە کە خۆتان نووسیوتانە کاک عەلی حەمە ساڵح ئیمزای کردووە ڕاپۆرتی پێشنیازەیاسای بەرهەمە خۆماڵیەکان لە هەرێمی کوردستان عێراق هی مانگی حەوتە بەڕێزان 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 ئێوە ڕاپۆرتی خۆتانتان نووسیوە ناردووتانە بۆ لیژنەی قانونی لیژنەی قانونیش ڕاپۆرتی خۆی نووسیوە دواتر ئەنجومەنی وەزیران بەڕێزان با قسەکانم تەواو کەن ئەمجومەنی وەزیران لە مانگی دووی ئەمساڵ وەڵامی سەرۆکایەتی پەرلەمانی کوردستانی داوەتەوە، وەڵامی لەبەرئەوەی لیژنەی یاسایی نووسراوەکەیان کردووە، لەبەرئەوەی ئێوە نەتان کردووە ئەوان کردوویان. با باسی ئاخر جارەکەم، وەڵامیان داوەتەوە، بەڵێ ئەنجومەنی وەزیرانی کوردستان لەگەڵ ئەوەیە پێشنیازەیاسایەک بۆ پاراستنی بەرهەمی خۆماڵی لە هەرێمی کوردستان پەسەند بکرێ و ڕاو بۆچوونەکانی هەردوو وەزارەت بە هەند وەربگیرێ، بۆ ئەو مەبەستە ئێمە ڕاو بۆچوونەکانی هەردوو وەزارەتمان بە نووسراو بۆ هاتووە و ئەو ڕاو بۆچوونانەی کە هەردوو وەزارەت هەیان بووە لەسەر پێشنیازە یاساکە لە ڕێگەی لیژنەی یاساییەوە خراوەتە ناو پرۆژە یاساکە، زیاتر لە دوو سەعات ئێمە لەگەڵ ڕاوێژکاری وەزارەتی پیشەسازی و بازرگانی دانیشتووین، ئەمە کە لەبەردەستی منایە پرۆتۆکۆڵی واژۆکراوی نێوان حکوومەتی فیدراڵی و حکوومەتی هەرێمی کوردستانە، تەنها یەک بڕگەی تیایە پەیوەندی بە پاراستنی بەرهەمەوە هەیە، تەواوی بڕگەکەمان کردووە بە ماددەیەک لە پێشنیازەیاساکە بۆ ئەوەی هیچ ئیشکالێک بۆ وەزارەتی ناوبراو دروست نەبێ و ئێمە بەردەوامەبین لەسەر موناقەشەکردنی ئەو پێشنیازەیاسایە، ئێمە ئەزانین. پاراستنی بەرهەمی خۆماڵی، خەڵکێک هەیە دژیەتی، بازرگانی چاوچنۆک لەم وڵاتەیا هەیە دژیەتی و ئەو ئاستەنگانەی کە تا ئێستا بۆ ئەم پێشنیازەیاسایە دروست کراوە لە عومری ئەم خولەی پەرلەمانە بۆ هیچ پێشنیازەیاسایەکی تر دروست نەکراوە. ئێستا دەرفەتی قسەکردن ئەکەینەوە بەڕێزان. بەڕێزان با بگەینە. ئێمە بازرگان نین ها یەعنی با وا نەڕوا ئێمە ئاستەنگ دروست ئەکەین نا. بڕواتان بێ نا بڕواتان بێ مەبەست بەڕێزتان نیە. ئێمە حەوت جار داوامان کردووە ئەم پرۆژە ببێ بە یاسا یەعنی. من دڵنیام لە نیەتپاکی لیژنەکانی پەرلەمانی کوردستان، ئەندامانی پەرلەمانی کوردستان، بەڕێزان ڕێوشوێنی خۆی بڕیوە، ئێمە موناقەشەی ئەو پێشنیازەیاسایە ئەمڕۆ ئەکەین. بەڵێ. با بگەینە ئەو بڕگەی پەیوەندی بەو بابەتەوە هەیە. بەڕێزان ئەندامانی پەرلەمان، با ئێمە دەست بە بڕگەی یەکەمی بەرنامەی کار بکەین. ناکرێ ئەم وەڵام و وەڵامکاریە ئاشنا خان، ناکرێ، ناکرێ. بەڵێ فەرموو. بەڕێز سەرۆکی پەڕلەمان، بەڕێز سەرۆکی پەڕلەمان، بەرمەبنای ئەو قسانەی کە بەڕێزتان کردتان لەسەر ئەوەی کە سایتێکی موعتەبەر ڕاپۆرتێکی کردووە لەسەر ئەوەی هەر پڕۆژەیاسایەک لەم خولی پەڕلەمانی کوردستان دەرچوو بێت ملیارێک ئەوەندە کەوتووە، یانی کۆی قسەکانی بەڕێزتان ئەوەیە کرد وتت لەبەرئەوەی کە ئێمە بۆ نەهاتووین بە قسە بکەین. ئەگەر بابەتەکە ئەوەیە لەم خولی پەڕلەمانی کوردستان. بۆ کەمترین یاسا دەرچووە زۆرترین مەسروفات هەیە بۆ لەبەرئەوەی ئێمە قسەمان کردووە من پێم وایە ئەوە نیە دەبێ ئەمە ڕاست بکرێت چونکە ئەمە دەچێتە پرۆتۆکۆل و بەڕێز سەرۆکی پەرلەمان ئەم بابەتە پەیوەندی بەوە هەیە لەلایەن دەستەی سەرۆکایەتی پەرلەمانەوە پێشێلی پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان کراوە و چەندین جار ئێمە داوامان کردووە بەپێی پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان لەو ڕۆژانەی کە دیاری کراوە لەنێو پەیڕەو بۆ دانیشتن پەیڕەو بکرێت بەڵام دەستەی سەرۆکایەتی پەرلەمان بە هەر هۆکارێک کە پێشتر پرسیارمان کرد و نوقتەی نیزامیمان کردو کۆنەبۆتەوە و لیژنە پەیوەندیدارەکان و دواجار هەندێک لەو پرۆژەیاسایانەی کە بارگرانی داراییان هەیە نێردراونەتەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان. ئەوەی کە بەرپرسە لێی قسەکردنی پەرلەمانتاران نیە، خۆ ئێمە دەکرێت دوانزە سەعات پانزە سەعات لێرە قسە بکەین و کاروبارەکانیشمان بکەین، بەڵام ئەم پەرلەمانی کوردستانە جاری وا هەبووە بە دوو مانگ کۆنەبۆتەوە، بە مانگێک کۆنەبۆتەوە. بەڵێ وایە. سوپاس. سوپاس. ئەگەر ڕاپۆرت حازر نەبێ ئێمەش ناتوانین کۆببینەوە. بەڵێ کاک پێشەوا وەرەگرم. بەڵێ. بەڕێز سەرۆکی پەڕلەمان، لە بڕگەی یەکەم ڕاوبۆچوونی پەڕلەمانتاران لەبارەی ڕانیە ئێمە واژۆمان بۆ ئەوە کرد کە دانیشتنی پەڕلەمان بکرێت لە ڕانیە، بەڵام یانی ئەمە title ێکی سەیرە ڕاوبۆچوون یانی چ کاریگەریەکی هەیە؟ لەوانەیە ئێمە لەم 111 کەسە 10 کەسمان بە تەواوەتی ناو ڕانیەی نەبینیبێ، سەردانی ڕانیەی نەکردبێ. کەسێک کە نەچووبێتە ناو شوێنێک و معاناتی خەڵک هەست پێ نەکا و بە گەڕەکەکانی ڕانیە نەگەڕێت، لە دۆخی ڕانیە نەزانێت، چ قسەیەک بکا لەسەر ڕانیە، جگە لەوەی کە ئێستا دەرگایەک ئەکرێتەوە بۆی کە جواب و جوابکاری بکرێت و مزایەدە بەسەر یەکترا بکەین. من ئەمە بۆچی ئەڵێم، شانزەی سێ لە بەردەممانە، ئێمە یاداشتێکمان ئامادە کردووە بۆی کە لە هەڵەبجە دانیشتنی پەڕلەمانی کوردستان بکرێ، هیوام وایە شانزەی سێ نەنووسرێ ڕاو بۆچوونی ئێمە وەربگیرێ، ئەگەر هەر هەوڵێکتان داوە با دانیشتنی پەڕلەمان لەوێ بێت، چونکە خەڵکی مەنتیقەکە بۆ خۆیان باشتر ئەزانن دۆخ و گوزەرانیان چۆنە، نەک لەوەی ئەوەی کە لێرە دەرگایەک بکرێتەوە ببێتە جواب و جوابکاری و لەوانەیە بە ئاراستەیەک بڕوا خەڵکی ڕانیە ئەسڵەن بڵێن بریا ئەم ئەم بڕگەیەشتان هەر زیاد نەکردایە لەم 40 دەقەیە. سوپاس. بەڵێ زۆر سوپاس. ئێمە یاداشتەکەی ئێوەمان سێ ڕۆژ پێش پێنجی سێ پێگەیشت. لەبەر دۆخی کۆرۆنا و لەبەرئەوەی ناتوانین لە ڕووی لۆجستیەوە لە ماوەی سێ ڕۆژا ئامادەکاری بکەین لە قاعەیەک لە ڕانیە بۆ کۆبوونەوەی پەرلەمان و خۆتان ئەزانن بابەتی کۆرۆنا هەیە و بۆ دانیشتنی پەرلەمانیش پێویستی بە ئامادەکاری لۆجستیە. ئێمە لە ساڵی 2015 بۆیە چووین دانیشتنێکمان لە هەڵەبجە ئەنجامدا لەبەرئەوەی دەستکەوتێکمان پێ بوو ئەو کاتە بۆ هەڵەبجە کە بریتی بوو لە بڕیاری بە پارێزگاکردنی پارێزگای هەڵەبجە خەڵک دەستی بۆ کردبووینەوە سنگی بۆ کردبووینەوە و شوێنەکەیان بۆ ئامادە کردبووین سوپاسیانەکەین ئیدارەی ئەو کاتە و خەڵکی ئەو شارە بەڵام بەڕێزان هەرێمی کوردستان شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان ئەوەندەیان نەهامەتی بینیوە لە ڕابردووە ئەگەر ئێمە هەر کۆبوونەوەیەکی پەرلەمان ببەینە هەر یەکێک لەو شارانەی کە کە تووشی جۆرێک لە کارەسات و نەهامەتی بوون دڵنیابن دەبینە ئەرک بۆ ئیدارەی ئەو شارانە بۆ ئامادەکاری لە ڕووی لۆجستییەوە و ئەم بابەتە بابەتێکی ئاسان نییە ئەگەر پێشتر ئامادەکاری بۆ نەکرابێ. ئێستەش کە دەرفەتە دەین بۆ ئەوەی باسی ڕاپەڕین بکرێ و باسی دۆخی ڕانیە بکرێ و باسی پرۆسەی ڕاپەڕین بە شێوەیەکی گشتی بکرێ بۆ ڕێزگرتنە لەو یاداشتەی بەڕێزتان کە نەمانتوانی دانیشتن ببەینە ڕانیە و نەمانتوانی ئەو ئامادەکاریەی لە ڕووی لۆجستیەوە پێویستە بۆ دانیشتنەکەمان ئەنجامی بدەین. بەڵێ کاک سەرکۆ. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئێمە لە بەرواری 18 ی یانزەی 2020 32 پەرلەمانتار بە پێی مادەی 66 لە پەیڕەوی ناوخۆی هەرێمی کوردستان داوامان کردو دانیشتنێکی تایبەت سەبارەت بە گرێبەستی 50 ساڵەی نێوان حکوومەتی هەرێمی کوردستان و دەوڵەتی تورکیە ئەنجام بدرێ و بانگێشتی لایەنی پەیوەندیداری حکوومەتی هەرێمی کوردستان بکرێ و بۆ خستنەڕووی ناوەڕۆک و وردەکاری ئەم ڕێکەوتنە و کاریگەریەکانی لەسەر فرۆشتنی نەوتی هەرێمی کوردستان، بەداخەوە تاکو ئێستا ئەوە نزیکە بێتەوە لە چوار مانگە ئەو دانیشتنە نەکراوە کە ڕێژەی یاسایی پەرلەمانتارانیش واژوویان کردووە و داوایان لە سەرۆکایەتی پەرلەمان کردووە. زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس، ئێمە یاداشتەکەمان ئاڕاستەی حکوومەت کردووە، هەر کاتێک حکوومەت ئامادە بوو بێ ئێمە ئەو دانیشتنە ئەنجامەدەین. بەڵێ بەڵێ ئاشنا خان فەرموو. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان، تایبەت بە خوێندنەوەی دەم دووەمی پێشنیازە یاساکە. ئەم پێشنیازە یاسایە من کە ڕاپۆرتەکە گەیشت بە دەستمان سێرم کرد بە تەنها لە نێوان لیژنەی قانونی و تا لیژنەی سامانە سروشتیەکان ئەڵێن ئێمەش بەشداریمان تیا نەکردووە، بەڵام بەدەر لەوە پەیوەندیەکی زۆری بە لیژنەی کشتوکاڵ و ئاودێریشەوە هەیە. من قسەم لەگەڵ بەڕێز کاک عەبدولستار کرد، وتم ئێوە تا چەند ئاگاداری ئامادەکردنی ئەو ڕاپۆرتەن؟ بەڕێزیان وتی من هیچ ئاگادار نیم. لەبەرئەوە ئەم پڕۆژەیە بە تەنها پەیوەندی بە لیژنەی سامانە سروشتیەکان و بازرگانی و وزەوە نییە، پەیوەندی ڕاستەوخۆی بە. لیژنەی کشتوکاڵ و ئاودێریشەوەیە بێگومان کە ئەبێ ئەوانیش بەشداری تیا بکەن. خاڵێکی تر لەسەر ئەم پڕۆژەیە بەڕاستی نووسینی پڕۆژەکە من تێبینی زۆر زۆریم لەسەر هەیە هەرچەند ئەم بابەتەی ئێمە قسەمان لەسەر کردووە و پێشتریش وا ڕێکەوتین لە ڕووی زمانەوانیەوە لەم هۆڵەیا ئێمە موناقەشە نەکەین بەڵام بەڕاستی بە شێوەیەکی زۆر ڕەق و تەق و با بڵێین بە شێوازێک نووسراوە تێی ناگەی من بۆ خۆم چەند جار بڕگە و مادەکانی ئەم پڕۆژەیەم خوێندۆتەوە ئەنجا توانیومە تێی بگەم ئەم پڕۆژەیە پەیوەندیدارە بە چین و چینە جیاوازەکانی کۆمەڵگای ئێمەوە کە ئەبێ ڕەچاوی ئەوە بکەین کە بە شێوازێک بنووسرێت بەڕاستی هەر قانونیش ئەبێ زمانێکی سادە بێ بۆ ئەوەی کە هاوڵاتی لێی تێبگات چونکە تۆ بۆ ئەوی ئەنووسی بۆیە بەلای منەوە گرنگە بێجگە لەوە ئەوەندەی کە من ئاگادار بم بەڕێز وەزیری بازرگانی و پیشەسازی باری تەندروستیان تەواو نیە ئەمڕۆ ئامادەی دانیشتنەکە نابن نازانم بەڕێز وەزیری کشتوکاڵ ئامادە بێ یان نا لەبەر ئەم هۆکارانە من بە پێویستی ئەزانم بەڕێزتان ڕای ئەندامانی بەڕێزی پەڕلەمان وەربگرن لەسەر ئەوەی کە تەئجیل بکرێت. بەڵێ گرنگە ئەم پڕۆژەیە، ئەم ئەم پێشنیازە یاسایە ببێ بە یاسا، بەڵام وەکو کاک عەلی وتی ئەبێ بزانین چۆن ئەبێت چۆن ئەبێت بە بە یاسا. بەڵێ زۆر سوپاس. بەڕێزان ئەم بابەتە مەسەلەی ئیغراق، مەسەلەی دەعم، مەسەلەی پاراستنی بەرهەمی خۆماڵی نە پەیوەندی بە پیشەسازی هەیە، نە پەیوەندی بە کشتوکاڵ هەیە، پەیوەندی بە بازرگانی نێودەوڵەتی هەیە و ئەم پرۆژەیە کە دراوە بە لیژنەی پیشەسازی و وزە لەبەر ئەوە بووە کە وەزارەتی پیشەسازی ئێستا وەزارەتی بازرگانیشی لەگەڵە. بەڕێزان ئەم بابەتە بابەتێکی قورسە، تەنانەت بۆ پسپۆڕان و تایبەتمەندانی بوارەکە بابەتێکی قورسە. باس لە پاراستنی بەرهەمی خۆماڵییەکەین، پیشەسازی و کشتوکاڵی، بەڵام لە بوعدە تیجارییەکەیەوە باسیەکەین نەک لە بوعدێکی تر. ئێمە ئێستا بۆ پاراستنی بەرهەمی خۆماڵی لەو بوعدەی کە پەیوەندی بە کشتوکاڵ هەیە، یاسای ژمارە چواری ساڵی 2008 مان هەیە کە باس لە چۆنێتی پاراستنی بەرهەمی خۆماڵییەکە لە ڕێگەی وەزارەتی کشتوکاڵ و بە جێبەجێکردنی لە ڕێگەی وەزیری کشتوکاڵ. بابەتی ئیغراق بابەتێکی قورسە نەک تەنها بۆ ئەندامانی پەرلەمان، بەڵکو تەنانەت بۆ ئەو پسپۆڕانەشی کە ئیختیساسی دەقیقیان لە بابەتی ئیغراق و دەعم هەیە. هیچ کەسێک لە ئێوە، هیچ بەڕێزێک لە ئێوە، من دڵنیام، دڵنیام لەوەی کە ناتانەوێ قانونێک لە پەرلەمان دەربچێ کە بە باشی دراسە نەکرابێ. بەڵام ئەم پێشنیازە یاسایە دڵنیاتانەکەم زیاتر لە 25 سەعات کۆبوونەوەی بەس لەگەڵ پسپۆڕانا بۆ کراوە. 25 سەعات کۆبوونەوەی دەقیقی بۆ کراوە و ئەم بابەتە بە زمانە عەرەبیەکەشی بابەتێکی قورسە بە تەنها بۆ هەرێمی کورد بۆ لە زمانە کوردیەکانا خەتای ئێمە نیە کە لە زمانی کوردیا موستەڵەحی بەرامبەری دەقیقی ورد لەگەڵ موستەڵەحاتە عەرەبیەکانا نیە ئێمە ناچارین تەرجەمەی حەرفی بکەین و جوانکاری تیا بکەین. ئەگینا ئەمەشمان پێ دەرنەئەچوو. ئەم بابەتە قورسە، ئەم بابەتە هەن تەنانەت ڕەئیەک هەیە کە پێی وایە ئەم بابەتە بابەتێکی فیدڕاڵییە و ئەبێ بە تەنها دەوڵەتی دەوڵەتی ئیتیحادی قانوونی بۆ دەرکا. بەڵام بەڕێزان ئێمە بۆ ئەوەی تووشی ئەو بەریەککەوتنەش نەبین چەند مادەیەکمان لێرە داناوە و گەڕاوینەتەوە بۆ ئەو پرۆتۆکۆڵەی کە لە نێوان حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی فیدراڵی کراوە بۆ چۆنێتی پاراستنی بەرهەمی خۆماڵی کە بە دەق تیایا هاتووە دەسەڵاتی داوە بە حکوومەتی هەرێمی کوردستان بۆ ئەوەی ئیجرائات وەربگرێ بە مەبەستی پاراستنی بەرهەمی خۆماڵی و لە ناو پرۆتۆکۆڵەکە هاتووە ئەگەر بەریەککەوتن هەبوو لە نێوان ئیجرائاتی حکوومەتی هەرێم و ئیجرائاتی دەوڵەتی فیدراڵی کامیان توندترە بەوەیان وەرەگیرێ. ئێمەش خۆمان قەناعەتمان وایە مادەم حکوومەتی فیدراڵی بۆ خۆی ئیقرارەکا سەرباری ئەوەی بوعدەکەی بوعدێکی فیدراڵیە ئیقرارەکا بەوەی کە حکوومەتی هەرێم بۆی هەیە ڕێوشوێن وەربگرێ ئەی ئێمە بۆ ئیسفادە لەم موبادەرەیە نەکەین و قانوونی خۆمانمان هەبێ. هەرچی تێبینیەکتان هەیە لەسەر ئەم بابەتە ئەتوانن ئیزافەی کەن. ئێمە تەلەفۆنمان بۆ بەڕێز وەزیری بازرکانی کردووە دوێنێ لە ڕێگەی بەڕێز سکرتێری پەرلەمانەوە بۆی بەڕێزیان ئامادە بن بۆ خۆی وتوێتی ناتوانم ئامادە بم ڕاوێژکارێکم ئەنێرم هەر تێبینیەک هەبوو تەبعەن ئەو ڕاوێژکارە کاک تۆر سۆرانە تێبینی زۆر باشی نووسیبوو لە ڕێگەی وەزارەتی پیشەسازیەوە هات بۆ پەرلەمانی کوردستان ئێستەش لێرە ئامادەیە دەتوانێ بە نووسین هەر پێشنیار و ڕەئیەکی هەبوو هی وەزارەتەکەی بوو پێشکەشی کا. هاوکات لەگەڵ بێگەرد خان قسە کراوە و پێمان وتووە ئەتوانێ ئامادەی دانیشتنەکەی پەرلەمان بێ و پرۆژەکەشیان بۆ چووە. لەبەرئەوە بەڕێزان ئەمە پێشنیازەیاسایە و ئەنجوومەنی وەزیران ئیقراری کردووە و ئێوە هەر ئیزافەیەکتان هەیە ئێمە لەسەر سەرمانی دانین. تکایە با بڕۆینە سەر بڕگەی یەکەمی بەرنامەی کار. بەڕێزان بۆی پێتان بڵێم چەند کەس ناوی نووسیوە بۆی لەسەر ڕاپەڕ. 59 کەس ناوی نووسیوە. بەڵێ یەکی یەک دەقە یەکی یەک دەقە قساکەن لە هەندێک هەندێک لە حەقەکەی خۆیان ئیشەڵا دەبورن بۆ ئەوەی ژمارەکە بەڵێ بۆی ژمارەکە هەندێک کەم ببێتەوە بەڵێ بەڕێز دکتۆر کازم فەرموون جەنابتان کات بگرن. ئەم جارە هاتینەوە لەو بەرەوە دەست پێ دەکەم. بەڵێ. بەڵێ. باشە باش باش باشە باشە کاک زانا فەرموو. بەڕێز سەرۆکی پەڕلەمان، لە دەستپێکدا هەشتی مارس لە سەرجەم ئافرەتانی جیهان و کوردستان بە تایبەتی پیرۆز بێت. ئەم خاڵە کە گفتوگۆی لەسەر دەکەین ئەمڕۆکە لەناو پەڕلەمانی کوردستاندا و پەڕلەمانەی تیایدا بە ئازادی هەموومان قسە دەکەین، نوێنەرایەتی خەڵکی کوردستان دەکەین، بەرهەمی ڕاپەڕینە مەزنەکەی ساڵی 1991 ە و دامەزراوە دەستووریەکانی هەرێمی کوردستان بەرهەمی ئەم ڕاپەڕینە مەزنەن، بۆیە پێویستە لەسەر هەموو لایەکمان ڕێز لە ئەو بەرهەمە مەزنەی ڕاپەڕینی خەڵکی کوردستان بگرین کە تیایدا دامەزراوە دەستووری و شەرعیەکانی هەرێمی کوردستانی تیایدا بەرهەم هات و بە پێچەوانەوە ڕێزنەگرتن لە دامەزراوە دەستووریەکان ڕێزنەگرتنە لە قوربانیدانی هەزارەها ڕۆڵە ڕۆڵەی گەلەکەمان و پێویستە هەموومان لە ئاستاندیا سەر ڕێز و نەوازش دابنوێنین. دەروازەی ڕاپەڕین و سەرجەم ناوچەکانی تری کوردستان شایەنی خزمەتن، بەڵام لە دەروازەی ڕاپەڕینەوە دەبێ خزمەتگوزارییەکانی حکومەتی هەرێمی کوردستان دەست پێ بکەن. جێگای دەستخۆشیە بۆ جەنابی سەرۆک وەزیران کە لە کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستاندا بڕی 20 ملیار و 256 ملیۆن دیناری تەرخان کرد بۆ چوار پڕۆژەی خزمەتگوزاری لەم دەروازەیەدا، پێویستە پەلەی لێ بکرێت لە جێبەجێکردن. زۆر سوپاس کاک جەمال. فەرموون. فەرموون کاک جەمال. سوپاس کاک زانا. کاک جەمال فەرموو بەڕێزت. دەقەی بۆ بکە. بە ناوی خوای گەورە و میهرەبان. پێنجی ئازاری 91 لە جەماوەری ڕانیە و سەرجەم کوردستانیان پیرۆز دەکەم. درود بۆ گیانی پاکی شەهیدانی ڕاپەڕین و هەموو شەهیدانی کوردستان. بەڕێز سەرۆکی پەرلەمان، دیارە خزمەتگوزارییەکانی ڕانیە لە ئاستی گەورەیی ڕاپەڕینەکەیان نین، هیوادارم ئەوانەی ئەمن باس دەکەم کە ڕاسپێراوانی ڕاسپێردراوم لەلایەن خەڵکی ڕانیە بگاتە جێی خۆی بە هیمەتی ئێوەی بەڕێز. دووسایدی ناو بازاڕی ڕانیە، نەخۆشخانەی 290 قەرەوێلەی ڕانیە، پرۆژەی ئاوی دەربەند سەتا 70 بەسەرەوەیان جێبەجێ کرایە بەڵام بەداخەوە چەندین ساڵە ئیهمال کراوە و تەواو نەکراون. جادەی 60 مەتری، قیرتاوکردنی گەڕەکەکانی ڕانیە، کەمکردنەوەی باجی زەوییەکانی کە حکومەت دابەشی کردە ئێستا دەکرێنە کشتوکال بەقەدەر خۆی باجی هاتیتە سەر. بە فەرمی کردنی مەرزی چێلێ کە لە ڕووی بازرگانی و هەلی کار هەموو خەلکی دەڤەری بیتوێن و پشدەر ئیستیفادەی باشی لێ دەکەن. بانگێشتکردنی وەبەرهێنەرانی خۆماڵی و بیانی بۆ دەڤەرەکە بۆ ئەوەی. زۆر سپاس سپاس کاک جەمال. هیچم باس نەکرد. کاک دابان بیدەرە یەکێکی تر. کاک دابان فەرموون بەڕێزتان. سپاس کاک جەمال زۆر سپاس. بەڕێز سەرۆکی پەڕلەمان بە حوکمی ئەوەی کە کاتەکە. بەڵێ بەڕێزان فەرموو کاک دابان. بە حوکمی ئەوەی کاتەکە زۆر کەمە من تەنیا دوو جوملە ئەڵێم. ڕاپەڕین ڕووداوێکی دەگمەنی مێژوویی گەلی کوردە کە بە خوێنی و بە قوربانی هەزاران کەس هاتووەتە بوون، بەڵام دۆخی دامەزراوە دەستوورییەکانی هەرێمی کوردستان، دۆخی حوکمڕانی لە هەرێمی کوردستان، دۆخی قەزا و دۆخی دەسەڵاتی جێبەجێکردن لە ئاستێکا نییە کە بڵێی ئەمە بەرهەمی ڕاپەڕینە و دۆخی ژیان و گوزەران و بازاڕ و کار و کاسبی خەڵک و دۆخی مووچەخۆران لە ئاستێکا نییە و شەرمە ڕاپەڕین وەکو دەستکەوت بفرۆشیتەوە بە خەڵک زۆر سوپاس. خۆی دەستکەوتە و ئەوە دەسڕێتەوە لە پرۆتۆکۆڵ. مژدە خان فەرموو. بەناوی خوای گەورە. یادی نەورۆز و ڕاپەڕین لە سەرجەم گەلی کورد پیرۆز بێ. بەڕێز سەرۆکی پەرلەمان من تەمەنم یەک ساڵ بوو کە ڕاپەڕین کراوە ئێستا وا پەرلەمانتارم و لەو پەرلەمانە دانیشتوم کە بەرهەمی ڕاپەڕینە بەڵام بەداخەوە ئەو شوێنەی کە یەکەم تەقەی ڕاپەڕینی لێ کراوە ئەو شوێنە ئێستا لە بە عەمودێکی ژەنگاویەوە لە شوێنێکی قوڕ و جەزرەوەسڵەتێکی وشک و ڕیزە دوکانێک بە ناو بە ناوەڕاستی دووسایدی ڕانیەوە. لەو شوێنە یادەکە کراوەتەوە. بەداخەوە کە 30 ساڵ تێپەڕ دەبێ بەڵام دەسەڵاتدارانی ئەم حکومەتە ئەم وڵاتە نەیانتوانیوە خزمەتی خەڵکی ئەو دەڤەرە بکەن کە لە هیچ ڕووەکەوە هیچ خەدەماتێکی پێشکەش نەکراوە. چەند ساڵە خەڵکی ڕانیە داوای دووسایدێک دەکا کە ڕیزە دوکانێک ڕێگرەوە حەلەکەشی زۆر ئاسانە یانزە ملیاری دەوێ. حکومەت چەند پێشنیازی خراوەتە بەردەم کە چارەسەری ئەو کێشەی ئەو دووسایدە بکا بەڵام هەتاوەکو ئێستا نەک هەر ئەو دووسایدە ڕانیە لە سەرجەم پڕۆژە خزمەتگوزارییەکان دڵسۆزێکی وای نییە و هەتاوەکو ئێستا بەرپرسان نەیانتوانیوە هیچ شتێک بکەن بۆ خەڵکی ڕانیە و بەداخەوە. دەست خۆش سپا هەدیە خان فەرموو. بەرێز سەرۆکە پەرلەمانی سەرهلدانە خەلکێ کوردستانی تەڤایا خەلکێ کوردستانێ پیرۆزی دکەم ئەف سەرهلدانە ئێکرزیا تەڤایا خەلکێ کوردستانێ بوو مەزنترین دەسکەفت دەستخۆ ئەینان کە بووینە خودان پەرلەمان و حکوومەت و کوردستانەکە ئاڤدان و ڤەگەراندن و پاراستنا خاک و نیشتیمان و مافێن گەلێن کوردستانێ و پاراستنا هەموو پێکهاتێن کوردستانێ و مافێن پێکهاتێن کوردستانێ. هەر دڤێ ڕۆژێدا هەشتی مارس ڕۆژە جیهانیە ژنان تەڤایا ژنێن جیهانێ و کوردستانێ پیرۆزی دکەم. دەمێ ئەم ڤێ ڕۆژێ ساخ دکەین و بیرد ئینین زوڵم و زۆرداری و مەزڵومیەتە کچ و ژنێن ئێزدیا تێنە بیرامە کە ئەڤە بووینە هەفت ساڵ ئەو کچ و ژنە هەتان هۆ دەستێ هۆڤانێن دەستێن تیرۆرا دەنە. سپاس سپاس بەڕێز هادیە خان. کاک سەروان فەرموون. کاک سەروان. بە ناوی خودای گەورە و میهرەبان. من پیرۆزبایی لە تەواوی میللەتی کورد دەکەم بە بۆنەی دەستکەوتی مێژوویی یادی ڕاپەڕینی مەزن لە پێشمەرگە قارەمانەکان و خانەوادەی سەربەرزی شەهیدان ئەوانەی ئەمڕۆیان دروست کرد. بەم بۆنە من داوا لە هەموو پەڕلەمانتاران و هەموو حزبە سیاسیەکانی کوردستان دەکەم کە دەستی برایەتی و یەکڕیزی بۆ یەکتر ڕابکێشین. ئیدی ئیدی تەشهیر و سوکایەتی کردن بە یەکتری ڕاستی 30 ساڵە ئێمە گلەیی ئەوە لە یەکتری دەکەین کە سوکاتی بە یەکتری دەکەین کەچی هەتا ئێستا دەستی برایەتی و موحیبەت و کوردایەتیمان بۆ یەک ڕانەکێشاوە. با ئەم یادە بکەینە یادی برایەتی، با بکەینە یادی پێکەوە ژیان، با بکەینە یادی کورد بوون، ئەوە یەک. دووش، داواکارییەکم لە هەموو پەڕلەمانتاران و سەرۆکایەتی پەڕلەمانی کوردستان هەیە بەڕاستی بۆ ئەم یادە مەزنە، چونکە بەدیهێنەری ئەم ئەم دەستکەوت و پیرۆزییانە پێشمەرگەن، شەرمە بۆ ئێمە وا لە پێشمەرگە بکەین بچێت لەسەر باڵەخانەیەک خۆی فڕێدات خۆی بکوژێت کۆتایی بە ژیانی خۆی بێنێت ئەوە یەک. دووش نوسراوێکمان ئاراستەی بەڕێز بەڕێز سەرۆکایەتی پەڕلەمان کردووە بۆ بەهانەوەچوونی ئەو پێشمەرگە زێرەڤانیانەی کە 21 ڕۆژ لە دەوامن هەفتەک لە ماڵەوەن ئەگەر وەڵامی ئەوان لە لە وەزارەتی ناوخۆ دراوەتەوە چونکە لە بار و گوزەرانیەکی زۆر ناخۆشدان. زۆر سوپاس. سپاس بۆ بەڕێزت کاک زیاد فەرموون. بەناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان سەرەتا سەری ڕێزنەوی یەکەم و درود دەنێرم بۆ ڕۆحی پاکی شەهیدانی کوردستان بە تایبەتی شەهیدانی ڕاپەڕین و هەروەها سڵاو و ڕێزمان بۆ هەموو ئەو تێکۆشەرانەی کە لە ڕۆژە سەختەکانی خەبات و تێکۆشانی میللەتەکەمان بەشدار بوون و ئێستا لە ناومانە نەماون. پیرۆزبایی لە کەسوکاری شەهیدان و لە پێشمەرگە قارەمانەکان و تەواوی خەڵکی کوردستان ئەکەم لە یادی ڕاپەڕین. پیرۆزبایی لە ژنانی کوردستان ئەکەم لە یادی هەشتی مارس. دیارە ئەوە دەرەنجامی زوڵم و زۆری ڕژێمە یەک لە دوایەکانی عێراق بووە کە ڕاپەڕین بەرپا بووە. ڕاپەڕین ئامانجی خۆی هەبووە. بەداخەوە ئێمە دوای 30 ساڵ حوکمڕانی لە هەرێمی کوردستان نەمانتوانیوە تەواوی ئامانجەکانی ڕاپەڕین بەدی بێنین بۆ خەڵکی کوردستان. بۆیە من پێشنیارەکەم ئێمە وەکو دامەزراوەیەکی دەستووری لە هەرێمی کوردستانا کار بکەین لەسەر گەشەپێدانی پرۆسەی سیاسی و دیموکراسی لە هەرێمی کوردستان و هەروەها باشترکردنی ژیان و گوزەرانی خەڵک کە ئێستا ژیان و گوزەرانی خەڵک لە دۆخێکی خراپایە، باشکردنی سیستەمی سیستەمی لە دامودەزگاکانی حکوومەت، دامەزراوەکانی حکوومەتی هەرێمی کوردستان بە سیستەم بکرێ و هەروەها کەمکردنەوەی ئەو هەموو گەندەڵی و بەهەدەردانەی کە لە هەرێمی کوردستان هەیە بتوانین چاکسازی بکەین. سپاس کاک زیاد. کاک بەڵێن فەرموون. بەڕێز سەرۆکی پەڕلەمان لە یادی ڕاپەڕین سەری ڕێز و نەوازش بۆ پێشمەرگە قارەمانەکانی گەلەکەمان، بۆ کەسوکاری سەربەرزی شەهیدان، بۆ. ڕابەر و ئەندازیاری ڕاپەڕین جەنابی کاک نەوشیروان، من لەسەر ئەم یادە پیرۆزە بەڕاستی یەک تێبینیم هەیە. سەرنجی هەمووتان ڕاکێشمەوە بۆ دیدارێکی نێوان جەنابی کاک نەوشیروان و مامۆستا عەلی عەبدولعەزیز لە ساڵی 91. بەس ئەو ڕێوشوێنانەی ئەو بەرنامانەی ئەو کاتە کە بە سەرکردایەتی بەرەی کوردستانی کە بە هەموومان توانیمان ئەم ڕاپەڕینە و ئەم دەستکەوتە بۆ خەڵکی کوردستان بەدەست بێنین، بەس ئەو بەرنامەی کە لەوێ بەڕێز جەنابی کاک نوشان باسی ئەکا حکوومەتی هەرێم، پەڕلەمانی کوردستان، سەرۆکایەتی هەرێم هەموومان پێکەوە بەس ئەوانە جێبەجێ بکەین ئەتوانین ڕوویەکی گەشاوەتر و جوانتر بە هەرێمەکەمان بە وڵاتەکەمان ببەخشین و ئەوە ئەبێتە بەرنامە و بناغەی کوردستانێکی بەهێز کە سەروەری یاسا، یەکگرتنەوەی هێزەکانی پێشمەرگە بە نیشتیمانیکردنی داهاتەکانەوە زۆر زۆر سوپاس. سوپاس بۆ بەڕێزت ڕووپا خان سوپاس. بەڕێز سەرۆکی پەرلەمان، وێڕای پیرۆزبایی لە لەم مێژووە و لە خەڵکی هەرێمی کوردستان، جێگای شانازییە باس بکرێت کە خەڵک ڕاپەڕینی لە دژی زوڵم و ستەم کردووە، ڕاپەڕین دژی زوڵم و ستەم. ئامانجەکانی ڕاپەڕین لە ئێستادا پێچەوانە بۆتەوە لە لای هاوڵاتیان و شەقام و زۆر بە لاوازی باسی ئامانجەکانی ڕاپەڕین دەکەن، چونکە لەبەر ئەم هۆکارانە سیستەمی حوکمڕانی لە هەرێمی کوردستان تا ئێستا بە ڕوونی دیار نییە، هەرێم خاوەنی دەستووری سەربەخۆی خۆی نییە و هەروەها ئابووری کوردستان بەهۆی دەستێوەردانی حیزبی، ئابووری کوردستان لە کەرتی گشتی و تایبەتی لە قەیرانی قووڵدایە. دەستکەوتی ڕاپەڕین بە ڕای من بۆ خەڵکی هەرێمی کوردستان ئەوە بووە نەبوونی ئازادی ڕادەربڕین و هەروەها پێشێلکردنی مافی مرۆڤ، خەڵک دەبینین خەڵک، چالاکوان، ڕۆژنامەنووس لەسەر ئازادی ڕادەربڕین ڕاپێچی زیندان دەکرێ و هەروەها ڕاوەدوو دەندرێ و سەبارەت بە ڕانیەش کە ڕاپەڕین لە ڕانیە کرا. زۆر سوپاس مامۆستا ئەبوبەکر فەرموو. دەقەکەی خۆم تەواو نەکرد. سوپاس تەواوت کردووە ئەوەت. غەدر لە کەس ناکەین. بەڕێز سەرۆکی پەرلەمان، من لە یادی ڕاپەڕینە سەرەخۆشی و ماتەمینی لە خەڵکی کوردستان ئەکەم، دوای 30 ساڵ ئامانجەکانیان نەهاتۆتە دی، دوای 30 ساڵ ئێستا لە بانقەکان میراتگری پێشمەرگە و بکوژی پێشمەرگە بەیەکەوە مووچە وەرەگرن، بڕیار بوو ئەمان لە جاش و خۆفرۆشەکان خۆش بن، نەک بیانکەنە کاربەدەست و کوڕ و کچی شەهیدەکان لەبەر درگای ماڵە مستەشار و جاش و سیخوڕەکانی بەعسا بوەستن بۆ دامەزراندنێک. ڕاپەڕین کرا، بەڵام ئێستا لە 2021 لە سەر ناونانی مناڵ پێشمەرگە دوای یانزە ساڵ لە خزمەت فەسڵەکرێ. ڕاپەڕین کرا، کاڵبوونەوەی ئینتیما بۆ نیشتیمان ڕۆژ بە ڕۆژ لە لای گەنجانی ئەم وڵاتە پەرە ئەسێنێ. ڕاپەڕین کرا، بەڵام ئازادی ڕادەربرین لە پاشەکشێدایە، پەراوێزی دیموکراسی لە پاشەکشێدایە، سەروەری یاسا و دەستێوەردان لە دادگاکان ڕۆژ بە ڕۆژ بەرەو دواوە ئەگەڕێتەوانێ، تۆڕەکانی مافیا بە سەر تاسەری وڵات و بە سەرجەم سێکتەرەکاندا بڵاو بوونەتەوانێ و هەزاران دەرچوو لە یاسا نە حساب بۆ بازگە ئەکەن، نە حساب بۆ پۆلیسی هاتوچۆ ئەکەن، نە حساب بۆ پۆلیسی دارستان و ژینگە ئەکەن. زۆر سوپاس، سوپاس مامۆستا ئەبوبەکر. ڕۆبینا، سوپاس بۆ بەڕێزت. ڕۆبینا خان فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەرهەلدان دەسکەفتەکە مێژوویی بویە ناڤ بزاڤا رزگاری خوازیا کورد و کوردستانیان. دیادە سەرهەلدانا ساڵ 1991 سڵاڤ بو گیان دوان هەمی قوربانیا تنێرم کو بو کو بخوینا خو کوردستان ئازاد کری. هەژی گوتنێە کو هەمی پێکهاتن نەتەوێت کوردستانێت سەرهەلدانێ دا دو هەفکار بوون بەشدار بوون گەل پێشمەرگێت قەهرەمان بوونە ژناڤ برنا دەرکرنا ڕژێما بەعس. دەما سەرکرداتی کوردستانێ بڕیار دا سەرهەلدانێ دا خەلک و پێشمەرگێت کوردستانێ د ڕوژەکە وەکو ئەڤڕۆ دا ڕژێما دکتاتۆر لە کوردستانێ دەرکر دەم و دەزگاهێ دوان ژناڤ برن هەر لە دەسپێکا ڕاپەڕینل هەمی شار و شارۆچکێت کوردستانێ ڕوڵێت پێکهاتە نەتەوێت کلدان سریان ئاشوری تێدە دیار بوو نەتەوێت کوردستانێ دی بتایبەت لە ئازادکرنە چ وەکو هەولێر و سلێمانی و دهۆک و کەرکوک و ناوچێن دیێت پێکهاتێن دی ڕۆلێکی گرنگ هەبوو. کاک مەلا ئیحسان سوپاس ڕۆبینا خان زۆر سوپاس فەرموون. بە ناوێ خودای مەزن و دلۆڤان بەرێ سەرۆکا پەرلەمانی لە بیرا مە ساڵا نۆت و دوێ دا چەوا خەلکێ کوردستانێ ب کەیف خوش بوو دەمێ ئەڤ دەسکەفتا هەرا مەزن کو پەرلەمانێ کوردستانێ ب دەس خو ڤە ئینای لەورا ئەڤرو کە ژی داخوازێ ل هەمی پارتێن سیاسی دکەین دەسەڵات و ئوپسیۆن ڤە ڕجا و هیڤیێ لێ دکەینە ڤە پێلن ئەڤی پەرلەمانی ڤی دەسکەفتێ هندە مەزن ئەڤێ کو ملەتێ کوردستانێ بخینا شەهیدا ئینا ئەڤە پێلن ڤی دەسکەفتەی مزایداتێت خو و هەر دیسا شەڕێن خوێن. سیاسی نەیدنە ناف هۆڵێن پەرلەمانیدا، پەرلەمانی بێلن بۆ ڕێکێن تەشریعی و مراقبی ب ڕەنگێکی نیشتیمانپەروەری ڤی وەڵاتێدا ڕێڤە بەت و سوپاس. زۆر سوپاس کاک بەهجەت. سوپاس. زۆر سوپاس بەڕێز سەرۆکی پەرلەمان. سەرهەلدان بەرهەمی خەبات و یەکڕێزیا مللەتی کورد بوویە. ڕۆژا پێنجی سێ خەلکی کوردستان و پێشمەرگەی قەهرەمان کەلها زوڵم و ستەمکاریە هەڕفاند و تیروشکێن ئازادیێ ل وڵاتێ مە هەڵات. ئەڤرو بەرهەمێ سەرهلدانێ ئازادیا مللەتێ مەیە. دخوازین هەمی لایەن ژ بو پاراستنا دەسکەفتیا یەکگرتی بن و هەمیشیان ژ بو باشترکرنا ژیارا خەلکێ کوردستانێ بن. ڤێ هەلکەفتا پیروز، پیروزبایێن گەرم ئاراستەی هەمی خەلکێ کوردستانێ دکەین و دبێژین پیروزە بەرهەمێ خەبات و یەکگرتنا خەلکێ کوردستانێ. ڤێ هەلکەفتێ ڤان چەند خالا فەرد زانم بەرچاڤ بکەین. یەک، سەرهلدان بەرهەمێ ێکڕێزیا پارتێن کوردستانی و دامەزراندنا بەرەێ کوردستانی بویە و پێشمەرگەێ قارەمان سومبلا ئەڤێ سەرهلدانێ بویە. دو، سەرهلدان پشتەڤانیا ناڤخۆیی و ئاکنجی و دلسۆزێن کوردایەتیێل باژێرا سەرکەفتنینا. سێ، سەرهلدانێ سەلماند کو تنێ مە ئازادیا کوردستانێ دڤێت و ملەتێ کورد و ملەتێن دیتر ژی ئەوێ ل کوردستانێ دژین مافێن خۆ زۆر شاد بن. سپاس ئازاد. سەوسەن خان سپاس. فەرموو سەوسەن خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، پیرۆزبایی یادی هەشتی مارس لە تەوای ئافرەتانی کوردستان دەکەم. بەو پێیەی کە هەموومان پێکەوە خەباتمان کرد، قوربانیمان دا، ئاوارە بووین و پێکەوە ڕووبەڕووی حکوومەتی دیکتاتۆری سەدام بووینەوە و ئەنفال و کیمیاباران ڕووی لە هەموومان کرد، ڕاپەڕینیشمان هەر پێکەوە کرد، هەر پێکەوەش دامودەزگای داپلۆسێنەری بەعسیمان لە وڵات ڕاماڵی. ئامانجمان ڕزگارکردنی وڵات بوو، سەرەڕای دەنگ و ڕەنگە جیاوازەکان، خاوەنی خاوەنی وڵاتی خۆمانین. ئێمە بە حوکمڕان و ئۆپۆزیسیۆنەوە دەبێ وڵاتەکەمان ئاوەدان و ئاوەتە ئاوەدانتر بکەینەوە، کەس با دەستکەوتی ڕاپەڕین بەلاڕێدا نەبات، با هزری ئاشتیخوازی بکەینە ڕێچکەی ژیانمان. هەرێمێک کە بە خوێنی هەزاران ڕۆڵەی ئەو وڵاتە بەرهەم هاتووە، دەبێ هەوڵەکانمان بە ئاراستەی ئاوەدانی زیاتر و خۆشگوزەرانی و ژیانێکی شایستە و شایستەتر بۆ هەر تاکێکی وڵات بێت تا کەسوکاری شەهیدان و پێشمەرگە و گشت چین و توێژەکان بە ئاشتی و ئازادی لە وڵاتدا بژین. ئەو بەو پێیە کە نەتەوەیەکین کە زۆرترین قوربانیمان داوە، با هێز و وزەمان بۆ بنیاتنانی کوردستان و بەکاربێنین نەک بۆ. بەس یەک ڕستەم ماوە. تەواو سوپاس کاک بەهمەن بەردەوام بە. بە ناوێ خودێ سپاس سەرۆکی پەرلەمان. بەڕاستی ڕۆژەکە گەلەکە پیرۆزە بڤێ هەلکەفتێ پیرۆزبایەت خوال تەواوێ خەلکێ کوردستانێ دکەم. ئومێدەوارین سەرهلدان بۆ مە ببیتە پێڤەچۆنەک. ئەو هۆکارێن سەرهلدان پێهاتی یەک ڕێزیا ملەتێ کورد بوو، بەرهەمێ خوینا شەهیدا بوو، بڕیارە بەرەێ کوردستانی بوو ژ بەر هندێ دڤێت ئەم هەمی ڕێزێ لێ بگرین. دەنگێ مل گەل دەنگێ هەڤاڵێت منێ پێشمەرگە کاک سەروان و مەڵا ئێحسان ژی داخوازش هەمی لایەنێن سیاسی دکەین ڕێزێل قوربانیێن سەرهلدانێ بگرن. دیسان وەکو پێشمەرگەیەک داخوازش سەرۆکێ گشتیێ هێزێن پێشمەرگێ کوردستانێ دکەم کو ڕەوشا پێشمەرگا ڤێ ڕەوشێدا نەمینیت و بشێن پێشمەرگە ببیتە پێشمەرگەکی ڕێکخستیێ نیشتیمانی و هەمی ژیانەوان بێتە دابین کرن. سڵاڤ و ڕێز بۆ گیانێ پاکێ شەهیدێن سەرهلدانێ و شەهیدێن کوردستانێ، سڵاڤ بۆ هەمی هەڤاڵێن پێشمەرگە د سەنگەرادا. سپاس. سپاس مامۆستا هەورامان. کاک تور فەرموون. بە ناوی خوای بەخشندەی میهرابان، بەڕێز سەرۆکی پەڕلەمان هەورامان گەچێنەیی. لە دیدی ئێمەدا ڕاپەڕین داستان و شاکارێکی مەزنی مێژووی گەلەکەمانە کە پاڵەوانی ئەوەڵ و ئەخیری خەڵکی کوردستان بووە و هەر ئەوانیش خاوەنی سەروەری و شانازی و دەستکەوتەکانێتی. سەرەکیترین ئامانجی ڕاپەڕین ڕزگار بوون بوو لە دەستی زوڵم و ڕاوەدوونان و سەرکوتکردن. ئێستا دوای 30 ساڵ لەو سەرکەوتنە گەورەی گەلەکەمان شکۆ و یاداوەریەکەی لای خەڵک کاڵ بۆتەوە و کە ئەمەش ئاماژەیەکی خراپە و بەرپرسی یەکەمیش لەو ڕەشبینی و بێهیوایی خەڵک بە تایبەتیش گەنجەکانمان دەسەڵاتە. بەداخەوە بەشێک لەوانەی کە شۆڕشیان کرد ئێستا بە شێوەیەکی نائاسایی دەوڵەمەند بوون و دەستیان خستۆتە بازاڕ و ئابووری و خەڵکی کوردستانیش بەو هۆیەوە ژیان و گوزەرانێکی سەختی هەیە و سەدان هەزار گەنج و دەرچووی زانکۆ و پەیمانگاکان بەهۆی هەندێ بازرگانی سیاسی و ڕۆچوونی هەموو جومگەکانی حوکمڕانی کوردی. دوای 30 ساڵ لە ڕاپەڕین کارێکیان دەست ناکەوێت و بەشێکی زۆری ئەو گەنجە بەڕێزانەمان ڕێگەی مان و نەمان و ڕێگەی ناچاری و زۆرەملی دەرەوەی وڵاتیان گرتووەتە بەر. زۆر پێمان سپاس. وایە گوستان خان. ئامانجەکانی ڕاپەڕین نەهاتوونەتە دی. گوستان خان فەرموو. زۆر سپاس مامۆستا گیان. بەڵێ. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەرەتا بۆ یادی ڕاپەڕین سەری ڕێز و نەوازش بۆ سەرجەم شەهیدانی کوردستان و بۆ ئەندازیاری ڕاپەڕین نەمر نەوشیروان مستەفا نەوی دەکەم. ڕاپەڕین بۆ دادپەروەری بوو، بەڵام ئێستا زۆرترین نادادی لە داهات و سامانی ئەم وڵاتەیە هەیە. ڕاپەڕین بۆ ئازادی و دادپەروەری بوو، بەڵام ئێستا ئازادی زەوت دەکرێ و هاوڵاتی لەسەری ئەشکەنجە دەدرێ و لە زیندان دەکرێ و لەسەر مافی خۆی لە شەقامەکان دەکوژرێت. لە ڕێگای لێشاوێک لە میدیای نابەرپرسیار و ئاراستەکراو کار لەسەر شێواندنی دەروونی خەڵکی کوردستان و نانەوەی دووبەرەکی و شەڕێکی نابەرپرسانە دەکرێت. بۆیە زۆر بە گرنگی دەزانین ئاشتکردنەوەی هاوڵاتی و نیشتیمان یەکێک لە کارە سەرەکییەکانی بەڕێوەبردنی ئەم وڵاتە بێت. باشترکردنی ژیانی خەڵک و ڕەخساندنی هەلی کار بۆ گەنجان و دامەزراندنیان و ئاسانکاری بۆ هاوسەرگیریان و بۆ ژیانێکی شایستە بەرنامەی ئەجێندای حکومەتی هەرێمی کوردستان بێ و زۆر سوپاس. زۆر سوپاس سەلما خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، من لەم یادەدا دەمویست بە سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و ئەنجومەنی وەزیران بڵێم جێگەی باوک و برا شەهیدەکانمان بۆ بگرنەوە. بەڵام پاڵپشت بە یاسای چاکسازی کە ئەم پەرلەمانە دەنگی پێداوە و پەسەند کراوە بە بڕیارێکی وەزیری دارایی لە 28 ی نۆی 2020 و لە دوایین بڕیاری حەوت ی دووی 2021 ی ئەنجومەنی وەزیران و دە ی دووی 2021 ی وەزارەتی شەهیدان، کچ و کوڕی شەهیدان لە زانکۆ و پەیمانگا و قوتابخانەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان و بەتایبەتیش لە کەرکوک و ناوچە دابڕێنراوەکان پارەی خوێندنیان بۆ سەرف ناکرێ و پارەی تەندروستی دایکان و خوشکان و ژنانی شەهید لەو ناوچانە بە هیچ شێوەیەک سەرف ناکرێ. ڕاپەڕین لە پێنجی سێ لە دەروازەی ڕانیە بروسکەی دا و لە 21 ی سێ لە کەرکوک کۆتایی پێهات کە من بۆ خۆم باوکم و برایەکی گەنجی 20 ساڵەم لە ڕۆژی ڕاپەڕینی ئێوارەی نەورۆز لە کەرکوک شەهید بوون. بۆیە لێرەوە داوا ئەکەم حکومەتی هەرێمی کوردستان بە بڕیارەکانیدا بچێتەوە کەسوکاری شەهیدانی ئێمە وە کەرکوک کە قوربانیکی زۆرمان لەسەر داوە ناکرێ بەدەر بکرێ لە یاسا و ڕێنماییەکان چونکە ئێمە لە شەڕی دا دەقەکەم تەواو نەبووە دەقەکەم تەواو نەبووە بەڕێز سەرۆکی پەرلەمان شیرین خان ئەخر کاتم گرتۆتەوە. ئەوە چا لێرە تەواو بووە. شیرین خان زۆر سوپاس قسەی زۆر باشت کرد دەست خۆش. فەرموو شیرین خان کات بۆ شیرین خان کات بۆ شیرین خان. بەڕێز سەرۆکی پەڕلەمان شیرین ئەمین، ڕوونە لە پای ستەمی دەستی بەعس ڕاپەڕین بەرپا کرا، پاش 30 ساڵ لە ڕاپەڕین تەوژمێکی بەهێز هەیە لە پەراوێزخستنی هاوڵاتیانی شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان تا بڕینی قوتی خەڵک و برسیکردن، مەخابن ڕەنگدانەوەی هەنگاوەکانی حزب و حکومەت هۆکار بووە لە بەشێک لە شۆڕشگێرەکانی ڕاپەڕین لەسەر شاشەی تیڤی داوای لێبوردن بکەن کە ڕاپەڕینیان ئەنجامداوە، چونکە ئەنجامی ڕاپەڕین لە شەڕی براکوژی و ئاودیوکردنی شۆفڵ و تەلبڕینەوە دەستی پێکرد بۆ تیرۆرکردنی ڕۆژنامەنووسان و سەرکوتکردنی ئازادیخوازان و کوشتنی خۆپیشاندەر. ئەو بەرپرسانەی بە جووتێک پێڵاوی لاستیکەوە لە شاخەوە دابەزین بۆ شار، ئەمڕۆ خاوەنی مەلایین دۆلار و کۆمپانیا و نوێنەرایەتی گروپی قاچاخچێتی دەکەن و مووچەخۆر و خەڵکی ئاسایی لە هەرێمی کورسان لە ناچاریدا پەنا بۆ خۆکوشتن دەبەن. سپاس دوێنێ شادی خان. ڕاپەڕین بۆ ئازادی. شادی خان فەرموون. سپاس شیرین خان دەست خۆش. بەڵێ. ناو نووسراوە. ناتەوێ قسە بکەی؟ تەواو. تەواو. شایان خان، دکتۆرە شایان فەرموون. قسە ناکەی؟ تەواو. کاک کاوە. بە ناوی خوای گەورە و میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان، دیارە ڕاپەڕین لە مێژووی بزاوی ڕزگاریخوازی گەلی کوردستان ڕووداوێکی مێژوویی مەزن بوو، بەڵام بەداخەوە تا ئێستا ئامانجەکانی ڕاپەڕین نەهاتوونەتە دی. خەڵکی هەرێمی کوردستان ڕاپەڕینیان کرد لە پێناو ئازادی، لە پێناو مافی مرۆڤ، لە پێناو چەسپاندنی بنەماکانی دیموکراسی، لە پێناو عەدالەتی کۆمەڵایەتی، بەڵام بەداخەوە چینێکی حوکمڕان لە هەرێمی کوردستان بازرگانی بە خوێنی شەهیدان، بە ڕەنج و ماندووبوون و قوربانیدانی هاوڵاتیانی هەرێمی کوردستانەوە کرد، خەڵکێکی کردە ملیاردێر لەسەر ڕەنج و ماندووبوونی خەڵک و خەڵکی ئاسایش، زۆرینەی هاوڵاتیانی هەرێمی کوردستانیش. تا ئێستا بە هەژاری ئەژین، ئەو بارودۆخەی ئێستا تێیدایە باشترین شایەدی قسەکانی منە. سپاس بۆ بەڕێزت کاک مەم، بەڕێزت قسە بکە. بەڕێز سەرۆکی پەرلەمان کاک دیاری ئەنوەر لە جیاتی منیش قسە ئەکات، کاتەکەی ئەدەم بۆ. سپاس. سەرچنار خان، بەڵێ. بەڕێز سەرۆکی پەڕلەمان، بۆچونی من لەسەر ڕاپەڕین، من ئەڵێم ڕاپەڕین دەستکەوتێکی گەورەی گەلەکەمان بوو، وەرچەرخانێک بوو بە ئاڕاستەی نەهێشتنی زوڵم و ستەم و تاکڕەوی و نادادی و نەبوونی ئازادی. بەڵام ئێستا بەداخەوە پاش 30 ساڵ لە ڕاپەڕین، ستەم و نادادی هەر بەرقەرارە، ئازادی ڕاپەڕین دوای 30 ساڵ هەر لەژێر پرسیارایە. میللەت پێش 30 ساڵ تێرتر بوو تا ئێستا. مووچەخۆر. مووچەکەی نادرێتێ و لێبڕینیشی بۆ ئەکرێ، گەنجان بەرەو هەندەران ئەڕۆن سەری خۆیان هەڵەگرن، بە کورتی خەڵک ڕاپەڕینی کرد بەڵام دەسکەوتەکەی خەڵک نەیبرد. بەڵێ سپاس کاک هێڤیدار. بەڕێز سەرۆکی پەڕلەمان، لە دوای 30 ساڵ ئێمە لە ڕاپەرین دابەشبوونی کۆمەڵاتی هەیە لە کوردستان، دابەشبوونی ئابووری هەیە، دابەشبوونی فکری، ڕۆشەنبیری، سیاسی هەیە، دابەشبوونێکی قووڵی جوگرافی هەیە. دابەشبوون لە نێو تاکی کۆمەڵگا هەیە. سلێمانی هەولێری ناخوێنێ، بڕیارەکانی هەولێریش لە سلێمانی ناخوێنرێت. لەم پەڕلەمانە بەڕێزە یاسا دەردەچێت، جێبەجێ ناکرێت. خەڵکی ئێمە و بەشێک لە بەرپرسانی ئێمە بو تەندروستی دەچنە دەرەوە متمانەیان بە سیقە بە تەندروستی هەرێم نەماوە. لە هەمووی مەترسیدارتر ئێستا بەشێکی زۆری ئەوانەی بەرپرسیارەتیان هەیە ئەوانەی پارەدارن جنسیەی وڵاتانی دیکە دەکڕن دەتوانن بڵێن بڕوایان بە ئێرە نەماوە. ئاسایشی خوراکی ئێمە لە مەترسیدایە، 70 لە سەدی کاڵاکانی هەرێمی کوردستان لە دەرەوە دابین دەکرێتن. دەبێت دەستی پێ بکەین، لە خەتی دێگەڵەوە دەست پێ بکەین، ئەو خەتە نەهێڵین، هەموومان برای یەکدین، لەم وڵاتە پێکەوە دەژین، لە بەرەکانی شەڕدا پێکەوە خوێنمان ڕشتووە، پێویستە موساڵەحەکی نیشتیمانی بکەین، هەر لەو دێگەڵەوە پێویستە کۆنگرەیەکی ئاشتەوایی بکەین، زۆر ئێمە سوپاس نەجات جەنابی خان. سەرۆکی پەڕلەمان. سوپاس. با هەموومان ئیلتیزام بە ڕێکخستنەکەوە بکەین. نەجات خان فەرموو. بە ناوێ خودێ مەزن و دلوڤان، بەڕێز سەرۆکا پەرلەمانی، گرنگترین دەسکەفتێن سەرهەلدانێ بووینە خودان دامەزرایێن شەرعی لە هەرێما کوردستانێ. لە گوتارا ئێکەیا جەنابێ سەرۆک بارزانی پشتی سەرهەلدانێ داخواز کرد کو گەلێ کوردستانێ bi rêka prosesa demokrasî û hilbijartin nûnerên xwe diyar bikin û ev ca Encûmenê Niştimanê Kurdistanê lê berhem hat û dîfra hikûmeta Herêma Kurdistanê. Ji ber hindê nabî çi layan destkefta nadîde bikin. Berêz Seroka Perlemanî, ji destanên qahremanên Kurdistanê serhildana pîroza bihara sala 1991 ê gelê Kurd bû û êk ji bi wê re dîroka berê Kurdistanî bû li sala 1986 ê. Serhildana nod û êkê bi hêz û baziya cemawer û pêşmergehê qahreman bû. Serhildan mezintirîn pîvelerz bû, werçerxanek زۆر bû، سپاس کاک dîrokî ئازاد bû ku فەرموون. civaka سپاس نەجات Kurdistanê خان. hijandî. کاک ئازاد فەرموون. کاک ئازاد. بەڕێز سەرۆکی پەرلەمان، قوتابخانەی تورکمانەکان نوێنەری پێکهاتەکان لە ناو پەرلەمان و ئەنجومەنی پارێزگار و حکوومەتی هەرێمی لە سایەی پەرلەمان لە سایە ڕاپەڕینە. ئێمە وەک نەتەوەی تورکمان ڕاپەڕین لامان زۆر پیرۆز و مقەدەسە، هەردەم هەوڵ دەدەین ئەو قەوارە سیاسەی هەرێم ڕۆژ بە ڕۆژ بەهێز بێت، بە بیر و فکرەکانمان کاری بۆ دەکەین و داوا دەکەین و ئیعتماد لەسەر خۆمان بکەین و داهاتمان بەهێز بکەین و بە داهاتی خۆمان بتوانین خۆمان بەڕێوە ببەین. بۆیە خەلکی بە شەڕەفی کوردستان ڕاپەڕینی 91 ئەنجامیدا، بۆیە بە بەشداری ڕاپەڕین بووین هەتا بە یەک جارەکی ڕزگار بین. من وەک تورکمانێک بەشداری لە ڕاپەڕینم کرد، کۆلی ساڵانی فیراری و ئەزیەتی مەغدوری میلەتەکەمان کێشا بوو، لەگەڵ خەڵکی بەشرەفی کوردستان هجومی سەر ئیستخباراتی بەعسمان کرد کە من خۆم یەک ڕۆژ بەعسیەتیم نەکردووە، هیچ باوەڕم بە بەعس و دیکتاتۆر نەبووە. بۆیە لەناو ئەو پەرلەمانە داوا دەکەم لە خەڵکی بەشەڕەفی کوردستان تەجروبەی پێکەوە ژیانی پێکهاتەکان لە کوردستان ببێتە نمونەیەک لە هەموو جیهاندا. بەڵێ سپاس. کاک ڕۆمیۆ فەرموو. سپاس. بەڵێ. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان ڕۆمیۆ هەکاری، من پێشەکی شانازی بە خۆم دەکەم وەکو ئاشووریەک بەشدارەیەکی چاڵاکانەم هەبووە لەم ڕاپەڕینە مەزنەوە، تەمەنیشم گەورە بووە، بچووک نەبووم، گچکە نەبووم. بەداخەوە دوای تێپەڕبوونی 30 ساڵ خەڵک بە ناومێدی باسی ئەو حەدەسە گەورەیە بیکات. و من پێم وایە ڕاپەڕین ناکرێت بەو شێوەیە باسی لێوە بکرێت، چونکی ئەوەی ئەوەی دیارە ئەوەی ئێمە دەیبینین هەر کاتێک ئەم حەدەسە نێزیک دەبێتەوە هەر ئەو حزب و لایەنە سیاسیانەی کە هەموویان بەشدار بوون لەم ڕاپەڕینە مەزنەدا هەرێکە بە شێوازی جۆراوجۆر باسی ئەم ڕاپەڕینە مەزنە دەکات و خۆیان دەکەن بە خاوەنی ئەم ڕاپەڕینە مەزنە و هەندێک لە حزبەکانیش وەکو موڵکی تایبەتی خۆیان باسی ڕاپەرین دەکەن، بۆیە من پێموایە ناکرێ، ئەمە حەدەسێک بوو مێژووی کوردستان و عێراق و ناوچەکەی گۆڕی، پەرلەمان و حکوومەتی دامەزراند. کاک هیمداد بەڕێزیشت فەرموو. زۆر سوپاس. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئێمەش وەکو تورکمان و فراکسیۆنی بەرەی تورکمانی بە بۆنەی ساڵیادی ڕاپەڕینی پیرۆزی کوردستان پیرۆزبایی لە گشت خەڵکانی هەرێمی کوردستان بە گشت پێکهاتەکان دەکەین و ڕێز و نەوازش بۆ شەهیدان دەخوازین بە هیوای یەکڕێزی و برایەتی و پتەوکردنی پەیوەندی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان بۆ ئایندەیەکی گەش و ئەم دەستکەوتە بە زەحمەت هاتەدی بە ئاسانیش ون نەبێ و داهاتی ئەو دەوەرە، داهاتی دەروازەی ئەو دەوەرە بە زیاتر بدرێتە ناوچەی ڕاپەڕین و خاستان ڕانیە بۆ ئەوەی زیاتر ئیستفادە لێ بکەن و لە هەمان کاتدا لە بواری تەندروستی خۆتان دەزانن خاستان نەخۆشخانەکانی تایبەت مەعەلەسەف کردیتیان بە تیجارەت بە هیوای ئەوەین قانونێک دابندرێ بۆ ئەو نەخۆشخانە و چونکە نەخۆشمان زۆر زۆر مەغدورن لەگەڵ ڕێزم. زۆر سوپاس دکتۆرە گەلاوێژ. فەرموون دکتۆرە گیان. سەرەتا پیرۆزبایی جەژنی هەشتی مارس لە ئافرەتانی جیهان و کوردستان بە تایبەتی دەکەم و سەرەتا پیرۆزبایی ڕاپەڕینیش دەکەم لە ساڵی 1991 گەلی کوردستان لە سەرجەم شار و شارۆچکەکانی بە هەموو چین و توێژەکانەوە بڕیاریان دا دژی حکومەتی بەعس ڕاپەڕینەکی سەرتاسەری ئەنجام بدەن. ڕاپەڕین وەرچەرخانێکی مێژوویی بوو بۆ گەلی کوردستان لە باشووری کوردستان، ئەمەش لە ئەنجامی دەیان چیڕۆکی سەرنجڕاکێش و هەست بزوێن و جەرگبڕ لە کاتی ڕاپەڕیندا، بە یەکگرتوویی گەلی کوردستانیش بووە هۆکاری ئەوەی گەلی کوردستان بۆ یەکەم جار لە باشووری کوردستان ببێتە خاوەن قەوارە و حکوومەت و ئیدارەی خۆی و و ئەو پەرلەمانەی کە ئێستا تێداینە و بەرەی کوردستانی ڕۆڵێکی گرنگی هەبوو لەم دەستکەوتانە بە سەرۆکایەتی جەنابی سەرۆک مەسعود بارزانی زۆر سپاس. کاک بەهمەن فەرموون. سپاس. بەڕێز سەرۆکی پەرلەمان، ڕاپەڕین گەورەترین شانازی مێژووی بزوتنەوەی ڕزگاریخوازی کوردە، بۆیە بەم بۆنەیەوە پیرۆزبایی لە هەموو خەڵکی کوردستان ئەکەم. ئامانجی ڕاپەڕین بریتی بوو لە ڕزگارکردنی خەڵک و خاکی کوردستان لە ژێردەستە و لە دکتاتۆریەت، ئەو ئامانجانە بەدی هاتن و دەستکەوتەکانی ڕاپەڕینیش بریتی بوون لە پەرلەمان و حکوومەت و حکوومەتی هەرێمی کوردستان و هەروەها ئەو ئازادیەی کە ئەمڕۆ خەڵکی کوردستانی تێدا دەژی. حەقی خۆیەتی لێرەوە سوپاسێکی بێ پایانی سەرکردایەتی سیاسی کوردستان و سەرۆک مەسعود بارزانی کە ئەو کات سەرۆکی بەرەی کوردستانی بوو لە ڕاپەڕین و لە ناو کۆیەدا ڕایگەیاند کە دەبێ شەرعیەتی دیموکراسی و سندوقەکانی دەنگدان جێگە بە شەرعێتی جێگەی شەرعێتی شۆڕشگێڕی بگرێتەوە و خەڵکی کوردستان خۆیان بڕیار لە چارەنووس و خۆیان بڕیار لە بەڕێوەبردنی خۆیان بدەن و بەرهەمەکەی ئەم پەرلەمان و حکوومەتەیە بۆیە ئەمە جێگەی شانازی هەموو کوردێکە ئەوەی کە ئەمڕۆ ئەیەوێت دەستکەوتەکانی ناشی ڕاپەڕین ناشرین بکا ئەوە گەندەڵی و قاچاخچێتی و ئەو خەڵکانەن کە هەموو پیرۆزەکانی ئەم وڵاتەیان لە ڕێگەی ڕاگەیاندن و سایتی علوجەوە ناشرین کردووە. کاک حیکمەت سوپاس بۆ بەڕێزت. فەرموو. بەرێز سەرۆکی پەرلەمان، ئەم یادە پیرۆزە لە گەلی کوردستان پیرۆز دەکەم بە تایبەتی لە سەرۆک بارزانی کە ئەو کاتە سەرۆکی بەرەی کوردستانی بوو. لڤێ یادا پیرۆز یا مەزن پێویستە لسەر لایەنێن سیاسی کو دەمێ ئاخفتنێت خوە پەیامێت خوە دگەهینن بۆ خەلکێ کو پەیاما پەیامەکێ ڕۆژەکێ هۆسایە گرنگ پێویستە ئەو پەیامە پتنێ بۆ هندێ بیتن کو لایەنێن سیاسی پتر نێزیکی ئێکتر بکەن و پتر پەیوەندی یێت سیاسی خورتتر لێ بێن و یادی پێویستە لسەر هەمی لایەنێن سیاسی و لسەر پەرلەمانی ژی داکۆکی بێتە کرن کو پتر قانوون بچەسپیتن ژبەر کو هەر وڵاتەکی قانوون تێدا نەچەسپیتن ئەو وڵاتە پێشڤەچۆنێ بخوەڤە نابینیتن و زۆر سوپاس. سوپاس. ئاشنا خان فەرموون. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان، بێگومان ئەو ڕاپەڕینە شکۆدارەی کە لە هەرێمدا کرا جێگەی فەخر و شانازی ئێمەیە، بەڵام لە هەمان کاتدا مایەی نیگەرانییە و مایەی دڵتەنگییە کە لە 30 ساڵەی یادی ڕاپەڕینە زۆرینەی زۆری هاوڵاتیانی هەرێمی کوردستان، هێز و لایەنە سیاسییەکان بە بێ جیاوازی کۆکن لەسەر ئەوەی ئامانجەکانی ئەو ڕاپەڕینە بەداخەوە کرانە قوربانی ململانێی حیزبی. لەم بۆنە نیشتمانیە بە گرنگی ئەزانم سڵاو بنێرم بۆ ڕۆحی ئەندازیاری ڕاپەڕین بەڕێز ڕەوانشاد نەوشیروان مستەفا ئەمین کە تا لە ژیاندا بوو پێداگیری لە چەسپاندنی یاسا و ڕێزگرتن لە ئازادیەکان دەکردەوە. بەڕێزان بە گرنگی ئەزانم جەخت لە بابەتێکی هەستیار بکەمەوە ئەویش سەروەری یاسا و چەسپاندنی پایەکانی عەدالەتە کە لە ئەساسا ڕاپەڕین بۆ ئەمە کرا. بەداخەوە لە هەرێمی کوردستان دۆخی یاسا لە ئاستێکدایە دادوەر، پارێزەر، یاساناس هەمووی دەڵێن دەسەڵاتی دادوەری لە ژێر پرسیارێکی گەورەدایە. ڕاستە، ئێمە دامەزراوەی یاسادانان، دادوەری، جێبەجێکردنمان هەیە، بەڵام. بەڵێ، بە ناوی خوای گەورە و میهرەبان، کەس و کاری سەربەرزی شەهیدان، پێشمەرگە قارەمانەکان، ڕێکخستنە دێرینەکان و زیندانیانی دەستی ڕژێمی بەعسی لەناوچوو، پیرۆزبایی سیهەمین ساڵیادی ڕاپەڕین لە گەلی کوردستان و دانیشتوانی کوردستان و کۆمەڵانی خەڵکی کوردستان دەکەم. 30 ساڵ لەمەوبەر لە ڕۆژێکی پیرۆزی وەکوو ئەمڕۆدا لە دەروازەی ڕاپەڕین تۆماری دەیان ساڵەی تەعریب و تەعبیس و قڕکردن و کاولکاری ڕژێمی بەعسی خوێنڕێژ پێچرایەوە. ڕاپەڕین بە دەست و بازووی خەڵکی کوردستان و ئەندازیاری یەکێتی نیشتیمانی کوردستان و ڕابەرایەتی جەنابی مام جەلال کە سەرۆکی بەرەی کوردستانی بوو، ئەو کاتەش کاک نەوشیروان مستەفا ئەندامی یەکێتی نیشتیمانی کوردستان بوو بە هەماهەنگی لەگەڵ لایەنە سیاسیەکان و بەرەی کوردستانی بوو. لە ئێستادا خەڵکی کوردستان دەیانەوێت کە سەروەری یاسا و ئازادیەکان و ئاسایش و کار و پیشەیان و موچە و قوت و کەسابەت و ژیانیان لە دەست کەمینەیەکی دەسەڵات پارێزراو بێ. چاک بکرێ و لەم یادە پیرۆزەدا داواکارین ئەم مۆدیلەی حوکمڕانی چاک بکرێ و کە بۆتە هۆی قەیرانی و گەندەڵی و برسی و نەبوونی ئازادی و ڕێگە نەدرێت هەڵەی کەمینەیەک ڕاپەڕینی شکۆدار. سپاس کاک سەرکۆ. بەڵێ کاک. بەناوی خوای گەورە و میهرەبان. ڕاپەڕین دوای کاک لوقمان کاک یاسینە. ڕاپەڕین بەرەنجامی یەکگرتوویی خەڵکی کوردستان بوو. بەرەنجامی یەکێتی و یەکڕیزیی هێزە سیاسییەکانی کوردستان بوو، بۆیە لە دەستپێکدا سڵاو ئەنێرین بۆ ڕۆحی ڕابەری نەتەوەییمان سەرۆک مام جەلال، ئەندازیاری یەکێتی و یەکڕیزی گەلەکەمان. ئەمڕۆ یادی 30 ساڵەی ڕاپەڕین ئەکەینەوە. ڕاپەڕین بۆ فەراهەمکردن و دەستەبەرکردنی ئازادی و ژیانێکی شەرەفمەندانە بوو. بەداخەوە وڵاتەکەمان ئێستا بە قەیرانێکی قووڵی داراییدا تێئەپەڕێ، ژیان و گوزەرانی هاوڵاتیان مسۆگەر نییە و ئازادییەکان لە ژێر مەترسیدان، بۆیە ئەرکی حکوومەتی هەرێمی کوردستانە ئەولەویەتی کاری بۆ باشکردنی ژیان و گوزەرانی هاوڵاتیان و فەرمانبەران بێ، کۆتایی بێ بە لێبڕینی مووچەی فەرمانبەران، هەروەها ئەرکی دامودەزگا دەستوورییەکانە ئازادییەکان و دیموکراسی و مافی مرۆڤ بپارێزن، لە ژێر هیچ بیانوویەک پاشەکسە لە ئامانجەکانی ڕاپەڕین نەکرێت. زۆر سوپاس کاک لوقمان. کاک یاسین فەرموون. بەڕێز سەرۆکی پەڕلەمان لێرەش هەر غەدرم لێکرا من دەمەوێ بەدەر لەو قسانەی کە ئەو برادەرانە کردیان لەبەرەوەی من 30 ساڵە دوای ڕاپەڕین بەو دەستەڵاتەی دەڵێم خزمەتی ڕانیە بکە زانایەکی عەرەب دەڵێ گەر سەڵاحەدینی ئەیوبی شکستی خواربا لەو سەرکەوتنانە دەیان عەرەبکان دەیانگوت سەڵاحەدینی ئەیوبی کوردە بەڵام ئێستاکە سەڵاحەدینی ئەیوبی سەرکەوتنی بەدەستهێناوە هەموویان دەڵێن عەرەبە. بەڕێز سەرۆکی پەرلەمان ئەو وێنەیەی کە ئێستا کە 30 دانە ساڵە لەو پەرلەمانی کوردستان تەنها بە یەک بە یەک وشەش ناوی ئەو کابرایە نەهاتووە کە مێژووی گۆڕی مێژوو مێژووی کوردی گۆڕی لە سەرانسەری جیهاندا ئەویش شەهید عەلی نەبیە کە بە تەڵی ڕاپەڕینە ئەوەی مێنۆمۆتە بە تەواو نەکراوی ماوە. بەڕێز سەرۆکی پەرلەمان من بۆ خۆم بەشداری ڕاپەڕینم کردوە بە دوای ئەو کابرایوە بووم حەوتی سێ دەبوا ڕاپەڕین کرابا. لە دەنگی گەلی کوردستان دەیگوت حەوتی سێ زەماوەندە، بەڵام شەهید عەلی نەبی توانی مێژووی بگۆڕی بیکاتە پێنجی سێ، ئەگەر پێنجی سێ نەبوایە ئەو پەڕلەمانە نابوو، لەبەرئەوەی قەڵادزێ و هەموو گوندەکان تەعریب و تەخت کرابوون، بۆیە داوا لە بەڕێزت دەکەم، داوا لە هەموو ئەندام پەڕلەمانە بەڕێزەکان دەکەم ڕسمێکی شەهید عەلی نەبی وەکو بەتەڵی ڕاپەڕین لە پەڕلەمانی کوردستان هەبێ. بێوەی هەموو لایەنە سیاسیەکان. شەهید عەلی نەبی کە هاتە مەیدانێ وتی بژی بەرەی کوردستانی، بەحسی هیچ لایەنێکی سیاسی نەبوو. سوپاستان دەکەم. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان، ڕاپەڕین لە پێناو ئازادی و فەراهەمکردنی ژیانێکی شایستە بۆ هاوڵاتیان جێگەی ڕێزە، بەڵام ئەوەی نیگەرانییە ئەوەیە کە پاش 30 ساڵ لە ڕاپەڕین دەستکەوتەکانی ڕاپەڕین لەبەردەم هەڕەشە و مەترسییەکی جددیدان، ئەویش هەڕەشەی گەندەڵی و نەبوونی دادگەری و دادگەری کۆمەڵایەتییە. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە پاش 30 ساڵ هێشتا زامی ئەنفال ساڕێژ نەبووە، کەسوکاری ئەنفالکراوان چاوەڕوانی ئێسک و پروسکی خۆشەویستانیان ئەکەن. لە بواری دادگەری کۆمەڵایەتییە، لە کوردستان هاوڵاتییەکی خاوەن پێداویستی تایبەت هەشت ساڵە چاوەڕوانی مووچەی 150 هەزارەکە، بەڵام سەدان خەڵک مووچەکەیان لە سەروو سێ ملیۆنەوەیە کە هێندێکیان نایاسایین. لە بواری ئازادییەکانە، ئەوە شەهید هیوایە تاقانەی شەش خوشک تا ئێستەش بکوژەکەی دەستگیر نەکراوە شەهیدی ئازادی و ئازادی ڕادەربڕین و خۆپیشاندانەکانە بە هەمان شێوە شەهید هەرێم تەمەنی 13 ساڵە ئەمانە نەوەی دوای ڕاپەڕینین تا ئێستا بکوژەکانیان دەستگیر نەکراوە لە خۆپیشاندانی سەید سادق شەهید کرا ئەبێ لە کەسوکاری پێنج سزادراوی ئازادی بادینان بپرسین بۆچوونیان لەسەر ڕاپەڕین چییە؟ ئەوە عایشەیە مناڵی مناڵی کاک شڤان کە قوربانی دەستی ئازادیەکانە. ترت با قسە بکات دواتر ئەوەی کە ماوە. زۆر فەرموو هەڵەس خان. بەڕێز سەرۆکا پەرلەمانی، سەرهەلدان بەرهەمێ خەباتا سەدان ساڵان بوو، دەستکەفتیەکا گەلێ کوردستانی بوو، لێ مخابن پشتی سیه ساڵان ئەڤ دەستکەفتیە هاتیە حزبی کرن و کل حزب بما لدیهم فریحون جهێ داخێە. ڕاپەرین بوو چەندین ئارمانجا هاتە ئەنجام دانێ، ئێکش وانە ئازادی بوو. ئەڤ هاوکێشان و کە گەلەک بانگەشێ بۆ دکەن، ئایا تە ئازادی یان تە نان؟ ئایا تە دادپەروەری یان تە نان؟ ئەم بێژین گەلێ کوردستانێ خەبات کرد ئازادیێ وەربگرتن، لێ دگەل وێ ئازادیێ ژی نانێ خۆ ژی دڤێتن. دێ دیماهی کینم ئاخفتنا خۆ ب ئایەتەکا قورئانا پیرۆز، الذی اطعمهم من جوع و آمنهم من خوف، ب زکێ برسی ب تنێ، تنێ ئەم نەشێن بەردەوامیێ بدەینە ڤان دەستکەفتیێت ڕاپەرینێ بەر هندێ ئەم بێژین دادپەروەری پێتڤیە هەبتن ت هەمی بواراندا. زۆر سوپاس کاک دیاری. پێش ئەوەی کات بگری من ئەو دوو هاوڕێم ناویان نووسیوە بە هەردووکیان یەک خولەکمەی بیکەم بە دوو خولەک یان ئەوان خۆیان قسە بکەن. باش باش. سێ خولەکەکەین بە دوان. قانعی شاعیر ئەڵێت، ئەسەف دارێک دەبێتە کلکی تەور و دارێکی تر دەبڕێت، بە ئەم دەردە گرفتارە سەراسەری خاکی کوردستان. بەڕێز سەرۆکی پەڕلەمان لە یادی 30 ساڵەی ڕاپەڕیندا سڵاو لە گیانی پاکی شەهیدان ئەوانەی ڕوحیان بەم نیشتیمانە بەخشی، بەڵام ئەسەف ئێستا جاش و مستەشارەکان ژیان و گوزەرانیان لەوان خۆشترە و کاریان ماشیترە. سڵاو لەو زیندانە سیاسیانەی کە شەهیدی زیندوون دوای 30 ساڵ چاوەڕوانی تا ئێستە موچەیەکیان پێ ڕەوا نەبینیون و زۆریان بەو حەسرەتەوە سەریان نایەوە. بەداخەوە دوای 30 ساڵ لە ڕاپەڕین گەنجان زیاتر بێ هیوا و بێ ئومێدن و پۆل پۆل ئەوەی عانەیەکی پێ بوو ڕێگەیەکی پێی برد ڕێی هەندەران و غوربەتی گرتە بەر و بەداخەوە سەدان گەنج بوونە خۆراکی ئیجا ئەسەف دوای 30 ساڵ مانگ بۆ موچە بۆتە 60 ڕۆژ و مامۆستا و فەرمانبەر بێ موچە و هاوڵاتی برسی و داهاتی نەوت و داهاتی نەوت نادیارە و قاچاخچێتی بە ڕۆژی ڕووناک دەکرێت. بەداخەوە ڕاپەڕین 30 ساڵ بەر لە ئێستە بۆ ئازادی کرا کەچی خەڵک لەسەر ئازادی ڕادەربڕین تیرۆر دەکرێ و ڕۆژنامەنووس دەخرێنە کونجی زیندان و مامۆستا لەسەر داواکردنی مافی خۆی شەق دەخوات. دوای 30 ساڵ حزب و مەکتەب سیاسی مەسوولی بەڕ و بەحرن و خۆیان بڕیاری یەکەم و کۆتایی دەدەن و پەڕلەمان بێ ئەرزش دەکرێ و کەس گوێ لە ڕەخنە و دەنگی ئازادیخواز ناگرێ و میدیا کۆت و بەند کراوە و یاسا ماسیە بچووکەکان دەگرێ و گەورەکانیش بە هەوای شان دێن و دەچن. بۆیە لەم نائومێدیە گەورەی کە بەرۆکی هەمووانی گرتووە، یان دەبێ بەڕاستی چاکسازی بکرێت و داهاتی نەوت شەفاف بکرێت، ئازادی لەوە زیاتر بەرتەسک نەکرێتەوە، قاچاخچێتیی دەروازە سنووریەکان کۆتایی پێ بێت، یاسا سەروەر بێت، پەڕلەمان مەرجەعی یەکەمی بڕیاری سیاسی و یاسایی بێ و ڕێز لە ئازادی ڕادەربڕین بگرین، یان ئەم توڕەیەی خەڵک کە تا سەر لووتی هاتووە لەگەڵ خۆیا دەمانبات. زۆر سوپاس. سپاس کاک مەلا وەیس. فەرموون بەڕێزتان. بەناوی خوای گەورەو میهرەبان، بەڕێز سەرۆکی پەڕلەمان، بەبۆنەی ساڵیادی ڕاپەڕینی خەڵکی کوردستان بە پێویستی زانم پیرۆزبایەکی گەرم. ئارستەی خەڵکی کوردستان، هێزی پێشمەرگە، خانەوادەی سەربەرزی شەیدان و هەروەها لە سەرووی هەمووشیانەوە ئارستەی جەنابی سەرۆک مەسعود بارزانی بکەین کە لە داستانی بەناوبانگی خواکوڕک لە ساڵی 1988 پێشبینی گۆڕانکاری گەورەی کرد کە لە دواییدا بە ڕاپەڕینی خەڵکی کوردستان هاتە ئاراوە و یەکەمین سەرکردەی سیاسی بەرەی کوردستانیش بوو لە ڕانیەی دەروازی ڕاپەڕینەوە هاتەوە ناو خاکی پیرۆزی کوردستان. بێگومان ڕاپەڕینی خەڵکی کوردستان دەستکەوتی زۆر گەورەی بۆ خەڵکی کوردستان هێناوە، لە سەرووی هەموویانەوە ئەو فرە ئاینی و فرە نەتەوەییەیە کە لە هەرێمی کوردستان هەیە، پێشنیار دەکەم پەرلەمانی کوردستان ساڵانە ڕۆژی حەفتی ئادار کە دوێنێ بوو بە بۆنەی هاتنی قەداسەتی پاپەی فاتیکان بکات بە ڕۆژی پێکەوەژیان لە هەرێمی کوردستان، چونکە بەڕاستی ئەمە دیمەن و کاریگەرییەکی گەورە بوو و توانیمان بەو شێوازە پرۆتۆکۆل و نێودەوڵەتیە لە پێشوازی قەداسەتی پاپادا بین و زۆر سپاس. کاک نزار فەرموون. بەناوی خودای گەورە، بەڕێز سەرۆکی پەرلەمان نزار سورچی. بەڕێز سەرۆکی پەرلەمان، بە بۆنەی یادکردنەوەی 30 ساڵەی ڕاپەڕینە مەزنەکەی بەهاری ساڵی 1991، لێرەوە هیوادارم ئەو ناوچە داگیرکراوانەی هەرێمی کوردستان بگەڕێنەوە ژێر ڕکێفی حکوومەتی هەرێمی کوردستان کە ئێستا لە ژێر هەژموونێکی داگیرکراویدان. بەڕێز سەرۆکی پەرلەمان، ڕاپەڕین بە یەکڕێزی لایەنە سیاسییەکان و کڵپەی دلسۆزی جەماوەری کوردستان هاتە کایەوە، ئەمەش باشترین ئەزموونە بۆ ئێمە کە بتوانین بە یەکڕێزی پارێزگاری لە دەستکەوتەکانمان بکەین. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئاماژە بە وتارێکی جەنابی سەرۆک بارزانی دەکەم کە لە دوای ڕاپەڕینە مەزنەکە داوای کرد گەلی کوردستان لە ڕێگەی پرۆسەیەکی دیموکراسی و هەڵبژاردن نوێنەرانی خۆیان دیاری بکەن و ئەنجومەنی نیشتیمانی کوردستانی لێ بەرهەم هات و دواتر حکومەت و بۆیە نابێت هیچ لایەنێک دەستکەوتەکانی نادیدە بگیرێت و ئەو بیروڕا ئازادیەی کە ئێستا لە هۆڵی پەرلەمانی کوردستان دەردەبڕێن ئەمانە دەستکەوتی ڕاپەڕینە مەزنەکەی بەهاری ساڵی 1991 و وتارەکەی جەنابی سەرۆکە و دەمەوێت یەک دەرفەتم پێ بدەی بەڕێز سەرۆکی پەرلەمان. تەواو کاک فەرید فەرموون. سوپاس زۆر سوپاس کاک نزار. کاک فەرید بەڕێز ناوت نووسیوە قسە دەکەی؟ قسە ناکەی؟ بەڵێ کاک پێشەوا. بە ناوی خوای گەورە، هەر وەکو پێشبینیم کردبوو لە بری ئەوەی باسی ڕانیە بکرێ گەشتینە ئەو جەدەلەی کە کێ ئەندازیاری ڕاپەڕینە لە بری ئەوەی کە بڵێین لە هەرێمی کوردستاندا پێش ئەوەی کە ڕاپەڕین بکرێت جەنابی سەرۆک بارزانی سەرۆکی بەرەی کوردستانی بوو بەڕێز مام جەلال کاک نوشیروان مستەفا وەکو دوو برا پاڵپشتی ئەویان کرد بۆی کە ڕاپەڕین ئەنجام بدرێ و لەگەڵ هەموو ئەمانەشدا هیچ شتێک لەمانە بەبێ خەڵکی کوردستان نەئەکرا و خەڵکی کوردستان داینەمۆ و هێز و پاڵپشتی ڕاپەڕین بوون. لە پاڵ هەموو ئەم گلەیانەی کە قبوڵکراون و ئەو ڕەخنانەی کە هەن لە لە هەرێمی کوردستاندا لە سیاسەت، لە حکوومەت، لە پەڕلەمان یان لە هەر بابەتێکی دیکە، بەڵام ئێمە ڕاپەڕین و ئازادیمان نەکرد بۆ ئەوەی چەپڵە بۆ سیخوڕ لێ بدرێت و ڕێگرە ڕێگە ڕێگە بدرێت خەڵکێک بە ناوی سیخوڕی و تێکدانەوە بێت هەرێمی کوردستان بشێوێنێت و بەرەو عاقارێکی نادیاری ببات. بەڕێزان بەشێک لەو قسانەی کە کراون لەسەر ئەم بابەتە گوایە ئازادی زەوت کرا و بەتایبەت لە کەیسی بادیناندا هەر لە بادینان شەهید غازی ئەلی خان شەهید کرا لە کاتی نێرگز چاندندا لە باخچەکەیدا ئەویش خوێنی ڕژا و مناڵەکەی ئەویش فرمێسک لە چاوی هاتە خوارەوە بەڵام بینیمان یەک نەفەر وشەیەک لە دەمی دەرنەهات چونکە بابەتەکە کراوەتە مەسەلەیەکی سیاسی. بەرهەم چۆن هەبێ لە حکوومەتی هەرێمی کوردستاندا ئەگەر تۆ لە دەسەڵات بیت و ڕۆڵی ئۆپۆزسیۆن بگێڕی دەموچاوت قیناعێکی لەسەر بێ و بە شەو ئەرکێک ئەرکێکت هەبێ و بە ڕۆژ ئەرکێکی دیکەت هەبێ نەیت بە بە واجبی خۆت بە مەسئولیەتەوە کارەکانت بکەی. بەڵێ فەرموون بەڕێزتان زۆر سپاس. بە ناوی خوای گەورە میهرەبان بەڕێز سەرۆکی پەرلەمان سەرەتا بەو یادە پڕ شکۆیە سڵاو و پیرۆزبایی دەنێرم بۆ تەواوی خەڵکی کوردستان لە سەروو هێمانەوە عەڕابی ڕاپەڕین و نەخشەداڕێژەری ڕاپەڕین جەنابی سەرۆک بارزانی کە مەیدانیان بە تەوجیهاتەکانی توانی قیادەیەکی باشی ڕاپەڕین بکا. بەڕێز سەرۆکی پەرلەمان ئەگەر فلاش باکی بکەین بێینەوە پێش دیمەنەکانی پێش ڕاپەڕین ببینین چۆن بەعسێکی پێپەتی بە شەقە زلە لە لاوانی کورددا و پێی ئەڵێ کە تۆ متمردی. ئێستا لە دوای ڕاپەڕین یەک کە یەکێکە لە بەرهەمە هەرە جوانەکانی ڕاپەڕین بریتیە لەو ئازادیەی کە دەستەبەر کراوە، لەو ئاسایشیەی کە هەیە لە هەرێمی کوردستان، لە ژێر سایەی پێشمەرگەی کوردستان هەموومان بە ئازادی دەئاخوین و دەژین. بۆیە وا باش بوو من پێشبینیم ئەکرد کە گوتارەکان، دیسکۆرسەکان لە پەرلەمان هەمووی بە ئاراستەی تۆخکردنەوەی گیانی تەبایی و یەکڕێزی بە، بەڵام بەداخەوە بەشێک لە گوتارەکان بە ئاراستەی لێکترازانی سیاسی بوو. من دەپرسم. ئەوانەی بە تایبەتی حزبەکانیان لە دەسەڵاتە. با تەواوی کەم بەڕێز سەرۆک پەرلەمان. ئاخر دوو نەیکرد بە یەک دەقە. ڕێگەت دا کە دوو خولەک قسە بکا کاک دیاری، ڕێگەت نەدا ئێمە یەک خولەک قسە بکەین. ئاخر ناکرێ خۆ پەیڕەوی نییە هەر کەسێک لە جیاتی خۆی قسە دەکا. فەرموون خەدیجە خان فەرموون. سوپاس کاک ڕێبوار سوپاس. بەڵێ خاتوو. بەڕێز سەرۆکی پەرلەمان، بە بۆنەی هەشتی مارس ڕۆژی جیهانی ئافرەتان، پیرۆزبایی لە سەرجەم ئافرەتانی کوردستان و دایکانی خۆڕاگری کوردستان دەکەم. یادی ڕاپەڕین لە گەلی کوردستان پیرۆز بیتن. بێگومان ڕاپەرین پەیامێکی گرنگی هەبوو بۆ دوژمنانی گەلی کورد کە گەلی کورد چیتر ژێردەستەیی و زوڵم و زۆرداری قبوڵ ناکەتن. ئەو ڕاپەڕینە بە یەکڕێزی و یەکهەڵوێستی هەموو گەلی کوردستان لە سەر ئاستی سیاسی و لەسەر ئاستی جەماوەری توانی کە سەرکەوتنێکی گەورەی بەدەست بهێنیتن. ئەمڕۆکەش ئێستا بۆ پاراستنی دەستکەوت و دەستکەفتەکانی ئەم ڕاپەڕینە ئەو یەکڕێزی و یەکهەڵوێستیە دووبارە پێویستە بۆ پاراستنی ئەو پەرلەمانە، ئەم حکوومەتە، ئەو قەوارەی هەرێمی کوردستانە کە بەرهەمی ئەم ڕاپەڕینە، دووبارە پێویستە کە ئەمە یەکڕیز و یەکهەڵوێست بین و هەر کەسێکیش پێچەوانەی ئەمە بکاتن بێگومان ناپاکی لە خوێنی شەهیدانی ڕێگای ڕزگاریخوازی کوردستان دەکاتن. زۆر سوپاس کاک حاجی سەفین، فەرموون بەڕێزتان. زۆر سوپاس خەدیجە خان. بە ناوی خودای گەورە میهرەبان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، ڕاپەڕین ڕەتکردنەوەی ستەم و داگیرکاری بوو، لە هەمان کاتیشدا هەنگاوێکی مەزنی بزوتنەوەی ڕزگاریخوازی کورد بوو بۆ دەستپێکی قۆناغێکی گرنگ لە خەباتی گەلەکەمان، ئامانجی ڕاپەڕین گەڕانەوەی خاک و ماف بوو بۆ گەلی کوردستان کە ماوەیەکی زۆر بوو بە زەبری ئاگر و ئاسن زۆرداری لە خەلکی کوردستان زەوت کرابوو، ڕاپەڕین ئەوە بوو بۆ گەلی کوردستان. سوپاس. خان فەرموو. بەڕێز سەرۆکا پەرلەمانی وەڵاهی مە خە حازر کرد بی ڕاستی ئەم سڵاڤ و پیروزباهیا بنێرن ڤێ یادا ڕاپەرینێ مخابن وەلێ کرن خوەزی ئەڤ برگا هەنێ هەر نەبا چونکی شینا معانات و کێشە و گلێ توێ مەنتەقە و خەلکێ بگەهینن ئاراستەک ڤە ئاراستەک دی ڤە برن ئەز داخوازش جەنابێ تە دکم دیف مادە 55 برگە دو چەند وشە و گەلەک هاتن بکارینانێ ژ لای گولستان خان، شیرین خان، کاوە، کاک سەرکو، کاک دیاری بێن لابرن ڕاستی نە جانبین و دەرحەقێ ڤێ دەسکەفتا مەزن دە بێن کرنێ پاراستنا شکۆ، هەیبەت و یەکڕیزیا ملەتێ کورد هەمی دەما لازمە هەبتن ڕاوەستاندنا ڤێ تەشهیرکرنێ و نەشرینکرنا ئێک دو ڕاستی بلا بسەکنتن بەسە ئەڤ دەسکەفتێ تەنێت مەزن خودێ هندەکش وانایت ئاخفتین ئەسڵەن نۆت و ئێکن مالی دانا هندەک نۆت و دونە هین چش ڕاپەرینێ نزانن بەڵێ نزان بەڵێ ڕاپەرین نابێ کە وەڵامی کیش ئەوانی تر تاریخێ بی بدەیتەوە بەڵێ سپاس کە نابێ وەڵامی کاک کاک دیاری کاک دیاری بەڕێز کاک ئێمە لێرەین ئێمە دانیشتن بەڕێوە بەین ئەڵێ بە گوێرەی مادەی 55 ئەو وتانە لادەن دواجار ئێمە قەرارەدەین چی لا ئەدەین و چی لا نادەین لەبەرئەوە یانی دەرفەت دە کە قسەیەک دەکرێ کە زانیمان دەرچوونە لەوەی کە ئەبێ بوترێت ڕایدەگرین، ڕەئی خۆی دەڵێ بە پێی مادەی 55 یا بە قسەی ئەکەین یا بە قسەی ناکەین. سپاس ڕۆژان خان زۆر سپاس. کاک عوسمان سێدەری. بەڕێز سەرۆکی پەڕلەمان، لەم بۆنە پیرۆزەدا پیرۆزبایی گەرم لە کەسوکاری سەربەرزی شەهیدانی ڕاپەڕین و تێکڕای شەهیدانی گەلەکەمان و تێکۆشەرەکانی میللەتەکەمان بە گشتی یەکەم. دیارە ڕاپەڕینە مەزنەکەی خەڵکی کوردستان بە پاڵپشتی یەکێتی نیشتیمانی کوردستان و تێکڕای لایەنە سیاسییەکانی نێو بەرەی کوردستانی بوو و هەروەها من لەم بۆنەیەدا داواکارم خزمەتی زیاتری کەسوکاری سەربەرزی شەهیدان بکرێت و لە هەمان کاتیشدا لە هەموو شارەکان لە هەموو شار و شارۆچکەکاندا شەقامێک بە ناوی شەهیدانی ڕاپەڕینەوە بکرێت و بە ناوی ڕاپەڕینەوە بکرێت و وێنەی شەهیدەکانی تیا هەڵواسرێ و هەروەها ئەم ڕۆژەش بکرێتە ڕۆژی ئاشتەوایی سیاسی و کۆمەڵایەتی و یەکتر قبوڵکردنی تەواوی لایەنە سیاسیەکانی کوردستان. زۆر سوپاس کاک عەلی حەمە ساڵح. بەناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەڕلەمان. دیارە ڕاپەڕین دژی زاڵمێکی ستەمکار بوو، بەڵام ئەندازیاری ڕاپەڕین کاک نەوشیروان خۆی پێی وابوو ڕاپەڕین ئامانجەکانی نەهاتووەتەدی. بەداخەوە بەشێکی زۆری بەرپرسان لە سایەی ڕاپەڕینا دەستیان دایە شەریکەی نەوت و security و قاچاخچێتی و لیوا و فەوجی پاسەوانی و داگیرکردنی زەوی و کارگە و جگەرەی کارگەی جگەرە و مەشروب بە نایاسایی و قاچاخی داخڵ کەن و گۆڕەپان و پاڵاوگەی بێ مۆڵەت بکەن و ژەهر بکەن بە قوڕگی خەڵکا. ڕاپەڕین دژی نادادی بوو، بەڵام ئەپرسین دوای 30 ساڵ لە حوکمڕانی کوردی و دەیان گەندەڵی و دزی هیچ بەرپرسێک لە سجنەکانا نییە. بەداخەوە ژیانی پێشمەرگە لەو پەڕی خراپیایە. ئەم دۆسیەی باس یەکەم بەرپرسێکی پێشمەرگەیە 22,000 قوتعە زەوی بە 332 ملیۆن دۆلار فرۆشتووە لە دوو ساڵی ڕابردووە بە نایاسایی. ئەم دۆسیەی تر کە لێرە ئەیخەمە ڕوو کە زەختێکی زۆرم لێکراوە باسی نەکەم 96% ی جگەرەی کوردستان ئێسە بەرپرسان بە قاچاخ داخڵیەکەن 40% ی مەشروب بە قاچاخ چەندین کارگەی جگەرە و مەشروبیان بە نایاسایی بە بێ مۆڵەت دانراوە خراپترین کوالێتیەکەن بە قوڕگی خەڵکە. ئایا خەڵکی کوردستان ڕاپەڕینی بۆ ئەمە کرد؟ ئایا خەڵکی کوردستان ڕاپەڕینی بۆ ئەوە کرد زەویە وەرگیرێت و بدرێ بە 30 ملیۆن دۆلار و خەڵکیش نان نەبێ بیخوا؟ زۆر سوپاس کاک عەلی حەمە ساڵح سوپاس بۆ بەڕێزت. کاک مەلا. بەڕێز سەرۆکی پەرلەمان، بە بۆنەی یادی 30 ساڵەی دام ڕاپەڕینە مەزنەکەی بەهاری ساڵی 91ەوە سڵاو بۆ ڕوحی پاکی شەهیدانی ڕاپەڕین و هەروەها شەهیدانی ڕێگای ڕزگاری کورد و کوردستان، سڵاو بۆ کەسوکاری سەربەرزی شەهیدان، سڵاو بۆ پێشمەرگە قارەمانەکان و کەمئەندامان، سڵاو بۆ زیندانیانی سیاسی. بەڕێزان، ڕاپەڕین وەرچەرخانێکی مێژوویی بوو بۆ گەلی کورد و کە پێشمەرگە و بە هاوکاری جەماوەر توانیان سەرجەم شار و شارۆچکەکانی کوردستان ئازاد بکەن بە شاری کەرکوکیشەوە. لەبەر هەر لەبەر ئەو ڕاپەڕینە لە بەرهەمی ئەو ڕاپەڕینە مەزنە توانراوە حکومەتی هەرێمی کوردستان و ئەم پەرلەمانە بێتە دی کە بە خوێنی هەزاران شەهید و ڕۆڵەی ئەم نیشتیمانە. بەڵام بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان وەکو پێویست ئاوڕی لە پێشمەرگە و کەمئەندامان و زیندانیانی سیاسی نەداوەتەوە کە مافی ڕەوای خۆیان لە ژیانێکی شایستەیان هەبێ لە دوای 30 ساڵ ڕاپەڕین ئێستا زۆربەیان نەخۆش و پەککەوتەون کە هەموو ژیانی خۆیان بەخت کردبوو بۆ ئەم کوردستانە زۆربەیان تاوەکو ئێستا پارچە زەویەکیان کاک پێ تۆن نەدراوە محێدین. یان مووچەکانیان بۆ نەبڕاوەتەوە سوپاس. وەکو پێویست. سوپاس. سوپاس کاک مەلا ناسر. بەڵێ. بەڕێز سەرۆکی پەڕلەمان، ڕاپەڕینی ئاداری 91 یەکێ بوو لە وێستگە گرینگ و شۆڕشگێڕەکانی مێژووی گەلی کوردستان، لە ئاکامی یەکڕیزی گەلی کوردستان بوو. لەم هەلومەرجەی ئەمڕۆی کوردستاندا ئەو ئاستەنگ و بەربەستانەی کە دووچاری بزووتنەوەی ڕزگاریخوازی گەلەکەمان و قەوارەکەمان دەبێتەوە وا دەخوازێ پێداچوونەوەیەکی تەواو و جددی بە تێکڕای سیاسەتە پەیڕەوکراوەکان بکرێ بە دیدێکی ڕەخنەگرانەی بابەتیانە کە خزمەت بە ئامانجەکانی ڕاپەڕین بکات. دوورکەوتنەوە لە ململانێی لاوەکی، پتەوکردنی پایەکانی دیموکراسی، پاراستن و فراوانکردنی پانتایی ئازادییەکان، یەکڕێزی، سەروەریی یاسا، دابینکردنی ژیانێکی شایستە کە عەدالەتی کۆمەڵایەتی بۆ هاوڵاتیان دەستەبەر بکات، زامنی پاراستن و بەهێزکردنی قەوارەی باشووری هەرێمی کوردستانە، بە پێچەوانەوە مەترسی و هەڕەشەکان لەسەر ئەو قەوارەیە ڕۆژ لە ڕۆژ زیاتر دەبێت. نەمری نەمری و سەربەرزی بۆ شەهیدانی ڕێگای ڕزگاری و سەرفرازی و زۆر سوپاس. زۆر سوپاس دەست خۆش دکتۆر کازم. بەڵێ بە ناوی خوای بەخشندەی میهرەبان. دیارە بەڕاستی ڕاپەڕین گەورەیە و مەزنە و ڕێزی لێ ئەگرین، هەموومان ڕێزی لێ ئەگرین، بەڵام وەڵایی خەڵک ڕاپەڕینی بۆ ئەوە نەکرد کە لە دوای 30 ساڵ نێوانی سێ پارێزگا نەکرابێ بە دوو site. وەڵایی خەڵک ڕاپەڕینی بۆ ئەوە نەکرد کە لە سا 21 ی مووچەکەی ببڕرێ، کە مووچەی پاشەکەوت بکرێ. وەڵایی خەڵک ڕاپەڕینی بۆ ئەوە نەکرد کە دوو مانگ جارێ مووچەی پێ بدرێ. وەڵایی خەڵک ڕاپەڕینی بۆ ئەوە نەکرد کە کۆرپەکەی کردە باوشی و چوو لە ناو شەقامەکانا ڕژێمی پێشووی وەدەرنا، بۆ ئەوەی نەکرد کە ئەو مناڵەی باوشی گەورە بوو زانکۆی تەواو کرد لە تاو بێ ئیشی و نەبوونی و هەژاری سەری خۆی هەڵبگرێ و لە ڕێی خاری تیا بچێ. وەڵایی خەڵک ڕاپەڕینی بۆ ئەوە نەکرد کە لە ناو هەرێمی کوردستانا ڕۆژنامەنووس تیرۆر بکرێ. وەڵایی خەڵک ڕاپەڕینی بۆ ئەوە نەکردووە کە کاتی خۆی بەعس شەقی لە کورد هەڵەیا بەڵام ئێستا دەسەڵات شەق لە مامۆستایەکی کورد هەڵبا. بەڵێ سوپاس وەڵایی کاک خەڵک سیپان. ڕاپەڕینی بۆ ئەوە نەکرد کاک کە سیپان. حاکم لە تاو. زۆر سوپاس کاک سیپان فەرموون بەڕێزتان. بەڕێز سەرۆکا پەرلەمانی. ڕاپەرینا گەلێ کوردستانێ ئەو ڕاپەرینا خەلکێ وەڵاتێ مە خوینا خو کریە قوربانی ژ پێخەمەت ژیانەکاش هەژی و گهشتن بە حوکمڕانیا کوردی و مفاداربۆن لە سەروەت و سامانی ژ بۆ بەرژەوەندیا گشتی نەک سەروەت و سامانە ڤی وەڵاتی یێ کو خورتن ڤی وەڵاتی خوین ژ بۆ ڕیشتی ژ بۆ بەرژەوەندیا تایبەت بچیتن. لەورا پشتی سێ ساڵان ژ سەرهەلدانا گەلێ کوردستانێ ئەڤروکە کاربەدەستێن ڤی وەڵاتی دەوڵەمەند و بازرگانن لێ خەلکێ هەرێما کوردستانێ ئەڤێ کو سەرهەلدان کری هەژار و دەسکوردن. خەلکی هەرێما کوردستانێ سەرهەلدان کر ژ بۆیەکی بە ئازادی بشێن باخڤن. لێ ئەڤروکە گەنجێن وەڵاتێن مە لە سەرا کۆمێنتەکێ دهێنە دەستەسەرکرن و زیندانکرن. لەورا بلا یادا سەرهەلدانێ بکەینە بنەمایەک ژ بۆ حوکمڕانیەکا خزمەتکار نەک حوکمڕانیەکا بەرژەوەندیخواز. بەڵێ سپاس. لیزا خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە ڕووی مێژوویەوە ڕاپەرین وەرچەرخانێک بوو لە ڕووی سیاسی و ئابووری و کۆمەڵایەتی و ئیدارییەوە. ئەم قەوارەیە نەک تەنها چەترێک بوو بۆ باشوور، بەڵکو چەترێک بوو بۆ تەواوی پارچەکانی دیکەی کوردستان. بە تایبەتیش ڕۆڵی ئەم قەوارەیە لە شەڕی داعش بۆ کوردانی ڕۆژئاوا زۆر گرنگ بوو کە وای کرد دەتوانم بڵێم قەوارەیەکی نیمچە سەربەخۆی بۆ ئەو پارچەیە دروست کرد و وای کرد خەڵکی ئەو ناوچەیە بپارێزێ، بۆیە ئەمە شانازییەکی زۆر مەزنە. لە پاڵ ئەوەی کە هەندێک لە برادەران باسیان لە گەندەڵی و قاچاخچێتی و بەهەدەردانی سامانی گشتی کرد کە ئەمڕۆ بوونەتە شێرپەنجەی ئەم قەوارەیە، بەڵام شێرپەنجەیەکی زۆر مەترسیدارتر ئێستا دروست بووە ئەویش بریتییە لە فیکرەیەکی ئەنتی نەتەوەیی کە بە بەردەوام هەوڵی هەوڵی لاوازکردنی ئەم قەوارەیە ئەدات، هەوڵی شکانەوەی کەسایەتییەکان ئەدات. بەداخەوە لایەنگەلێک دروست بوون کە ئێستا سیناریۆ بۆ مردووەکانیش دروست ئەکەن. وای لێهاتووە کە ئەو کەسانەی پیرۆز بوون، کە ئەو کەسانەی ڕۆڵیان هەبووە لە شۆڕش و لە ڕاپەرین لە ئێستادا ناشرین دەکرێ. بۆیە پێشنیارێکی زۆر گرنگم هەیە بەڕێز سەرۆکی پەرلەمان پێویستە گوێم لێ بگرن. ئەم پرسە تەنها بە قسەکردن و بە دەرفەتدان بە ئێمە بەم شێوەیە حەل نابێت، پێویستە بە جدی کار بۆ یاسایەک بکەین، بە تایبەتی ئەو پێشنیازە یاسایەی کە لە فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستانەوە پێشکەشی سەرۆکایەتی پەرلەمان کرا لەسەر پارێزگاریکردن لە پرسی نەتەوەی نیشتیمانییەکان، پێویستە خوێندنەوەی بۆ بکرێت و ببێ بە یاسا بۆ ئەوەی. سپاس کاتەکەت تەواو بوو لەیلا خان. بەڕێز سەرۆکا پەرلەمانی لە یادی ڕاپەرینی گەلی کوردستان پێویستە سڵاو بنێرین بۆ هەموو ئەو کەسانەی کە خەباتیان کردووە لە پێناو ئازادی خاک و خەڵکی خۆیان. هەروەها دەبێت ڕۆڵی جەنابی سەرۆک بارزانی بەرز ڕادەگرین کە بە سەرۆکایەتی جەنابیان لە بەرەی کوردستانی ڕاپەرین ئەنجام درا. ئێستا لە سایەی هەزارەهان هەزار پێشمەرگە 30 ساڵە خاوەن قەوارەیەکی دەستوورین. حەز دەکەم سەرنجتان بۆ سەر خاڵێک ڕابکێشم کە بە بۆچوونی من کێماسییەکی گەورەیە لە ژیانی سیاسی و دەستووری هەرێمی کوردستان ئەویش نەبوونی دەستوورەکە کە پێویستە هەموومان لە هەموو فراکسونەکان بە گیانی ڕۆژانی ڕاپەرین بە یەک هەڵویستی و یەک کوتاری کار بۆ نووسینەوەی دەستوورێک بکەین یان دەتوانین ڕێگاکەشمان کورت بکەینەوە بگەڕێینەوە بۆ ئەو دەستوورەی کە لەو پەرلەمانە و لەو ناو ئەو هۆڵە زۆرینەی پەرلەمانتاران دەنگیان پێداوە. بەڵام جەنابی سەرۆک بارزانی کە ئەو کاتە سەرۆکی هەرێمی کوردستان بوو بە ڕەچاوکردنی پێویستی و هەبوونی یەکدەنگی نیشتیمانی لەسەر پرسە گرنگ و چارەنووسسازەکان و هاوهەڵویستی لایەنە سیاسییەکان پڕۆژە یاسایەکە ئیمزا نەکرا. زۆر سوپاس. سوپاس خاتوو. کاک موحسن دوای ئیستا دێمە لای کاک. لێرە نیە کاک ڕزگار؟ مایکەکەت بکوژێنەرەوە لەیلا خان. بەڵێ فەرموو کاک ڕزگار. تەواو فەرموو. بە ناوی خوای گەورەی و مەزن و میهرەبان ڕزگار عیسا سوار. بەڕێز سەرۆکی پەڕلەمان. سڵاو لە ڕوحی شەهیدانی ڕاپەرین و هەموو شەهیدەکانی کوردستان و بزاڤی ڕزگاریخوازی گەلەکەمان. لە سایەی ئیرادەی بەهیزی جەماوەری سەربەرزی کوردستان، کوردستان لە دەستی دیکتاتۆرەکی خوینمێژی سەردەم ڕزگار کرا و ئێستاش بە شانازییەوە سەرەڕای هەموو کەموکوڕییەکان و ململانێی سیاسی، هەڕەشەی ناحەزان و پیلانگێری دژی قەوارەی هەریمی کوردستان لە هەریمی کوردستان لە ئیستادا لە ڕووی سیاسی، پێکەوەژیان، پەیوەندی نیودەولەتی و ئەمن و ئاسایش و لە ئاستەکی بەرزدایە و هاتنی پاپا بۆ هەولێر بەلگەیەکی زیندی دوینیە کە لە مێژووی ناوچەکە بێ وێنەیە. لە ئیستاداش هەموو حزبە سیاسەکانی کوردستان هەتا بە ئۆپۆزیسیۆنیشەوە بەرپرسیارین لە پاراستنی دەستکەوتەکان و قەوارەی هەریمی کوردستان. سپاس کاک چیا زۆر فەرموون. سپاس. سپاس بۆ بەڕێزت کاک رزگار. کاک چیا فەرموون. زۆر سوپاس بەرێز سەرۆکا پەرلەمانی. هەشتی مارس لوە پیرۆز بێت. وەکو دیارە هەیڤا ئادارێ هەیڤا چەندین بیرۆوەریێن خۆش و نەخۆشن. پرانیان ئەو دەستکەفتن bi destê me ve hatîne ji encamê yekrêziya aliyên siyasî bûye. Mezintirîn destkeftê ji serhildana pîrozê gelê Kurd bû li sala 1901. Berêzan vê helkefta pîroz bi derfet dibînim û parastina wan destkeftekî Herêma Kurdistanê ew daxwaz ji serokatiya perlemanê dikim hewlê cidî bête danin bo yekrêziya hewlê cidî bête danin bo yekrêziya aliyan siyasî û rewşa yekgirtî û pêtiviyê her mînokeyî. Min تەنها چارەسەریە وان ئاریشاجە یەکڕێزیا ملەتی کوردە و دەرفەت زانی کە سەرکردن منێن کوردا کو ڕۆلێکی بەرچاف هەبوونە د سەرهەڵدانێدا بەڕێز جنابی سەرۆک بارزانی بەڕێز خودا خوشناو مام جەلال تاڵەبانی و نەوشیروان مستەفا. خاڵا دوێ دوو پێشنیار هەبوون یەک پێشنیارە ئەو یەک شوانە ئەوە کە کۆمبوونا 16 سێ کە لە حەلەبچە بێتەکنێ هەروسا پێشنیار دکەم کۆمبوونا دوێ لە پارێزگەها دهۆکێ بێتەدانێ باژێڕێ زاخۆ بەرخودان و 2700 شەهید بێدەدانە زۆر سوپاس. سوپاس زۆر سوپاس. بە ناوی خوای گەورە و میهرەبان. لە یادی ڕاپەڕیندا سڵاو لە هەلگری پەیامی ڕاپەرین و سەربەخۆیی کوردستان و سەرۆکی بەرەی کوردستانی جەنابی سەرۆک بارزانی، درود بۆ گیانی پاکی شەهیدان. بەڕێز سەرۆکی پەرلەمان، هەموومان دەزانین ڕاپەڕین شێواز و دەستکەوت و قۆناغی خەبات و شۆڕشی هەر گەل و نەتەوەیەکە بۆ بەدیهێنان و جێگیرکردنی ئامانجەکان و بەدەستهینانی دەستکەوتەکان بۆ ڕزگارکردنی گەل لە ستەم و زۆرداری. ڕاپەڕینی ساڵی 91 ڕاپەرینێکی مەزنی جەماوەری خەلکی هەرێمی کوردستان بوو لە دژی سیاسەتی داپلۆسێنەر و دڕندانەی ڕژێمی بەعسی ڕووخاو بە پاڵپشتی جەماوەری کوردستان و هێزەکانی بەرەی کوردستانی. کەمکردنەوە لە بەهاکانی ڕاپەڕین لەلایەن هەر لایەنێک بێت مەزنترین خیانەتە بەرامبەر بە گەل و خاک و خوێنی شەهیدان. ئەگەر بێت و پێداچوونەوە بکەین بە خەباتی نەپساوەی گەلەکەمان، دەبینین گەلی کوردستان بە درێژایی. سپاس بەدرێ خان فەرموون. زۆر سپاس حەسیبە خان. بە ناوی خوای بەخشندەی میهرەبان، بەدریە ئیسماعیل، بەڕێز سەرۆکی پەڕلەمان وێڕای پیرۆزباییم لە گەلی کوردستان و پیرۆزبایی هەشتی مارس لە ئافرەتانی جیهان و ئافرەتانی کوردستان دەکەم. ئەگەر باس لە مێژووی ڕاپەڕین بکەین، ئەم دەستکەوتە دەستکەوتێکی نەبڕاوەیە و بە گشت دەستکەوتەکانیەوە، بەڵام دوای 30 ساڵ لە بەرواری ڕاپەڕین بەداخەوە زۆر لەوانەی کە خاوەنی ئەم دەستکەوتە بوون کەمترین شتیان بۆ کراوە بگرە هیچیان بۆ نەکراوە بە نموونە وەک خزمەتگوزاری و ژینگە و سنووری جوگرافی و چارەنووسی دابڕێنراوەکان و بە نیشتیمانیکردنی هێزی پێشمەرگە و دەزگا ئەمنییەکان و بێئومێدکردنی گەنج و دیارینەکردنی چارەنووسی لە ڕووی دامەزراندنیانەوە و بە لاوازبوونی ئینتیمای تاکی کوردی بۆ نیشتیمان و پەراوێخستنی ڕۆڵی ئافرەتان، خوێندن، تەندروستی، باری کۆمەڵایەتی هەموو ئەمانە بەداخەوە لە قەیراندان، ئەزموونی حوکمڕانی هەرێم تا ئێستا لە شەرعیەتی شۆڕشگێڕییەوە بە تەواوەتی نەبووەتە شەرعیەتی یاسایی. ئومێد دەکەم ئەم یادە بێتە وەرچەرخانێکی گەورە و دادگەری و هەوێنی ئاشتەوایی لە هەرێمی کوردستان. حەز ببورە بەڕێز سەرۆکی پەڕلەمان هەموو جارێ چەند چەند باوەڕکە چەند سانیەیەکم ئەبڕێ کە ڤیدیۆکە لێیەمەوە بەڕێز سەرۆکی پەڕلەمان. با متمانەمان بە یەکتری هەبێ تکایە دکتۆر ئیسماعیل بەڕێزتی تکایە با متمانەمان بە یەکتری هەبێ. بەلێ سەرۆکە پەرلەمانی بسم اللە الرحمن الرحیم دەستپێکی بیرهاتنا سەرهەلدانا مەزن نە ل کوردستانا عێراقێ تنێ پیروز کەن بەلکی هەر چار پارچەد کوردستانێ پیروز کەن چونکی دەستپێکێکا قۆناغەکا دی بوت رزگاریخوازا یا کوردی دا ئینشاءاللە. دوو ئەز دبێژم سەرهەلدان ئەنجامێ ئێکڕێزی و شورەشگێر و دلسوز و وەڵاتپەروەرا یا کری بلا کەس سەرهەلدانێ لسەر ملەتێ مە نەکەتە منەت هەرێک جهێ خودا ئب سەرهەلدانێ ڕاببوو. سێ ئەگەر ئەم بێژنە وان کەسە ئەڤێت سەرهەلدانێ ڕابووین و شەهید بووین ئان ئەڤێت مرین بێژنێ هین چت بێژن ڕەوشا کوردستانێ ڤی ڕەنگیە ئەڤا ئەم تێدا دێ بێژن مخابن سەرهەلدان ئەنجامێت وێ و مەبەستا وێ نەهاتە جیه و مخابن گەلەک کەسا چوت بەریکا هەندە حزب و هەندە کەسا دا سەروەت و سامان پێ کۆم کر و کۆمپانیەت زەبەلاح دورست کرن ئەگەر ئەم بێژنە وانا زۆر سوپاس کاک گۆران فەرموون. سپاس کاک تۆر. بەناوی خوای گەورەو میهرەبان بەڕێز سەرۆکی پەرلەمان من گۆران عومەر عەلی. پیرۆزبایی لە ڕۆژی ژنان دەکەم لە هەشتی مارس. ڕاپەڕین بەرهەمی ئەندازیاری ڕاپەڕین ڕەوانشاد نەوشیروان مستەفا و پێشمەرگە قارەمانەکان و بەرهەمی خوێنی شەهیدانە. بۆ ڕێزگرتن لە خوێنی شەهیدانی سەربەرزی کوردستان و ئەو ڕۆژە مەزنە، پاراستنی قەوارەی هەرێم ڕێزگرتنە لە ڕاپەڕین، پاراستنی زمانی کوردی ڕێزگرتنە لە ڕاپەڕین، پاراستنی ئاسار و ئاسەوار لە کوردستان ڕێزگرتنە لە ڕاپەڕین، بەهەدەرنەدانی سامانی سەر زەوی و ژێر زەوی ڕێزگرتنە لە ڕاپەڕین، یەکتر قبوڵکردن و ڕێزگرتن لە ئازادی ڕادەربڕین ڕێزگرتنە لە ڕاپەڕین، جوانکردنی کوردستان و گەیاندنی خزمەتگوزاری و بژاندنەوەی کوردستان ڕێزگرتنە لە ڕاپەڕین، داگیرنەکردنی زەویوزار و موڵکی گشتی ڕێزگرتنە لە ڕاپەڕین و زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس کاک ڕزگار. بەڕێز سەرۆکی پەرلەمانی کوردستان، ڕوونە ئەو ڕۆژی ڕاپەڕین جێگەی دڵخۆشی هەر چوار پارچەی کوردستانە، بەڵام ئەمڕۆ کە یادی ڕاپەڕین ئەکرێتەوە ڕوونە کەوا یادەکە نەبۆتە جێگەی دڵخۆشی خەڵکی کوردستان. بەداخەوە لە ساڵی 1992 لە بیرمە دەگوترا پەڕلەمانێک بە پەلە دەرمانە بۆ ئەم گەلە، بەڵام نە پەڕلەمان جێگەی دڵخۆشی خەڵک بوو و دامەزراوەی حکوومەتی هەرێمی کوردستانیش ئەم بەرهەمانەی ئەم بەرهەمانەی هەبوو کەوا ڕێزمەیە ژنی جاش کرا بە ژنی شاخ، چەندین جاش کران بە قارەمان، چەندین خەڵکی قاچاخچی کران بە زیندانی سیاسی، بەداخەوە دەبوایە حکومەتی هەرێمی کوردستان ئەو یادەی کە ئێستاکە خەڵک زۆر لێی ناڕازیە کە خەڵک یادی ناکاتەوە بوایەتە جێگەی دڵخۆشی خەڵک. ژیان خان فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، 300 ساڵ لەمەوبەر شاعیری ناوداری کورد ئەحمەدی خانی ئاماژەی بەوە دابوو کە گەر دێ هەبووا مە ئیتفاقەک ڤێک را بگرا مە ئینقیادەک ڕۆم و عەرەب و عەجەم تمامی هەمیان ژ مە را دگر غولامی. ڕاپەڕینی 91 و دروستکردنی بەرەیەکی کوردستانی بە ڕابەرایەتی سەرۆک مەسعود بارزانی سەلمێنەری ئەم ڕاستیەیە. بەم بۆنەشەوە و کە هاوکاتیشە لەگەل ڕۆژی جیهانی ژنان سەری ڕێز و نەوازش دادەنوێنم بەرامبەر هەموو شێرە ژنانی کوردستان، ئەوانەی پێشمەرگە ئاسا لە گۆڕەپانی پەروەردەکردنی نەوەی داهاتوو بە زگی برسی و لە هەموو کاتە سەختەکان سەختەکاندا مناڵانی خۆیان لەسەر بنەمای نیشتمانپەروەری و وڵاتپارێزی بە سەربەرزی پەروەردە کردن و فێری یان کوردستان یان نەمانیان کردن. داواش لە هەموو هاوڵاتیان دەکەم وەک ئەرکێکی ئەخلاقی و نیشتمانی پارێزەرانی ڕاستەقینەی ئەم ئەزموونە بن و زۆر سوپاس. بەڵێ سوپاس کاک مەلا جیهاد فەرموون بەڕێزتان. بەلێ بسم اللە الرحمن الرحیم بەڕێز سەرۆکا پەڕلەمانی دەستپێکێ پیرۆزباهیە ل خەلکێ کوردستانێ دکەین ڤێ یادا هەنێ یا پیرۆز و مەزن بتایبەتی ژی ل سەرۆک بارزانی کو ڕۆلێ ویێ بەرچاف کو بوێرەکانە وەلێ کر ئەڤ خەلکێ هەنێ هەمî ڕاببیتە سەر خو هەر سەرهلدانێ و بەری سەرهلدانێ حەتا وەختێ داعش ژی کوش ناڤ برین. من دڤێت ئاماژە ب تشتەکی بدەم، ڕاپەرین تشتەک نیشامە دا کو ئەو ژی تفاقی بوو، بەس ڤێ گاڤێ مخابن من دڤێت ئاماژە ب خالەکێ بدەم کو ئەو ژی هندەک پەڕلەمانتارێت هەین یێ د ناڤ فراکسیۆنەکێ دا بەشدارن د حکوومەتێ دا بەس کارێ وان یێ بۆیە هاڤێتنا حکمەتێ، تاندان حکمەتێ، بێڕێزیا ل حکمەتێ، بەلێ مانیاتێ تە د وجودێ دا. ئەژ ژی دبێژمە ڤانا پێتڤیە ئەڤ کەسێت هەنێ یان خوش حکوومەتێ ڤەکێشن یان ژی ئەگەر نە دکەڤنە د بن ڤێ ئایەتا هەنێ ڤە دەمێ خودای مەزن بێژیت، ان المنافقین فی الدرک الاسفل من النار. ئەو بەشەی لادەبەین، ئەو بەشە لە پرۆتۆکۆڵ لادەبەین. ئەو بەشە لە پرۆتۆکۆڵ لادەبەین، پەرلەمانتاران ئەو سیفەتەیان نییە. بەڵێ کاک هەڵکەوت. زۆر سوپاس. سوپاس. ئاماژە بە مادەی 55 ئەو بەشە لادەبەین. تەواو. تەواو. بەڵێ کاک هەڵکەوت فەرموو. بەناوی خوای گەورە و میهرەبان بەڕێز سەرۆکی پەڕلەمان لە یادی 30 ساڵەی ڕاپەڕینە مەزنەکەی گەلی کوردا سەری ڕێز و لە بەردەم بۆ شەهیدانی گەلی کوردستان و ڕاپەڕین و سەروەریان بەرزانی نەمر دادەنێین. نابێ لەم ڕۆژە کە ڕاپەڕین کرا وەک دانانی بەرنامەی ڕاپەڕین ڕۆڵی کار و کاریگەری جەنابی سەرۆک مەسعود بەرزانیمان لە یاد بچێت. هەر هەمان ڕۆژ خودی جەنابیان لە چیاکانی کوردستانەوە دابەزینە شارەکانی کوردستان و بەشداری ڕاپەڕانی گەلی کوردستانیان کرد. بەڕێز سەرۆکی پەڕلەمان. ئێمە لە گەلی کوردستاندا زۆر خۆشحاڵین بە ڕاپەڕینی گەلی کوردستان، لەم ڕۆژەدا داواکارم با ڕاپەڕین بکەین بۆ ڕاپەڕاندنی ئەوەی کە پشتیوانی لە کابینەی حکومەتی هەرێمی کوردستان و سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بکەین بۆ ئەوەی بتوانین بەرنامەی چاکسازیەکەیان جێبەجێ بکەن و لە دوا وتەیشمدا بمانەوێ نەمانەوێ لە هەر لە جیهاندا جەنابی سەرۆک بەرزانی بە ڕابەری گەلی کورد لە هەر چوار. کاک هەڵکەوت کاتەکەت تەواو بووە سوپاس. کاک کاروان فەرموون. بەڕێز سەرۆکی پەڕلەمان لە دەستپێک دەمەوێ پیرۆزبایی لە ڕێبەر و زیندووکەرەوەی شۆڕشی نوێ ڕزگاریخوازی گەلەکەمان و داڕێژەری بەردی بناغەی ڕاپەڕینە بەزنەکەی گەلی کوردستان جەنابی مام جەلال بکەم و هەروەها دەمەوێ بڵێم بەداخەوە کە نەمانتوانیوە داخوازی خەڵکی ڕاپەڕیوی کوردستان و لە ئاستی داخوازی خەڵکی ڕاپەڕیوی کوردستاندا بین. وێڕای شانازیکردنمان بە ڕاپەڕینەوە، بەداخەوە لە هەرێمی کوردستان خەریکە بەهۆی تاقمێکی خۆسەپێن و گروپێکی بچووکەوە دەستکەوتەکانی ڕاپەڕین دەکەونە ژێر مەترسی و هەڕەشەی گەورەوە. بۆیە لێرەوە تەئکید لەسەر پرسی لامەرکەزیەت دەکەینەوە بۆی کە بتوانین خزمەتی تەواوی شار و شارۆچکانی هەرێمی کوردستان بکەین لە ناویاندا شاری ڕانیەی قارەمان و خەڵکی بەشەڕەفی ڕاپەڕیوی دەروازەی ڕاپەڕین بۆی خزمەتگوزاریەکانیان بە تەواوی پێ بگات چونکە خەڵکی ئەم دەڤەرە زۆر موستەحەقە و گەنجەکانیان تا ئێستاش ڕێژەیەکی زۆری بێکاری تێدایە و کۆمەڵێک خزمەتگوزاری گرنگ لەناو شاری ڕانیە و دەوروبەری بە گشتی دەروازەی ڕاپەڕیندا هەن بۆی کە بتوانین لە ڕێگەی لامەرکەزەتەوە ئەم پرسانە چارەسەر بکەین و زۆر سوپاس. سوپاس. کاک دکتۆر عوسمان. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، حەز دەکەم بەڕاستی بەبێ شەرمانە بڵێم ڕاپەڕین موڵکی بابی هیچ حیزبێک و سەرۆک حیزبێک نەبووە. هەموو ئیرادەی هاوڵاتیانی کوردستان تێیدا بەشدارن. کاک ئەو دکتۆر عوسمان زانیاریە لێرەوە بەس بڕوا ڕەئی خۆت هەڵەیە. بڵێ. کاک دکتۆر عوسمان. ئەوە هەڵەیە. بەس ڕەئی خۆت بڵێ جوابی کەس ڕەئی خۆم ئەوەیە ڕاپەڕین پیرۆز بێت لە هەموو گەلی کورد کوردستان. بەڵام ڕاپەڕین بۆ چەسپاندنی دادگەری کرا، بەڵام بەداخەوە ئێستا نادادگەریەکە زۆر زیاترە، مامۆستایانی ئاینی شەهید دەکرێن، لە مینبەر دوور دەخرێنەوە، ڕۆژنامەنووسان لە زیندانن و ئەوانەی کەوا لەو ڕۆژانە قاچاغ بوون ئێستاش هەر قاچاغن، بۆیە داوا دەکەم ئەو زانیارە و دەستەواژانە ڕاستکرێتەوە، زۆر سوپاستان دەکەم. بەڵێ سپاس بۆ بەڕێزت. بەڕێزان ئەندامانی پەرلەمان دوای تەواوبوونی بڕگەی یەکەمی بەرنامەی کار، کاک هێرش وەڵڵاه ناوتی تیا نیە. قسە بکە کاک هێرش وەڵڵاه تیا نیە ناوت بۆیە ببورە پێم سەیر بوو تۆشی تیا نیە ناوت. بەڵێ. بە ناوی خوای گەورە و میهرەبان بەڕێز سەرۆکی پەرلەمان یادی 30 ساڵەی ڕاپەڕین لە تەواوی خەڵکی کوردستان و دەروازەی ڕاپەڕین دەکەم بە تایبەتی. من لێرەوە داواکارییەکم لە سەرۆکی پەڕلەمان و ئەندامە بەڕێزەکانی سەردەم فراکسیۆنە جیاوازەکان هەیە کە لە کاتێکدا کە بودجەی پرۆژەی بودجە دێت بۆ پەرلەمانی کوردستان هەوڵ بدەین لە ناو بودجەدا خزمەتێکی بەرچاو پێشکەش بە سنووری دەروازەی ڕاپەڕین بکەین کە ڕۆڵ و قارەمانێتی و سەرهەڵدانی ڕاپەڕین لەو ناوچەیە لەبەرچاو بگیرێ. سوپاسی هەموو فراکسیۆنەکان دەکەم و چەندین کەم و کوڕی هەیە لەو سنوورە کە ئاماژەیان پێ بدەین ناتوانین لە دەقیقەیەکدا بیانخەینە ڕوو، بۆیە بە پێویستی دەزانم کە ئێمە هەوڵەکانمان چڕ بکەینەوە و پشتیوان بن لە بودجەدا خزمەتی زیاتری ئەم ناوچەیە بکەین. سوپاستان دەکەم. زۆر سوپاس. ئێوە هەرچیتان هەیە وەکو نووسینگەی ڕانیە لەگەڵ پەرلەمانتارانی دەڤەرەکەتان ئەتوانن یاداشتێک ئامادە بکەن ئاڕاستەی حکوومەتی هەرێمی کوردستانی کەین. ڕۆژان خان. بەڕێزان لە لیژنەی داکۆکیکردن لە مافەکانی ئافرەت فەرموون وەرنە ئێرە. فەرموون. بەڵێ. بەڵێ. بەناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان من دەڵێم ڕاپەڕین خەڵکی کوردستان و بە یەکڕیزی سەرجەم لایەنە سیاسییەکان کرا. دەمەوێت لێرەوە پیرۆزبایی بە تایبەت لە کەسوکاری سەربەرزی شەهیدان بکەم، چونکە ئەوان مانای ڕاپەڕین و ئەوان مانای ڕاپەڕین و ئامانجەکانی دەزانن. ڕاپەڕین ڕاپەڕینی خەڵکی کوردستان بۆ یەکڕیزی و بۆ دادپەروەری بوو. ئەو ئازادیەی کە شەهیدان گیانی خۆیان بۆ بەخت کرد لە ڕاپەڕیندا بۆ خزمەتی خەڵکی کوردستان بوو، بۆ خزمەتی کەسوکاری شەهیدان بوو. بۆیە لێرەوە داوا لە حکومەتی هەرێم ئەکەم کە بە ماف و ئیمتیازاتی کەسوکاری شەهیدان و زیندانیانی سیاسیدا بچێتەوە و مافەکانیان بۆ زیاد بکات. ڕاپەڕین بۆ ئەوە نەکرا کە تاقانەی ئەنفال و کە کەسوکاری شەهیدان دوای 30 ساڵ مافەکانیان کەم کرێتەوە، تاقانەی ئەنفال بە جینۆ بە کە دوای مردنی بە شەهیدی جینۆساید نەناسێنرێ، هەروەها بەرکەوتەی چەکی کیمیایی دوای مردنیان تا ئێستا بە شەهیدی جینۆساید ناناسێنرێن. هەروەها ڕاپەڕین بۆ ئەوە نەکرا کەسوکاری شەهید تا ئێستا هەبێت تا ئێستا هەبێت زەوی نەبێت لەم کوردستانەیە. بەڵێ سوپاس زۆر زۆر سوپاس. بەڕێزان بڕگەی دووەمی بەرنامەی کارەکەمان جێبەجێ ئەکەین. کاک جەمال دەرفەتم دابووی قسە بکەی بۆیە لەناو پەیڕەویش ئەڵێ دوو جار نابێ بۆیە دەرفەتت نادەم. کا کاک جەمال ڕاستەکەی. بەڕێزان ئێمە ئێمە دەرفەتمان دا بۆ ئەوەی قسە بکرێ و بۆ ئەوەی باسی ڕاپەڕین بکەین، باسی ڕانیە بکەین، باسی ڕاپەڕینی تەواوی ناوچەکانی تری کوردستان و پێداویستیەکانی قۆناغەکە بکەین، بەڵام هەندێک جار ئەوەی ئەتەوێ ئەو ئامانجە ڕەنگە وەکو پێویست نەیەتە دی. ئێمە دەست بە جێبەجێکردنی بڕگەی دووەمی بەرنامەی کارەکەین بە بۆنەی هەشتی مارس ڕۆژی جیهانی ژنان. دەرفەت دەدەین بە بەڕێز سەرۆکی لیژنەی داکۆکیکردن لە مافەکانی ئافرەت بە بۆنەی هەشتی مارسەوە یاداشتێکی لیژنەکەی بخوێنێتەوە. فەرموون بەڕێز لەنجەخان. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕێزان دەستەی سەرۆکایەتی پەرلەمان، ئەندامانی پەرلەمانی بەڕێز، ئەندامانی پەرلەمانی کوردستانی بەڕێز، ئەو کاتە و هەموو کاتتان باش. تەبعەن سەرەتا پێش ئەوەی دەست بە یاداشتەکەمان بکەم بە ناوی لێژنەی داکۆکیکردن لە مافی ئافرەت داواکاریەکمان لە هەموو لایەنەکان هەیە کە هەموومان پێکەوە جەخت لە یەکڕێزی ناو ماڵی کورد بکەینەوە بەڕاستی ناکۆکیەکانمان کاتی ئەوەی داهاتووە بە وەلاوە نێین. یەکسەر بڕۆ سەر یاداشتەکە. سوپاس. دەبوو لە دەقەکەی قسە داوای قسەت کردبا دەرفەتمان دەدای. سوپاس. فەرموو. زۆر فەرموو سوپاس. بەڕێزتان فەرموو. بەڕێزان ئەمڕۆ هەشتی مارس ڕۆژی جیهانی ئافرەتانە. بەم بۆنەیەوە بە ناوی لێژنەی داکۆکیکردن لە مافی ئافرەت لە پەرلەمانی کوردستان پیرۆزبایی خۆمان ئاراستەی ئافرەتانی کوردستان و جیهان دەکەین. وەک هەموو لایەک ئاگادارن هەشتی مارس ڕۆژی وەچەرخانە لە مێژووی خەباتی ئافرەتان تا لە بەها مرۆییەکان و مافە و بەتایبەت لە مافە بنەڕەتییەکان و لە سەرووی هەموویانەوە ئازادی و یەکسانی و دادپەروەری لەگەڵ پیاواندا هاوتا بن. لەم پێوەناوەدا خەباتی زۆر کراوە و قوربانی گەورە دراوە. سەری ڕێز و نەوازش بۆ ئەو ئافرەتانە دادەنوێنین کە لە پێناو بەرەنگاربوونەوەی ستەم و نادادی و پێشێلکردنی مافەکانی گیانی خۆیان بەخت کرد لە سەرتاسەری جیهان. بەڕێزان، ئافرەتانی کوردستانیش لەو خەباتە جیهانییە دانەبڕاون، سەرەڕای خەبات و پێناو لە مافە ڕەواکانی خۆیان لە کۆڕ و مەیدانی خەبات لە پێناو مافە نەتەوەییە ڕەواکانی کوردستان ڕۆڵی بەرچاو و کاریگەریان بینیوە. بۆیە ئێستا هاوکات کە لە ڕۆژانی یادی ڕاپەڕینە مەزنەکەی کوردستانداین جێگەی خۆیەتی دروود بۆ گیانی پاکی سەرجەم شەهیدان و بەتایبەت ئەو شێرە ژنانەی لە پێناو دۆزی ڕەوای میللەتەکەیان گیانی خۆیان بەخت کرد. بەڕێزان لە دوای بەهاری ساڵی 1981 تاکو ئەمڕۆ خەباتی ئافرەتانی کوردستان هەنگاوی بەرچاوی ناوە و پێشکەوتنی باشی بەخۆوە دیوە. تا ڕادەیەک ئافرەتان بەشداری و ڕۆڵیان هەبووە لە هەموو کایەکانی ژیان و لە پێگەی بڕیاردان، بەڵام ڕێژەکە تاکو ئێستا وەک پێویست و لە ئاست و لە ئاست ویست و داواکارییەکانی ئێمەی ئافرەتانی کوردستان نییە. بۆ نموونە لە زۆرێک لە دام و دەزگاکانی کەرتی گشتی ڕێژەی ئافرەت لە پلەی تایبەت و باڵاکان لە باشترین شێوە لە 10 تا 14 لەسەد تێپەڕ ناکا. بۆیە لەو پێناوەدا هەوڵەکانی خۆمان چڕ دەکەینەوە و بەشێک دەبین لە بەردەوامی ئەو خەباتە تا لە بەشداری کاری سیاسی و ئیداری و ئابووری و هەموو جومگەکانی کۆمەڵگا ڕێژەی بەشداربووی ئافرەتان بەرز ببێتەوە بە تایبەت لە پێگەی بڕیاردان و دانوستەنەکان لە ئاستی باڵادا. بەڕێزان لە ماوەی خولەکانی ڕابردووی پەرلەمانی کوردستان هەنگاوی باش نران. بەشێک لەو یاسایانەی کە هەناسەی جیاکاری ڕەگەزییان بەسەردا زاڵ بوو هەموار کراونەتەوە. بەشێک لەو مافانەی ئافرەتان کە لە ڕێککەوتن و بەیاننامە نێودەوڵەتیەکان هاتوون بە یاسا چەسپێنران بەتایبەت یاساکانی ژمارە 15 ی ساڵی 2008 و یاسای ژمارە هەشت ی ساڵی 2011. لەگەڵ هەموو ئەو پێشکەوتنانە پێویستە دان بەوەش بنێین کە هێشتا ئافرەتانی کوردستان گرفتاری چەندین دیاردە و دەردی کۆمەڵایەتی و دارایی و یاسایین و ئەو بارودۆخە وامان لێدەخوازێ هەموو لایەک و هەریەکە لە پێگەی بەرپرسیارەتی خۆمانەوە گرفت و ئاریشەکانی ژنانی کوردستان چارەسەر بکەین. بەیەکەوە درێژە بە خەباتی گەشە پێدان و لابردنی ئاستەنگەکانی بەردەمیان لە هەرێمی کوردستان بدەین. بەڕێزان، لەم دەرفەتەدا دەمانەوێ لە دەرئەنجامی بەدواداچوونی بەردەوامی لێژنەکەمان و ئەندامانی بەڕێزان تیشک بخەینە سەر چەند کۆسپ و گرفتێکی هەنووکەیی دەربارەی پرسی ئافرەت لە کوردستان، لەوانە. جێبەجێنەکردنی بەشێکی ئەو یاسایانەی لە پەرلەمانی کوردستان دەرچوون تایبەت بە پرسی مافی ئافرەت گرفتی بۆ ئافرەت دروستکردووە، بۆ نموونە لە یاسای توندوتیژی خێزان ژمارە هەشتی ساڵی 2011 کە جەخت لەسەر دامەزراندنی دادگایەکی تایبەت بە کەیسی توندوتیژی خێزانی دەکاتەوە ئەوە دە ساڵ بەسەریدا تێپەڕ دەبێ و دروست نەکرایە. خاڵی دوو، دامەزراوەکانی تایبەت بە پرسی ئافرەتان پێویستیان بە کاراکردنی و ڕۆڵی زیاتر هەیە و دەرفەتیان بۆ بڕەخسێ. بۆ نموونە ئەنجومەنی کاروباری خانمان لە ئێستا تاقە دامەزراوەی باڵای ئافرەتانە لە هەرێمی کوردستان. یاسایەکی تایبەت بە خۆی نییە کە ئەرک و لێپرسراوەتی دەسەڵاتەکانی ڕێکبخات. نەبوونی بودجەی تایبەت و پێویست بە پەرەپێدانی جەندەری بەهۆی قەیرانەکان لە یەکە جەندەرییەکانی سەر بە وەزارەت و دام و دەزگاکانی حکومەتی هەرێمی کوردستان وای کردووە کە نەتوانن پلانەکانیان بەجێ بگەینن و سستی و لاوازییان پێدیارە و ئامانجی خۆیان نەپێکاوە. پرسی کەمی ڕێژەی ئافرەت لە هێزی کار بە گشتی، کە بەپێی داتاکانی وەزارەتی پلاندانان لە نێوان ساڵی 2014 تا 2018 لەو پەڕی باشی لە 14 لە سەد تێپەڕ ناکا، یەکێکە لە کێشەکانی کوردستان کە دیسان هەر بەهۆی قەیرانەکان نەتوانراوە بەپێی پێویست کاری لەسەر بکرێ. هەموومان دەزانین دەبی هەلی کار بۆ هەمووان بەڵام بۆ ئافرەتیش زیاتر بڕەخسێ لەبەر ئەوەی کەوا ڕێژەیان کەمترە، هەر کاتێک کەوا سەربەخۆیی ئابووریان هەبێ ژنان بەهێز دەبن و کێشەکانیان کەمتر دەبتەوە. بۆیە ئەمە وەکو لێژنەی پەیوەنددار هەموو هەوڵمان بۆ ئەو بابەتە بە یاسا چڕ دەکەینەوە تا ئافرەتانی کوردستان لە شار و شارۆچکە و گوندەکان خاوەن کار و بژێوی و ژیانی خۆیان بن و بە سەربەرزانە ژیان بەرنە سەر. بەڕێزان، لە سۆنگەی ئەرک و بەرپرسیارەتیمان وەک لێژنەی تایبەتمەند لە پەرلەمانی کوردستان بە پێویستی دەزانین پلانەکانیشمان لە ماوەی ساڵێک و سێ مانگی کارکردنمان لە بەدواداچوون و و هەروەها چاودێری کردن بۆ ئێوەی ئازیز و ڕای گشتی لەم ڕۆژە پیرۆزەدا بخەینە ڕوو کە لەم خاڵانەی خوارەوە چڕمان کردوونەتەوە. چاودێرییەکی وردی جێبەجێکردنی ئەو یاسایانە دەکەین کە لە پەرلەمانی کوردستان دەرچوون و تایبەتن بە پرسی ئافرەت. تەواوی ئەو یاسایانەی کە ماون هەناسەی جیاکارییان بەسەرەوە بێ هەمواری دەبێ هەموار بکرێنەوە. بودجەی هەرێمی کوردستان کە بڕیارە لە ماوەیەکی نزیکی داهاتوو بنێردرێتە پەرلەمان، کار لەسەر ئەوە دەکەین بە جۆرێک دابڕێژرێت و پەسەند بکرێ بەشێکی زۆری پێداویستییەکانی هەنووکەیی ئافرەتانی کوردستانی تیادا بەرجەستە بێ، تیایدا دادپەروەری لەسەر بنەمای جۆری، جێندەری، ڕەنگ بداتەوە. هەوڵ دەدەین ئەو پرس و دیاردانەی پەیوەستن بە ئافرەت پێویستیان بە ڕێکخستنەوەی یاسایی هەیە بە هاوکاری دامەزراوەکانی حکومەت و ڕێکخراوە ناوخۆیی و نێودەوڵەتیەکان یاسای نوێیان لۆ دەربچوێنین یاخود یاسا بەرکارەکانیان لە هەرێمی کوردستان بۆ هەموار بکەینەوە. جەخت لەسەر سزادانی بکوژانی ژنان دەکەین. نابێ هیچ کەس و لایەنێک داڵدەیان بدات و بیانپارێزێ. پێویستە یاسا سەروەر بێت و بەسەر بکوژاندا جێبەجێ بکرێ تا بە سزای دادپەروەرانەی خۆیان بگەن و ڕێگری لە کوشتنی ئافرەت بکرێ. لە دەرکردنی تەواوی یاساکان، بە تایبەت ئەو یاسایانەی ڕەهەندی جێندەرییان هەیە، هەموو هەوڵێک دەدەین کە مافەکانی ئافرەت و مرۆڤ سالاری تیادا پارێزراو بن و یەکسانی جێندەری تیادا ڕەچاو بکرێ. پێویستە بە یاسا چارەسەری کەموکورتی و ئەو سستیانەی کە لە دادگا هەن بە سەپاندنی یاسا لە کەیسەکانی ئافرەتان جێبەجێ بکرێ. کارکردن لەسەر کێشە کۆمەڵایەتییەکان بە تایبەت بەرزبوونەوەی ڕێژەی جیابوونەوە، تەڵاق، کە کێشەیەکی فرە ڕەهەندییە پێویستە لەگەڵ لێژنە پەیوەندارەکان بە هەماهەنگی لە پەرلەمانی کوردستان کاری دەستەجەمعی لەسەر بکرێ. لە کۆتاییدا جارێکی دیکە دروود بۆ گیانی پاکی قوربانیانی خەباتی ئافرەتان دەنێرین لە هەشتی مارس هەشتی مارس لە هەموو لایەک پیرۆز بێ لێژنەی داکۆکی کردن لە مافی ئافرەت و زۆر سوپاس بۆ ئەندامانی بەڕێز کە هەردەم لە چاودێری و بەدواداچوون ئاکتڤ بووینە و سوپاسی جێگری سەرۆکی لێژنە شادی خان دەکەین کەوا کۆکردنەوەی داتاکانی لە ئەستۆ گرت لە بۆ دابینکردنی ڕاپۆرتی و پلانی ساڵی 2021 بۆ لێژنەکەمان. دووبارە زۆر سوپاس و هەشتی مارس لە هەموومان پیرۆزە. بەڵێ زۆر سوپاس. سوپاسی لەنجە خانەکەین دەستی خۆش بێ. لیژنە ئیزافەتان هەیە هیچ قسەیەکی ترتان هەیە؟ بەڵێ زۆر زۆر سوپاس ئیشی ئێوە تەواو بوو فەرموون بچنەوە شوێنەکانی خۆتان دەستی هەموو لایەک خۆش بێ دەست خۆش فەرموون. بەڕێزان ئێستەش دەست بە جێبەجێکردنی بڕگەی سێیەمی بەرنامەی کارەکەین. بەو مەبەستە داوا لە سەرۆکایەتی هەردوو لیژنەی یاسایی و پیشەسازی و وزە و سەرچاوە سروشتیەکان ئەکەین بفەرموون بێنە ئێرە. فەرموون بەڕێزان. حەیات. واز جەلال لەوێ نییە. بەلێ. بە نۆرە بە نۆرە بچن ڕێست وەرگرن بەڵێ بەڵێ ئەندامان کەس نایەن ئەندامانی لیژنەی یاسایی و ئەوە کەسی تر نایەنە ئێرە لیژنەی یاسایی و لیژنەی وزە کاک عەلی کوا جێگرەکەو؟ گوڵیزار نا ئەمڕۆ دایکی عەمەلیاتەکە نایەت. ئەی مقەڕر؟ تەواو دانیشە تۆ مادەم دانیشە دەست خۆش. کاک سەرکۆ لە کوێیە؟ کاک عەباس لە کوێ؟ تەلەفۆنی بۆ بکەن بۆ کاک سەرکۆ. ئەگەر نا کاک کاروان تۆ ئەگەر سەرکۆ نایە وەرە تۆ. بۆم بنووسە بینووسە. بەڵێ کاک سەر. کاک بژار کێ لە تەنیشتەوە دانیشێ؟ دێتن باشە. بەڕێزان ئەندامانی پەرلەمانی بەڕێز، ئێستا دەست بە جێبەجێکردنی بڕگەی سێیەمی بەرنامەی کارەکاکەین. داوا لە بەڕێز سەرۆکی لیژنەی یاساییەکەین بەس ئەوانەمان لێ وەرگرتن و کردمانتە ناو پرۆژەکەەوە لێمان وەرگرتن. وەڵا ئەوە ڕێی دووەم نییە نایخوا نا ئەزانین چی زۆر زۆر تەقدیر ئەوەی تیابێ دایەنین خۆ چییە؟ سەڵاحیەتمان داوەتێ بۆی تەنسیق کە. بەس وەزیر. بەڵێ بەڕێز سەرۆکی لیژنەی یاسایی بفەرموون ڕاپۆرتی ڕاستێنراوی بخوێننەوە. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەمە دەقی ڕاپۆرتی لیژنەی یاساییە بۆ سەرۆکاتی پەرلەمانی کوردستان بابەت ڕاپۆرتی لیژنەی تایبەتمەند کە ڕاستاندنی بۆ کراوە لەلایەن لیژنەی کاروباری یاسایی. لیژنەی کاروباری یاسایی ڕۆژی سێشەممە ڕێکەوتی 6 ی 10 2020 کاتژمێر 12 و ڕۆژی سێشەممە ڕێکەوتی 19 ی 1 2021 کاتژمێر 11 دوو کۆبوونەوەی ئەنجامداوە بە مەبەستی پێداچوونەوە و دارشتنی یاسایی و دڵنیابوون لە دژنەبوونی دەقەکان لەگەل دستور و یاسا کارپێکراوەکان بە پێی حوکمەکانی مادەی 85 بڕگەکانی یەکەم و سێیەم لەسەر ڕاپۆرتی لیژنەی وزە و سامانە سروشتییەکان و پیشەسازی و بازرگانی سەبارەت بە پێشنیازە یاسای پاراستنی بەرهەمە خۆماڵییەکان لە هەرێمی کوردستان داش عێراق تایبەت بۆ خوێندنەوەی دووەم. دوای کۆبوونەوە، لیژنەی یاسایی ئەم دارشتنەوەی خوارەوە پێ پەسەندە. ناونیشانەکە، پێشنیازە یاسای پاراستنی بەرهەمە خۆماڵییەکان لە هەرێمی کوردستان داش عێراق. مادەی یەک. بۆ مەبەستی حوکمەکانی ئەم یاسایە، ئەم زاراوە و دەستەواژانەی خوارەوە ماناکانی بەرامبەریان دەگەیەنن. یەکەم، هەرێم، هەرێمی کوردستان داش عێراق. دووەم، ئەنجومەنی وەزیران، ئەنجومەنی وەزیرانی هەرێم. سێیەم، وەزارەت،. وەزارەتی بازرگانی و پیشەسازی هەرێم. چوارەم، وەزیر، وەزیری بازرگانی و پیشەسازی هەرێم. پێنجەم، بەڕێوەبەرایەتی گشتی، بەڕێوەبەرایەتی گشتی پلاندانان و بەدواداچوون لە وەزارەت. شەشەم، بەرهەمە خۆماڵییەکان، کاڵای گشتوکاڵی یان پیشەسازی بەرهەمهێنراو لە ناوخۆی هەرێم و عێراق. حەوتەم، بەرهەمی لێکچوو، المشابه، بەرهەمی خۆماڵی هاوشێوەی بەرهەمی هاوردەکراو لە هەموو ڕوویەکەوە یان لێکچووی بە ڕادەیەکی زۆر لە ڕووی خەسڵەت یان بەکارهێنانەوە. هەشتەم، بەرهەمی ڕکابەر، المنافس، ئەو بەرهەمە خۆماڵییەیە کە لە بەکارهێناندا کێبەرکێی بەرهەمی هاوردەکراو ئەکات ئەگەر هاوشێوەی نەبێت. نۆیەم، بەرهەمهێنە ناوخۆییەکان، ئەو بەرهەمهێنەرانەن کە ڕێژەی زۆرینەی بەرهەمی هاوشێوە یان ڕکابەر بەرهەم دەهێنن، بە مەرجێک بەرهەمی نوقمکار یان پاڵپشتیکراو هاوردە نەکەن. دەیەم، نوقمکردن، هاوردەکردنی بەرهەمێک بۆ هەرێم بە نرخی کەمتر لە بەهای ئاسایی خۆی لە بازاڕی وڵاتی هەناردەکار. یازدەیەم، پاڵپشتیکردن، ئەو بەشدارییە داراییەیە کە دەولەتی سەرچاوە یان هەناردەکار یان هەر دامەزراوەیەکی کەرتی گشتی لەو دەولەتە بە ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ پێشکەشی دەکات و دەبێتە مایەی سوودمەندبوونی بەرهەمهێن یان ئەو کەسانەی بەرهەمەکە دەگوازنەوە یان دەیفرۆشن یان هەناردەی دەکەن. دوازدەیەم، زیادکردنی بێ پاساوی هاوردە، زێدە هاوردەکردنی بەرهەم بەرهەمە بۆ هەرێم بە شێوەی ڕەها یان ڕێژەیی، ئەگەر نوقمکار یان پاڵپشتیکراویش نەبێت، بە جۆرێک ببێتە هۆکاری زیانگەیاندنی ڕاستەوخۆ یان مەترسی زیانگەیاندن لەسەر ئەو دامەزراوە خۆماڵییانەی کە بەرهەمی هاوشێوە و ڕکابەر بەرهەم دەهێنن. سێزدەیەم، زیان. ئەو زیانانەن کە ڕوویان داوە یان مەترسی ڕوودانیان هەیە و دەبنە هۆی دروستکردن لەبەردەم کەرتی پیشەسازی یان گشتوکاڵی خۆماڵی بەهۆی نقومکردن یان پاڵپشتیکردن یان زیادکردنی بێ پاساوی هاوردە. چواردەیەم، پیادەکاری زیانبەخش، نقومکردن یان پاڵپشتیکردن یان زیادکردنی بێ پاساوی هاوردەیە. پازدەیەم، نرخی ئاسایی، بریتیە لەو نرخەی کە بەرهەمە هاوردەکراوەکەی پێ دەخرێتە بەردەم بەکاربەر لە خودی وەڵاتی هاوردە لێکراو. شازدەیەم، پەراوێزی نقومکردن، جیاوازی نێوان نرخی ئاسایی و بەرهەمی هاوردەکراو و نرخی هەناردەکردنیەتی. حەڤدەیەم، لێکۆڵینەوە، ئەو وردبینی و بەدواداچوونەیە کە بەرێوەبەرایەتی گشتی بۆ دڵنیابوون لە ڕاستی و دروستی بەڵگەنامە و زانیارییە پێشکەشکراوەکان، ڕوودانی پیادەکاری زیانبەخش، زیانە لێکەوتەکانی لێکەوتەکانی و بوونی پەیوەندی هۆکاری لە نێوانیاندا ئەنجامی دەدات. هەژدەیەم، ڕێکاری خێرا، ئەو ڕێکارانەن کە بە شێوەیەکی کاتی تا یەکلاکردنەوەی دۆسیەی لێکۆڵینەوە بۆ ڕاگرتن یان کەمکردنەوەی کاریگەری پیادەکاری زیانبەخش لەسەر بەرهەمی خۆماڵی بابەتی لێکۆڵینەوە پیادە دەکرێت. نۆزدەیەم، ڕێوشوێنی کۆتایی، ئەو ڕێوشوێنانەن کە دوای کۆتاییهاتنی لێکۆڵینەوەکان و سەلماندنی پیادەکاری زیانبەخش و زیان، زیانە لێکەوتەکانی و پەیوەندی و هۆکاری لە نێوانیاندا بە بڕیاری وەزیر بۆ پاراستنی بەرهەمی خۆماڵی دەگرێنە بەر. مادە دوو، یەکەم، حوکمەکانی ئەم یاسایە لەسەر ئەو پیادەکارییە زیانبەخشانە جێبەجێ دەکرێت کە دەبنە هۆی زیانگەیاندنی کردارەکی یان مەترسی زیانگەیاندن بە کەرتی پیشەسازی و کشتوکاڵی. دووەم، حوکمەکانی ئەم یاسایە پاراستنی ئەو بەرهەمە خۆماڵییانە دەگرێتەوە کە لایەنی کەم 50 لە سەدی پێداویستی ناوخۆی هەرێم دابین دەکەن. سێیەم، حوکمەکانی ئەم یاسایە پاراستنی ئەو بەرهەمە پیشەسازییە خۆماڵییانە دەگرێتەوە کە لایەنی کەم 50% پێکهاتەی کەرەستەی خاوی بەرهەمی ناوخۆیی بێت نەک هاوردە کراو. ماددەی سێیەم، بەرهەمهێنی ناوخۆیی یان نوێنەرە یاساییەکەی یان هەر خاوەن بەرژەوەندییەک. عەلی بزانین کاک کاروان نوقتە نیزامیەکەی چیە؟ بەڵێ. بەڕێز سەرۆکی پەرلەمان خاڵێکی پێڕەوی، لەبەرئەوەی ئەمە یەک ڕاپۆرتە و دوو ڕاپۆرتمان نییە ئێمە پێشنیاز دەکەم کە ئەمە تەنها بکرێ بنەمای گفتوگۆ یەکسەر دەست بە گفتوگۆکردن بکەین، پێویست ناکا هەموو خوێندنەوەی بۆ بکرێ گەر ڕای جەنابیشتانی لەسەرە، چونکە ئەمە تەنها یەک ڕاپۆرتە ئێمە دوو ڕاپۆرتمان نییە تا هەرچی خوێندنەوەی بۆ بکرێ. ئاخر ئەیخوێنێتەوە ئینجا ئەیکەینە بنەما چی بکەین خۆ ئێمەش ئەزانین وەختمان زۆر لێ بە بەڵام دەسەڵاتمان نییە چی بکەین یانی ماددەکە وا دەڵێ ڕاست دەکەی بەڵام ئەبێ بیخوێنێتەوە مەوزوعەکە بەس ئەوەیە سوپاس زۆر زۆر سوپاس. ماددەی سێیەم، یەکەم، بەرهەمهێنی ناوخۆیی یان نوێنەرە یاساییەکەی یان هەر خاوەن بەرژەوەندییەک لە ڕێگەی بەڕێوبەرایەتی گشتییەوە نووسراو بۆ گرتنەبەری ڕێوشوێنی پێویست بۆ بەرەنگاربوونەوەی پیادەکاری زیانبەخش پێشکەش بە وەزیر دەکات بەم دوو مەرجەی خوارەوە داواکارییەکەی ئەو زانیاری و بەڵگەنامانە لەخۆ بگرێت کە ڕوودانی پیادەکاری زیانبەخش کەوتنەوەی زیان و بوونی پەیوەندی هۆکاری لە نێوانیاندا دەسەلمێنن. دوو، داواکارییەکە پشتگیریکراو بێت لەلایەن بەرهەمهێنەرە ناوخۆییەکان بە مەرجێک رێژەی بەرهەمهێنان زیادر بێت 50% ی پێداویستی ناوخۆیی بەکاربەر. دووەم، داواکاری پاراستنی بەرهەمی خۆماڵی لەلایەن بەرهەمهێنەر بەرهەمهێنە ناوخۆییەکان یان بەڕێوبەرایەتی پاراستنی بەرهەمە خۆماڵیەکان لە وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو پێشکەش دەکرێت ئەگەر پیادەکاری زیانبەخش پەیوەندی بە بەرهەمی کشتوکاڵیەوە هەبوو. سێیەم، بەڕێوبەرایەتی گشتی ئەرکی تاوتوێکردن و دڵنیابوون لە هاتنەدی مەرجەکانی داواکاری پاراستنی بەرهەمی خۆڵماڵی دەقنووسکراو لەم یاسایەدا لە ئەستۆ دەگرێت، دەبێت لە ماوەی 30 ڕۆژ لە ڕێککەوتنی تۆمارکردنی داواکاریەکە ڕاسپاردەی خۆی بۆ وەزیر بەرز بکاتەوە. چوارەم، وەزیر لە ماوەی پانزە ڕۆژ لە ڕێکەوتی گەیشتنی ڕاسپاردەی بەڕێوبەرایەتی گشتی بڕیاری خۆی سەبارەت بە دەستپێکردن بە لێکۆڵینەوە یا ڕەتکردنەوەی داواکاریەکە دەدات. دوو. ئەگەر وەزیر لە ماوەی دیاریکراو لە خاڵی یەک ئەم بڕگەیەدا لە خاڵی یەکی ئەم بڕگەیەدا بڕیاری یەکلاکەرەوەی نەدا، ئەوا وەڵام نەدانەوە کە بە ڕەزامەندی لەسەر دەستپێکردن بە لێکۆڵینەوە ئەژمار دەکرێت. سێ، بەڕێوبەرایەتی گشتی بڕیاری دەستپێکردن بە لێکۆڵینەوە لانیکەم لە ماوەی حەوت ڕۆژ لە ڕێکەوتی دەرچوونی لە دوو ڕۆژنامەی ڕۆژانە بڵاو دەکاتەوە. مادەی چوارەم و پێنجەم حازرە. بەڕێوبەرایەتی گشتی بە ڕەزامەندی وەزیر بەبێ پێشکەشکردنی ئەو داواکاریەی لە مادەی سێ دا هاتووە لە خۆوە لێکۆڵینەوە ئەنجام دەدات ئەگەر بەڵگەی پێویست لەسەر هەبوونی پیادەکاری زیانبەخش هەبوو. لەم خوێنەوە حەزرێن. مادەی پێنجەم. یەکەم، بەڕێوبەرایەتی گشتی لە ماوەی حەوت ڕۆژ لە ڕێکەوتی بڕیاری وەزیر بە دەستپێکردنی لێکۆڵینەوە ئەم ئەرکانەی خوارەوە جێبەجێ دەکا. یەک. دەست بە لێکۆڵینەوە سەرەتایەکان سەبارەت بە پیادەکاری زیانبەخش، زیان لێکەوتەکانی و پەیوەندی هۆکاری لە نێوانیاندا دەکات. دوو. دەرفەت دەڕەخسێنێت بۆ لایەنە پەیوەندیدارەکانی لێکۆڵینەوەکە و لایەنە بەشداربووەکانی، بۆ پێشکەشکردنی هەر بەڵگەنامە و زانیارییەک، گوێبیستنی وتەکانیان و گفتوگۆکردن دەربارەیان، و بینینی ئەو زانیاری و بەڵگەنامانەی کە پەیوەستن بە لێکۆڵینەوەکان ئەگەر نهێنی نەبن. سێ. لە دروستی و وردی زانیاری و بەڵگەی پێشکەشکراو بۆ سەلماندنی پیادەکاری زیانبەخش و زیانلێکەوتەکانی دەکۆڵێتەوە. بۆ ئەم مەبەستە دەتوانێت داوای هەر زانیارییەکی تر لە لایەنە پەیوەندیدارەکانی لێکۆڵینەوەکە و لایەنە بەشداربووەکان بکات. چوارەم، ئەنجامی لێکۆڵینەوە سەرەتاییەکان و ڕاسپاردەکانی لە ماوەیەکدا کە لە پانزە ڕۆژ زیاتر نەبێت لە ڕێکەوتی دەستپێکردنی لێکۆڵینەوە ئاڕاستەی وەزیر دەکا. دووەم. خاڵی یەکەم، وەزیر لە ژێر ڕۆشنایی ئەنجامەکانی لێکۆڵینەوەی سەرەتایی و ڕاسپاردەکانی بەڕێوەبەرایەتی گشتی و ئەو زانیاریانەی بەردەستێتی لە ماوەی پانزە ڕۆژدا بڕیاری یەکلاکەرەوە دەدات. دوو. وەزیر دەتوانێت داوا لە هەر لایەنێکی پەیوەندیدار بکات چ گشتی بێت یان تایبەت بۆ ئەوەی هەر زانیارییەکی پەیوەست بە بابەتی لێکۆڵینەوە بخەنە بەردەست. دەبێت ئەو لایەنانەیش پابەندی پێشکەشکردن بن. مادەی شەشەم، یەکەم، وەزیر دەتوانێت لە هەر کاتێکدا لەسەر ڕاسپاردەی بەڕێوەبەرایەتی گشتی بڕیار لە ڕاگرتنی لێکۆڵینەوەکان یا کۆتایی پێهێنانیان بدات لە هەردوو باری نوقمکردن یان پاڵپشتیکردن بەبێ سەپاندنی ڕێوشوێنی بەرنگاربوونەوەی نوقمکردن یان ڕێوشوێنی قەرەبووکردنەوە. ئەگەر هاوردەکار بەڵێننامە پێشکەش بکات و تێیدا بەڵێن بدات بە پێداچوونەوە بە نرخی بەرهەمەکە یان ڕاگرتنی هاوردەکردنی بۆ هەرێم بە نرخی نوقمکار یان پاڵپشتیکراو. دووەم. وەزیر دەتوانێت بڕیار بدات بە تەواوکردنی لێکۆڵینەوەکان و وێڕای قبوڵکردنی ئەو بەڵێننامەی کە لە بڕگەی یەکەمی ئەم مادەیەدا دەقنووس کراوە. مادەی حەوتەم، یەکەم، وەزیر لەسەر ڕاسپاردەی بەڕێوەبەرایەتی گشتی بڕیاری کۆتاییپێهێنانی لێکۆڵینەوەکان دەدات بەبێ گرتنەبەری ڕێوشوێنی کۆتایی لە یەکێک لەم بارانەی خوارەوەدا. یەک، ئەگەر بەڵگەنامەی پێشکەشکراو لەسەر بوونی پیادەکاری زیانبەخش یان جۆری زیانەکان باوەڕپێهێنەر نەبوو یان ئەگەر پەیوەندیی هۆکاری لە نێوان پیادەکاری زیانبەخش و زیانەکانی بەرهەمی خۆماڵیدا نەبوو. دوو، ئەگەر داواکارییەکە بکێشرێتەوە ئەم ڕێکارەیش پێچەوانەی بەرژەوەندیی گشتی نەبێت. سێ، ئەگەر پەراوێزی نوقمکردن یان بڕی پاڵپشتیکردن یان قەبارەی هاوردەکردن کەمتر بێت لەو بڕە دیاریکراوانەی کە بەپێی ڕێنمایی پشتبەستوو بەم یاسایە دەردەچێت. دووەم، وەزیر لە کاتی کۆتاییپێهێنانی لێکۆڵینەوەکان بەپێی حوکمەکانی بڕگەی یەکەمی ئەم مادەیە ئەم بڕیارانەی خوارەوە دەدات. یەک، کۆتاییپێهێنانی ڕێکاری خێرا و گەڕاندنەوەی بڕی ئەو بارمتە و دەستبەسەرانەی دەستبەرانەی کە بە پێی بڕگەی یەکەمی مادەی نۆیەمی ئەم یاسایە وەردەگیرێت. دووەم، هەڵوەشاندنەوەی ئەو بەڵێننامەی کە بە پێی حوکمەکانی مادەی شەشی ئەم یاسایە پێشکەش دەکرێن. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی هەشت، یەکەم، ئەگەر وەزیر بڕیاری بەردەوامی لێکۆڵینەوەکان بدات، ئەوا بەڕێوەبەرایەتی گشتی دەبێت بەم شێوەی خوارەوە تەواویان بکات. یەک، ئەگەر پەیوەست بێت بە پاڵپشتیکردن یان نقومکردن لە ماوەیەک کە لە شەش مانگ لە ڕێکەوتی ڕاگەیاندنی دەستکردن بە لێکۆڵینەوەکان تێپەڕ نەکات. دوو، ئەگەر پەیوەست بیت بە زیادکردنی بێ پاساوی هاوردە لە ماوەیەک کە لە سێ مانگ لە ڕێکەوتی ڕاگەیاندنی دەستکردن بە لێکۆڵینەوەکان تێپەڕ نەکات. دووەم، تاوتێکردنی داواکاری وەرگرتنی ڕێوشوێنی پاراستنی بەرهەمێکی خۆماڵی یان ئەنجامدانی لێکۆڵینەوە ڕێگر نابیت لەبەردەم تەواوکردنی ڕێکارە گومرکییەکان، التخلیص الجمرگی. مادەی نۆ، یەکەم، وەزیر لەسەر ڕاسپاردەی بەڕێوەبەرایەتی گشتی بڕیاری گرتنەبەری ڕێکاری خێرا بەرامبەر بە بەرهەمی هاوردەکراوی بابەتی لێکۆڵینەوە دەدات، ئەگەر گەیشتە ئەو بڕیارە بەرایەی کە پیادەکاری زیانبەخش بەرامبەر بەرهەمی لێکچوو یان بەرهەمی ڕکابەر بوونی هەیە، بە مەرجێک لایەنی کەم 30 ڕۆژ بەسەر دەستپێکردنی لێکۆڵینەوەدا تێپەڕ بووبێت و ڕێکارەکان بەم شێوەیەی خوارەوە دەبن. یەک، سەپاندنی ڕسمی نقومکردن لەسەر بەرهەمی هاوردەکراوی بابەتی لێکۆلینەوە کە بە شیوەی بارمتە لای دەستەی گشتی گومرگەکان سپاردە دەکرێت. دوو، پابەندکردنی کەسی هاوردەکار بە پێشکەشکردنی دەستەبەری گەرەنتیکار بە بڕێکی یەکسان بە پەراوێزی نقومکردن. سێ، پابەندکردنی کەسانی هاوردەکار لە وڵاتی پاڵپشتیکار بە پێشکەشکردنی دەستەبەری گەرەنتیکار بو دەستەی گشتی گومرگەکان بە بڕێک کە یەکسان بیت لەگەل بڕی پالپشتی پێشکەشکراو. چوار، لە حالەتی زیادکردنی بێ پاساوی هاوردە، زیادکردنی ڕەسمی گومرکی یان پابەندکردنی کەسانی هاوردەکار بە پێشکەشکردنی دەستەبەری گەرینتیکار بو دەستەی گشتی گومرگەکان بە بڕێکی یەکسان لەگەل ئەو زیانەی بە بەرهەمهێنە خۆماڵیەکان کەوتووە و لەلایەن بەڕێوبەرایەتی گشتیەوە دیاری کراوە. پێنج، پابەندکردنی هاوردەکار بە پێشکەشکردنی ئەو بەلێننامەی کە لە ماددەی شەشی ئەم یاسایەدا دەقنووس کراوە بۆ وەزارەت. دووەم، بەڕێوبەرایەتی گشتی گومرگەکانی هەرێم بە هەماهەنگی لەگەل بەڕێوبەرایەتی گشتی و دەستەی گشتی گومرگەکانی دەسەلاتی فیدرالی ئەو ڕێکارە خێرایانە کە لە بڕگەی یەکەمی ئەم ماددەیەدا دەقنووس کراون لە دوای بەلاوکردنەوەی لە دوو ڕۆژنامەی ڕۆژانەدا جێبەجێ دەکەن. سێیەم، یەک، ئەگەر بڕیاری گرتنەبەری ڕێوشوێنی کۆتایی بە پێی حوکمەکانی ئەم یاسایە دەرچوو ئەوا ڕێکارە خێراکان کۆتاییان پێ دەهێنرێت و بارمتەکان یەکلایی دەکرێنەوە و دەستەبەرە پێشکەشکراوەکانیش هەڵدەوەشێنرێنەوە، لە بەرامبەردا ڕەسمی نقومکردن یان ڕەسمی قەرەبووکردنەوە وەردەگیرێت. دوو، ئەگەر بڕیار بە وەرنەگرتنی ڕێوشوێنی کۆتایی دەرچوو، ئەوا ڕێکارە خێراکان کۆتاییان پێ دەهێنرێت و دەستەبەرەکان هەڵدەوەشێنرێتەوە و ئەو بارمتانەی پێشکەش کراون دەگەڕێندرێتەوە. ماددەی دە. ئەگەر داواکارییەکەی پێویست بێت بە بەرهەمێکی کشتوکالی. ئەوا ئەو ماوانە بە لیکۆلینەوە ریکارەکانی دەرکردنی بریار لە ماددەکانی پێشوو دەقنووس کراون، یەک لەسەر پێنج ئەو ماوەیە کەم دەکرێتەوە. ماددەی یازدەم، سەرۆکی ئەنجومەنی وەزیران دەتوانێت ریکاری خێرا رابگرێت ئەگەر بۆی دەرکەوت ئەم ریکارە لێکەوتووە نەرێنی هەبوو لەسەر بەرهەمینی خۆمالی تر یان بەکاربەران یان بەرژەوەندی گشتی. ماددەی 12. بەرێوبەرایەتی گشتی لە دوای تەواوکردنی لیکۆڵینەوە لە چوارچێوەی راپۆرتەکەدا، پاڵپشت بە بەلگەنامە و زانیاری پشتڕاستکراو راسپاردە ئارەستەی وەزیر دەکات، تێیایدا ئەو دەرەنجامانە دەخاتە روو کە دەربارەی پیادەکاری زیانبەخش و زیانەکان و پەیوەندی هۆکاری لە زیوانیاندا پێگەیشتووە. مادەی سێزدەم، یەکەم، وەزیر لە ژێر ڕوشنای ڕاسپاردەی بەرێوەبەرایەتی گشتی ئاماژە پێدراو لە مادەی 12 ی ئەم یاسایەدا بریاری پەسەپاندنی ڕێوشێنی کوتایی بو بەرەنکاربوونەوەی پیادەکردنی زیانبەخشی دەدات بەو مەرجەی جور و قەبارە و ئاستی پیادەکردنی ڕوشینەکە لە خو بگرێت و ئەم بریارە لە ماوەی دە ڕوژ لە ڕیکەوتنی دەرچوونەوەی ئارستەی ئەنجومەنی وەزیران دەکرێت بو پەسەندکردن. دوو. ئەگەر گرتنەبەر ئەگەر گرتنەبەری ڕۆیشتنی کوتایی ڕەت بکرێتەوە، ئەو داواکاری ناتوانێت داواکارییەکی تر پاڵپشت بە هەمان ئەو وەقایع و هۆکارەکانی لە دواکاری یەکەمیدا هاتووە بەر لە تێپەربوونی ماوەی 180 ڕوژ لە ڕیکەوتنی بەرکاربوونەی بریاری وەزیری پێشکێش بکەتەوە. دووەم. وەزیر بو بەرەنکاربوونەوەی پیادەکری زیانبەخش ئەم ڕێوشوێنەنە کوتایی خوارەوە دەگرێتەبەر. یەک. ڕێوشوێنی بەرەنگاربوونەوەی نوقمکردن، بە سەپاندنی ڕەسمی نوقمکردن بە جورەک یەکسان بیت بە پەراوێزی نوقمکردن. دوو. ڕێوشوێنی قەرەبوو کردنەوە، بە سەپاندنی ڕەسمی گومرکی قەرەبوو کردنەوەی بەپێی یاسا کە یەکسان بێت لەگەل بری پاڵپشتکردنی بەرهەمی هاوردەکراو بو هەرێم. سێ. ڕێوشوێنی خوپارستن بو بەرەنکاربوونەوەی زیادکردنی پێ پاساو هاوردە. بە سنووردار کردنی ئەو بڕەی ڕێگە بە هاوردەکردنی دەدرێت یان سەپاندنی پێناسەی گومرکی لەسەر بەرهەمی هاوردەکراو یان زیادکردنی پێناسەی پێناسەکە یان هەر ڕێکارێک یارمەتی بەرهەمهێنی خۆمالی بدات لەسەر خۆگونجاندن لەگەل بەرهەمی هاوردەکراو بەو مەرجەی کاریگەری نەرێنی لەسەر بەرژەوەندی گشتی و بەکاربەری ناوخۆیی نەبیت. سیام. سەپاندنی ڕێوشێنی کوتایی تایبەت بە پارستنی بەرهەمی کشتوکالی دوای ڕەزامەندی وەزیری کشتوکاڵ سەرچاوەکانی ئاو دەبیت. ماددەی چاردەم. یەکەم، ئەنجومەنی وەزیران دەتوانێت لە ماوەی 15 ڕۆژدا بریاری وەزیر بە سەپاندنی ڕێوشێنی کوتایی پەسەند بکات یان ڕەتی بکەتەوە. دووەم، ئەگەر ئەنجومەنی وەزیران لەو ماوەیدا لە خالی یەکەم دا دیاریکراو بریاری نەدا ئەو بریارە وەزیری پەسەند کراو دادەنرێت. 15. یەکەم، گرتنەبەری ڕێوشوێنی کۆتایی دەبێت بەو بڕە بێت کە بۆ بەرگریکردن لە ڕووداوی زیان یان لابردنی زیان پێویستە بە جۆرێک دەرفەت بداتە بەرهەمهێنی خۆماڵی بارودۆخی خۆی لەگەڵ بەرهەمهێنی هاوردەکراو و پاراستنی بەرژەوەندیەکانی هەرێم بگونجێنێت. دووەم، نابێت بڕی ئەو ڕەسمە گومرگیانەی بۆ بەرەنگاربوونەوەی نقومکردن یان پاڵپشتیکردن بەپێی یاسا دەسەپێندرێت زیاتر بێت لە پەراوێزی نقومکردن یان بڕی پاڵپشتیکردن و دەکرێت بەبڕێکی کەمتر دیاری بکرێت ئەگەر ئەو بڕە لابردنی کاریگەرییەکانی زیان مسۆگەر بکات و هەر زیادەیەک لە ڕەسمی گومرگی وەرگیراو کە زیاترە لە پەراوێزی نقومکردن یان بڕی پاڵپشتیکردن لادەبرێت. سێیەم، نابێت هەمان بەرهەمی هاوردەکراو لە هەمان کاتدا بۆ ڕێوشوێنی بەرەنگاربوونەوەی نقومکردن بۆ ڕێوشوێنی قەرەبووکردنەوەکەش ملکەچ بێت، هەرچەندە لە یەک کاتدا نقومکەر و پاڵپشتیکراویش بێت. مادە 16، یەکەم، جێبەجێکردنی ڕێوشوێنی کۆتایی بە شێوەی کاتییە و نابێت لە پێنج ساڵ زیاتر بێت. دووەم، ڕێوشوێنی کۆتایی بەرەنگاربوونەوەی نقومکردن، پاڵپشتیکردن بە درێژایی ماوە بەردەوامبوونی حاڵەتی نقومکردن، پاڵپشتیکردن بەردەوام دەبێت. دووەم، ئەلف، بەڕێوەبەرایەتی گشتی لە خۆوە یان لەسەر داوای کەسی پەیوەندیدار داوای پێشکەشکردنی پاساو و بەڵگەی پێویست پێش تەواوبوونی ماوەی ڕێوشوێنی کۆتایی دەتوانێت پێداچوونەوە بەو ڕێوشوێنانە بکات. با. ئەگەر بەڕێوەبەرایەتی گشتی بۆی دەرکەوت کە بەردەوامی ڕێوشوێنی کۆتایی پاساوی نەماوە، ئەوا بەرگرتنەبەری ڕێکاری یاسایی بە ڕەزامەندی وەزیر و داوای پەسەندکردنی لەلایەن ئەنجوومەنی وەزیران کۆتایی بە ڕێوشوێنەکان دەهێنرێت. بەڕێز سەرۆکە پەرلەمانی، مادەی 17، بەڕێوەبەرایەتی گشتی گومرکەکانی هەرێم بە هەماهەنگی لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی و دەستەی گشتی گومرکەکانی دەسەڵاتی فیدرالی ڕێوشوێنی کۆتایی جێبەجێ دەکات. مادەی 18، یەکەم، بەڕێوەبەرایەتیەک بە ناوی بەڕێوەبەرایەتی پاراستنی بەرهەمە خۆماڵییەکان لە هەردوو بەڕێوەبەرایەتی گشتی گەشەپێدانی پیشەسازی لە وەزارەت و بەڕێوەبەرایەتی گەشە گشتی پلاندانان و بەدواداچوون لە وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو دادەمەزرێت و لە پارێزگاکانی هەرێم بەش یان هۆبەی تایبەتمەندیان دەبێت. دووەم، هەر بەڕێوەبەرایەتیەک لەوانەی لە بڕگەی یەکەمدا دەقنووس کراوە بۆ مەبەستەکانی جێبەجێکردنی ئەم یاسایە ئەم تۆمارنامانەی خوارەوەی دەبێت، یەکەم، تۆمارنامەی نقومکردن، دووەم، تۆمارنامەی پاڵپشتیکردن، سێیەم، تۆمارنامەی زیادکردنی بێ پاساوی هاوردە. حوکمە گشتییەکان، مادەی نۆزدەم، بەرهەمە خۆماڵییەکان پشت بەست بە بنەمای مامەڵەی هاوشێوە بە هەماهەنگی لەگەڵ دەسەڵاتە فیدراڵییەکان لە دەرەوەی هەرێم پارێزراو دەبن. سپاس. بەڵێ کاک سەرکۆ فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی 20، ئەنجومەنی وەزیران هێمای جیاکەرەوەی بەرهەمە خۆماڵەکانی هەرێم دیاری دەکات و بە هەماهەنگی لەگەڵ دەسەڵاتی فیدراڵی کار بۆ بەدەستهێنانی بارکۆدی نێودەوڵەتی بۆ بەرهەمە خۆماڵیەکان دەکات. مادەی 21، یەکەم، وەزیر بە ڕەزامەندی ئەنجومەنی وەزیران دەتوانێت هەر کات پێویست بوو لەگەڵ هاوتاکەی لە دەسەڵاتی فیدراڵی هەماهەنگی بکات بۆ گونجاندنی ڕێوشوێنەکانی پاراستنی بەرهەمی خۆماڵی هەرێم لەگەڵ ڕێوشوێنە فیدراڵییەکان. دووەم، هەموار هەموو دەروازە سنوورییەکان پابەندی جێبەجێکردنی بڕیارەکانی پاراستنی بەرهەمە خۆماڵییەکانن چ لە لایەن دەسەڵاتی تایبەتمەندی فیدراڵی دەرچووبتن یان لە لایەن دەسەڵاتی تایبەتمەندی هەرێم و لە کاتی ناکۆکی لە نێوانیاندا کام ڕێوشوێن توندتر بێت ئەوە جێبەجێ دەکرێت بە مەرجی بەجێنەهێشتنی کاریگەری نەرێنی لەسەر بەکاربەرانی هەرێم. مادەی 22، وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو، بەبێ ئەنجامدانی ڕێکارەکانی پێشکەشکردنی داوا و لێکۆڵینەوەی تایبەت بە پیادەکردنی زیانبەخش، بە مەبەستی جێبەجێکردنی سیاسەتی بەبازاڕکاری وەزارەتەکە و پاراستنی بەرهەمی کشتوکاڵی و خۆماڵی لە وەرزی پێگەیشتندا، بڕیاری قەدەغەکردنی هاوردەی بەرهەمی دەرەکی یان بە هەماهەنگی لەگەڵ وەزیری دارایی و ئابووری بڕیاری زیادکردنی ڕەسمی گومرگی دەدات. ئەگەر بەرهەمێک بەپێی بە بێ پاساو زیاد هاوردە کرابێت و کاریگەری نەرێنی ڕاستەوخۆ لەسەر بەرهەمە خۆماڵیەکان هەبێت لە وەرزی پێگەیشتنیاندا. مادەی 23. دامەزراوە و فەرمانگە و کۆمپانیاکانی کەرتی گشتی لە گرێبەستەکانی کڕین و گرێبەستی پڕۆژەکاندا پشت بەو بەرهەمە خۆماڵیانە دەبەستن کە لەگەڵ پێوەدانگ و خەسڵەتە داواکراوەکاندا هاوتان و لەلایەن بەرهەمهێنی ناوخۆییەوە بەرهەم دەهێنرێن. مادەی 24، یەکەم، ئاشکراکردنی زانیارییە نهێنیەکانی تایبەت بە لێکۆڵینەوە و رێکاری و رێوشوێنەکان لەلایەن کەسانی پەیوەندیدار و فەرمانبەرەوە قەدەغەیە. دووەم، سەرەڕای هەر سزایەک کە لە یاسا بەرکارەکاندا هەیە، هەر فەرمانبەرێک یان هەر کەسێکی تر سەرپێچی حوکمی بڕگەی یەکەمی ئەم مادەیە بکا بە پێبژاردنێک سزا دەدرێت کە لە 10 ملیۆن دینار کەمتر نەبێت و 20 ملیۆن دینار زیاتر نەبێت. حوکمە کۆتایەکان، مادەی 25. وەزیر بە هەماهەنگی لەگەڵ وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو و وەزیری دارایی و ئابووری ڕێنمایی پێویست بۆ ئاسان جێبەجێکردنی حوکمەکانی ئەم یاسایە دەردەکات. مادەی 26. ئەنجوومەنی وەزیران و لایەنە پەیوەندیدارەکان حوکمەکانی ئەم یاسایە جێبەجێ دەکەن. مادەی 27. ئەم یاسایە لە ڕێکەوتی بڵاوکردنەوەی لە ڕۆژنامەی فەرمی وەقایعی کوردستان جێبەجێ دەکرێت. هۆیەکانی دەرچواندن. لە پێناو بنیاتنانی کەرتی پیشەسازی و کشتوکاڵی خۆماڵی و پاراستنیان لە پیادەکاری زیانبەخش کە دەبێتە هۆکاری لەدەستدانی ڕەگەزەکانی کێبڕکێی ڕەوا و دادپەروەرانە. بە مەبەستی ڕەخساندنی دەرفەتی گونجاو بۆ بەرهەمێنە خۆماڵییەکان و بەرزکردنەوەی تواناکانیان و ئامادەکردنیان بۆ کێبڕکێکردن لە بازاڕی ناوخۆیی و نێودەوڵەتییەکان و ڕەچاوکردنی بەرژەوەندی بەکاربەری ناوخۆیی بە ئاراستەی کەمکردنەوەی کاریگەرە نەرێنییەکان بۆ نزمترین ئاست، ڕێگەگرتن لە بەرزبوونەوەی بەهای بەرهەمە خۆماڵییە پارێزراوەکە لە بازاڕی ناوخۆیی، ئەم یاسایە دەرچوێنرا. زۆر سپاس بۆ تۆ. بەڵێ زۆر سپاس. ئێستا دەست بە گفتوگۆکەین. کاک عەلی لەسەر چی؟ لەسەر ناونیشانەکە؟ فەرموو ئا فەرموو. کاک عەلی کە کە ڕاپۆرتی لیژنەی تایبەتمەند هات ئێمە جارێکی تر ناگەڕێینەوە بۆ لای بڵێین ئێستا ڕەئیت چییە؟ فەرموو. بەڕێز سەرۆکی پەڕلەمان، پەیوەست بەو دۆخەی کە لە نێوان دۆخە نوێی لە نێوان هەرێمی کوردستان و عێراقا هاتووەتە کایەوە و وەزارەتی پیشەسازی و بازرگانی بەو پێیەی بەندە سەرۆکی لیژنەم و تەنسیقم کردووە لەگەڵیانا کۆمەڵە مولاحەزەی جدییان هەیە و لای منیش باوەڕپێهێنەرە بە کورتی ئەیخەمە ڕوو لە چوارچێوەی ئەم مولاحەزاتانە ئەگەر دوو ڕۆژ دەرفەت بدرێ لەم دوو ڕۆژە گفتوگۆ لەگەڵ وەزارەتا بکرێت، چونکە ئەم یاسایە لە پێناوی ئەوەیە کە خزمەتی خەڵکی کوردستان بکا، ئەگەر بە زەرەر بشکێتەوە ئەمە خراپە بێ. بە کورتی یەکەمیان ئەڵێ سیستەمی پاراستنی بەرهەمی خۆماڵی بە یاسایەکی جیاواز دوور لە تەنسیق لەگەڵ بەغا ئەگەری دروستبوونی کۆمەڵێک کێشەی یاسایی و پراکتیکی هەیە و دەیهێنێتە کایەوە. بە یاسایەکی جیاواز بەبێ هەمانگی لەگەڵ بەغدا دەبێتە هۆکاری ئەوەی بڕیارەکانی هەرێم سنووردار بێت و دەروازەکانی هەرێم بگرێتەوە، بڕیاری تاکلایەنەی هەرێم لەم بارەیەوە لە ڕووی پراکتیکییەوە بایەخی ئەوتۆی نامێنێت. خاڵی سێیەم ئەڵێ دۆخی ئێستا وا دەڕەخسێنێ کە هەماهەنگی هەبێت لە بنکەی تەشریعی هەرێمی کوردستان و بەغدا، بەتایبەتی بەپێی پرۆتۆکۆڵی واژووکراو لە نێوان وەزارەتمان و وەزارەتی پیشەسازی عێراق، قی فیدراڵ، سیستەمی هاوردە و هەناردە ئەلیکترۆنییە یەک دەخرێت و یەکێک لە گرنگترین ئەو یاسایانەی کە پشتی پێ دەبەسترێت یاسای پاراستنی بەرهەمی خۆماڵییەکانە بۆ کار بۆیە کارکردن بە دوو یاسای جیاواز لە هەرێمی کوردستان و عێراق ئەگەری دروستبوونی کۆمەڵێک کێشەی تەکتیکی تەکنیکی و یاسایی هەیە جا من داواکارم لە بەڕێزتان و لە ئەندام پارلەمانە بەڕێزەکان یانی ئەگەر ئەم یاسایە بە زەرەر بۆ بەرهەمی ناوخۆ بشکێتەوە عێراق دیسانەوە بێتەوە لە حدودەکانی خۆی گومرگ دانێشتتەوە کێشەی گەورە بۆ کوردستان دروسەبێ ئەگەر دوو ڕۆژ دەرفەتمان پێ بدرێت تا چوارشەممە گفتوگۆ لەگەڵ وەزارەتا بکرێت من پێم وایە ئەتوانین باشتر ئەم یاسایە تێپەڕێنین و سوپاست دەکەم. بەڵێ زۆر سوپاس بەڕێزان. سەبارەت بەم بابەتە ئەم پێشنیازە یاساییە گەڕێمەوە بۆ سەرەتاکانی کە ئەگەڕێتەوە بۆ سەرەتای دەست پێکردنی ئێمە بە ئیش و کاری تەشریع لە پەرلەمانی کوردستان. ئەم پرۆسەیە پرۆسەیەکی درێژخایەن بووە تا ئێمە گەیشتوینەتە ئەم قۆناغە. ئێمە زیاتر لە جارێک لەگەڵ وەزارەتە تایبەتمەندەکان قسەمان کردووە، بە ئامادەبوونی خۆیان هاتوون، خۆیان حزوریان هەبووە، پێکەوە دانیشتوین قسەمان کردووە. دوایی داوای تێبینیمان لێکردوون، ئەمە تێبینیەکانی وەزارەتی پیشەسازیە کە بۆ ئێمەیان ناردووە. و بەڕێزێک کە ئێستا ڕاوێژکاری یاساییە لە وەزارەت ئێمە بانگمان کردووە بۆ پەرلەمانی کوردستان زیاتر لە دوو سەعات لەگەڵی دانیشتووین سەبارەت بەوەی کە ئەمە بابەتێکی حەسری فیدراڵییە دەرفەت دەدەمە بەڕێز سەرۆکی لیژنەی یاسایی لەو بارەیەوە قسە بکا بەڵام سەبارەت بەو پرۆتۆکۆڵەی کە لەناو تێبینیەکانا ئاماژەی پێدراوە لە یەک بڕگەیا لە پرۆتۆکۆڵەکە باسی حیمایە المنتج دەکا ئەڵێ تلتزم جمیع المنافذ الحدودیە بجمیع المحافظات والاقلیم بتنفیذ قرارات حمایە المنتج الوطنی الصادرە من الحکومە الاتحادیە واقلیم کوردستان ویفرض الرسم الاعلی عند التعارض ومنع الاستیراد. حکوومەتی عێراقی خۆی پرۆتۆکۆڵێکی لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستانی ئێمە ئیمزا کردووە. لەناو پرۆتۆکۆڵەکە کە بەداخەوە لە دوای ئەو دۆخانە بوو کە بە سەر هەرێمی کوردستان هات و لە دوای ساڵی 2017 و ڕیفراندۆم و ئێمە کەوتینە دۆخێکی جیاواز. لەو پرۆتۆکۆڵە خۆی ئیقرارەکا کە حکوومەتی هەرێمی کوردستان بە جیا ڕێوشوێنی هەبێ. ئەو ماددەیەی پرۆتۆکۆڵەکەمان هێناوە کردوومانە بە ماددەیەک لە ناو ئەو پێشنیازە قانوونە. ئێمە بۆ بۆ خۆمانی ڕەوا نەبینین کە ئەو مافەی خۆمان مومارەسە بکەین قانوونێکی خۆمانمان هەبێ. ئەوە ئەو مادە پرۆتۆکۆڵەیە کە باسیەکە. ئەمە یەک. دوو، مادەیەکی ترمان داناوە ئەڵێین وەزیر، واتە وەزیری بازرگانی هەر کاتێک پێویست بوو. بە ڕەزامەندی ئەنجومەنی وەزیران ئەتوانێ لەگەڵ هاوتا فیدراڵیەکەی هاوئاهەنگی بکا بۆ گونجاندنی ڕێوشوێنە فیدراڵیەکان و ڕێوشوێنەکانی هەرێمی کوردستان. بەڕاستیش ئێمە لە سەرەتای ئەم خولەوە ئیتفاقمان لەسەرەوە کرد ئێمە بونیەی تەشریعی خۆمانمان هەبێ. دەستەی گشتی گومرگەکانی عێراق و دەستەی گشتی گومرگەکانی هەرێمی کوردستان لەناو ئەم قانونە سەڵاحیەتیان پێدراوە پێکەوە هاوئاهەنگی بکەن. بەڵام کە ئەو لە پرۆتۆکۆڵەکە ئیقراری ئەوە بکات تۆ خۆت سەڵاحیەتت هەبێ و ئەشڵێ کامیان توندتر بوو ئەوە جێبەجێکەین ئەی ئێمە بۆ بە خۆمانی ڕەوا نەبینین؟ لەبەرئەوە ئێمە تەقدیری زۆرمان بۆ بەڕێز وەزیری پیشەسازی و بەڕێز وەزیرە تایبەتمەندەکان هەیە. ئێمە دوا نووسراو کە بۆمان هاتووە نووسراوی ئەنجوومەنی وەزیرانە بۆتان ئەخوێنمەوە. ئەڵێ ئاماژە بە نووسراوتان ژمارە ئەوەنە، تەبعەن ئەم نووسراوەمان دەمێک بوو ئێمە کردبوو لە حەوتی دەی 2020 سەبارەت بە پێشنیازی یاسای پاراستنی بەرهەمە خۆماڵیەکان لە هەرێمی کوردستان دوای دیراسەتکردنی لەلایەن لیژنەی یاسایی ئەنجوومەنی وەزیرانی هەرێمی کوردستان، لیژنە بڕیاریدا پشتگیری بکا لە ڕاوبۆچوونی هەریەک لە وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو و وەزارەتی بازرگانی و پیشەسازی کە لە کاتی ئامادەبوونیان لە لیژنەی تایبەتمەند لە پەرلەمانی کوردستان خستیانە ڕوو، ئەمەش لەبەرچاوە گیرێت کە بۆ جێبەجێکردنی یاساکە و دەرکردنی ڕێنمایی هاوئاهەنگی لە نێوان هەردوو وەزارەتا بکرێ. لەبەرئەوە ئێمە. لەسەر پرۆسەی خۆمان بەردەوامە بین، دوای ئەوەی کاک سەرکۆ دەرفەتت دەدەم بێگومان دەرفەت دەدەمە بەڕێز سەرۆکی لیژنەی یاسایی قسەمان بۆ بکا سەبارەت بە هەردوو مادەی 110 و مادەی 114 لە دەستووری عێراق. بەڕێز سەرۆکی پەرلەمان سوپاس بۆ جەنابت. حەز دەکەم مەجال بۆ لیژنەی یاساییش هەبێ هەندێ بابەتی گرنگ هەیە هەندێ تێبینی گرنگ هەیە پێویستە لێرە باس بکەم چونکە هەست دەکەین لە پێش جەلسەش گومان و ڕەئیەک هەیە لە ناو ئەندامانی پەرلەماندا کە کێشەی دستوری و قانونی تێدا لەبەرئەوە داوا دەکەم ئەگەر سێ چوار پێنج دەقەش بێ مەجالمان پێ بدەن. بەڕێز سەرۆکی پەرلەمان جارێ بیدایەت سەبارەت بەم پێشنیازە یاسایە کە گوایە نادەستوریە و دژی دەستوری عێراقە وەکو سەرۆکی لجنەی یاسایی پەرلەمان بە ناوی تەواوی ئەندامان و ڕاوێژکارانی لجنە بە جەنابتان ڕادەگەینین ئەم ڕایە هیچ بنەمایەکی دەستوری و یاسایی نییە و لجنەکەمان ئەو بەرپرسیارەتیە لە ئەستۆ دەگرێت وەکو لجنەی تایبەتمەند لە بواری یاساییدا. هەروەها ئەگەر ئەم پێشنیازە یاسا نادەستوری بوایە، نادەستوری بوایە، ئێمە لە کاتی ئامادەکردنی ڕاپۆرتی لیژنەکەمان بۆ دیراسەتکردنی هەر پێشنیازە یاسایەک بەپێی ئەو ئەرک و دەسەڵاتانەی کە مادە 79 و 85 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمان پێمان دراوە بێگۆمان داوامان دەکرد کە ئەم پێشنیازە یاسایە ڕەت بکرێت و ئەسڵەن خوێندنەوەی یەکەمیش بۆ نەکرێت. بۆیە خوێندنەوەی یەکەم بۆ و ئامادەکردنی ڕاپۆرتی هەردوو لیژنەی تایبەتمەند بۆ خوێندنەوەی دووەم سەبارەت ئەم پێشنیازە یاسایە بەڵگەیە لەسەر ئەوەی کە ئەم پێشنیازە یاسایە دروست و تەندروستە لە ڕووی دەستووری و یاسایی. بۆیە هەندێک تێبینییەکان لێرە دەخەمە ڕوو. تێبینی یەکەم، بەپێی مادە 79 و 89 79 و 85 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمان، لیژنەی یاسایی موختەسە لە ڕاستاندن و لە ڕاستاندنی پڕۆژە و پێشنیازە یاساکان. دوو. ئەگەر بڕیار بێت ئەم پێشنیازە یاسا پێویست نییە چونکە دەسەڵاتی ئیتیحادی حەسرییە بەپێی مادە 110 ی دستوری عێراق، ئەوا پێویست بە ئینفازیش ناکات چونکە دەسەڵاتە حەسرییەکان ڕاستەوخۆ لە هەرێم و پارێزگاکان جێبەجێ دەکرێت. سێ. ئەو قانوونانەی لە چوارچێوەی دەسەڵاتە حەسرییەکان بە گشتی دەردەچن، هەرگیز نابێ ببنە هۆکارێک بۆ زیانگەیاندن بە ئابووری و بازرگانی هەرێم یان هەر پارێزگایەک، بەلگو دەبێ هاوکار و هەماهەنگ و مساعد بن. چوار. ئابووری و دارایی لە دەولەتی فیدرالی بە گشتی و لەوانەش عێراق تەکاملیە واتە تەواوکاریە. ئەوەی کە پێویست بێت حکوومەتی ئیتیحادی هاوکاری هەرێم و پارێزگاکان دەکات بۆ گەشەپێدان و سوود وەرگرتن بە باشترین شێوە لە توانا لە توانای ئابووری و دارایی و بازرگانی و هەرێمەکان و پارێزگاکان تا داهات زیاد ببێت و هەناردە لە جیاتی هاوردە زیاد بێت. بۆیە حکوومەتی ئیتیحادی کارێک ناکات زیان بگەینێت بە هاونشتیمانەکانی خۆی یان هەر هەرێمێک بە پێچەوانەشەوە. پێنج، دەبێ حکوومەتی ئیتیحادی ئاگادار بێ لەو ڕێکارانەی هەرێم یان پارێزگایەک بۆ حیمایەکردنی بەرهەمی ناوخۆی خۆی دەگرێتە بەر، ئەوەش ئەمەش بە هەماهەنگی دەبێ و ئەم یاسایە ئەم مرونەتەی تێدایە کە ئەم ئامانجە کە ئامانجی هەردوو حکوومەت دێنێتە دی وەک لە مادە سەرەکییەکانی ئەم پێشنیازە یاسایەدا هاتووە. شەش، لەو پرسانەی پەیوەندی بە لایەنی ئابووری و دارایی و تەنمیەوە هەیە، تەفسیری ئابووری و دارایی تەنانەت سیاسەتی ئیجابی بۆ دەقەکان دەکات. لە ڕووی عەمەلیشەوە لە مادەی لە ماوەی ڕابردوو حکوومەتی هەرێم و حکوومەتی ئیتیحادی بەم ئاراستەیان کاری کردووە. حەوت، مومارسەکردنی مومارسەکردنی و جێبەجێکردنی ئەم یاسایە هاوکار و پشتیوان دەبێ بۆ ستراتیجیەت و سیاسەتی ئابووری و بازرگانی ئیتیحادی نەک بوونی نیزاع و منازعە. ئەخیر تێبینیم ئەوەیە ئەگەر ئیستیناد یان پشتبەستن لەسەر تێبینیەکانی وەزارەت بکەین ئەگەر وابێ بەڕێز سەرۆکی پەرلەمان کێشە لە پێشتر کەواتە ڕوویداوە بەڵام حتمان ئێمە لەگەلەوەی ڕووین هیچ کێشەیەک نییە ئەگەر وابێ یاسایەکمان هەیە یاسای ژمارە چواری ساڵی 2008 مادە دوو بڕگەی پێنجەم و حوتەم کەواتە ئەوەش نابێ ئەوەش لە دەسەڵاتی دەکەوێنە چوارچەی مادەی 110 لە دستوری عێراق و دەسەڵاتی حەسریەکانن. یاسایەکی تر، یاسای ژمارە شەشی ساڵی 2010، یاسای وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو لە هەرێمی کوردستان، لەوێشدا مادە دوو بڕگەی حەوتەم و بڕگەی نۆزدەهەم. یاسایەکی تر، یاسای ژمارە دە ی ساڵی 2010، یاسای وەزارەتی بازرگانی و پیشەسازی هەرێمی کوردستان. دیسا دێن مادە دوو باسی سیاسەتی تیجاری دەکات کە وایە وەزارەت خۆی پێی موختەسە و پێ هەلدەستێت کە ئەوەش لە زمنی مادەی 110 ی دستوری عێراقدا بە وەزعی هاتووە. مادە سێ دیسان هەر لەو یاسایە بڕگەی یەکەم، بڕگەی دوازدەیەم، بڕگەی سێزدەیەم، بڕگەی پازدەیەم. جگە لەوەش ئەو قرارەی جەنابت پێشتر باست کرد قراری ڕەقەم سێزدەی مەجلیسی وزارا. لەبەر ئەوە ئێمە وەکو لێژنەی یاسایی دڵنیایی دەدەن هیچ کێشەیەکی یاسایی نییە، موحتەمەلە لە ڕووی سیاسەتی تەنفیزی ئەم یاسایە بو هەردوو وەزارەتی مەعنی یان سێ وەزارەتی مەعنی بێ ئەگەر لە هەرێم لەگەل وەزارەتەکانی حکوومەتی ئیتیحادی موحتەمەلە پێویستی بە هەماهەنگییەکی زۆر و جدی و دەقیق بکات. ئەوەش لەم پێشنیازە یاسایەدا وابزانم حەوت مادە باسی ئەو هەماهەنگییە کردیە و ئەم پێشنیازە یاسایە بە عەکسەوە بە پێچەوانەوە لەگەل سیاسەتی ئەم قانونە یان سیاسەتی تەنفیزی حکوومەتی حادی ناکات هیچ پێچەوانە و مخالفە دروست ناکات. زۆر سوپاس. بەڵێ سوپاس کاک سەرکۆ دوای ئەوە باش. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئێمە لە لیژنەی پیشەسازی و بازرگانی کە تایبەتمەند بووین، لیژنەی تایبەتمەند بووین بۆ ئەم ئامادەکردنی ئەم ڕاپۆرت لەسەر ئەم یاسایە و ئەم پێشنیازە یاسایە. پێشووتر ئێمە یانی بەڕاستی ئەم لیژنەیە زۆر بە پیشەییانە کاریان لەسەر ئەم پرۆژە یاسایە کرد. سەرەتا تەنها کارمان لەسەر ئەوە کرد کە ئەم یاسایە ئینفازی یاسای ئیتیحادی بێت و کە بۆچوون دواتر یانی کار لەسەر ئەوە کرا کە بۆی تەعاروز نەبێت لەگەڵ یاساکانی ئیتیحادی و لەگەڵ بۆچوونی وەزارەتی پیشەسازی و بازرگانی و وەزارەتی کشتوکاڵمان وەرگرت و سوود لە پسپۆڕی ڕاوێژکارەکانی لیژنەمان وەرگرت کە زۆر ماندوو بوون لەگەڵمانا. دواتر حکوومەت ماوەیەکی زۆر وەڵاممانی داوە دواتر ڕاگیرا. ئەمە بووە هۆی ئەوەی کە حکوومەت لە ناردنەوەی بۆچوونەکانیانە تەئخیر بێت. دوای ئەوەی کە لیژنە لەگەڵ بەڕێز سەرۆکی پەرلەمان و دەستەی سەرۆکایەتی کارمان بۆ کرد کە هەرێمی کوردستان خۆی یاسایەکی خۆماڵی بۆ بەرهەمی خۆماڵی هەبێت و ئەم بەڕاستی زیاد یعنی ئەمە ئەمە کارێکی ماندووکەرانەی لیژنەی پیشەسازی بوو و پیشەیانە و بەڕێز سەرۆکی لیژنەیش بە هەمان شێوە کاری جدی کرد لەسەرەوەی کە ئەمە بتوانین ببینە خاوەنی ئەم یاسایە و زیاد لە حەوت جار بۆچوونی حکوومەتی هەرێمیش وەرگیراوە بە نووسراو بە بانگکردنی بۆ لیژنەکە بۆیە ئێمە زۆرینەی ئەندامانی لیژنە ئەوانەی کە ئامادە بوونە چونکە بەڕاستی بە کارێکی پیشەییانە کارمان لەسەر ئەمە کردووە نەک ئەوەی کە لایەنی سیاسی یان تەوەجوهی سیاسی داغڵی کاری لیژنەکەمان بکەین بۆیە بە بڕوای ئێمە تەواوی لیژنەکە ئەگەر هەیە بۆ نمونە لەسەر خاڵەکانی هەندێک مادە ئەبێت هینمان هەبێت یعنی جیاوازیمان هەبێت بەڵام بە تەواوەتی ئێمە پشتیوانی وەکەین کە ئەم پرۆژە یاسای کە ئەمڕۆ خوێندنەوەی بۆ کرێت تێپەڕێت و خوێندنەوەی بۆ بکرێت زۆر سپاس. زۆر سوپاس. نوقتەی نیزامی تێ کاک کاروان؟ بەڵێ فەرموو بەڵێ فەرموو. جەنابی سەرۆکی پەڕلەمان، تەبعەن ئێمە ئەو پڕۆژەیاسایە جەدەلێکی زۆری هەڵگرت و ئێمە مەبەستمانە کە ئەم پڕۆژەیاسایە دوو ئامانج بپێکێت، یەکەمینیان حیمایەی مەنتوجاتی مەحەلی بکات لە هەرێمی کوردستان و خاڵی دووەمیشیان خزمەتکردنی هاوڵاتیانی هەرێمی کوردستان و ئیقتسادەکەی بێت. ئەگەر لابدا لەم لەم دوو ئامانجە ڕەنگە ئامانجەکە نەپێکین و ئەمەش خاڵی سەرەکییە و بۆ مەبەست لەوەی کە ئێمە یاسای خۆماڵیمان هەبێت 100% ئێمە پشتیوانی ئەوەین چونکە خۆی دەستوور ڕێگەی پێدا ئێمە یاسای خۆماڵیمان هەبێت و ئەم یاسانەی کە لە پەڕلەمانی کوردستان دەرچوێندراون بەرمەبنای دەستووری عێراقی بوون چونکە دەستوور ڕێگەی بەوە دەکەین وەکو هەرێمێکی فیدراڵی لە هەرێمی لە چوارچێوەی عێراقدا یاسای خۆمان هەبێت بەڵام. نامانەوێت پرۆژەکە بە هیچ شێوەیەک بچێتە خزمەتی چەند بازرگانێکی چاوچنۆک و پێچەوانەی خواستی هاوڵاتیانی هەرێمی کوردستان و پێچەوانەی پاراستنی مەنتوجاتی مەحەلی بەل هەرێمی کوردستان. ئەگەر ئەمە نەپێچێت پێم وایە کە بەڕاستی قورسایی یاساکە لە دەست دەچێت، چونکە ئەم یاسایە، ئەم پرۆژە یاسایە بە ئەندازەی پرۆژە یاسا زۆر گرنگەکان لە هەرێمی کوردستان قورسایی و ثەقلی هەیە و پێویستی بەوە هەیە کە بەڕاستی لانی کەم ئەگەر ڕاپۆرتی لیژنەشمان نەبوو ئێمە تێبینیەکانمان بە هەند وەربگرن، چونکە بەڕاستی ئێمە دیراسەیەکی زۆر وردمان کردووە و نابێت پرۆژە یاساکە لەو دوو ئامانجە سەرەکیە لابدا، خاسەتەن پاراستن و خزمەتکردنی هاوڵاتیانی هەرێمی کوردستان و زۆر سوپاس. زۆر سوپاس. ئێمە ڕێگە بە هەموو ئەندامانی پەرلەمان ئەدەین بۆ دەوڵەمەندکردنی پرۆژەکە، ئەوە دڵنیابن و لیژنەی تایبەتمەندیش زیاتر چونکە تایبەتمەندی خۆیانە و زانیاری زیاتریان هەیە دەرفەتیان ئەدەین ئەگەر جاری یەکەم بەدڵی خۆیان ڕاپۆرتەکەیان نەنووسیوە ئێستا ئەتوانن ئیزافاتیان هەبێ با دەست بە بابەتەکەمان بکەین بەڵێ کاک دیاری فەرموو نوقتەی نظامیە؟ بەڵێ. بەڵێ. بەڕێز سەرۆکی پەرلەمان هەر بەپێی مادەی 56 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان مادەی 56 ئەو مادەیە کە دەرفەتتان ئەدا بەپێی پەیڕەو قسە بکەن بەس ئەبێ ئاماژە بە مادەیەکی بکەی کە ئێمە ئیشی ناپەیڕەویمان کردوە. دکتۆرە نا عەفوم کە هەر لە سەرەتای ئەم خولەوە باوەڕکە یەکەم جارمە من بڕۆن سەیری پرۆتۆکۆڵ کەن باوەڕکە یەکەم جارمە بەپێی مادەی 56 قسە کەم ئەویش تۆش و هەر کەسێکی تریش 56 دەرفەتت دەدا دەرفەت یاوە ئیحالە بی بۆ مادەیەکی تر. سوپاس دکتۆرە گیان سوپاس. یاڵا فەرموو کاک بژار کاک تۆر فەرموو. مەیڵێ نا مەیڵێ چونکە بە 56 دەرفەتەکەیە 56 مافەکەیە ئەبێ بڵێ ئێوە ئەو مادەیەتان شکانەوە مەسەن بۆ نمونە مادەی 20تان شکان. هەرکەس قسەی کردبێ ناپەیڕەوی بووە بەس ئیتر وتومە یەڵا با بڕوا. مادەی 56 ئەوەیە کە دەرفەتەکەت دەدا بەس ئەبێ تۆ ئیحالەمان کەی بۆ ئەو مادەی کە ئێمە شکاندوومانە. ئێ شانسی خۆت شانسە باش نییە چی بکەم کاک تۆر ناونیشان بخوێنەرەوە. بەڵێ ئەندامانی بەڕێزی پەرلەمان چەند کەس لەگەڵ ئەوەیە دواخرێ مناقەشە؟ نا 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 دواخرێ ئیتر بەس دواخرێ دەمرێ. بەڵێ چەند کەس لەگەڵ ئەوەیە بەردەوام بین؟ بەڵێ فەرموو بەڕێز سەرۆکی لیژنەی یاسایی بەردەوام بە. بڕۆ بڕۆ بڕۆ. بەڕێزان چەند کەس لەگەڵ ئەوەیە دواخرێ؟ موناقەشە نەکرێ ئەم قانونە. نایەن. بەڵێ. بەڵێ دوانزە کەس. چەند کەس لەگەڵ ئەوەیە بەردەوام بین؟ ژماردن. کاک عەلی بێزەحمەت چی دەوێ ئیزافەی کەی ئیزافەیەکەین. بەڵێ 35 کەس لەگەڵ ئەوێ بەردەوام بین. فەرموو کاک دکتۆر بژار. باشە چەند کەس لەگەڵ ئەوەی ڕاپۆرتەکە بکەینە بنەمای موناقەشە؟ 44 کەس لەگەڵە. چەند کەس دژە؟ بەڵێ فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان سەبارەت بە ناونیشانی پێشنیازەکە بەم شێوەیەی خوارەوەیە، پێشنیازە یاسای پاراستنی بەرهەمە خۆماڵییەکان لە هەرێمی کوردستان داش عێراق. بەڵێ هەر ئەندامێکی بەڕێزی پەرلەمان ئەیەوێ قسە لەسەر ناونیشانەکە بکا؟ کەس قسەی بەڵێ کاکم فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەم ئامانجی ئەم یاسایە پەرەپێدانی بەرهەمە خۆماڵییەکانە. من پێشنیاز دەکەم لە جیاتی پاراستن بکرێت بە پەرەپێدانی بەرهەمە خۆماڵیەکان. زۆر سپاس. زۆر سوپاس. نا، ئامانجەکەی پاراستنی بەرهەمە خۆماڵیەکانە. ئێمە یاسامان هەیە بۆ پەرە پێدان ژمارە چواری ساڵی 2008. ئەمە پاراستنیەتی لە هاتنی بە لێشاوی بەرهەمی دەرەکی بۆ ناو هەرێمی کوردستان کە دواجار ئەبێتە هۆی پەکخستنی کارگەکان لە هەرێمی کوردستان و ئەوەی کە ئەوەی ئەیبینین بە هەزاران سندوق تەماتە خەڵک لە ڕقا ئەیخاتە سەر جادە. بەڵێ فەرموون مادەی یەک. بەڕێز سەرۆکە پەرلەمانی، مادە یەک. بۆ مەبەستی حوکمەکانی ئەم یاسایە ئەم زاراوە و دەستەواژانەی خوارەوە ماناکانی بەرامبەریان دەگەیەنن، یەکەم، هەرێم، هەرێمی کوردستان، عێراق، دووەم، ئەنجوومەنی وەزیران، ئەنجوومەنی وەزیرانی هەرێم، سێیەم، وەزارەت، وەزارەتی بازرگانی و پێشەسازی هەرێم، چوارەم، وەزیر، وەزیری بازرگانی و پێشەسازی هەرێم، پێنجەم، بەڕێوەبەرایەتی گشتی، بەڕێوەبەرایەتی گشتی پلاندانان و بەدواداچوون لە وەزارەت، شەشەم، بەرهەمە خۆماڵییەکان، کاڵای کشتوکاڵی یان پێشەسازی بەرهەمهێنراو لە ناوخۆی هەرێم و عێراق، حەوتەم، بەرهەمی لێکچوو، المشابه، بەرهەمی خۆماڵی هاوشێوەی بەرهەمی هاوردە کراو لە هەموو ڕوویەکەوە یان لێکچووی بە ڕادەیەکی زۆر لە ڕووی خەسڵەت یان بەکارهێنانەوە. هەشتەم، بەرهەمی ڕکابەر، المنافس، ئەو بەرهەمە خۆماڵییەیە کە لە بەکارهێناندا کێبەرکێ بەرهەمی هاوردەکراو ئەکات ئەگەر هاوشێوەشی نەبێت. نۆیەم، بەرهەمهێنە ناوخۆییەکان، ئەو بەرهەمهێنەرانەن کە ڕێژەی زۆرینەی بەرهەمی هاوشێوە یان ڕکابەر بەرهەم دەهێنن، بە مەرجێک بەرهەمی نوقمکار یان پاڵپشتیکراو هاوردە نەکەن. دەیەم، نوقمکردن، هاوردەکردنی بەرهەمێک بۆ هەرێم بە نرخێکی کەمتر لە بەهای ئاسایی خۆی لە بازاڕی وڵاتی هەناردەکار. یازدەیەم، پاڵپشتیکردن، ئەو بەشدارییە داراییە کە دەوڵەتی سەرچاوە، المنشئ، یان هەناردەکار یان هەر دامەزراوەیەکی کەرتی گشتی لەو دەوڵەتە بە ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ پێشکەشی دەکات و دەبێتە مایەی سوودمەندبوونی بەرهەمهێن یان ئەو کەسانەی بەرهەمەکە دەگوازنەوە یان دەیفرۆشن یان هەناردەی دەکەن. دوازدەیەم، زیادکردنی بێ پاساوی هاوردە. زێدە هاوردەکردنی بەرهەمە بۆ هەرێم بە شێوەی ڕەها یان ڕێژەی، ئەگەر نوقمکار یان پاڵپشتیکراویش نەبێت بە جۆرێک بێتە ببێتە هۆکاری زیانگەیاندنی ڕاستەوخۆ یان مەترسی زیانگەیاندن لەسەر ئەو دامەزراوە خۆماڵییانەی کە بەرهەمی هاوشێوە و ڕکابەر بەرهەم دەهێنن. سێزدەیەم، زیان، ئەو زیانانەی زیانانەن کە ڕوویان داوە یان مەترسی ڕوودانیان هەیە و دەبنە هۆی ئاستەنگ دروستکردن لە بەردەم کەرتی پێشەسازی یان کشتوکاڵی خۆماڵی بەهۆی نوقمکردن یان پاڵپشتیکردن یان زیادکردنی بێ پاساوی هاوردە. چواردەیەم، پیادەکاری زیانبەخش، نوقمکردن یان پاڵپشتیکردن یان زیادکردنی بێ پاساوی هاوردەیە. پازدەیەم، نرخی ئاسایی، بریتییە لەو نرخەی کە بەرهەمە هاوردەکراوەکەی پێ دەخرێتە بەردەم بەکاربەر لە خودی وڵاتی هاوردەلێکراو. شازدەیەم، پەراوێزی نوقمکردن، جیاوازی نیوان نرخی ئاسایی بەرهەمی هاوردەکراو و نرخی هەناردەکردنیەتی. حەڤدەیەم، لێکۆلینەوە، ئەو وردبینی و بەدواداچوونەیە کە بەڕێوەبەرایەتی گشتی بۆ دڵنیابوون لە ڕاستی و دروستی بەڵگەنامە و زانیارییە پێشکەشکراوەکان، ڕوودانی پیادەکاری زیانبەخش، زیانە لێکەوتەکانی و بوونی پەیوەندی هۆکاری لە نێوانیاندا ئەنجامی دەدات. هەژدەیەم، ڕێکاری خێرا، ئەو ڕێکارانەن کە بە شێوەیەکی کاتی تا یەکلایی کردنەوەی دۆسیەی لێکۆلینەوە بۆ ڕاگرتن یان کەمکردنەوەی کاریگەری پیادەکاری زیانبەخش لەسەر بەرهەمی خۆماڵی بابەتی لێکۆلینەوە پیادە دەکرێن. نۆزدەیەم، ڕێوشوێنی کۆتایی، ئەو ڕێوشوێنانەن کە دوای کۆتاییهاتنی لێکۆلینەوەکان و سەلماندنی پیادەکاری زیانبەخش و زیانە لێکەوتەکانی و پەیوەندی هۆکاری لە نێوانیاندا بە بریاری وەزیر بۆ پاراستنی بەرهەمی خۆماڵی دەگیرێنە بەر. سپاس. هەر ئەندامێکی بەڕێزی پەرلەمان ئەیەوێ لەسەر ماددەی پێناسەکان ماددەی یەک قسە بکا با ناوی خۆی بنووسێ. بەڵێ. سەرچاو. کاک بەختیار و خەدیجە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان. بەڵێ. ئەو جارەی با لەو لایە بنووسن ناوەکان هەر لە لە تەڕەفەکەی دی بەڕاستی. ئەی جا گەر لەوێشەوە بینووسین جاری پێشەوە نەبوو لای ئێوە وەرم گرت. ئێ. فەقیرە هەر مەوزوعەکەوەی ئەوێ تەرکیزی هەبێ. زۆر نییە. یاڵا. کاک شێخ زاهیر. ئێ. کاک بەڵێن، کاک کاروان، کاک زیاد، کاک لوقمان، ئاشنا خان. خەدیجە خان، کاک سەرکۆ، کاک زیاد نووسی؟ کاک بەڵێن؟ بەڵێ. کاک حاجی سەفین، ئەتەوێ قسە بکەی؟ کاک ڕێبوار، کاک شێخ زاهیر. بەڵێ بەڵێ فەرموو. لیژنەی سەیرکەن لیژنەی تایبەتمەند لەبەرئەوەی ئەڵێن ئێمە ئەو ڕاپۆرتەمان زۆر دەمێکە نووسیوە ئیزافاتی زۆر خراوەتە سەری تێبینیان هەیە قەی چێکە ئەگەر ئەتوانن دەوڵەمەنی کەن یانی شتێک کە لەناو ڕاپۆرتەکەیانا نەیان نووسیبێ کاتی خۆی لەسەر ئەو ئیزافاتانە با قسە بکەن. چونکە زۆر پێناسە ئیزافە کراوە. ڕاستەکەی ڕاستەکەی بۆی گلەییان هیچ نەمێنێ بۆ ئەوەیە بەڵێ با ناوەکانە خوێنمەوە بەڕێزان کاک بەڵێن کاک کاروان کاک ڕزگار عیسا کاک ڕزگار عیسا کاک شێخ زاهیر حەسیبە خان کاک لوقمان کاک سەرکۆ کاک بەختیار ئاشنا خان خەدیجە خان کاک حاجی سەفین دکتۆر ڕێبوار کێی تر؟ حەسیبە خان نووسراوە. بەڵێ کاک زیاد. کێی تر؟ سەرچنار خان. دکتۆر ئیسماعیل. کێی تر؟ نەجات خان. بەڵێ تەواو؟ بەڵێ کاک شێخ زاهیر فەرموو. بەناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان دیارە من چەند تێبینیەکم هەیە لەسەر ئەو ئەو پێناسەی زاراوانە بەڕاستی شەشەم باس لەوە دەکە بەرهەمە خۆمالیەکان کاڵای کشتوکاڵی یان پیشەسازی بەرهەمهێنراو لە ناوخۆی هەرێم و عێراق پێشنیاز دەکەم بکرێتە بەرهەمە خۆمالیەکان کاڵای پیشەسازی کشتوکاڵی بە هەردوو جۆری ڕووەکی و حەیوانی کە لە هەرێم و عێراق بەرهەم دەهێندرێت. ئەوە خاڵێکیان، خالێکی تریشان پێشنیاز دەکەم نۆیەم بکرێتە دەیەم و دەیەمش بکرێتە نۆیەم، چونکە لە نۆیەم هاتووە بەرهەمهێنە ناوخۆییەکان ئەو بەرهەمهێنانەن کە ڕێژەی زۆرینەی بەرهەمی هاوشێوەکان ڕکابەر بەرهەم دەهێنن و بە مەرجێک بەرهەمی نوقومکار یان پاڵپشتیکراو هاوردە بکەن. کەواتە ئەوەی دی باسی نوقومکردن دەکا و وشەی نوقومکردنیش بکرێتە نغرۆکردن. واتە جێیان بگۆڕدرێت لەبەر ئەوەی پێناسەکە ڕوون بێت پێشی ئەوەی لە بابەتێکی کە باس بکرێت پێناسەی نقومکردن بکرێت. بەڵێ. خاڵێکی تریش بەڕێز سەرۆکی پەرلەمان پاڵپشتی کردن. پاڵپشتی کردن من پێشنیاز دەکەم بەو شێوەی لێ بکرێت ئەو سوودە داراییەی کە وڵاتی بەرهەمهێن یان هەناردەکار دەیدات بە شێوەیەکی ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ بە هەر هەر هۆکارێک کە دەبێتە پاڵپشتی بۆ زیادکردنی داهات یان نرخ یان هەردووکیان بەیەکەوە کە دەبێتە هۆی سوود گەیاندن بە بەرهەمهێن یان تاکەکان کە کاری بەرهەمهێنان یان فرۆشتن یان هەناردەکردنی ئەنجام دەدەن. بەڵێ زۆر زۆر سپاس. بەڵێ کاک بەڕێز کاروان. سەرۆکی پەرلەمان ماو مام. ببورە فەرموون ببورە وامزانی تەواو بووی ئێ. دوازدەیەم، بەڕێز سەرۆکی پەرلەمان، زیادکردنی بێ پاساوی هاوردە، بکرێتە زیادە هاوردەکردنی بێ پاساو، چونکە زیادکردن بە مزایەدە زیاتر لە لە وشەی مزایەدە بەکار دێ. سێزدەم زیان. سێزدەم زیان، ئەو زیانانە کە ڕوویان داوە یان مەترسی ڕوودانیان هەیە، پێشنیاز دەکەم ئەگەری ڕوودانیان هەیە نەک مەترسی. خالێکی تر بەڕێز سەرۆکی پەرلەمان، پازدەیەم، نرخی ئاسایی بریتیە لەو نرخەی کە بەرهەمی هاوردەکراوەکەی پێ دەخرێتە بەردەم بەکاربەر لە خودی وڵاتی هاوردە لێکراو، وڵاتی هاوردەکار نەک هاوردە لێکراو. بڕگەی چەنەم؟ بڕگەی یازدەم. پازدەم پازدەیەم. نا نا ئەوە لێرە مەبەستمان ئەو وڵاتەیە کە لێی هاورداکرێ یانی بۆ نموونە ئەو پەرداخە خۆی لە ئەسڵا بایی دۆلارێکە بەڵام لە وڵاتەکەی خۆیان بە دۆلار ئەیفرۆشن کە ئەینێرن بۆ ئێمە بە 90 سەنت ئەمان دەنێ بۆی مەعاملی ئێمە فەشەل بێنێ تەواوە ئەوە تەواوە. هەژدەیەم، بەڕێز سەرۆکی پەرلەمان، هەژدەیەم، ڕێکاری خێرا ئەو ڕێکارانەیە کە بە شێوەکی کاتی یان تاک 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 یەکلایی کردنەوەی دۆسیەی لێکۆلینەوە بۆ ڕاگرتن یان کەمکردنەوەی کاریگەری پیادەکاری زیانبەخش. بەڕاستی ئەو وشەی پیادەکاری زیانبەخش تۆزەک ئەوەیە بکرێتە چالاکی چالاکی ئاخر زیانبەخش. سەیرکە لە قانونەکە پێی وتێ الممارسات الضارە. خۆزگە لە کوردیا شتێکە بێ نەمانزانی چی لێ بەڕێز سەرۆکی پەرلەمان ئەمن بە دوای وشەکەیدا گاڕام یەک لە مەعنایەکانی ئەو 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 پیادەکاری زیانبەخش بە چالاکیش دێ. بەڵێ. چالاکی زیانبەخش. بەڵێ سوپاس. خاڵێکی تریان بەڕێز سەرۆکی پەرلەمان. جوانە خولە. هەموو یاسایەک هەموو یاسایەک کە دەردەکرێ ئەهداف و ئامانجێکی هەیە بەڕاستی ئەو. ئەبا مادەیەک تەواو کەین جارێ لە تەعریفین ئەگەر مەبەستت بوو لەوێ قسە. زۆر زۆر سوپاس قسەی زۆر زۆر باشت کرد کاک کاروان. بەڵێ. بەڕێز سەرۆکی پەڕلەمان مادەی یەکەم من چەند تێبینیەکم هەیە لەسەر بڕگەکانی لە بڕگەی با تەواو بێ کاک کاروان. بەڵێ کاک کاروان فەرموو. بڕگەی سێیەم کاتێک کە باس لەوە دەکرێت وەزارەتی بازرگانی و پیشەسازی وەکو جەنابیشت فەرمووت فعلا ئەمە پەیوەستە بە بازرگانیکردنەوە بە شێوەیەکی گشتی بەڵام لەبەرئەوەی کە 30% پرۆژەیاساکە لە ڕووی تەفعیلکردنەوە لە ناوخۆی هەرێمی کوردستان پەیوەستە بە وەزارەتی کشتوکاڵ، کاتی ئەوەیە کە لێرەش ئاماژە بەوە بکەین کە وەزارەتی کشتوکاڵیش بە هاوبەشی بەشێک بێ لێی، چونکە لە ئیجرائاتەکانی مادەکانی تر لە ناوەخنی یاساکەدا بە وازحی ئاماژە بە دەسەڵاتەکانی وەزارەتی کشتوکاڵ کراوە. ئەمە وا دەکات کە مادەی چوارەمیش بە هەمان شێوە وەزیری کشتوکاڵی بۆ ئیزافە بکرێت. بڕگەی پێنجەم هەر لە مادەی یەکەم کاتێک کە باس لە بەڕێوبەری گشتی دەکرێت، سەیرە دەسەڵاتێکی وا گەورە بدرێ بە بەڕێوبەرێکی گشتی لە لە وەزارەتێک کە سەڵاحیەتی ئەو هەموو جوڵاندن و ئەم ئەم بابەتە گرنگەی هەبێت، بۆیە من پێشنیاز دەکەم ئەمە ئەنجومەنێک بێت، چونکە لە ناوخۆش باس لەوە کراوە کە وەزارەتی کشتوکاڵ دەوری هەیە، هەندێک هەندێک جار ئەنجومەنی وەزیران دەوری هەیە و هەندێک جاریش وەزارەتی بازرگانی. بڕگەی حەوتەم و لەگەڵ بڕگەی هەشتەم باس لە بەرهەمی مشابهە و بەرهەمی منافس دەکرێت، واتە ڕکابەر و بەرهەمی لێکچوو، هاوشێوە. لەبەرئەوەی کە لە لە ناواخنی یاساکەدا تەعریفاتەکان بۆ ئەوەن کە ئێمە یاساکەی پێ بناسێنین، لە ناواخنی یاساکەدا بە وازحی هەردووکیان لە یەک جوملەدا هاتوون. بۆچی لێرە نایکەین بە یەک تەعریفات یانی بیکەین بە بەرهەمی ڕکابەر و بەرهەمی لێکچووش واتە بەرهەمی هاوشێوەش و توانین بەم شێوەی لێ بکەین ئەو بەرهەمە خۆماڵیەی کە لە بەکارهێناندا کێبڕکێ و هاوشێوەی بەرهەمی هاوردەکراو نەبێت دەتوانین ئەمە ئیزافە بکەین و کێشەمان بۆ دروست ناکات لە ڕووی قانونیشەوە. بڕگەی سیانزەیەم کاتێک کە باس لە زیان دەکات دەڵێ کەرتی پیشەسازی و کشتوکاڵی و زایدەن بازرگانیش چونکە لە ئەساسدا ئەمە کێبڕکێیەکی بازرگانی گەورەش دروست دەکا و زیانیش دەگەیەنێ لە ڕاستیدا ئەگەر باسی نەکەین، چونکە گەر دوای بچینە وردەکاریەکەیەوە بە ڕوونی دەردەکەوێ کە مەبەستمان لە چیە. دووبارە لە بڕگەی حەڤدەیەم لێکۆڵینەوە ناکرێ ئەمە بدرێ بە بەڕاستی بدرێ بە بەڕێوبەرێکی گشتی، چونکە ئەم پرۆژەیاسایە دەیهێنێ کە لای ئەنجومەنێکی باڵا بێت یان ئەنجومەنی وەزیران خۆی بێت یان ئەوەتا ئەنجومەنێکی هاوبەش بێ لە بەینی وەزارەتی کشتوکاڵ و وەزارەتی بازرگانی، بەڵام بەڕاستی ناکرێ لای یەک بەڕێوبەر بێت. بڕگەی هەژدەیەم ڕێکاری خێرا. ئەم ڕێکاری خێرایە لێرە زیاد ئەم تاریفاتە، چونکە لە ناوەڕۆکی پڕۆژەیاساکە لە چەندین مادە بە دووبارەیی ئاماژە بەوە کراوە کە ڕێکارەکان بە خێرایی بەڵێ جێبەجێ دەکرێن، بەڵام بە گشتی ڕێکارەکان دیاریکراوە کە چۆن چنە بواری جێبەجێکردنەوە، بۆیە پێویست ناکات لێرە ڕێکاری خێرا تاریف بکەین. ئێمە لە مادەی شەشدا هەمانە، لە مادەی تردا هەمانە کە بە وازحی کە وەزیری بازرگانی ئەم سەڵاحیەتی پێدراوە و سەرۆکی حکومەت ئەم دەسەڵاتی پێدراوە، ئەنجومەنی وەزیران دەسەڵاتی پێدراوە و وەزیری کشتوکاڵ و وەزیری دارایش بەیەکەوە لە هەندێک شوێن سەڵاحیەتیان پێدراوە، بۆیە ناکرێ ڕێکاری خێرا لێرە تاریف بکرێ لە کاتێکدا کە پێویست نییە. ڕێکارە خێراکان ئەو کاتە پێویستن کە خۆیان لە لیژنەکەدا ئاماژەی پێ بکەن و خۆیان بڕیاری لەسەر بارە بدەن و زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. بەڵێ فەرموون. بەڕێز سەرۆکی پەڕلەمان، ئێمە لە هەریمی کوردستان ئەنجومەنی ئەکادمیای کوردیمان هەیە وەبزانم دەستەی ئەکادمی ناوەکە بزەبت ئەو هەموو مامۆستایانەی زانکۆمان هەیە لە بواری کوردی دکتورای هەیە ئەتوانین وەکو پەڕلەمان ئیستفادەیان لێ بکەین زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. تەبعەن ئێمە بیرمان لەوە کردبووەوە هەر لە سەرەتاوە کە هاتین بە نووسراوێکی ڕەسمی داوامان لە ئەکادیمیا کرد هەموو ئەو موستەڵەحاتە قانوونی، سیاسی، کارگێڕیانەی کە لە لای ئەوان یەکلایی بۆتەوە بۆمانی بنێرن، بۆیان ناردووین، بەڵام بەڕاستی هیچێکی لەمانە تیا نییە. ئەمە یەک. دوو، پرۆسەیەکی تر ئێمە لە پەرلەمان بەڕێوە دەبەین، زیاتر لە دوو مامۆستامان هەیە کە پرۆفیسۆرن، ئەم بابەتانەیان بۆ ئەنێرین. ئەم پڕۆژانەیان بۆ ئەنێرین بەم شێوەیە بۆمان ئەنێرنەوە، گلەیەکانیشیان ئەوەیە کە ئەم وشانە لە بەرامبەرا نییە، کوردییەکی بەرامبەری دەقیق نییە، سوپاسی کاک مەم بورهانیش ئەکەین زۆر جار یارمەتیمان ئەدا من بۆ خۆم بۆی ئەنێرم زۆر جار زۆر هاوکارە لەوەی کە زۆر شتمان بۆ ڕاست ئەکاتەوە، ئەم مەوزوعە خۆی مەوزوعێکی قورسە، کەلیماتەکانی قورسن لە کوردیا نییە، ئێستە ئێمە ئیغراقمان بە نوقومکردن دانابوو، کاک شێخ زاهیر ئەڵێ نغرۆکردن. لە ڕاستیا ئێمە ئێستە ئەکەوینە نێوان دوو حاڵەتەوە نازانین کامیان دەقیقترە. یەعنی ئێمە تاوانمان نییە کە زمانی کوردی لە لە وشەی قانوونیا زۆر دەوڵەمەند نییە، ئەگینا بە ڕاستی بیرمان لە هەردوو پرۆسەکە کردبۆوە، هەم ئیعتیمادکردن لەسەر پسپۆڕان، هەم داوای هاوکاری لە ئەکادیمیا، بەڵام ئیتر ئەوە نەمان بۆ هاتووە. چی بکەینە زۆر زۆر سوپاس. کاک دکتۆر محێدین. بەڕێز سەرۆکی پەرلەمان، من لە مادەی یەک بڕگەی شەش بەرهەمە خۆماڵیەکان کاڵای کشتوکاڵی یان پیشسازی بەرهەمێنراو، بەرهەمی کشتوکاڵی ڕووەکیمان هەیە و ئاژەڵیشمان هەیە، پێم وایە لە ناو کەوانە لە بەرامبەر کاڵای کشتوکاڵی بنووسرێت ڕووەکی و ئاژەڵی. لە بڕگەی دەیەم نقومکردن هاوردەکردنی بەرهەمێک بۆ هەرێم بە نرخێکی کەمتر لە بەهای ئاسایی خۆی لە بازاڕی وڵاتی هەناردەکراو. ئەم پێم وایە هەندێک وڵات بەهۆی دابەزینی نرخی دراوەکانیان تێچووی بەرهەمهێنانەکانیان زۆر کەمتر بێ لەوەی کە لە هەرێم بەرهەم دەهێندرێ. بۆ ئەوەی بتوانین هەندێک جار پارێزگاری لە بەرهەمی ناوخۆی بکەن، پێم وایە داڕشتنێک ئێستا شتێکی ئەوەم لەبەردەست نییە ئەوەی بکەین، بەڵام پێم وایە مەسەلەن ئەگەر سەیر کەن مەسەلەن دراوی ئێرانی زۆر بەهاکەی کەمترە کە لە ئەوەی ئێستا لە کوردستانی، بۆیە ئەو بەرهەمانە بە نرخێکی زۆر کەمتر دێنە هەرێمی کوردستان، ڕەنگە ئەو بەرهەمەی کوردستان لە ڕووی نرخەوە نەتوانێ کێبڕکێ لەگەر ئەو بەرهەمە هاوردەیە بکات، بۆیە پێویستە شتێک بدۆزینەوە بۆیە بتوانین هەم هاوسەنگیەک و هەم پارێزگاری لەو ئەوەی بکەن و زۆر سوپاس. خۆی سوپاس کاک تۆر، بەڵام مەسەلەی ئیغراق یانی مستەڵەحێکە یەک تەعریفێکی بەو شکڵەی هەیە، ئێمە ناتوانین زۆر دەستکاری تەعریفەکە بکەین، بەڵام ناڵێین تێچووی بەرهەمهێنان، ئەڵێین تێچووی عەرزکردنی لە بازاڕی وڵاتەکە، ئەمە یەک. دوو، ئێمە ئەگەر بەوە نەمانتوانی ڕێگری بکەین، بەوەی بەوەی سێیەم ئەتوانین ڕێگری بکەین، یا بەوەی دووەم ئەتوانین بە پاڵپشتیکردن ڕێگری بکەین، بەوەش نەمانتوانی ئەتوانین بە هاوردەکردنی یانی زێدە هاوردەکردنی بێ پاساو ڕێگری بکەین. یانی موشکیلەمان لەگەڵ موستەڵەحەکە هەیە. نازانین یانی ناتوانین ئیزافەیەک بخەینە سەری لە کاتێکا هەموو کتێبی قانوون و فقه بەو شێوەیە تەعریفیەکە. مەسەلەکە ئەگەر قەیچێکە ئەگەر توانیت لەو یەک دوو ڕۆژە شتێکت بۆ ئیزافە بوو سوپاسیش دەکەین زۆر زۆر. بەڵێ کاک ڕزگار عیسا سوار. زۆر سوپاس بەرێز سەرۆکی پارلەمان. برگەی هەفتەم، بەرهەمی لێکچوو المشابه، بەرهەمی خۆماڵی هاوشێوە، بەرهەمی هاوردەکراو لە هەموو ڕووێکەوە یان لێکچووی بە ڕادەیەکی زۆر، ئەمن تێبینیم لەسەر بە ڕادەیەکی زۆرە، ئەم ڕادەیە کێ دیار دەکەتن؟ ئیجا پێم باشە بکرێتن بە نسبە 60 لە سەدا، 70 لە سەدا لە ڕووی خسلەتەوە یان بەکارهێنان بۆ ئەوەی دەقیق بیتن لە ڕووی یاساییەوە، چونکە بە ڕادەیەکی زۆر ئەم ڕادەیە زۆرە نەنی چۆن ئەتوو هەلی ئاسانگرین یان تەشخیسی ئەکەی. زۆر سپاس. زۆر زۆر سپاس. حەسیبە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە پێشنیازەیاسای پاراستنی بەرهەمە خۆماڵییەکان پێشنیازێکی باشە و لە ڕێگەی ئەم پێشنیازەیاسایەوە دەتوانرێت ڕێگری لە هاوردەکردنی ئەو بەرهەمانە بکرێت کە لە دەرەوەی وڵات هاوردەی هەرێمی کوردستان هاوردە دەکرێن و لە ناوخۆشدا هەمانە و لە ڕێگەی بەیاساکردنی ئەم پێشنیازەیاسایە دەتوانرێت هەم لە ڕووی مادی هەم مەعنەوی پاڵپشتیکارێکی باشی وەبەرهێنەران لە هەرێمی کوردستان بێت. هەر بۆیە لە ماددەی یەکەم و لە زاراوەکان لە دوای ماددەی پێنجەم بەر لەوەی بێینە سەر بەرهەمە خۆماڵییەکان، مادەم باس لە بەرهەمەکان کرا پێشنیاری ئەوە ئەکەم کە ماددەیەک بە بەرهەمەکان زیاد بکرێت بەو شێوەیە، بەرهەمەکان کۆی کاڵا و کۆی کاڵای پیشەسازی و کشتوکاڵی بەدەر لە بەروبوومی کشتوکاڵی کە لە کەرتی پیشەسازی لە ناوخۆی هەرێمدا بەرهەم دەهێندرێت. دواتر بێینە سەر دابەشکردنی جۆرەکانی بەروبوومەکان. لە ماددەی حەوتەمیشدا بەرهەمی لێکچوو یان بڵێین باشترە بکرێتە بەرهەمی هاوشێوە بەم شێوەیە دابڕێژرێ، بەرهەمێکی ناوەخۆیی هاوشێوە لە هەموو ڕووەکانی ئەو بەرهەمەی هاوردەی هەرێم دەکرێت یان بە شێوەیەکی ڕەها هاوشێوەیە لە ڕووی تایبەتمەندی بەکارهێنانەوە. لە ماددەی بڵێین لە بڕگەی دەیەما نقوم کردن، دیسا پشتگیری کاک شێخ زاهیر ئەکەم بەوەی کە نقوم کردن زاراوەیەکی زۆر گونجاو نابێت لە بواری ئابووریدا بە خنکاندن یاخود داشکاندن یان نغرۆ کردن ئەوەیانە هەرسێکیان دەبنە بەدیل بۆ وشەی نغرۆ کردن و بەم شێوەیە پێناسە بکرێت، دابینکردنی کالای هاوشێوە بۆ بازاری ناوەخۆ بە نرخێکی کەمتر لە بەهای ئاسایی خۆیان کە لە وڵاتی دابینکەرەوە هاوردە دەکرێن. هەروەها سەبارەت بە ماددەی 12 زیادکردنی بێ پاساو، منیش لەگەڵ کاک شێخ دام لە زیادکردنی بێ پاساوی هاوردە بکرێتە زیادەی بێ پاساوەکە، زیادە هاوردەکردنی بەرهەم. بۆ ناو هەرێم بە شێوەی ڕەها یان بە ڕێژەی بەراورد لەگەل سالانی ڕابردوو ئەگەر بڵێین دیسان نغرۆکاری پاڵپشتیکراو نەبێت بەڵام ببێتە هۆی زیانگەیاندن یان مەترسی زیانگەیاندن بە بەرهەمی خۆماڵی هاوشێوە یان ڕکابەر. لە بڵێین فەقەرەی سێزدەم زیان دروستکردنی ئاستەنگ لەبەردەم کەرتی پیشەسازی یان کشتوکاڵی یان بەرهەمی خۆماڵی بەهۆی نغرۆکردن یان پاڵپشتیکردن. لە خاڵی پازدەمیش نرخی ئاسایی نرخی بەکاربردنی بەرهەمی هاوردەکراو لەناو وەڵاتی هەناردەکار. لە بڕگەی حەڤدەهەم لێکۆڵینەوە بەو شێوەیە لێ بکرێ، وربینیکردنی بەرێوبەرایەتی گشتیە لە ڕاست و دروستی بەڵگەنامە و زانیاریە پێشکێشکراوەکان کە لەلایەن بەرهەمهێنەرە ناوەخۆییەکان و هاوردەکارەکان سەبارەت بە هەبوونی بیادەکاری زیانبەخش و لە تەواوی بڕگەکان پشتگیری برای بەڕێز کاک شێخ زاهیر ئەکەم و سوپاس. بەڵێ زۆر سوپاس. وەڵا ئەو ئەو تاریفانە بە نووسین هەتە؟ ئەگەر بیدەیتە کاک بژار بتوانین ئیسفادەی لێکەین دواتر. بەڵێ بەسەرت. کاک بەڵێن فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی یەک بڕگەی پێنجەمی بەڕێوەبەرایەتی گشتی بەڕێوەبەرایەتی گشتی پلاندانان و بەدواداچوون لە وەزارەت ڕاستیا لەوەی بەغاش بەڕێوەبەرایەتی پیشەسازیە یعنی ئەگەر ڕوونکردنەوەیەک بن نازانم بۆ لێرە چ ڕەبتێکی بەم بەڕێوەبەرایەتیەوە هەیە بۆ گۆڕاوە بەم بەڕێوەبەرایەتیە چونکە یعنی زیاتر ئیشەکە تایبەتمەندە بە بەڕێوەبەرایەتی گشتی بازرگا ئەوە پیشەسازی وەک لە ناوەڕۆکی یاسا پێشنیازی یاساکەش دەرەکەوێ بۆیە ئەگەر ڕوونکردنەوەیەکە بێ بمان دەنێ ئەگەر نا من پێشنیازەکەم وەکو ئەوی بەغدای لێ بکرێتەوە بگۆڕدرێ بۆ بەڕێوەبەرایەتی گشتی پیشەسازی. لە ڕاستیا ئەوە داواکاری وەزارەتی بازرگانی خۆیانە. لەو وینەی کە بۆ ئێمەیان ناردووە ئەوان پێیان وایە لەوێ بێ باشترە. دیارە لە ئینی تەنویەی سناعی ڕەنگە بۆ وەکو چۆن ئێستا لە وەزارەتی کشتوکاڵ بۆ نمونە ئەوان شکاتەکە ئەکەن ڕەنگە بەڕێوەبەرایەتی گشتی پیشەسازیان دانابێ بۆ شکاتکردن بەڕێوەبەرایەتی پلان و بەدواداچوون بێلایەنە لەوەی کە متابەعەی پرۆسەکە بکا. نە نە بەشی پیشەسازیە و نە بەشی بازرگانیە مەسەلەکە ئەخر ئەمە دکتۆرە بێ بێجگە لەوەی بە هینە یەنی ئەمە ئیشە ئیشەکە ئیشی ئەم وەز ئەم بەڕێوەبەرایەتی گشتیە نیە یەنی نازانم ئەگەر بەدواداچوونەکەی بۆ جیا بۆ جیا بکەینەوە ئەبێ بەڵام ئیشەکە ئیشی بەڕێوەبەرایەتی گشتی پیشەسازیە وەک لەوەکەی عێراقیشا هاتووە یەنی ئەمە خەلەلێک دروست ئەکا لە جێبەجێکردنی یاساکە بەڕاستی. ئاخر هی پیشەسازی نیە لەبەرئەوەی ئەو کاتە ئەو بوعدەی موشکیلەیە کشتوکاڵ بۆ شتەکانی خۆی بدا بە پیشەسازی ئەوە ئیشکالەکە لەویا دروست دەبێ. ئەوەی خاڵی دووەم پشتیوانی لە پێشنیازەکەی کاک شێخ زاهیر ئەکەم بۆ ئەو گۆڕینی وشەی زیادکردنەکە و زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس ئێستا دەچم کاک لوقمان. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەگەر سەیری بڕگە و ماددەکانی پێشنیازە یاسای پاراستنی بەرهەمە خۆماڵیەکان لە هەرێمی کوردستان بکەین، بەرپرسیاریەتیەکە لە جێبەجێکردنی ئەم یاسایە لە نێوان وەزارەتی بازرگانی و پیشەسازی لەگەڵ وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاوە، بۆیە پێشنیاز دەکەم کە بڕگەی سێیەم و بڕگەی چوارەم بەرپرسیاریەتیەکە مادام هاوبەشە وەزارەتی کشتوکاڵیشی بۆ زیاد بکرێ. زۆر سوپاس. زۆر سوپاس کاک بەختیار. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە دەستپێکی تەئیدی قەسەکانی کاک شێخ زاهر و حەسیبە خان دەکەم لە ئەو پێناسەی گومرکی و ئەو گۆڕانکاری تێدا کراون. بەڕاستی من دوو ملاحەزەم هەیە، یەک لەسەر مادەی دەیەم پێناسەی نقومکردن بیگۆڕێت نغروکردن، هەرەوەها بەم شێوایە پێناسە بکرێت، هاوردەکردنی بەرهەمی بیانی بۆ ناو هەرێم کە هاوشێوەی بەرهەمی خۆمالی بیت بە نرخێک کەمتر لە بەهای ئاسایی خۆ لە وەلاتی هەناردەکار. پێناسەی گومرکی نرخی ئاسایی بەم شێوە لێ بکرێت، نرخی بەکاربردنی بەرهەمی هاوردەکراو لە ناو وەلاتی هەناردەکار. زۆر سوپاس. سوپاس کاک بەختیار. ئاشنا خان فەرموو. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان، ڕاستەکەی من ئەمەوێ مادەیەک زیاد بکرێت پێش مادەی دووهەم، بەڵام نەمزانی چۆن قسە بکەم، یعنی لەو بەینەیە نە مادەی یەکەمە و نە مادەی دووهەمە، ئێستام بە دەرفەت زانی بۆی قسەی لەسەر بکەم. بەڵێ پێشنیارەکەم کە مادەیەک زیاد بکرێت پێش مادەی دووهەم بەم شێوەیە، یەکەم، پێویستە پاراستنی بەرهەمی خۆماڵی بە کوالێتیەکی بەرز بێت بەپێی پێوەرەکانی پێوانەسازی ئێراقی یاخود جیهانی لە کاتی نەبوونی پێوەری عێراقی. دووهەم، دڵنیابوون لە بەرەمهێنان بە شێوەیەکی دروست و بەردەوام دوای ماوەیەک لە دەستپێکردنی بەرەمهێنان لە پڕۆژە پیشەسازیە بەرەمهێنەرەکان. سێهەم، ڕەچاوکردنی بەرژەوەندی بەکاربەر لە کاتی پاراستنی بەرهەمی خۆماڵی بەشێوەیەک ڕەنگدانەوە نەرێنیەکانی لەسەر بەکاربەر بۆ کەمترین ئاست بێت. سپاس. زۆر سوپاس کاک سەرکۆ. لێرە نییە وەنە؟ کاک حاجی سەفین. بەڕێز سەرۆکی پەڕلەمان ئەمن لەسەر خاڵی شەشەم بەرهەمە خۆماڵییەکان، کاڵای کشتوکاڵی یان پیشەسازی بەرهەمهێنراو لە ناوخۆی هەرێم و عێراق. پێمباشە ببیتە ئەو کاڵا ئەو کاڵا کشتوکاڵیانەی لە بواری پیشەسازی بەکاردێت لە ناوەخۆ و هەرێمی عێراق دا تێکەل نەبیتن لەگەر یاسای ژمارە چاری ساڵی 2008 یاسای پاراستنی بەرهەمە بەرهەمی بەروبوومی کشتوکاڵی. زۆر سوپاس. سوپاس کاک ڕێبوار. بەڕێز سەرۆکی پەرلەمان ئێمە قسە لەسەر بەرهەمە خۆماڵیەکان ئەکەین زۆر گرنگە بزانین چۆن بەرهەمی خۆماڵی دەناسینەوە وشەیەک هەیە لە ئەدەبیاتی زانستە ئابووریەکان پێ دەڵێن العلامە المسجلە واتە بۆ ئەوەی کە هەر بەرهەمێک بنێسرێتەوە ئەبێ عەلامەی موسەجەلەی خۆی هەبێ. لێرەدا لەو پێشنیازە یاسایە ئەوە نییە. پێشنیاز ئەکەم کە ئەم دەستەواژەیە لە تەعریفی وشەکاندا هەبێ. ئەمە یەک. دوو، سەبارەت بە وشەی پیادەکاری زیانبەخش، دیارە بە عەرەبییەکەی بریتییە لە الممارسات الضارە، بە کوردییەکەی پێویستە ببێتە هەڵسوکەوتی زیانبەخش، چونکە مومارەسە یانی هەڵسوکەوت، بەڵام هاتووە ئەڵێ پیادەکاری زیانبەخش. ئەوە چاک بکرێتەوە و سەبارەت بە وشەی نوقم کردن منیش پشتیوانی ڕایەکەی کاک شێخ زارە کەم بکرێتە نوقم کردن باشترە سپاستان ئەکەم. سپاس کاک زیاد. بەڕێز سەرۆکی پەرلەمان سەبارەت بە بڕگەی سێ و چوار دیارە پێشنیاری قسەکانی کاک کاروان ئەکەم کاک لوقمان و بڕگەی حەڤدەهەمیش لێکۆڵینەوە ئەو بەڕێوەبەرایەتی گشتیە بکرێتە وەزارەت دیسان پشتیوانی قسەکانی کاک کاروان ئەکەم لەو بڕگەیەش زۆر سوپاس. سوپاس سەرچنار خان. بەڕێز سەرۆکی پەڕلەمان من مولاحەزەم هەیە لەسەر خاڵی نۆیەم کاڵە بەرهەمە ناوخۆییەکان، ئەو بەرهەمهێنەرانە کە ڕێژەی زۆرینەی بەرهەمی هاوشێوە، ئەو وشەی هاوشێوە بکرێ بە لێکچوو، چونکە کە ئێمە لە بڕگەی حەوتەما پێناسەمان کردووە ئەڵێین بەرهەمی لێکچوو، ئێمە بەرهەمی هاوشێوەمان نییە، لە پێناسەکانا بەرهەمی لێکچوومان هەیە، لەبەرئەوە ئەو ئەبێ وەکوو یەکی لێ بکرێ، حەوتەم ئەو هاوشێوە وەکوو حەوتەمی لێ بکەین و ئەم بکرێ بە لێکچوو. خاڵێکی تر لە. بڕگەی سیانزەهەمە کە پێناسەی زیانی کردووە ئەڵێ زیان ئەو زیانانەن خۆ ناکرێ پێناسەی کاک بەهجەت. زیان بە زیان بکرێتەوە یانی وەکو وایە پێناسەی ئاو بە ئاو بکەیتەوە لەبەرئەوە ئەو وشەی بڵێی زیان نابێ بڵێی ئەو زیانە بێ بڵێی هەر هۆکارێک بێ یان هەر جوڵەیەکی بازرگانی یان کشتوکاڵی یان پیشەسازی وشەیەکی هاوشێوەی ئاوای بۆ دابنرێ لەبری زیانەکان لاببرێ سوپاس. سوپاس نەجات خان. بەرێز سەرۆکەی پەرلەمانی پشتیوانیا ئاخافتنێت کاک شێخ زاهری دکەم برگەی دەیەم ببیتە نویەم و نویەم ببیتە دەیەم ژبەر کو وشە نقومکار یا هاتیە ئاماژە پێکردن وەک بکەر و پشتی وێشنی کو هاتیە پێناسەکردن وەک کار لەبەر هەندێ ئەگەر هەردوو برگا جهێت وا لێک گۆڕن دێ باشتر بیت و زۆر سوپاس. سوپاس کاک تور ئیسماعیل. بەلێ فەرموو. بەلێ جەنابی سەرۆک پەرلەمانی من چەند تێبینیەکی تەینیایەکی خاڵا سێ دەمت بژیت وەزارەت بۆ پێناسەکردنا وەزارەتێ و دیفرا وەزیر ئەز بینم یا باشە کشتوکاڵ و سەرچاوەکانی ئاوشی بێتە ناودا چونکو گەلەک پەیوەندیە گەل وێ هەیە ئەوشیش وەزارەتێت پەیوەندیدارن. تێبینیا دویێ. بێژتن بەرهەمی لێکچوو، المشابه، ئەز بێژم ئەگەر شینا المشابه المماثل بیت و جگای مماثل ژی کوردی هاوتا بیتن باشتر دێ ڕامانێ گەهینیتن ش لێکچوو و ئەگەر مەکرە هاوتا المماثل ئەبێت خالا دیماهیکا وێژی هاوشێوە ئەو هەرچی هاوشێوە هات بیتن بکەین هاوتا چونکو دا وەکو یەک بیتن. تێبینیا دی ئەز پشتەوانیا وانە تێمەوی گوتی نقوم کردن ترجمەکە حرفیە تەماما یعنی هیچ معنای اغراقی نادات اغراق معناوێ ڕەمزی زێدەکردنا بضاعەیە تسیکێ دا بیتە ئەگەرێ هەندێ سعر بێتە خارێ دا بەزیتن بجا ئەز بێژم نقوم کردن شونەوێ زێدەکردن کریت ئان زۆر کردن زۆر کردن اتگریتن شینا نقم کردن نقم کردن ترجمەکە یا حرفی حرفیە. خاڵا 13 ئەز پشتگیریا خوشکا سەر چنارت کەم فعلا بژی زیان ئەو زیانانەن ئەولەن زیان نابیت زیان تەقیید کە ئەز زیان زیانت گەورە الأضرار الجسيمة ئەمما زیان مومکنە مەعنەوەی شتێکی بچووک ژی زیان بیتن بەس ئەکە بڵێین زیانی گەورە یعنی الأضرار الجسيمة ئەو هوکارانان ئەوە دەبیتە ئەگەری ئەو پەیدابوونی ئەو شتە و زۆر سوپاس. سوپاس. لیژنەی تایبەتمەند مادەی دوو فەرموون. مایک. عەفو. ماددەی دووەم. یەکەم، حوکمەکانی ئەم یاسایە لەسەر ئەو پیادەکارییە زیانبەخشانە جێبەجێ دەکرێت کە دەبنە هۆی زیان گەیاندن کردارەکەی یا مەترسی زیان گەیاندن بە کەرتی پیشەسازی و کشتوکال. دووەم، حوکمەکانی ئەم یاسایە پارستنی ئەو بەرهەمە خۆمالییانە دەکرێتەوە کە لایەنی کەم 50% پێداویستی ناوخۆی هەرێم دابین دەکات. سییەم، حوکمەکانی ئەم یاسایە پارستنی ئەو بەرهەمە پیشەسازییە خۆمالییانە دەکرێتەوە کە لایەنی کەم 50% پێکهاتەکەی کەرەستەی خاو بەرهەمی ناوخۆیی بێت نەک هاوردەکراو بێت. سوپاس. ئێستا هەر بەڕێزێک ئەیەوێت گفتوگۆ لەسەر مادەی دوو بکا بفەرمووی با ناوەکانیان تومار کەین. کاک بەختیار نووسی بەختیار شێخ زاهیر بوو گوڵستان حەسیبە هەم تۆ ئەم بەڕێزانە ناویان تۆمار کردووە کاک کاروان کاک شێخ زاهیر کاک تۆرۆسمان مامۆستا عومەر کاک بەهجەت سەوسەن خان کاک حاجی سەفین کاک لوقمان ڕووپا خان کاک موسلیم کاک حاجی هێرش کاک بەختیار گوڵستان خان حەسیبە خان کەس تر هەیە؟ کاک حیکمەتیش وەنە؟ تەواو دکتۆر ئیسماعیل سەلما خان کاک حیکمەت ئەوانەش ئیزافە کران کەس تر هەیە؟ تەواو کاک کاروان فەرموو دوو دەقەتان هەیە باشە بەپێی پەیڕەو بۆ مناقەشەکردنی و باش. بەڕێز سەرۆکی پەڕلەمان مادەی دوو بڕگەکانی یەک و دوو دوو تێبینیم هەیە من لە بڕگەی یەکەم دووبارە پێشنیاز دەکەم کە بازرگانی و ئیزافە بکرێت بۆ پیشەسازی و کشتوکاڵ چونکە لە ئەساسدا ئەمە فعلا لە ناوخۆدا دەکرێت بەڵام بە نەتیجە گەر بەرهەمێکمان ئەوەندە زۆر بوو بمانەوێ هاوردەی بینێرینە دەرەوە ئەو کات هەناردەی بکەین ئەو کات تەئسیرات لەسەر بازرگانیش دروست دەکات بۆیە پێشنیاز دەکەم بازرگانی و پیشەسازی و کشتوکاڵ بێت. لە بڕگەی دووەم ئاماژە بەوە کراوە حوکمەکانی ئەم یاسایە پاراستنی بەرهەمە خۆماڵیان دەگرێتەوە کە لانی کەم 50% پێویستی ناوخۆی هەرێم دابین دەکەن. ئێمە بەرهەممان هەیە ڕەنگە 15% دابین بکات، ڕەنگە 25% دابین بکات، ڕەنگە 30% دابین بکات، بەڵام دەبێت بپارێزرێت. و لە ئەساسدا ئامانجی ئەم یاسایە کە حیمایەی مەنتوجاتی مەحەلی بکات کە ئەمە لە ڕەنگە بەرهەممان هەبێت کە زۆر کەمتر لەو ڕێژەیە بێت. بۆیە من پێشنیاز دەکەم ئەم 50% هەر لاببرێت و ئەم سەڵاحیەتە بدرێتەوە بۆ ئەنجومەنی وەزیران یاخود بۆ وەزارەتەکان خۆیان بە گوێرەی پێویستی پاراستنی بەرهەمی خۆماڵ لە هەرێمی کوردستان ئەم ڕێژەیە دیاری بکرێت. زۆر سوپاس. کاک شێخ زاهیر. بە ناوی خوای گەورە. بەڕێز سەرۆکی پەرلەمان، دیارە هەر یاسایەک کە دەردەکرێ ئامانج و ئەهدافێکی هەیە. کاتێک کە مشەڕیع یاسایەک دەردەکات بە مەبەستی چارەسەرکردنی گرفتێک یان هەبوونی فەراغێکی یاساییە، بەڵام لەو یاسایە ئەوەی ئەمن تێبینیم کردیە ئامانجەکانی ئەم یاسایە دیاری نەکرایە بە چ مەبەستێکە. بۆیە پێشنیاز دەکەم ئەگەر بکرێت ماددەیەک زیاد بکرێت پێشنیاز ئامانجەکانی دیاری بکرێت ئەویش بەم شێوەیە، یەکەمیان پالپشتی بەرهەمهێن و ئامانجی ئەم یاسایە بریتی بێت لە پالپشتی بەرهەمهێن و بەروبوومی خۆماڵی لە هەرێمی کوردستان، پارێزگاری لێکردن لەو زیانانەی کە لە ئەنجامی زێدە هاوردەکردنی کاڵا و بەروبوومی دەرەکی بەریان دەکەوێت. دووەمیان ڕەخساندنی ژینگەیەکی گونجاو بە مەبەستی بەرزکردنەوەی ئاستی بەروبوومی ناوخۆیی، ئامادەکردنیان بۆ کێبڕکێ لە بازاڕە ناوخۆییەکان و پالپشتیکردن بۆ بەهێزکردنی توانای هەناردەکردنی کاڵا و بەروبوومە خۆماڵییەکان. بەڵێ. زۆر سوپاس. سوپاس کاک شێخ. هەرچەند ڕەئی جیاواز هەیە لەسەر ئەوەی کە ئایا لە تەشریعەکە لە سیاغا ئامانج لە پێشەکی بنووسرێ یان لە هۆیەکانی دەرچواندن بێ، بۆیە لە هۆیەکانی دەرچواندن ئەگەر سەیریکەی بە وردی ئەوانەی تایە کە جەنابی ئیشارەت پێ کردووە. کاک دکتۆر عوسمان. بەڵێ بەڕێز سەرۆکی پەڕلەمان، تەواو هاوڕام لەگەڵ قسەکانی بەڕێز کاک کاروان کە نەک 50%، لەوانەیە زۆر بەرهەمی ناوخۆی هەبێ 10% و 15ی دابین بکا، وەکو کاک دکتۆر محێدین لە پێناسەکە باسی کرد ئەو حەیواناتی ناوخۆی جاری وا هەیە ئەو مەڕدارانە هەموو زەرەرمەند بوون بەهۆی ئەوەی کەوا قاچاغی زۆر زۆر هاتووە، بۆیە ئێمە دەبێ یاسایەکەش هەم بکرێ بە پاراستن و زیادکردن، ئەگەر پاراستن بێ هەر گومانمان بۆ بەڕاد دەچێ بەڕادێکمان هەبێ خەیار و تەماتەی خۆمان ناودا هەڵگرین، بۆیە پاراستن و زیادکردن بەڕاستی ئەو سەتا پەنجایەش لاببدرێ سوپاستان دەکەم. حەسیبە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە مادەی دووەم بڕگەی یەکەم حوکمەکانی ئەم یاسا لەسەر ئەو پیادەکارییە زیانبەخشانە پیادەکارییە زیانبەخشەکان بگۆردرێ بۆ چاڵاکییە زیانبەخشانە جێبەجێ دەکرێت کە دەبنە هۆی زیانگەیاندن زیانگەیاندنی کردارەکی یان مەترسی زیانگەیاندن بە کەرتی پیشەسازی و کشتوکاڵ. بڕگەی دووەمیش هاوڕای هەڤاڵانم ڕێژەی 50% ئەو ڕێژەیە ڕێژەیەکی زۆرە ئەگەر ئێمە مەبەستمان بایەخدان بێتن بە بەرهەمی ناوەخۆ پێویستە ئەو بەرهەمانەی کە لەو ڕێژەیە کەمترن هان بدرێت بەڵێ و بڕگەی سێیەمیش لە حوکمەکان دووبارە ئەو ڕێژەیە زۆرە و تەواوی بۆ تەواوی بڕگەکانیش پشتگیری کاک شێخ ئەکەم سوپاس. کاک شێخ کێ؟ شێخ زاهیر. ئێ کاک بەختیار. بەرێز سەرۆکی پەرلەمان، من تەئیدی قەسەکانی برادەران دەکەم کاک کاروان و حەسیبە خان نسبەتی تکایە بەڕێزان. نسبەتی 50% پێداویستی ناوخۆی هەرێم دابین بکرێت. بەڕاستی ئەگەر گەهشتە 50% دەتوانێت منافەسەی کاڵای عالەمی و ئەقلیمیش بکەت. زەحمەتەکەی ئەوە تاکو بگهتە 50%. من لەگەڵ ئەو ڕەئیەمە ئەو ڕێژەی بتە مەسەلەی تەقدیری سەر بە وەزیری بازرگانی و پیشەسازی بکرێت. ئەو ڕێژە نەمینت. زۆر سوپاس. کاک لوقمان. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە ماددەی دوو بڕگەی دووەم، ئەو ڕێژەیە زیان بە بەروبوومی کشتوکاڵی ئەگەینێ بە دیاریکراوی. بەنموونە ئێمە لە ناوچەی باڵەکایەتی باشترین جۆری سێوی لێیە، بەڵام تاوانی جوتیارەکەی چییە کە سەدا پەنجای بەرهەمی ناوخۆیی پڕ ناکاتەوە، پارێزگاری لێ نەکرێت؟ زۆر زۆر ساڵان بە حوکمی ئەوەی کە وەزارەتی کشتوکاڵ ڕێگری ناکا لە هێنانی سێوی ئێرانی و تورکی، جوتیارەکە ناچارە بێ ئەبێ بەروبوومەکەی فڕێ بدا، بەشی ئەوەشی دەست ناکەوێت کە مەسروفی لە باغەکەی کردووە، بۆیە ئەم ڕێژەیە جگە لەوە ڕەنگە زیان بە هەناری ناوچەی هەورامانیش بگەیەنێ، بۆیە ئەم ئەم ڕێژەیە لاببرێ و پشتیوانی لەو پێشنیازەکەم. زۆر سپاس. سپاس کاک حیکمەت. بەرێز سەرۆکی پەرلەمان، ئەژی پشتگیریە لە تەواوی قسەت هەڤاڵات کم کو ئەو برگا بەحست کەتن سەدێ پێنجی پاشێ کو حکومەت پشتگیریە لێ بکەت داخوازت کەم کو شوینا پشتگیریە لێ بکەتن یانێ وە بکەتن کو بەرهەمێ 5% بی چەند بی زێدەتر لێ بێتن نە 50% بەلکی بگەهتە 100% جی. بەلێ سوپاس کاک حاجی هێرش. بەڕێز سەرۆکی پەرلەمان، پشتیوانی قسەکانی کاک کاروان دەکەم کە ڕێژەی 50% نەمێنێ بۆ ئەو مادەیە. سوپاس. سوپاس. گوڵستان خان. بەڕێز سەرۆکی پەرلەمانی گوڵستان نهێلی، سەبارەت مادەی دوو بڕگا دوو ئەو ڕێژەیەی کە دانراوە زیان ناگەیەنێت بە بەروبووم کشتکاڵی، چونکە یاساکە مەبەستی بەرهەمی خۆماڵی پیشەسازی کشتوکاڵییە، واتە هەنار، نەوەک بەروبووم و میوەی هەنار پێنجی سادێ، ئەو کاتە کارگەی هەنار دامەزراند بو شەربەت عەسائیر و سرکە، ئەو کاتە کارگەکانی خۆماڵی گەیشتنە پێنجی سادێ، زیاتر دەتوانن هاوردە ڕاگرن و یان جپس یان ئاوی تەماتە. زۆر سوپاس. کاک بەهجەت. کاک بەهجەت فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمانی، سەبارەت مادەی دوێ بڕگا دوێ و سێ من پێشنیارێک هەیە، هەرچەندە پشتگیریە لە بۆچوونە کاک کاروانی دکەم سەر هەندێکە ڕێژە پێنجی سەدێل سەروان بەرهەمە بدانم، بەڵام گەلەک بەروبوومی کشتوکاڵی تایبەتی کشتوکاڵی مەی هەی کە کێمترەش پێنجی سەدێ و داخوازت کەین بۆ هەندێک و وەرارا و منافسە بازاری چێ بیتن ڕێ و شوین و باجت مناسبتر حکومەت دانیتن بۆ ئەڤان بەرهەمە. دەست خۆش سەلمە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، قسەکانی من لەلایەن کاک کاروان و کاک لوقمان کرا، پشتیوانیان ئەکەم، سوپاس. سوپاس. ڕووپاک خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە پێش ماددە دوو بۆ زیادکردنی بڕگەی ئامانجەکان، بەشی ئامانجەکان، پشتگیری قسەکانی کاک شێخ زاهیر دەکەم و لابردنی ڕێژەکەش پشتگیری هەموو ئەو بەڕێزانە دەکەم کە باسیان لەوە کرد ڕێژەکە لاببردرێ. سوپاس. سەوسەن خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە مادەی دووەم بڕگەی یەکەم لە ڕاستیدا من تێبینیم لەسەر پیادەکاریە زیان بەخشانە هەیە کە ئەم پیادەکاریە لە ڕاستیدا هەروەکو لە بە ناوی خوای بەخشندەی میهرەبان. مادەی یەکەمیشدا هاتووە و دکتۆر ڕێبواریش ئاماژەی پێدا، وشەیەکی گونجاو نییە، یانی با وشەیەکی گونجاوتر لە شوێنی ئەوە دابنرێ. لەسەدا پەنجای ناوخۆی هەرێم دا دابین دەکات. ئەم ڕێژەیە دانراوە زیان بە بەرهەمی کشتوکالی دەگەیەنێت کە سەتا پەنجای پێداویستی ناوخۆی دابین بکات. ئەم حوکمە وا دەکات بەرهەمی خۆمالی دابڕمێت. بەرهەمی ئێستا یانی ڕێژەکەی 35% تێپەڕ نەکرێت و دابین کات نەگاتە 50%. بۆیە ماددەی سەرەوە پێت حیمایە ناکرێت و لە کۆتاییدا دەبێتە 0% بەرهەمی خۆمالی هەر نامێنێت. زۆر سوپاس. زۆر سوپاس. لیژنەی تایبەتمەند ئەگەر ڕەیەکتان هەیە فەرموو کاک بژاردەی. بەس ئاگاتان لە کات بێ کاک. بەلێ بەڕێز سەرۆکی پەرلەمان داوای لێبوردن دەکەم یەکسەر چوینە مادە دوو بەس وەڵامێک تێبینیەکم پێ بوو داوا کرابوو ئەگەر ڕوخسەت بێ پێشنیاری دکتۆر محیەدین بوو لێرەش نییە سەبارەت کاڵای گشتوکاڵی یاسایەکی تایبەتمان هەیە یاسای ژمارە چواری ساڵی 2008 یاسای پاراستن و پەرەپێدانی بەروبوومی گشتوکاڵی لە هەرێمی کوردستان لە مادە یەکدا ئەوە باس کراوە و ئەو یاسایەش لەم بوارەدا یاسایەکی تایبەتە. سەبارەت ئەوەی تری بەڕێوەبەرایەتییەکان مدیریەی عام ئەگەر تەماشای یاسای وەزارەتی گشتوکاڵی بکەین لە بەشی پێکهاتەی وەزارەتەکان دەبینین لە مادەی سێ بڕگەی شەشەم کە تەحدیدی بەڕێوەبەرایەتییەکان مدیریاتی عام کراوە، تایبەتمەندی هەر بەڕێوەبەرایەتییەک ئاماژەیان پێداوە زۆر بە وەزحی لە ناو قانون، بەڵام یاسای بازرگانی تەنیا تیعدادی پێنج مدیریەی عامیان کردیە بە بێ ئەوەی بڵێت ئیشارەتی پێ بدرێت هەر مدیریەک موختەسە یان تایبەتمەندە لە چ ڕوویەکەوە. لەبەرئەوە تێبینییەکان و پێشنیاری وەزارەتی بازرگانی ئەوە کە بۆ پەرلەمان هاتبوو بڕگەی پێنجەم بەم شێوەیە ئێستا هەیە کە دانراوە. زۆر سوپاس. سوپاس. مادەی سێم فەرموون لیژنەی تایبەتمەند بیخوێننەوە. بەرێز سەرۆکی پەرلەمان، مادەی سێ، یەکەم، بەرهەمهێنی ناوەخۆی یان نوێنەرە یاساییەکەی یان هەر خاوەن بەرژەوەندییەک لە ڕێگەی بەرێبەرایەتی گشتییەوە نووسراو بۆ گرتنەبەری ڕێوشوێنی پێویست بۆ بەرەنگرابوونەوەی پیادەکاری زیانبەخش پێشکەش بە وەزیر دەکات بەم دوو مەرجەی خوارەوە، یەک. داواکارییەکە ئەو زانیاری و بەڵگەنامان لەخۆ بگرێت کە ڕوودانی پیادەکاری زیانبەخش، کەوتنەوەی زیان و بوونی پەیوەندی هۆکاری لە نێواندا دەسەلمێنن. دوو. داواکارییەکە پشتگیری کراو بێت لەلایەن بەرهەمهێنە ناوخۆییەکان بە مەرجێک ڕێژەی بەرهەمهێنانیان زیاتر. زیاتر بێت لە سەتا پەنجای پێداویستی ناوەخۆی بەکاربەر. دووەم، داواکاری پاراستنی بەرهەمی خۆماڵی لەلایەن بەرهەمهێنە ناوەخۆییەکان یان بەرابەرایەتی پاراستنی بەرهەمە خۆماڵییەکان لە وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو پێشکەش دەکرێت ئەگەر پیادەکاری زیانبەخش پەیوەندی بە بەرهەمی کشتوکاڵییەوە هەبوو. سێیەم، بەرێوەبەرایەتی گشتی ئەرکی تاوتۆی کردن و دڵنیابوون لە هاتنەدێی مەرجەکانی داواکاری پاراستنی بەرهەمی خۆماڵی دەقنووسکراو لەم یاسایەدا لە ئەستۆ دەگرێت، دەبێت لە ماوەی 30 ڕۆژ لە ڕێکەوتی تۆمارکردنی داواکارییەکە ڕاسپاردەی خۆی بۆ وەزیر بەرز دەکاتەوە. چوارەم، یەک. وەزیر لە ماوەی 15 ڕۆژ لە ڕێکەوتی گەیشتنی ڕاسپاردەی بەرێوەبەرایەتی گشتی بڕیاری خۆی سەبارەت بە دەستپێکردن بە لێکۆڵینەوە یان ڕەتکردنەوەی داواکارییەکە دەدات. دوو. ئەگەر وەزیر لە ماوەی دیاریکراو لە خاڵی یەک ئەم بڕگەیەدا بڕیاری یەکلاکراوەی نەدا، ئەوا بە وەڵام نادانەوەکە بەرازەمەندی لەسەر دەستپێکردن بۆ لێکۆڵینەوە ئەژمار دەکرێت. سێ. بەڕێوەبەرایەتی گشتی بڕیاری دەستپێکردن بە لێکۆڵینەوە لانیکەم لە ماوەی 7 ڕۆژ لە ڕێکەوتی دەرچوونی لە دوو ڕۆژنامەی ڕۆژانەدا بڵاودەکاتەوە. سوپاس. ئێستاش هەر بەڕێزێک ئەیەوێت بەشدار بێت لە گفتوگۆ لەسەر ماددەی سێ با دەست بەرزکاتەوە ناوەکان بنووسین. ئەم ناوانە تۆمار کراون، کاک تور ئیسماعیل، کاک مام ئاشناخان، کاک دکتۆر عوسمان سەلماخان، ڕووپاکخان، کاک عوسمان سێدەری، کاک مەلا ناسر، کاک لوقمان، کاک حیکمەت، کاک بەهجەت، کاک ڕێبوار، کاک حەسیبەخان، شێخ زاهر، لیزەخان. کاک عوسمان سێدەری فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی سێ بڕگەی سێیەم ئەڵێ بەڕێوەبەرایەتی گشتی ئەرکی تاوتوێکردن و دڵنیابوون لە هاتنەدی مەرجەکانی داواکاری پاراستنی بەرهەمی خۆماڵی دەقنووسکراو لەم یاسایەدا لە ئەستۆ دەگرێت و دەبێت لە ماوەی 30 ڕۆژ لە ڕێکەوتی تۆمارکردنی داواکارییەکە ڕاسپاردەی خۆی بۆ وەزیر بەرز بکاتەوە. من پێم وایە 30 ڕۆژ زۆرە، 15 ڕۆژ باشە بۆ ئەوەی کە داواکارییەکە بەرز بکاتەوە. زۆر سوپاس. سوپاس کاک شێخ زاهیر. بە ناوی خوای گەورە. بەڕێز سەرۆکی پەرلەمان، ماددەی سێ یەکەم بەرهەمهێنی ناوخۆیی، من پێشنیاز دەکەم بەرهەمهێنی ناوخۆیی سروشتی یان مەعنەوی. بەڵێ. سروشتی یان مەعنەوی و بڕگەی یەک بڕگەی یەکیش لە هەمان ماددە داواکارییەک ئەو زانیارانەی بەڵگەنامانە لەخۆ بگرێت کە ڕوودانی پیادەکردنی زیانبەخش کەوتنەوە یان زیانبوونی پەیوەندی هۆکاری لە نێوانیان دەسەلمێنێ. من پێشنیاز دەکەم بەو شێوەی لێ بکرێت، داواکارییەک کە بەلگەی زیانگەیاندن لەخۆ بگرێت کە ڕوودانی چالاکی زیانبەخش، کەوتنەوەی زیان و بوونی پەیوەندی هۆکاری لە نێوانیاندا دەسەلمێنێ. زۆر سوپاس. زۆر سوپاس. لیزە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، دوو تێبینیم هەیە بۆ ماددەی سێیەم. لە بڕگەی یەکەم دەڵێ بەرهەمهێنی ناوخۆی یان نوێنەرە یاساییەکەی، لێرە یان فەرمانبەریشی بۆ زیاد بکرێ. بۆ نموونە ڕەنگە فەرمانبەرێک لە یەکێک لە دامەزراوەکان لە خاڵە سنوورییەکان ئاگاداری خەرقێکی یاسایی بێ یان کارێکی نایاسایی بێ، دەتوانێت تێبینی خۆی تۆمار بکات و ئەو کات داواکاری ڕەفع بکە. بەڕای من فەرمانبەریشی بۆ زیاد بکرێ. هەروەها بۆ مادەی بۆ هەر لە مادەی سێیەم بڕگەی چوارەم لە یەکەم زۆر سەلاحیەتی کراوە بە وەزیر دەدرێت. کە ئەو لێکۆڵینەوەی ڕەت کاتەوە، ئەمەش پێچەوانەی ئەو مادەکانی ترە کە کۆمەڵێک مەرجی داناوە. بەڕای من لێرە باس لە مەرجەکانیش بکرێ یاخود ئەوەندە سەڵاحیەتی تەواو بە وەزیر نەدرێ. زۆر سوپاس. زۆر سوپاس کاک مام. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی سێیەم بڕگەی یەکەمیان بەرهەمهێنی ناوخۆیی یان نوێنەرە یاسایەکەی یان هەر خاوەن بەرژەوەندییەک بەپێی ئەو دوو مەرجەی کە هاتووە هەردوو مەرجەکە باس لە مەسەلەی پرسی زیان گەیاندنەکە بۆیە من پێشنیاز دەکەم یان هەر زیان لێکەوتوویەک ئەوەی زیانی لێکەوتووە ئەو کارەیە کات بەپێی ئەو مەرجەکان نەوەک خاوەن بەرژەوەندیەک زۆر سپاس. کاک حیکمەت. بەرێز سەرۆکی پەرلەمان مادەی مادەی سیەم برگەی یەکەم خاڵی دووەم داواکاریەکە پێشکێش کرا بێتن لەلایەن بەرهەمهێنەر هێنەری ناوخۆ یعنی تقریبا ئەوەیش وەکی ئەو خاڵانەی ترن کە 50% ئەبێ بەرهەمی ناوخۆ بێتن من لێرە داوا دەکەم ئەو 50%ش لە خاڵی دووەم لابدرێتن کە لە برگەی یەکەم هاتووە. سوپاس کاک لوقمان. کا حیکمەت مایکەکەت. بەڕێز سەرۆکی پەرلەمان سەبارەت بە ماددەی سێ خاڵی یەکەم پێشنیازەکەم وای لێ بکرێت داواکارییەکە ئەو بەڵگەنامانە کە کە ئەیسەلمێنێ ڕوودانی پیادەکردنی زیانبەخش لەخۆ بگرێ زانیاری و بەڵگەنامە من پێم وایە هەردووکی بەیەکەوە زیادە. خاڵی دووەم سەبارەت بە ماددەی دووەم بۆ داواکاری ئاراستەی وەزارەت بکرێ بۆ ئاراستەی لایەنە پەیوەندیدارەکانی وەزارەت نەکرێ یانی ئەگەر هاوڵاتیەک زیانی لە دهۆک یا لە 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 هەڵەبجە پێگەیشت بۆ بێ مراجعەتی وەزارەت بکە بۆ مراجعەی بەڕێوەبەرایەتیە گشتیەکانی ناوچەکانی خۆیان نەکەن. خاڵی سێیەمیش ئەو 30 ڕۆژە گەلێک زۆرە بۆ دەسەڵات بدرێ بە بەڕێوەبەری گشتی 30 ڕۆژ داواکاریەک لای خۆی بهێڵێتەوە من پێم وایە ئەمە بکرێ بە نیوە زۆر سپاس. سپاس مامۆستا عوسمان. بە ناوی خوای بەخشندەی مێربان. بەڕێز سەرۆکی پەرلەمان، بۆ زیاتر متمانەبوونی برا جوتیارەکانمان و ئەوانەی کەوا خزمەتی ئەو نیشتمانە دەکەن، پێم باشە ئەم لێژنە تایبەتمەندە بەڕێزە هاوکار بن لەگەڵ لێژنەی وەزارەتی ئەوقاف، وێژنەی ئەوقاف کاروباری ئاینی و بۆی کەوا مامۆستایانی ئاینی مولزەم بکەن بە دەرکردنی فتوای هێنانی هەر کاڵایەکی حەڵاڵ بە نایاسایی حەرام دەبێ. بەداخەوە لەبەر ئەوەی کە ئێستا مە ساڵی 2019 بوو چووینە بەغدا بیانوویەکیان پێ گوتین کە گوایە گەنمی ئۆکراین داخلی هەرێم کراوە بۆیە تا ئێستا پارەی برا جوتیارەکانمان نەهاتووە. ئەگەر جەنابتان من لە خزمەت ئەو برایانە دەبم بۆ داڕشتی دەقێک کەوا حەرامە هەر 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 کاسبکار بازرگانێک بە قاچاخ شت هاوردە بکا. سوپاس حەسیبە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، ماددەی سێیەم بڕگەی یەکەم، بەرهەمهێنی ناوەخۆیی، سروشتی، مەعنەوی، نوێنەری یاسایی یان هەر خاوەن بەرژەوەندییەک لە ڕێگەی بەرێوبەرایەتی گشتی نووسراو بۆ گرتنەبەر ڕێوشوێنی پێویست بۆ بەرەنگاربوونەوەی پیادەکاری زیانبەخش پێشکێش بە وەزیر دەکات و لە خاڵ بڵێین لە خاڵی یەکەم یەکەم و دووەم پشتگیری کاک حیکمەت و کاک شێخ کاک شێخ زاهیر ئەکەم. لە بڕگەی چوارەمیش دوای ئەوەی کە بڵێین لە بڕگەی سێیەم ئاماژە بەوە دراوە کە لە ماوەی 30 ڕۆژدا کەسەکە یاداشتێک بەرز داواکاریەک بەرز ئەکاتەوە، بەڵام ئەو ماوەیە سەرەرای ئەوەی کە زۆرە دواتر دەسەڵاتێکی تر بە بەڕێز جەنابی وەزیر دراوە کە دوای 15 ڕۆژ داوای وەڵامدانەوەی هەبێت، ئەم 15 ڕۆژەش کەم بکرێتەوە باش ئەبێت. سوپاس. سوپاس مامۆستا ڕێبوار. کاک ڕەوەندە. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەسڵ لەو پێشنیازە یاسایە بۆ ئەوەی کە بەرهەمی خۆماڵی بپارێزرێ. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەسڵ لە دەرچواندنی ئەو یاسایە پێشنیازە یاسایە ئەوەیە کە بەرهەمی خۆماڵی بپارێزرێ، بەڵام کاتێک دێتە سەرەوەی کە زیان بە بەرهەمی خۆماڵی دەکرێتەوە و تەقیمی زیانەکانیەکە هەندێ مەرجی قورسی تیایە. مەسەلە بۆ نمونە لە خاڵی دووەم ئەڵێ ئەو کەسەی کە زیانی بە بەرهەمەکە کەوتووە بێ بچێتە لای هەندێک بەرهەم هێنەری نێو خۆماڵی کە 50% پێداویستی نێوخۆیی دابین بکا. جا پرسیار ئەوەیە ئەگەر مەسەلەن کەسێک بەرهەم هێنەری ناوخۆیی بوو و 50% بڵێن پێداویستی دابینەکە پشتگیری نەکرد. یا بۆ نموونە ئەگەر کەسێک ویستی پشتگیری کەسێکی تر بکا بەڵام 30% یا 20% پێداویستی نێوخۆی دابینەکا وەڵامەکەی چی ئەبێ؟ بۆیە پێشنیارەکەم کە ئەوە تەعدیل بکرێتەوە چونکە 50% زۆرە. تەعدیلەکە چیە تە پێشنیار؟ تەعدیلەکە ئەگەر بڵێین 20% یا مەسەلەن کەمترین ڕێژەی با بڵێین 20%. تەمام. خاڵی دووەم بەڕێز سەرۆکی پەرلەمان ئەڵێ ئەوەی کە لە بەروبوومی کشتوکاڵی زیانی پێکەوتووە توانێ داواکاریەکەی بەرێتە وەزارەتی کشتوکاڵ، ئەی باشە ئەوەی کە لە ئینتاجی پیشەسازی زیانی بۆ بەرکەوتووە بۆ کوێ بەرێ یانی زیانەکە یا داواکاریەکەی؟ هەندێک پیشەسازیمان هەیە ئێمە ڕاستە خۆ ئۆتۆمبێل دروست ناکەین بەڵام پیشەسازی خۆراکمان هەیە لە هەرێمی کوردستان، پیشەسازی ئاژەڵداریمان هەیە، بۆیە لێرەدا گرنگە پێشنیارەکەم کە وەزارەتی پیشەسازیشی بۆ ئیزافە بکرێت بۆی کە ئەوەی زیانی بەرکەوتووە لە بواری پیشەسازیە بەرهەمی پیشەسازی بیباتە ئەو لاوە. لە خاڵی چوارەم، خاڵی سێیەم و چوارم بە یەکەوە ڕەبت دەکەمەوە، لە لایەک باس لە 30 ڕۆژەکە لە مەسەلە پڕۆسەی هەڵسەنگاندن بۆ بەدواداچوون بۆ زیانەکانی، لە لایەکیش 15 ڕۆژی داوەتە وەزیر هەتاوەکو بڕیار بدا کە ئەمە بۆ خۆی بەڕاستی ڕەنگە پرۆسەی بەدواداچوون و لێکۆڵینەوەکردن لەسەر حەجمی زیانەکە درێژەی بکێشێ. جا من پێشنیارەکەم بۆچی لە دەسەڵاتی وەزیر بێ با لیژنەیەکی تایبەتمەند لەو ڕووە دروست کەن و ماوەکەشی کەم کەنەوە. سوپاستان ئەکەم. سوپاس مامۆستا سەلما خان. بەڕێزی کاک حاجی. بەڕێز سەرۆکی پەرلەمان، پشتیوانی کاک حیکمەت ئەکەم لە بڕگەی یەکەم خاڵی دووەم ئەو سەتا پەنجایە هەر لا بدرێت چونکە ڕێنمایی دەرەکرێ مرونەت بدرێتە ڕێنمایەکە ئەتوانن لەوێ جێگەی بکەنەوە. لە بڕگەی یەکەم پشتیوانی قسەکانی کاک لوقمان ئەکەم. لە بڕگەی دووەمی ئەم مادەیەدا باسی وەزارەتی کشتوکاڵ ئەکا. ئەو بەرهەمانەی کە پەیوەندی بە بەرهەمی کشتوکاڵیەوە هەیە، بەڵام لە مادەی یەکەما وەک باسمان کرد دەسەڵات نەدرابوو بە وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو، بۆیە من لە بڕگەی چوارەما پێشنیار ئەکەم کە بڕگەیەک دوای خاڵی سێ بڕگەیەک زیاد بکرێ هەمان ئەو دەسەڵاتە ئەگەر بەرهەمەکە بەرهەمی کشتوکاڵی بوو هەمان ئەو دەسەڵاتانەی کە وەزیری پیشەسازییەتی، وەزیری کشتوکاڵ هەیبێ و هەمان ئەو دەسەڵاتانەشی وەزارەتەکەیەتی بە هەمان شێوە هەمان وەزارەت هەیبێ. لە بڕگەی سێیەم ئەو 30 ڕۆژە یانی 30 ڕۆژ زۆر زۆرە بەڕێوەبەرایەتیەک نەتوانێ مامەڵەیەک یەکلایی بکاتەوە، پێشنیار دەکەم لابدرێ یاخود بکرێ بە ماوەی هەفتەیەک بۆ ئەوەی کارەکان زووتر ڕاپەڕێنرێ. پانزە ڕۆژ لە بڕگەی چوارەم دیاری کراو تەنها بۆ یەک هامشی جەنابی وەزیر، بۆیە ئەو پانزە ڕۆژەش هەم بە هەمان شێواز بکرێ بە هەفتەیەک زۆر باشە بۆ ئەوەی کارەکان بە خێراتر جێبەجێ بکرێت و زۆر سوپاس. سپاس کاک ئیسماعیل. بەلێ جەنابی سەرۆک پەرلەمانی بەرێز من چار تێبینیێ تەین تێبینیایەکێ لەسەر خاڵا ئیکێ ئەڵێت بەرهەمێنی ناوخۆی یان نوێنەرە یاساییەکەی یان هەر خاوەن بەرژەوەندەیەک ئەوە ئان ئەمە حەزف ببیت یان هەر خاوەن بەرژەوەندەیەک یانژی قەیدێک ببێت لەم بەرهەم هێنانە یعنی دەبێت چونکە هەر هەر خودان بەرژەوەندیەک ئەوە زۆر مطلقە یعنی نا ناممکنە حەسر نابێتن یا بێت یان ڕاببیت یانژی بێتە حەسر کردن بێت لەم بەرهەمهێنانە. تێبینیا یەکێ. تێبینیا دوێ، داواکاریا خو بگەهینتە دەستێ وەزیرێ ئەژی پشتەوانیا مامۆستا لوقمانی دکەم گەلەکە بزەحمەتە دهوکێ و حەلەبچە چاوە بگەهینە وەزیری بلا مدیریەک یا تایبەت بیتن ش مدیریاتێ وی جهی. خالا تێبینیا من یا دی خالا دوێ دەف من هەمایە زیادە. ئان نەبیت بنێڕا نەبیت یانژە ئەگەر هەبوو نسبە زۆر کەم ببێت بیتە 10% ئەوها چونکە کی هەیە بەرهەمهێن لە کوردستان 20% تەئمینی حاجاتی کوردستان هەموو دەکرد نییە ئەز باوەڕ ناکەم هەبیتن. خالا تێبینیا من یا چارێ ئەم مدەی سی ڕۆژە بۆ وەزیری زۆر زۆر گەلەکە یانە عەلە الأقل بیتە 10 ڕۆژێک. بەڵێ پشتگیری ئەو ڕەیانە ئەکەم مامۆستا. سوپاس. سەرچاوت. کاک بەهجەت. بەڕێزان ئەگەر پشتگیری ڕەیەکی بەڕێزێکی تر ئەکەن یەکسەر بڵێن پشتگیری ئەو ڕەیە ئەکەن نەک شەرح بکرێتەوە بۆ ئیسفادە لە وەختەکە بکەین. فەرموو کاک بەهجەت. زۆر سوپاس بەڕێز سەرۆکی پەرلەمانی. سەبارەت مادەی سێیە یەکەم برگا دوێ حەقەت مە گەلەک بەرهەمت کشتوکاڵیەت هەین بتایبەتی بوارێ ڕووەکیدا. یعنی دەها هەزار جوتیار هەنە عایدی وەزارەتە کشتوکاڵێنە و وەزارەتە کشتوکاڵ نوێنەرێ وانایە و پێدویە پێشوەخت ڕەزامەندی ببێتە دان. یعنی دەبێ بەش بن و نەشن چ بەرهەمێ خۆ، یعنی چ فاکتەرێک نینە بۆ هەندێ بە دەعمەوان بێتەکردن. بەر هەندێ داخوازت کەین هەر ئەڤە ئەڤ بڕگەل سەر بەرهەمێن کەرت کشتوکاڵی تایبەت بەرەوبوومێ ڕوایکی نەگریتن و شلایەکی دیژی و هێشتا ئاریشای گرتنا تەقویما کشتوکاڵی گەل حکومەتا مەرکەزی دمایک نەهاتیە. ئەڤە دەبیتە بابەتێک یعنی دێ ئاریشەل گەل پەیدا بیتن. زۆر سپاس. سپاس. کاک مەلا ناسر. مایک کاک بەهجەتێ. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە مادەی سێ بڕگەی سێ پشتیوانی هەڤاڵان دەکەم سەلمە خان، کاک عوسمان، کاک لوقمان، برادەران، لەبەر ئەوەی ماوەی 30 ڕۆژی داناوە بۆ تەنها ڕاسپاردەی خۆی بەڕێوەبەری گشتی لەسەر داواکاریەکە بنووسێ بۆ وەزیر، ئەمە کارەساتە بەڕاستی. تەواو، فکرەکە گەشت، یانی پشتیوانیەکەی. لە بڕگەی چوارەمیش 15 ڕۆژ دانراوە تەنیا بۆ یەک هامشی وەزیر، ئەمە بەڕاستی کارێکی زۆر خراپە. ئەوە بوو بە 45 ڕۆژ تەنها دوو هامشی لەسەر داواکاریەکە نووسراوە. هێشتا ڕێگاری لیژنە و لیژنەکاری و بڵاوکردنەوەی لە ڕۆژنامەکان شا ئەو شەڕواتە سەری. بەڕاستی ئەمە کارێکی خراپە، بۆیە پێویستە هەموار بکرێتەوە. ئاشناخان. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان، پشتیوانی هەموو ئەو هاوڕێیانەکەم کە داوایان کردم ڕاجعی ئەو ڕۆژانە بکرێت، 30 ڕۆژ و 15 ڕۆژەکە. سپاس. ڕووپاک خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە مادە سێ پێش مادە سێ ناونیشانێک بۆ ئەو مادەیە دابندرێ بە ناوی ناونیشانی مەرجەکانی مۆڵەتی بەرهەمی ناوخۆ. بۆ ڕێژەکەش ئەو داواکاریەی کە بەرهەمهێنی ناوخۆ پێشکەشی دەکا سەدا پەنجایەکە لابردرێ ئەو ڕێژەیە، و پشتگیری قسەکانی ئەو بەڕێزانە دەکەم کە ماوەی 30 ڕۆژ و 15 ڕۆژەکە کەم بکرێتەوە. لیژنەی تایبەت کاک عەلی ئەگەر ڕوونکردنەوەیەک فەرموو کاک. بەڕێز سەرۆکی پەرلەمان، وەڵا لەسەر مادەی سێ هەستەکەم لێکتێنەگەشتنێک لێرا هەیە. ئەمە زیاتر مەبەستی کاڵای قاچاخ و ئەو بابەتە نییە، مەبەستی حیمایەی ئەو مونتجەیە کە لە ناوخۆ هەیە. بۆ نموونە کارگەیەکی چیمەنتۆمان هەیە، ئێمە کارگەیەکی شیشمان هەیە، یا مەعمەلێکی کێبڵ هەیە، ئەڵێ من دێم ئیکتیفای زاتی بەرهەمی ناوخۆ ئەکەم. ئەم داوایە تەقدیمی لایەنی مەعنیەکە، لایەنی مەعنی لیژنەیەکی لێکۆڵینەوە لە مدیریەت و بەڕێوبەرایەتی و کێ و کێ پێک دێنن، ئەچنە سەر کارگەکە، حەجم و قەبارەی ئینتاجەکەی دەرەخەن، دوایی ئەبێ دیسانەوە لێکۆڵینەوە بکرێت لە پێداویستی بازاڕ بۆ ئەم بابەتە، ئەگەر فعلەن توانی 50% پێداویستی بازاڕ دابین کا، ئەو کاتە گومرگ موزەعەف ئەکرێت. بۆ نمونە ئیسە گومرگی چیمەنتۆ لەبەرەی پێداویستی زیادێ هەیە لە ناوخوا دووقات زیاد کراوە. بۆیە ئەم 50% و ئەو 30 ڕۆژەش تەبیعیە، چونکە دەیان کارگە ڕۆژانە تەبیعی ئەبێ لیژنە دەرچێ بچن لە ئینتاج و قوەی ئینتاجی کارگەکە بکۆڵنەوە، پاشان بچن لە قەبارە بازرگانیەکەی بکۆڵنەوە، ئەوجا لێک درێتەوە بزانرێ ئایا پێداویستی ناوخۆ هەیە یان نە، چونکە بەتایبەتی لە ئێستا کە دراوی کورد عێراق توانای کێبرکێی لەگەڵ دراوی تورکیا یا ئێران نییە بەهۆی دابەزینی بەهاوە، پێویستی بە زیادکردنی گومرگە. یەعنی لەم چوارچێوە ئەگەر نا بووە بەرهەمە کشتوکاڵیەکان، بەڵێ تەماتە لە وەرزێکا لە دوو ڕۆژا بێ قەرار درێ، ئەوە سەڵاحیەتی وەزیر خۆیەتی کە تەماتە ئینتاجی ناوخۆی هەیە هەر ڕایەگرێت نەک گومرگ زیادەکا یا شوتی یاخود دواتر. سوپاس. مادەی چوار لیژنەی تایبەت بیخوێننەوە فەرموون. فەرموو کاک عوسمان. مادەی چوار. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی چوار، بەڕێوەبەرایەتی گشتی بە ڕەزامەندی وەزیر بەبێ پێشکەشکردنی ئەو داواکارییەی لە مادەی سێیدا هاتووە لەخۆوە لێکۆڵینەوە ئەنجام دەدات ئەگەر بەڵگەی پێویستی لەسەر بوونی پیادەکاری زیانبەخش لەبەردەستدا بوو. بەڵێ سوپاس. کێ هەر بەڕێزێک ئەیەوێت قسەێک لەسەر ئەم مادەیە بکات؟ کاک شێخ زاهیر، کاک حیکمەت. ئەم ناوانە بەڕێزان، کاک شێخ زاهیر ژیان خان، کاک حیکمەت دکتۆرە گەلاوێژ، کاک دکتۆر ڕێبوار، کاک ئەبوبەکر، کاک مام بورهان، کاک بەڵێن، کاک دابان، کاک کاروان. تەواو؟ ئەی. مادەی چواری ئەو ناوانەش دەست. دکتۆرە گەلاوێژ فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی چوارەم، بەڕێوەبەرایەتی گشتی بە ڕەزامەندی وەزیر بەبێ پێشکەشکردنی ئەو داواکاریەی لە مادەی سێدا هاتووە، مەبەستی لێرە ڕەزامەندی وەزیر بە نووسراوە یان بە زارەکییە؟ لێرە پێم باشە بۆی زیاد بکرێ ڕەزامەندی وەزیر بە نووسراوێک ئەگەر بەڵگەی پێویستی لەسەر بوونی پیادەکاری زیانبەخش لەبەر دەستدا بوو. سپاس. سپاس بۆ بەڕێزت کاک مەم. بەڕێز سەرۆکی پەرلەمان، دەربارەی مادەی چوارەم وش لێرەیە کە ئەڵێ لە خۆوە لێکۆڵینەوە ئەنجامدا لە خۆوە و لە کوردیا ئەڵێ ئەڵێ ئەوە لە خۆوە بڕیارەیە واتە هیچ بنەمایەکی قانونی نییە ئێمە پێویستەکە من پێشنیازم هەیە بۆ ئەم کۆی ئەم مادەی و داڕشتنەوەی پێویستە کاکاڵێ لە خۆوە لێکۆڵینەوە ئەنجام دەدات ئەڵێ بۆی هەیە لێکۆڵینەوە ئەنجام بدات نەک بەڵگەی هەبێ ئەگەر بۆی هەیە لێکۆڵینەوە ئەنجام بدات مەرجی بۆ دانرێ بە مەرجێک بەڵگەی پێویستی لەسەر بوونی پیادەکاری هەبێ. پێم وایە سیاقێکی قانوونی و زمانەوانی تەواوتر لە خۆ ئەگرێ و سپاس. زۆر زۆر سپاس مامۆستا ئەبوبەکر. بەڕێز سەرۆکی پەرلەمان، من پێم وایە ئەم مادەیە زیادە، چونکە لە مادەی سێهەمدا یەکەم باس لە باس لە ڕەزامەندی وەزیرەکات لە خاڵی یەکەمی مادەی یەکەم کە پێشتر داواکاریەکەی پێشکەشەکرێ و لە مادەی چوارهەم لە دوو بڕگا باسی وەزیری کردووە و هەروەها هەر لە مادەی پێشووتریشدا جارێکی تر باسی بەڵگە ئەکات هەر لە مادەی سێهەمدا. بۆیە گەر ئەم مادەیە بمێنێتەوە بە ڕای من ئەبێ ئاوای لێ بکرێ یانی کە بەدەر لەو ڕێکارانەی لە مادەی سێیەمی ئەم یاسایەدا هاتووە بەڕێوەبەرایەتی گشتی دەست بە لێکۆڵینەوە دەکات ئەگەر زیانەکانی پیادەکار هەنووکەیی بوو بۆ نموونە پەیوەندی بە وەرزێکی دیاریکراوە بوو وەرزی هاوینەوە هەبوو ئەگەر هەنووکەیی بوو ئەینا سەر لەبەری مادەکە بەو جۆرە لە پێشووترا هەیە. زۆر سپاس. بەڵێ سپاس بۆ بەڕێزت کاک دابان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، منیش هەمان تێبینی مامۆستا ئەبوبەکرم هەبوو، بەڵام ئەگەر ئەو بەڕێزانە هەر سوورن لەسەرەوەی کە مادەکە بمێنێتەوە، ئەکرێ بە زمانێکی سادەتر بنووسرێ، بەڕێوبەرایەتی گشتی ئەتوانێ بە ڕەزامەندی وەزیر لێکۆڵینەوە بکا ئەگەر بەڵگەی پێویستی لەسەر بوونی پیادەکاری زیانبەخش لەبەردەسا بوو، یەعنی پێویست ناکا تۆزێ سادەتری بکەینەوە باشترە. زۆر سوپاس. سوپاس کاک دابان، زۆر سوپاس. کاک کاروان. بەڕێز سەرۆکی پەرلەمان، بۆ بەشی یەکەمی مادەکە، بۆ بەشی دووەمی مادەکە پشتیوانی قسەکانی کاک مەم دەکەم، فعلەن لە خۆوە تێرمێکی زمانەوانی نییە، بۆیە باشترە بکرێت بۆی هەیە بڵێین لێکۆڵینەوە ئەنجام بدات. ئەمە نوقتەی یەکەم. نوقتەی دووەم لە حاڵەتی چاککردنی مادەی یەک بڕگەی سێ و چوار لە تەناقوزات و بەرکەوتن بەریەککەوتن لەگەڵ مادەی چوار دروست دەکات، چونکە لێرە تەنها ئاماژە بەوە کراوە وەزیر دەسەڵاتی هەیە، ڕەنگە مەبەستەکە ئەوە بێت کە گەڕانەوە بۆ مادەی سێیەم لێرەدا، بەڵام لە ئەساسدا ئاماژە بە ناوی وەزیر بکرێ و ئەگەر لە حاڵەتێکدا دووبارە مادەی یەک بڕگەی سێ و چواری چاک بکرێت ئیزافەی وەزیری کشتوکاڵی بۆ بکرێت، ئایا بە هاوبەشی دەکرێت یاخود هەر تەنها دووبارە سەڵاحیەتی وەزیری بازرگانییە یان چۆن دەیکەن؟ و دووبارە بۆ مەسەلەی بەڕێوبەری گشتی بەڕاستی من جێگەی پرسیارە بەلامەوە بۆ بەڕێوبەرێکی گشتی ئەو هەموو دەسەڵاتەی هەبێ لە یاسایەکی وەها گرنگدا نەکرێ بە ئەنجومەنێک کە خۆمان دەتوانین وەکو پەڕلەمانی کوردستان ئەو ئەنجومەنە دروست بکەین. زۆر سپاس. بەڵێ سپاس بۆ بەڕێزت ژیان خان. بەڕێز سەرۆکی پەرلەمان پشتگیری قسەکانی مامۆستا ئەبوبەکر هەلەدنی دەکەم زۆر سپاس. بەڵێ زۆر سپاس کاک حیکمەت. بەرێز سەرۆکی پەرلەمان، من ژی پێ وایە کو ئەف مادە پترێ گرێدای مادە چار پترێ گرێدای مادە سێیە هەر پێویست ناکەتن. من پێ باشە ئەف مادە ڕابیتن و پشتگیریا قسەت مامۆستا ئەبوبەکر دەکەم. زۆر سپاس. ئاخر مامۆستا ئەبوبەکر دوو شتی وت، وتی ئەگەر یا لاببرێ یا ئەگەر ئەمێنێتەوە سیاغەکەی بگۆڕێ، لە کامەیە لەگەڵی؟ یەعنی لەگەل لابردنەکەشیمە و لەگەل ئەوەشیمە ئەگەر بمینیش ببتە برگەیەک لە برگەکانی مادەی سیەم. بەڵێ سوپاس، زۆر سوپاس. کاک ڕێبوار. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی چار دیارە وەکو نێوەڕۆکەکەی هەیە باس لە پرۆسەسی لێکۆڵینەوەکە کە ڕێک لە مادە سێ بە تەفسیلی باس کرا، وێڕای ئەوەی کە ئێمە هەندێ سەرنجمان هەبوو لە مادەی سێ خستمانە ڕوو، پێشنیاریشمان خستە ڕوو بۆ ئەو بابەتە. من پێشنیارەکەم یان ئەوەتا ئەو مادەی هەڵبگیرێ بکرێتە فەقەرەیەک، چونکە من بە زیادی دەزانم، بکرێتە فەقەرەیەک لە چوارچێوەی مادەی سێ. سپاس. زۆر سوپاس. کاک بەڵێن. ئەوە باشە بکرێتە بڕگەیەک. بەڕێز سەرۆکی پەرلەمان، هەر تێبینیەکەم هەر دیسانەوە تایبەتە بە بەڕێوەبەرایەتی گشتیەکە، جەنابت فەرمووت لە مادەی یەکەمیش کە باسمان کرد، من ئێستاش لەگەڵ وەزارەت قسەم کردەوە، ئەوان تەئکید دەکەنەوە کە ئەو بەڕێوەبەرایەتی گشتیە بکرێ بە بەڕێوەبەرایەتی گشتی پیشەسازی، ئەینا مەشاکیلی گەورەیان لە جێبەجێکردنی یاساکە بە تایبەت لەو هەماهەنگیەی کە لەگەڵ حکومەتی عێراقی ئەیکەن بۆ دروست دەبێ. بۆ جارێکی تر پێشنیاز دەکەم لە مادەی یەکەم و تایبەت بە بڕگە و مادەکانی تریش کە باسی بەڕێوەبەرایەتی گشتیەکە ئەکرێ بکرێتەوە بە بەڕێوەبەرایەتی گشتی بازرگانی و پیشەسازی وەک ئەوەی لە یاساکەی عێراق هاتووە. زۆر سوپاس. بەڵێ سوپاس بۆ بەڕێزت کاک شێخ زاهر. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی چار، بەڕێوەبەرایەتی گشتی بە ڕەزامەندی وەزیر بە پێشکەشکردنی ئەو داواکاریە کە لە مادەی سێدا هاتووە لە خۆوە دەست بە لێکۆلینەوە ئەنجام دەدات ئەگەر بەلگەی پێویستی لەبەر لەسەر بوونی پیادەکردنی زیانبەخش لەبەردەستدا نەبوو. من پێشنیاز دەکەم ئەم مادەیە بەم شێوەی لێ بکرێت، بەڕێوەبەرایەتی گشتی بە نووسراوێکی فەرمی لەلایەن وەزیر کە ڕەزامەند بێت. ڕەزامەند بێت بە پێشکەشکردنی ئەو داواکارییەی لە ماددەی سێ دا هاتووە، دەست بە لێکۆلینەوە ئەنجام دەدات ئەگەر بەڵگەی پێویست لەسەر بوونی چالاکی زیانبەخش لەبەردەستدا بوو و پێشنیاز دەکەم ئەو ماددەیەش بمێنێتەوە بەڕاستی. زۆر سوپاس. زۆر سوپاس کاک شێخ زاهیر. ماددەی پێنج. کاک عەلی قسەت هەیە فەرموو. بەڕێز سەرۆکی پەڕلەمان بۆ کاڵا پیشەسازیەکان بەڕێوبەرایەتی گشتی پیشەسازی پێویسە بۆ کاڵا کشتوکاڵیەکان بۆ نمونە ئەو بەرهەمانەی بەرهەمی کشتوکاڵیان بەڕێوبەرایەتی کشتوکاڵی پێویستە ئێسە وایە دواجار ئەم بەڕێوبەرایەتیانە نوسراو بەرزەکەنەوە بۆ بەڕێوبەرایەتی گشتی گومرگ بۆ نمونە بۆ ئەو کاڵانەی کە ئیکتیفای زاتیمان هەیە یا 50% یە بۆی گومرگ مزەعەف کرێ گومرگ زیاد کرێ لە پێناوی ئەوەی پاراستنی بەرهەمە ناوخۆیەکە. ئێمە لەگەڵ لیژنەی یاسایشا موناقەشەیەکمان کرد کە پێویستە بەڵگە بکرێتە زانیاری، چونکە زانیاری هەیە لێکۆڵینەوەکە لە کاتی لێکۆڵینەوە بەڵگە دروست ئەبێت، یانی مەرج نییە بە بەڵگەوە دەست پێ بکا. زانیاری و بەڵگە یا بەڵگە و زانیاری تەنیا زانیاری بێت. تەواو سپاس، زۆر سپاس کاک عەلی. بەڵێ خەدیجە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان سەبارەت بە کە باس لەوە دەکات بەڕێوەبەرایەتی گشتی بە ڕەزامەندی وەزیر خۆی کە وەزیر بڕیارێک دەرەکات دەبی بە شێوەیەکی نووسراو بیت نەک زارەکی بۆ ئەوەی کە لە داهاتوودا ببیتە سەنەدێک بۆ ئیستنادکردن لەسەری بۆیە کە ئاماژە پێ نەکراوە ئەسڵ ئەوەیە کە بڕیارەکە بڕیاری ئیداری بە نووسراو دەرەچیت. عادەتەن بە نووسراو. بەڵێ سپاس. ماددە پێنج فەرموون بیخوێننەوە. سپاس بەڕێزان بۆ بەشداریتان. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی پێنجەم یەکەم بەڕێوەبەرایەتی گشتی لە ماوەی حەفت ڕۆژ لە ڕێکەوتنی ڕێکەوتی بڕیاری وەزیر بە دەست پێکردنی لێکۆڵینەوە ئەم ئەرکانەی خوارەوە جێبەجێ دەکات، یەکەم، دەست بە لێکۆڵینەوە سەرەتاییەکان سەبارەت بە پیادەکاری زیانبەخش زیانلێکەوتووەکانی پەیوەندی هۆکاری لە نێوانیاندا دەکات. دووەم، دەرفەت دەڕەخسێنێت بۆ لایەنە پەیوەندیدارەکانی لێکۆڵینەوەکە لایەنە بەشداربووەکانی بۆ پێشکەشکردنی هەر بەڵگەنامە و زانیارییەک، گوێبیستی وتەکانی گفتوگۆکردن دەربارەیان و بینینی ئەو زانیارییانەی بەڵگەنامەی کە پەیوەستن بە لێکۆڵینەوەکان ئەگەر نهێنی نەبن. سێیەم، لە دروستی وردبینی و زانیاری بەڵگەی پێشکەشکراو سەلماندنی پیادەکاری زیانبەخش و زیان لێکەوتەکان دەکۆڵێتەوە، بۆ ئەم مەبەستە دەتوانێت داوای هەر زانیاریەکی تر لە لایەنە پەیوەندیدارەکانی لێکۆڵینەوە و لایەنە بەشداربووەکان بکات. چوارەم، ئەنجامی لێکۆڵینەوە سەرەتایەکان ڕاسپاردەکانی لە ماوەی 15 ڕۆژ زیاتر نەبێت لە ڕێکەوتی دەستپێکردنی لێکۆڵینەوە ئاراستەی وەزیر دەکرێت دەکات. دووەم. یەکەم، ئەگەر وەزیر لە ژێر ڕۆشنایی ئەنجامەکانی لێکۆڵینەوەی سەرەتایی ڕاسپاردەکانی بەڕێوەبەرایەتی گشتی و ئەو زانیاریانەی بەردەستێتی لە ماوەی 15 ڕۆژدا بڕیاری یەکلاکەرەوە دەدات. دووەم، وەزیر دەتوانێت داوا لە هەر لایەنێکی پەیوەندیدار بکات چ گشتی بێت. یان تایبەت بۆ ئەوەی هەر زانیارییەکی پەیوەست بە بابەتی لێکۆڵینەوەی بخرێتە دەست، دەبێت ئەو لایەنانەش پابەندی پێشکەشکردنی بن. بەڵێ سوپاس. چ بەڕێزێک هەیە قسە بکا؟ فەرموون بەڕێزتان. مامۆستا ئەبوبەکر، کاک بەختیار، سەوسەن خان، مامۆستا عومەر. کاک بەختیار فەرموو. بەڕێزێک مایکی ئیشەکە. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی پێنجەم بڕگەی دووەم یەکەم، وەزیر لە ژێر ڕۆشنایی ئەنجامەکانی لیکۆڵەنەوەی سەرەتایی لە ماوەی 15 ڕۆژە بریاری یەکلاکردنەوەی دەدات. لەسەر لیکۆڵینەوەی سەرەتایی وەزیر ناتوانێت بریاری بدات، دەوێت لیکۆڵینەوەی کوتایی بێت، لەبەر ئەو ئەو لجنەی لیکۆڵینەوە تەقریبەن 80 ڕۆژ وەری گرتیە لیکۆڵینەوەی بکات، ئەوجا ئەوە تەواو بووە پێ دەکرێت لیکۆڵینەوەی سەرەتایی، ئەوجا بریاری وەزیر لەسەر چ ئەساسی ئەدرێت، یانی لیکۆڵینەوەی دەوێت کوتایی ئاخیری بێت. زۆر سپاس. بەڵێ سپاس. ئاخرەوە بۆ وەرگ بەڵێ قسە بکە. بەڵێ. بەڵێ. بەڵێ سەوسەن خان فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی 5 لە بڕگەی دووەم خاڵی دووەم یەک تێبینیم هەیە کە دەڵێ وەزیر دەتوانێت داوا لە هەر لایەنێکی پەیوەندیدار بکات چ گشتی بێت یان تایبەت، چونکە لێرەدا لە ڕاستیدا ڕوون نییە ئەو گشتی و تایبەتە چییە، ئایا دامودەزگای گشتی یان دامودەزگای تایبەتە یان داواکاری گشتی و داواکاری تایبەتە، بۆیە پێشنیار دەکەم کە ئەگەر مەبەست دامودەزگایە ئەوە دامودەزگا لە بەردەم گشتی و تایبەتدا زیاد بکرێت، ئەگەر مەبەست داواکارییە ئەوە پێویستە داواکاری گشتی و داواکاری تایبەت لێرە زیاد بکرێت بۆ ئەوەی ڕستەکە ڕوون بێ و فەقەرەکە ئاشکرا بێ بۆمان. سپاس. بەڵێ زۆر سوپاس بۆ بەڕێزت مامۆستا ئەبوبەکر. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەم مادەیە کە لە چوار بڕگە پێک هاتووە زۆر دوور و درێژە، جارێ هەر بڕگەی یەکەم دەست بە لێکۆڵینەوەی سەرەتاییەکە یانی نازانم چ مانایەکی هەیە. دووەم لێکۆڵینەوە خۆی وازحە یانی کە بەڵگەی پێویستێ گوێبیستی تەڕەفەکانی داواکە بێ، بۆیە پێویست یانی ئەوەی کە خاڵی سەرەکی لەم مادەیە بڕگەی چوارەمێتی، بۆیە بە ڕای من مادەکە ئاوا لێ بکرێتەوە، بەڕێوەبەرایەتی گشتی لە ماوەی پانزە ڕۆژ لە ڕێکەوتی گەیشتنی بڕیاری وەزیر، ئەنجامی لێکۆڵینەوە و ڕاسپاردەکانی ئاراستەی وەزیر دەکات دوای گوێگرتن لە وتەی لایەنەکانی لێکۆڵینەوە و هەڵسەنگاندنی بەڵگەنامەکان و کۆی زانیاریەکانی تایبەت بە دۆسیەکە. زۆر سپاس. مامۆستا عومەر. بەناوی خوا بەڕێز سەرۆکی پەرلەمان، من نەمبینی لە هیچ شوێنێکا ئەم لیژنەی لێکۆڵینەوە یا ئەم لێکۆڵینەوەیە بە نوێنەرایەتی داواکاری گشتی ئەبێ یان نا. بۆیە من پێشنیارەکەم لەم خاڵی یەکەما بڕگەی یەکەم، خاڵی یەکەم بڕگەی یەکەم، دەست بە لێکۆڵینەوە دەکات بەڕێوەبەرایەتی گشتی بە ئامادەبوونی نوێنەری داواکاری گشتی، چونکە ئەم بابەتە بەڕاستی بابەتێکە دەرفەتی ئیحتیکاری تیایە، ئەکرێ خەڵکێک لە پێناو قازانجێکی مادییا و دەزگا حکومییەکان بخەڵەتێنێ و کاڵاکەش لەسەر خەڵک گران ئەبێ. بۆیە من پێم باشە لەم بڕگەیە یان لە بڕگەی ترا گەر دەرفەت هەبێ بەتایبەت لێرە گونجێت نوێنەری داواکاری گشتی زیاد کەین. سپاس. سپاس بۆ بەڕێزت. ماددەی شەش فەرموون بیخوێننەوە. بەڕێز سەرۆکی پەرلەمان مادەی شەش. یەکەم، وەزیر دەتوانیت لە هەر کاتێکدا لەسەر ڕاسپاردەی بەڕێوەبەرایەتی گشتی بڕیار لە ڕاگرتنی لێکۆڵینەوەکان یان کۆتایی پێهێنان یان بدات لە هەردوو باری نوقمکردن یان پاڵپشتیکردن بە بێ سەپاندنی ڕێوشوێنی بەرەنگاربوونەوەی نوقمکردن یان ڕێوشوێنی قەرەبووکردنەوە ئەگەر هاوردەکار بەلێننامە پێشکەش بکات و تێیدا بەلێن بدات بە پێداچوونەوە بە نرخی بەرهەمەکە یان ڕاگرتنی هاوردەکردنی بۆ هەرێم بە نرخی نوقمکار یان پاڵپشتیکراو. دووەم، وەزیر دەتوانیت بڕیار بدات بە تەواوکردنی لێکۆلینەوەکان وێرای قەبووڵکردنی ئەو بەلێننامەی کە لە بڕگەی یەکەمی ئەم ماددەیەدا دەقنووس کراوە. سوپاس. هەر بەڕێزێک ئەیەوێ لەسەر ئەو مادەیە قسە بکا؟ بەڵێ. بەڵێ فەرموو. مەلا ناسر. کاک لوقمان و کاک کاروان و ئاشنا خان. بەڵێ کاک تۆر محێدین، دکتۆر ئیسماعیل. دکتۆر محێدین فەرموون بەڕێز نووسین. بەڕێز سەرۆکی پەڕلەمان، ئامانجی ئەو یاسایە پاراستن و پارێزگارکردنە لە بەرهەمی ناوخۆیی. دوای ئەوەی بازاڕ نوقم دەکرێ یاخود نغرۆ دەکرێ بەو بەرهەمە، وەزیر لە لێکۆڵینەوەکاندا دوایی بڕیار دەدات بەبێ سەپاندنی هیچ ڕێوشوێنێکی بەرەنگاربوونەوە. ڕەنگە ئەو کەسەی کە بەڵێننامەکە پڕ دەکاتەوە یان بڕیار دەدات هاوردەکە ڕابگرێ بازاری نغرۆ کردبێ یان نوقم کردبێ لەگەڵ بەرهەمەکە و بەرهەمی ناوخۆیی زیانێکی زۆری پێ دەگات. بۆیە من لەگەڵ سەپاندنی ڕێوشوێنی بەرەنگاربوونەوەی نوقمکردن و و ڕێوشوێنی قەرەبووکردنەوەی زیانلێکەوتووانی بەرهەمە بەرهەمێنەرانی ناوخۆمە. زۆر سپاس. بەڵێ زۆر سپاس. ئەو بڕگەی دووەمە بۆ ئەو ئیحتیاتە دانراوە ئەگەر وەزیر گەیشتە و قەناعەتەی ئەو زیانەکەی داوە لێکۆڵینەوە بەردەوام دەبێ. ئەو بڕگە دووە ئیحتیاتە چونکە کاتی موناقەشەش ڕێک ئەو قسەیە کرا لە ڕاستیە. بەڵێ یاڵا باش. کاک لوقمان. بەڕێز سەرۆکی پەرلەمان، ماددەی شەش بڕگەی یەک ئەو دەسەڵاتە زۆرە درایتە وەزیر. وەزیر لەسەر ڕاسپاردەی بەڕێوەبەرایەتیی گشتی دەستی کرد بە لێکۆڵینەوە. هەر لەسەر پێشنیازێکی ئەویش کۆتایی بە لێکۆڵینەوەکە پێنێ. من پێم وایە ئەوە جۆرێک زێدەڕۆیی تێدایە. بۆیە ئەکرێ لەسەر ڕاسپاردەی لیژنەی لێکۆڵینەوە، لێکۆڵینەوە ئەبێ بە لیژنە بکرێت نەک لە ڕێگای بەڕێوەبەری گشتی. زۆر سپاس. بەڵێ زۆر سوپاس. ئاشنا خان. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان منیش هەمان ڕام هەیە لەگەڵ کاک لوقمانە بۆیە پشتیوانی تەواوی یەکەم پێدانی ئەو دەسەڵاتە زۆرە بە وەزیر بە بە شتێکی باشی نازانم بۆیە منە پێشنیارەکەم مادەی شەش هەر لاببرێت دەست خۆش. بەڵێ زۆر سوپاس. کاک مەلا ناسر. بە ناوی خوای گەورە و میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە مادەی شەش بڕگەی دوو وەزیر دەتوانێ بڕیار بدا بۆ تەواوکردنی لێکۆڵینەوەکان وێڕای قەبووڵکردنی ئەو بەڵێننامەیە کە لە بڕگەی یەکەمی ئەم مادەیەدا دەقنووس کراوە لەبەر ئەوەی لەسەر ڕاسپاردەی بەڕێوەبەرایەتی گشتی ناوبراو لێکۆڵینەوە دەستی پێکرد و ئینجا هەر ئەو ڕاسپارد دەکات ڕایبگرێ ئەمە هەم حەکەم و هەم خەسم کەواتە دەگەڕێتەوە سەر خاڵی سفر. زۆر سوپاس. بەڵێ سوپاس. کاک دکتۆر ئیسماعیل. بەلێ جەنابێ سەرۆک پەرلەمانی ئەز لگەل هندێ مە کو ئەڤ یان کوتایی پێ هێنان بدات ئەو حەزف ببیت بەس ڕاگرتن مافی ڕاگرتن وەزیر هەیە یانی تەعلیق ئەگەر ئەگەر مانای ئەو ڕاگرتن ژی تەعلیق بیت ئەگەر مانایەکی تر بیت نازانم ئەگەر ماناکە تەعلیق بیت بەس یانی ئەو مافە هەبیت مافی تەعلیق تەعلیقی ئەو لێکۆلینەوە تا ئەوە دروست ببیتن بەلگە تەعەهودێکی بدات. سوپاس. یانی کۆتایی پێهێنان لا ببرێ بەس تەعلیق. بەڵێ بەس تەعلیق بمێنێت. هەندێ مەنتقی تێدا. کاک کاروان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، لە ڕاستیدا مادەی شەش یەکێکە لە مادە گرنگەکان، بۆیە من چەند تێبینییەکم هەیە، یەکەمینیان پشتیوانی ئەو کاک لوقمان و هەڤاڵان دەکەم کە باسیان لە دەسەڵاتی وەزیر کرد لێرەدا، لە ئەساسدا ناکرێت وەزیر ئەو هەموو دەسەڵاتەی هەبێت و ئەوەی کە کاک دکتۆر ئیسماعیلیش باسی کرد لە مەسەلەی ڕاگرتن و کۆتایی پێهێنان، یانی هەردوو دەسەڵاتەکەی هەیە، ئێمە نازانین، ئەمە ئیختیارییە، خۆی کامیان بڕیاری لەبارەوە دا، بۆچی دەبێ ئەم سەڵاحیەتە بدرێتەوە بۆ وەزیر دووبارە؟ سێیەمینیان وشەی ئەگەر بەکار هاتووە، لە قانوون ناکرێ وشەی ئەگەر بەکار بێ، ئەمە لۆجیک نییە تا تۆ ڕێگە بدەی بڵێ ئەگەر وا بوو یاخود ئەگەر وا نەبوو پێچەوانەکەی دەکەین، چونکە ئەمە ئیحتیمالاتێکی سەدا و پەنجایە، 50 و 50، دوای کراوە بە ئیختیاری لێرەدا، لە کاتێکدا لە مادەی نۆ لە بڕگەی یەک لە خاڵی پێنجەم پێچەوانەکەی وتراوە، پابەندکردن هاتووە لەوێ، ئەگەر لەوێ پابەندکردنە بۆچی لێرە ئیختیارییە؟ ئەمە ئەمە نوقتەیەک و هەروەها کە کاتێک کە باس لەوە دەکەین کە ئەمە بە حاڵەتێکی ئیختیاری بدرێتەوە بۆ بەرهێنەکە یاخود بۆ کەسی کە پێشلکاریەکە دەکات بەڵێننامە پڕ بکاتەوە دووبارە من لەگەڵەوەم کە ئەمە بکرێتە ناچارکردن بە شێوەیەکی ئیجباری ئەم اختیاری اختیارکردنەی لێ دەربچێت بۆی کە بتوانین بە شێوەیەکی یاسایی مامەڵەی لەگەڵ بکەین و زۆر سوپاس. سوپاس بۆ بەڕێزت کاک عەلی حەمە ساڵح. وەڵا بەڕێز سەرۆکی پەڕلەمان ئەم مادە زۆر گرنگە کە ئەڵێ وەزیر دەتوانێت لەسەر ڕاسپاردەی بڕیار لە راگرتنی لێکۆڵینەوە بکا واتە لێکۆڵینەوە نەگەشتوەتە ئەنجام ئەبێت لێگۆڵینەوە بگاتە ئەنجام ئەوجا بە ئاراستەیەکا بڕیار بدرێت کە لێکۆڵینەوە نەگەشتوەتە ئەنجام وەزیر چۆن ئەزانێ ئەم واقعە چۆنە؟ مەسەن بۆ نموونە لە ئاستی بەرهەمی ناوخۆیی تۆ داتا و بەڵگەکەت لە بەردەسا نەبێ و لە ئاستی هاوردەکردن و جیاوازی نرخ و قەبە هەموو ئەمانە لە نەتیجا ئەبێ بە بەڵگە و قەراری لەسەر ئەدرێ پێش ئەوەی بگاتە ئەنجام زۆر قورسە ئەو کاتە لەوانەیە مەسالح زاڵ بێ ئیحتیکار زاڵ بێ دەیان هۆکار هەیە زاڵ بێ بۆیە من پێم وایە پێش گەشتن بە ئەنجامی لێکۆڵینەوەی لیژنە. ڕاگرتنی لێکۆڵینەوە کارێکی مەترسیدارە، هەرچەندە من ئەزانم تەحسیل حاسڵە ئەوەی زەرەرمەندە ئەتوانێ لە مەحکەمە لە کوێ کوێ شکات ترکا، بەڵام هیچ نەبێ هەر نەسێ بنووسێ ئەوەی لە ئەنجامی ئەم ڕاگرتنە زەرەرمەندەیە بۆی هەبێ داوای پیاچوونەوە بکات، هەرچەندە یانی بەبێ ئەنجامی لێکۆڵینەوە هەڵەیە وەزیر بڕیاری ڕاگرتن یا بەردەوام بوونی بدات. بەڵێ زۆر سوپاس. مادەی حەوت. بەڕێز سەرۆکی پەرلەمان، ماددە حەوت، یەکەم، وەزیر لەسەر ڕاسپاردەی بەڕێوەبەرایەتی گشتی بڕیاری کۆتایی پێهێنانی لێکۆڵینەوەکان دەدات بەبێ گرتنەبەری ڕێوشوێنی کۆتایی لە یەکێک لەم بارانەی خوارەوە. یەکەم، ئەگەر بەڵگەنامەی پێشکەشکراو لەسەر بوونی پیادەکاری زیانبەخش یان جۆری زیانەکان باوەڕپێهێنەر نەبوو یان ئەگەر پەیوەندی هۆکاری لە نێوان پیادەکاری زیانبەخش و زیانەکانی بەرهەمی خۆماڵیدا نەبوو. دووەم، ئەگەر داواکارییەکە بکێشرێتەوە و ئەم رێکارانەش پێچەوانەی بەرژەوەندی گشتی نەبێت. سێیەم، ئەگەر پەراوێزی نقومکردن یان بڕی پاڵپشتیکردن یان قەبارەی هاوردەکردن کەمتر بێت لەو بڕە دیاریکراوانەی کە بەپێی ڕێنمایی پشتبەستوو بەم یاسایە دەردەچێت. دووەم، وەزیر لە کاتی کۆتایی پێهێنانی لێکۆڵینەوەکان بەپێی حوکمەکانی بڕگەی یەکەمی ئەم ماددەیە ئەم بڕیارانەی خوارەوە دەدات. کۆتایی، یەکەم، کۆتایی پێهێنانی رێکاری خێرا و گەڕاندنەوەی بڕی ئەو بارمتە و دەستبەسەرانەی کە بەپێی بڕگەی یەکەمی ماددەی حەوتەمی ئەم یاسایە وەردەگیرێن. دووەم، هەڵوەشاندنەوەی ئەو بەڵێننامەیەی کە بەپێی حوکمەکانی ماددەی شەشی ئەم یاسایە پێشکەش دەکرێن. بەڵێ زۆر سوپاس، هەر بەڕێزێک قسەی هەیە لەسەر ئەم بابەتە. دکتۆر ئیسماعیل فەرموو دکتۆر ئیسماعیل. بەلێ سەرۆکا پەرلەمانی من دوو تێبینی تەین سەرڤێ یا یەکێ نقطە خالا یەکێت بێشتن ئەگەر بەلگەنامەی پێشکەشکراو لەسەر بوونی پیادەکاری زیانبەخش یان جۆری زیانەکان باوەر پێهێنەر نەبوو. باوەر پێهێنەر ئەز بێژم نە مستەڵەحێکی قانونیە، بێژم بەلگەی تەواو نەبوو. یانێ عەدەم کیفایەت الادلە، ئەدیلە هەیە و باوەر پێ هەیەش بەس کافی نییە. یانێ بڵێم بەلگەی تەواوی نەبوو پتر دێ جهێ خۆی گریتن. خاڵە دویێت بێشتن ئەگەر داواکاریەکە گش کش ریتەوە بکشێرێتەوە و ئەم ڕێکارەش ئەم ڕێکارەش حەزف ببێت نەمێنێت جگای ئەو بێشتە بەڵام بە مەرجێک پێچەوانەی بەرژەوەندی گشتی نەبێت وازحترە و پتر دێ ڕامانێ دەتن و سوپاس. بەڵێ بەڵێ کاک عەلی کاک ئاوا ناو نەنووسیوە وەڵا. بۆیە من پێشنیارەکەم ئەشی نووسینەوە وەزیر لەسەر ڕاسپاردەی بەڕێوەبەرایەتی گشتی دوای کۆتایی هێنانی لێکۆڵینەوەکان یانی تا لێکۆڵینەوە تەواو نەبێت بڕیاری لێ نەدرێت. ئاخر کاک عەلی ئەم پرۆسەیە پرۆسەیەکی دوانەییە خۆ یەک جۆر لێکۆڵینەوەی تیا نییە لێکۆڵینەیەک کاک عەلی گیان با لە ڕووی قانونیەوە ئێمە قسە بکەین لێکۆڵینەوەیەک هەیە بۆ گرتنەبەری ڕێکاری خێرا مەپەلە باشە لێکۆڵینەوەیەکی تر هەیە بۆ گرتنەبەری ڕێکاری کۆتایی لێکۆڵینەوەی یەکەم کراوە بۆ گرتنەبەری ڕێکاری خێرا و تەواو بووە بەڵام ئەگەر ئەگەر لە دوای کۆتایی هاتنی گرتنەبەری بڵێن لێکۆڵینەوەی خێرا یانی ببورن کۆتایی هاتنی لێکۆڵینەوەی یەکەم کە ئامانج لێی گرتنەبەری ڕێکاری خێرایە دەرکەوت بۆ بەڕێوەبەرایەتیەکە کە بەڵگەکان کافی نین ناچێ بۆ لێکۆڵینەوەی دووەم پرۆسەی دووەم کە پرۆسەی وەرگرتنی ئیجرائات و مەنع کردنی با بۆ نمونە موستەوردێکە لەوەی بۆ ماوەی پێنج ساڵ بەرهەم بێنێ پرۆسەی وەرگرتنی ئیجرائات لە ناو ئەم یاسایە پرۆسەیەکی موعەقەدە، هەیە خێرایە، هەیە نیهائیە، هەندێک جار خێراکە ڕادەگیرێ، هەندێک جار نیهائیەکە ڕادەگیرێ. لە مادە شەش خێراکە ڕائەگیرێ، لە مادەی حەوت نیهائیەکە ڕادەگیرێ. لەبەرئەوە پرۆسەکە پرۆسەیەکی تەکمیلیە، لێکۆڵینەوە تەواو ببێ ئیتر چۆن ڕادەگیرێ؟ ئەو کاتە بەس ئیجرائ وەرناگیرێ. بەڵێ. بەڕێز جەنابی سەرۆکی پەرلەمان سەیری خاڵی سێکە ئەگەر. پەراوێزی نقومکردن یان بڕی پاڵپشتیکردن یان قەبارەی هاوردەکردن کەمتر بێت لەو بڕەی دیاریکراوانەی کە بەپێی ڕێنمایەکان پشتی بەستووە بەم یاسا دەردەچێت. واتە ئەمە ئەگەیتە لێکۆڵینەوەی کۆتایی قەبارەی هاوردەکردن چەندە، نقومبوون چەندە، ئیکتیفای زاتی چەندە، ڕاپۆرتێکی مونەزەمی کۆتایی لەبەردەم وەزیرایە. یانی چ شتێکی تر هەیە لەمە کۆتایی تر بێت تاوەکو بڕیاری لێ بدرێت؟ کاک عەلی ئێمە لە عێراقا لە سیستمی قانونی عێراقیە ئێمە شتێکمان هەیە، الخطأ الضرر العلاقە السببیە بین الخطأ والضرر، جاری وا هەیە خەتەء هەیە، ئێستە ئێمە لە بەردەمی ئەوەین کە پەراوێزی نقومکردن هەیە یا بڕی پاڵپشتیکردن هەیە، لەوانەیە زەرەریش لە بەرهەمێک کەوتبێ، بەڵام پەیوەندیی هۆکاری لە نێوان ئەو خەتەئە و ئەو زەرەرەیا نەبێ. لێکۆڵینەوە گەیشتۆتە ئەوەی کە پەراوێزی نقومکردن هەیە، گەیشتۆتە ئەوە، بەڵام نەگەیشتۆتە ئەوەی کە ئەم بوونی ئەم نقومکردنە زیانی لە بەرهەمێکی خۆماڵی داوە، واتە یەکێک لە عونسوڕەکانی مەسئولیەت نییە بۆیە ڕایدەگرێ. یانی خەتەئ هەیە یا زەڕەر هەیە یان هەردووکیان هەرسێکی پێکەوە هەیە، یانی غەڵەتەکە کراوە، بەڵێ پیادەکاری زیانبەخش کراوە، زەرەریشی لە بەرهەمی خۆماڵی داوە، پەیوەندی هۆکاریش لە نێوان هەڵەکە و لە نێوان زەرەرەکەیا هەیە. بەڵێ سوپاس بۆ بەڕێزتان. کاک بژار قسەتان هەیە ئێوە؟ بەڵێ مادەی دوای ئەوە. مادەی هەشت یەک یەکەم، ئەگەر وەزیر بڕیاری بەردەوامی لێکۆڵینەوەکان بدات، ئەوا بەڕێوەبەرایەتی گشتی دەبێت بەم شێوەیە خوارەوە تەواویان بکەت، یەک. ئەگەر پەیوەست بێت بە پاڵپشتکردن یان نوقمکردن لە ماوەیەک لە شەش مانگ لە ڕێکەوتی ڕاگەیاندنی دەستکردن بە لێکۆڵینەوەکان تێپەڕ نەکات. دوو. ئەگەر پەیوەست بێت بە زیادکردنی بێ پاساوی هاوردە لە ماوەیەک کە لە سێ مانگ لە ڕێکەوتی ڕاگەیاندنی دەستکردن بە لێکۆڵینەوەکان تێپەڕ نەکات. دووەم. تاوتۆیکردنی داواکاری وەرگرتنی ڕێوشوێنی پاراستنی بەرهەمێکی خۆماڵی یان ئەنجامدانی لێکۆڵینەوە ڕێگڕ نابێت لەبەردەم تەواوکردنی ڕێکارە گومرگییەکان، بین قوسین التخلیص الجمرکی. بەڵێ سپاس. هەر بەڕێزێک ئەیەوێ لەسەر ئەم مادەیە قسە بکا؟ دکتۆر ئیسماعیل، کاک هێرش، کاک بەهمەن، هەرسێکتان وەرەگرین. بەڵێ. بەڵێ کاتە با ناو بنووسین دکتۆر ئیسماعیل، کاک هێرش، کاک بەهمەن، کاک شێخ زاهر. کاک دکتۆر ئیسماعیل فەرموو. مایکی کێ ئیژەکە ئێ. بەڵێ سەرۆکە پەرلەمانی بەرێز ئەز بینم ئەف شەش مانگە گەلە گەلەک زێدەیە خاسەتەن ئەگەر ئەو کەرەستێت پالپشت کردن ئان نوقم کردنێ پەیوەندی کشتوکاڵی و زراعەتی ڤە هەبیت وی وەختی زەڕەرەکە گەلەکا مەزن دێکەویتێ و جەرت وێتن ئەف مودە بێتە کێم کرن. گەلەک ژ بێتە کێم کرن ژ بەر چونکی عەلاقەتەکە ب زیراعەتی ڤە هەبی زەڕەرەکا مەزن دێ ب زیراعەتی کەوی. بەڵێ سپاس. ئەگەر مولاحەزە بکەی لە مادەکانی دواترا مادەیەک هەیە ئەڵێ هەموو ئەو مودانەی کە لەناو ئەم قانوونە هاتوون بۆ بەرهەمی کشتوکاڵی ئەبێتە یەک لەسەر پێنج یانی زۆر زۆر کەم ئەبێتەوە ئەو مودەیە بۆ بەرهەمی کشتوکاڵی ئەبێتە یەک لەسەر پێنج. بەڵێ بەڵێ زۆر سپاس. کاک حاجی هێرش. بەڕێز سەرۆکی پەرلەمان، وەڵا منیش هەر هەمان تێبینیم هەبوو، مودەکە زۆرە بۆ بەروبوومی کشتوکاڵی، لە هیچ حاڵەتێکدا لە 20 ڕۆژ تێپەڕ نەکات. سوپاس. بەڵێ سوپاس، ئەوە عیلاج کراوە بە ماددەیەک. کاک بەهمەن. بەڕێز سەرۆکی پەرلەمان، وەڵا هەمان تێبینیم هەبوو، بەس لە خاڵی دووەمیش ئەگەر پەیوەست بێ بە زیادکردنی بێ پاساوی هاوردە لە ماوەیەک لە سێ مانگ لە ڕێکەوتی ڕاگەیاندنی دەستکردن بە لێکۆڵینەوە تێپەڕ نەکات، پێت وانییە ئەویش زۆرە، چونکە لە ماوەی سێ مانگە ئەو زیادەی کە هاوردوویەتی کابرا دەتوانێت لە ناویدا بیفرۆشێ و کۆتایی پێ بێنێ. لە ڕاستی ئەوەی عێراق شەش مانگ بوو، ئێمە زۆر زۆر بە حساب کردمان بە نیوەش. چونکە ئەگەر بۆ بەرهەمێکی کشتوکاڵی بێ تۆ ئەو سێ مانگە وەرزێک تەواو بێ، یانی وەرزی بەرهەمەکە تەواو بێ، بۆیە زۆرە ئەو ئەو مودەتە بۆ لێکۆڵینەوە. بۆ کشتوکاڵی ئەبێتە یەک لەسەر پێنج کاک بەهمەن، ماددەیەکمان داناوە لە حوکمە کۆتایەکە. ئەبێتە یەک لەسەر پێنجی ئەو مودەیە یانی ئەکا ئەبێ شەش ڕۆژ ئەبێتە شەش ڕۆژ. ئێ تەواو زۆر باش. بەڵێ سپاس بۆ بەڕێزت کاک شێخ زاهیر. بەڕێز سەرۆکی پەرلەمان. مادە هەشت بڕگەی یەکەم، ئەگەر پێویست بێت بە پاڵپشتیکردن، ئەمن لە پێشووتریش باسم کرد، نقومکردنەکە بکرێتە نغرۆکردن. خاڵی دووەمیش ئەگەر پێویست بێت بە زیادکردنی بێ پاساوی هاوردە، ئەوەش گوتمان زیادکردن هاوردەکردنی بێ پاساوی. بەرێ. زێدە هاوردەکردنی بێ پاساو. زۆر سوپاس. بەڵێ. سوپاس. مادەی دوای ئەوە. بەڵێ، بەڵێ کاک عەلی. پەیوەندی بە هینەوە کە ئەڵێی ماوەکە شەش مانگە و دواتریش یەک لەسەر بێنج ئەکرێ پێش ئەو شەش مانگەش بدرێ ئێسە پێش ئەوەی سکاڵاش بکرێ بۆ نمونە وەزارەتی کشتوکاڵ بە جەدوەلێک خۆی مەوسیمەکانی ماسی و تەماتە و شوتی و هەموو بەرهەمەکانی کردووە یانی هەر 20 ڕۆژ پێش ئەوە ئاگاداریە بۆ نمونە بڵاوەکاتەوە ئەڵێ فڵان جۆری ماسی لە ئەوەنەی ئەوەنەوە ئیتر ڕێگە پێدراو نیە یانی وەزارەتی کشتوکاڵ خۆی بە بڕیار ئەمەی کردووە و کاتەکەش مەرج نیە کۆتایی پێ بێنێ. بەڵێ زۆر سوپاس، وەزارەتی کشتوکاڵ لە تێبینەکانیانا کە بۆ ئێمەیان ناردووە خۆیان داوایان کردووە بکرێ بە یەک لەسەر پێنجی ئەو موددانەی کە لەناو قانوونەکە هاتووە. بەڵێ بەڵێ کاک بژار فەرموون جەنابتان. بەڕێز سەرۆکی پەرلەمان، هەر بۆ تەئکیدکردن مادە 10 لە پێشنیازە یاسایەدا ماوەکان کەم کراوە، یعنی زۆر لە زۆر بڕگە و مادەدا ژمارە هاتووە، مەسەلەن دەڵێن 30 ڕۆژ 15 ڕۆژ ئەوانە پێویست بوو لە بیدایەت بەڕاستی ئێمە ئاماژەمان بە مادە 10 کرابا بۆ ئەوەی بەرچاوڕوونییەک هەبا ئەو داواکارییەی پەیوەست بێت بە بەرهەمی کشتوکاڵی بۆ یەک لەسەر پێنجی کەم دەکرێت بە پێی مادە 10 دوای دوو مادەی تر دەگەینێ. زۆر سوپاس. بەڵێ زۆر زۆر سوپاس. مادەی نۆ. مادە نۆ، بەڕێز سەرۆکی پەرلەمان، یەکەم، وەزیر لەسەر ڕاسپاردەی بەڕێوەبەرایەتی گشتی بڕیاری گرتنەبەری ڕێکاری خێرا بەرامبەر بە بەرهەمی هاوردەکراوی بابەتی لێکۆڵینەوە دەدات، ئەگەر گەیشتە ئەو بڕیارە بەڕایەی کە پیادەکاری زیانبەخش بەرامبەر بەرهەمی لێکچوو یان بەرهەمی ڕکابەر بوونی هەیە، بە مەرجێک لایەنی کەم 30 ڕۆژ بەسەر دەستپێکردنی لێکۆڵینەوەکەدا تێپەڕ بووبێت، ڕێکارەکان بەم شێوەیەی خوارەوە دەبن. یەکەم، سەپاندنی ڕەسمی نقومکردن لەسەر بەرهەمی هاوردەکراوی بابەتی لێکۆڵینەوە کە بە شێوەی بارمەتە لا دەستەی گشتی گومرگەکان سپاردە دەکرێت. دووەم، پابەندکردنی کەسی هاوردەکار بە پێشکەشکردنی دەستەبەری گەرنتیکار بە بڕێکی یەکسان بە پەراوێزی نقومکردن. سێیەم، پابەندکردنی کەسانی هاوردەکار لە وڵاتی پاڵپشتیکار بە پێشکەشکردنی دەستەبەری گەرەنتیکار بۆ دەستەی گشتی گومرگەکان بە بڕێک کە یەکسان بێت لەگەڵ بڕی پاڵپشتی پێشکەشکراو. چوارەم، لە حالەتی زیادکردنی بێ پاساوی هاوردە، زیادکردنی ڕەسمی گومرکی یان پابەندکردنی کەسانی هاوردەکار بە پێشکەشکردنی دەستەبەری گەرەنتیکار بۆ دەستەی گشتی گومرگەکان بە بڕی یەکسان لەگەڵ ئەو زیانەی بە بەرهەمهێنە خۆماڵییەکان کەوتووە لەلایەن بەڕێوەبەرایەتی گشتییەوە دیاری کراوە. پێنجەم، پابەندکردنی هاوردەکار بە پێشکەشکردنی ئەو بەڵێننامەیە لە ماددەی شەشی ئەم یاسایە دەقنووس کراوە بۆ وەزارەت. دووەم، بەڕێوەبەرایەتی گشتی گومرگەکانی هەرێم بە هەماهەنگی لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی و دەستەی گشتی گومرگەکانی دەسەڵاتی فیدراڵی و ئەو ڕێکارە خێراییانەی کە لە بڕگەی یەکەمی ئەم ماددەیە دەقنووس کراوە لە دوای بڵاوکردنەوەی لە دوو ڕۆژنامەی ڕۆژانەدا جێبەجێ دەکەن. سێیەم. یەکەم، ئەگەر بریاری گرتنەبەری ڕێوشوێنی کۆتایی بەپێی حوکمەکانی ئەم یاسایە دەرچوو ئەوا ڕێکارە خێراکان کۆتایی پێدەهێنرێت و بارمەتەکان یەکلایی دەکرێنەوە دەستەبەرە پێشکەشکراوەکانیش هەڵدەوەشێندرێنەوە لە بەرامبەر ڕەسمی نقومکردن یان ڕەسمی قەرەبووکردنەوە وەردەگیرێت. دووەم، ئەگەر بریارە بە وەرنەگرتن ڕێوشوێنی کۆتایی دەرچوو ئەوا ڕێکارە خێرایەکان کۆتاییان پێدەهێنرێت و دەستەبەرەکان هەڵدەوەشێنرێتەوە، ئەو بارمەتانەی پێشکەش کراون دەگەڕێنرێتەوە. سوپاس. بەڵێ سوپاس. هەر بەڕێزێک لەسەر ئەم مادەیە قسەی هەیە. دکتۆر ئیسماعیل، مامۆستا ئەبوبەکر. فەرموو مامۆستا ئەبوبەکر فەرموو. سەرۆکی پەرلەمان، من تەنها لەسەر خاڵی سێهەم هەمە، خاڵی یەکەم ئەڵێ ئەگەر بڕیاری گرتنەبەری ڕێوشوێنی کۆتایی، لە بڕگەی دووەم ئەڵێ ئەگەر بڕیاری وەرنەگرتنی ڕێوشوێنی یاسایی، یان هەردووکیان بکەن بە وەرگرتن و وەرنەگرتن، یان بیکەنە گرتنەبەر و نەگرتنەبەر و یەک دەستەواژە بێت. زۆر سپاس. زۆر سپاس. سپاس. کاک دکتۆر ئیسماعیل فەرموو. بەڵێ سەرۆکە پەرلەمانی من ئەیکێ تێبینی هەی ئەنەس گەلندێ مە پەیڤا لێک چوو جارەکە تر بیتە هاوتا مماثل ئەو پتر دێ جهێ خو گریتن و زۆر بکرێتە سپاس. چی کاکتۆر؟ هاوتا؟ پەیڤا لێک چوو بەڵێ. ببیتە هاوتا مماثل بەڵێ. جگای لێک چوو. بەڵێ. سوپاس. بەڵێ زۆر زۆر سوپاس. مادەی دوای ئەوە. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی 10، ئەگەر داواکارییەکە پەیوەست بێ بە بەرهەمێکی کوشتوکاڵی، ئەوا ئەو ماوانەی بۆ لێکۆڵینەوەی ڕێکارەکانی دەرکردنی بڕیار لە مادەکانی پێشوو زەقنووسکراون بۆ یەک لەسەر پێنجی یەکی ئەو ماوەیە کەم دەکرێتەوە. زۆر سوپاس. سوپاس بەڕێز کاک سەرکۆ. کاک بەختیار فەرموون جەنابتان. زۆر سوپاس بەرێز سەرۆکی پەرلەمان. ماددەی 10 دیارکرایە یەک لەسەر پێنج کو لە ئەو ماوە کەم دەکرێتەوە لە ماوەی لێکۆڵینەوە. ماوەی لێکۆڵینەوەی نوات ڕۆژ پێ ئەچیت تەقریبەن نوات تا نوات و پێنج ڕۆژ. ئێمە زۆر بەرهەمی کشتوکاڵیمان هەیە مەوسمیە، مانگێک تا چڕ ڕۆژە، ئەگەر ئینتیزاری بکەت تا 80 و نوات ڕۆژ ئەو بەرهەمە ئەو جادە بە کەلک نایەت. چەندە لە مادەی 22 لێرە دیار کرایە کو وەزارەتی کشتوکاڵ مافی هەیە قەدەغەکردنی بابەت بکت بە تەنسیق لەگەل وزارەتی دارایی، بەس لێرەوە حەزم لێیە ئەو ماماتە ئەو ماوە کەم بکرێتەوە لەبەر هەر دیسان دەچێتە لە ناو ئیتاری قانونیدا کو ڕێگری لەو بابەتەنە بکرێت. پێم باشە بکرێت سێ لەسەر چار. زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. بەس ئەگەر خۆیان پێ یەک لەسەر پێنجیان پێ باش بێ یانی ئێمە ئەوان خۆیان لە ڕووی عەمەلیەوە لە ناو ئیشەکەن و بۆ بەرهەمی کشتوکاڵیش لە مەوسمی پێگەیشتنا هیچ لێکۆڵینەوەیەک ناکرێ هەر سەڵاحیەتی ئێستەی کە وەزیر هەیەتی هەر وەکو جاری جاران یەکسەر ڕێگریەکان ئەکا. زۆر سوپاس. بەڵێ بۆ مادەی یانزە. مادەی یانزە. بەڵێ کاک شێخ زاهیر فەرموو. بەڵێ. بەڵێ ناو نووسیتم زانی ناوی نووسیوە. با ئەو بۆ مادەی 10. بەڕێز سەرۆکی پەرلەمان، ماددەی 10 ئەگەر داواکارییەک پەیوەست بێت بە بەرهەمێکی کشتوکاڵی، من لێرە پێشنیاز دەکەم لەو بڕگەیە ئەگەر بەرهەمێکی کشتوکاڵی کە ئەگەری تێکچوونی هەیە ئەوە زیاد بکرێت کە ئەگەری تێکچوونی هەیە ئەوا ئەو ماوانەی بۆ لێکۆلینەوە ڕێکارەکانی دەرکردنی بڕیار لە ماددەی پێشوو دەقنووس کراون بۆ یەک لەسەر پێنج یەکی ئەو ماوەیە کەم دەکرێتەوە. ئاخر ئەمە بۆ ئەم ماددەیە لەگەڵ مادەی 22 ئەبێ ڕەبت کەین، ئەمە بۆ ئەو مەوادانەیە کە تێک ناچن. ئەمە بۆ ئەو مەوادانەیە کە تێک ناچن، کشتوکاڵین و تێک ناچن، بەڵام ئەوانەی کە تێکەچن بەبێ لێکۆڵینەوە یەکسەر ئیجرائات وەرەگیرێ. ئەی ماوەکە لۆ کەم دەکرێتەوە مادام تێک ناچن؟ هەر پێیان وایە، ئەوان خۆیان پێیان وایە ئەو مودەیە بۆ بۆ نمونە بۆ گەنم زۆرە. خۆیان ڕەئیان وایە. دیارە لە ڕووی عەمەلییەوە لە ڕاستیا نازانم. سپاس. مادەی یانزە. بەڵێ. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی یانزە. سەرۆکی ئەنجومەنی وەزیران دەتوانێت ڕێکاری خێرا ڕابگرێت ئەگەر بۆی دەرکەوت ئەم ڕێکارە لێکەوتەی نەرێنی هەبوو لەسەر بەرهەمهێنەی خۆماڵی تر یان بەکاربەران یان بەرژەوەندی گشتی. بەڵێ هەر بەڕێزێک قسەی هەیە لەسەر ئەو ماددەیە. دکتۆر ئیسماعیل، کاک سەرکۆ خۆی، کێی تر؟ بەڵێ کاک سەرکۆ. کاک دابان. بەڵێ ئێستا وەرتەگرم کاک. من لە مادەی یانزە پێشنیازی وا کەین سەرۆکی ئەنجومەنی وەزیران بکرێت بە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران دەتوانێت ڕێکاری خێرا ڕابگرێت گەر بۆی دەرکەوت ئەم ڕێکارە لێکەوتەی نەرێنی هەبوو لەسەر بەرهەمهێنی خۆماڵی تر یان بەکاربەران یان بەرژەوەندی گشتی. زۆر سوپاس. زۆر سوپاس کاک دابان. فەرموون. بەڕێز سەرۆکی پەڕلەمان، من تێبینیەکم بۆ دروست بوو ئەگەر برادەران لە لیژنەی پیشەسازی یان لە لیژنەی یاسایی بتوانن وەڵام بدەنەوە، ئەویش ئەوەیە سەرۆکی ئەنجومەنی وەزیران ئەتوانێت ڕێکاری خێرا ڕابگرێ، ئەم پرۆسەیە بە ڕێکارێکی موعەقەدی لێکۆڵینەوەیا تێ ئەپەڕێ، یەعنی ئەم سەڵاحیاتە چۆن دراوە بە ئەدرێ بە سەرۆکی ئەنجومەنی وەزیران وە چۆن بۆی دەرئەکەوێ تاوەکو بڕیار لە ڕاگرتنی بدا، یەعنی سەرۆکی ئەنجوومەنی وەزیران چۆن بۆی دەرەکەوێ؟ ئایا لەسەر ڕاسپاردەکانی بەڕێوەبەرایەتی گشتییە یان ئەویش شێوازی خۆی هەیە بۆ لێکۆڵینەوە؟ ڕوونی بکەنەوە زۆر سوپاس. بەڵێ سوپاس بۆ بەڕێزت کاک تۆر ئیسماعیل. بەلێ سەرۆکا پەرلەمانی ئەز بینم ئەڤە گەلەکا بزەحمەتە سەرۆکی ئەنجومەنی وەزیران و دەکی گەهیتە سەرۆکی ئەنجومەنی وەزیران حتا کو ڤێ بریارێ بدەتن جا ئەم شینا سەرۆکی ئەنجومەنی وەزیران بژین دادگای تایبەتمەند پاشی لە تەعلیمات و دیارە دەبیت ئەو چ دادگایە یعنی بۆ دادگای تایبەتمەند دەتوانیت ڕێگای چونکە خەلک هەموو توانن هەموو شارەکان مڕاجعەی دادگای تایبەتمەند بکەن و ئەو کارە ئەنجام بدەن. سوپاس. بەڵێ زۆر سوپاس. مادەی دوانزە. مادەی دوانزە. بەڵێ دوانزە. دوانزەیە بەڵێ. بەڕێوەبەرایەتی گشتی لە دوای تەواوکردنی لێکۆڵینەوە لە چوارچێوەی ڕاپۆرتێکدا پاڵپشت بە بەڵگەنامە و زانیاری پشتڕاستکراو ڕاسپاردە ئاراستەی وەزیر دەکا تیایدا ئەو دەرەنجامە دەخاتە ڕوو کە دەربارەی پیادەکاری زیانبەخش و زیانەکان و پەیوەندی و هۆکاری لە نێوانیاندا پێگەشتووە. زۆر سوپاس. بەڵێ سوپاس بۆ جەنابت. کێ ئەیەوێ قسە بکا؟ مامۆستا ئەبوبەکر فەرموو مامۆستا گیان. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەم مادەیە جیاوازی چییە لەگەڵ مادەی پێنج کە بە هەمان شێوە ئەڵێ کە لە ماوەی پانزە ڕۆژدا بەڕێوەبەرایەتی گشتی هەمان شت پێشکەش بە وەزیر ئەکات یانی لێرە ئایا ئەمە یانی ئەوەی یەکەمیان لێکۆڵینەوەی سەرەتایە و ئەمە لێکۆڵینەوەی کۆتاییە یانی جیاوازیەکە لەوەدایە؟ بەڵێ. گەر ئەوە نەبێت مادەکە زیادە بەڕای من. نا دوو جۆر لێکۆڵینەوە هەیە یەکێکیان بۆ وەرگرتنی ڕێوشوێنی خێرایە یەکێکیان بۆ وەرگرتنی ڕێوشوێنی نیهائیە ڕێوشوێنی خێرا ئەوەیە ئیتر نایەڵی بەرهەمەکە بێ مەسەلەن لە شوێنێکا ڕایەگری نسبەی گومرگ بەرزەکەیتەوە ڕێوشوێنی کۆتایی ئەوەیە جاری وایە تا پێنج ساڵ نایەڵی ئەو کۆمپانیایە ئەو هاوردەکارە شت بهێنێ و بەرهەمەکە بە تەواوەتی مەمنوعەکەی بۆ دوو حاڵەتی جیاوازە مامۆستا ئەبوبەکر بۆیە وا هاتووە. بەڵێ سوپاس بۆ بەڕێز. مادەی سیانزە یەکەم. کاک دابان بەڵێ. ببورە دکتۆر بەڕێز سەرۆکی پەرلەمان من داوای ڕوونکردنەوەیەکم کرد لە هینەکە یعنی عەفوم کەی لە مادەکەی پێشووە یعنی پێشەوەی من وەڵامەکەم وەرنەگرت ئەگەر نا با من پێشنیار بکەم ئەم مادەیە لا ببرێ ئەو دەسەڵاتە موتڵەقەی کە ئەدرێ بە سەرۆکی ئەنجوومەنی وەزیران لەسەر چی بنەمایەکە چۆن ئەم سەرۆکی ئەنجومەنی وەزیرانە بۆی دەرەکەوێ و بڕیارەدا ئەم ئەگەر نا یانی وەڵامێکیان پێ نیە با ئەم مادەیە پێشنیار بکەین لای بن یانی لە. ئا بەڵێ ڕاست دەکەی ئەبوو جوابت دەنەوە لیژنەی تایبەتمەند کێ کاک عەلی جواب ئەدەیتەوە؟ بەڵێ دوایش کاک بژار. بە تەئکید سەرۆکی ئەنجومەنی وەزیران دوای لێکۆڵینەوە بڕیارەدا یانی لەسەر بنەمای لێکۆڵینەوەیەک بۆ نموونە کە بزانێت گەنمی ئەمساڵ ئیکتیفای زیاتی بە زیادەوە هەیە، گەنمی ئۆکرانی ناهێنرێت تێکەڵی کرێ و بڕیاری ڕاگرتنەکەی ئەدات. واتە لە نەتیجەی لێکۆڵینەوە بڕیار ئەدات نەک ئەوەی یانی ئەمە پێمان وابوو ئێمە تەحسیل حاسڵە تەقریبەن هەر ئەبێ سەرۆکی حکومەت لێکۆڵینەوە و داتای لەبەردەسا بێ بڕیار بدات. بەڵێ کاک کاک بژار تۆ ئەتەوێ قسە بکەیت؟ بەڵێ سوپاس کاک عەلی. بەڕێز سەرۆکی پەرلەمان هەر لەسەر ئەم قسەیە لە یاساکانی پێشووتریشدا هەر کاتێک مەسەلەن شتێک لە بەرژەوەندی گشتیدا نەبێ یان زەڕەری زۆری هەبێ سەرۆکی ئەنجومەنی وەزیران بەو پێیەی کە سەرۆک بەرپرسیاری یەکەمە لە سیاسەتی تەنفیزی حکوومەت ئەو دەسەڵاتەیان هەیە دەتوانن بۆ بەرچاو گرتن یان پاراستنی بەرژەوەندی گشتی هەر بریارێک بدات و خاسەتەن لەو کە بە مادەیەک لە ناو یاساکەدا هەر بە وازحیش بێت. بەڵێ سوپاس. بەڵێ لیژنەی تایبەتمەند تەواو. کاک سەرکۆ. بەڕێز سەرۆکی پەرلەمان خۆی ئەم ئەوەی کە لە مادەی یانزا باسەکرێت سەرۆکی ئەنجومەن دەتوانێت ڕێکاری خێرا بگرێت ئەمە دوای لێکۆڵینەوە دوای بڕیار یانی دەرەنجامە سەرۆکی حکوومەت سەرۆکی ئەنجومەنی وەزیران ئەم بڕیارە ئەکرێت ئێمە بۆ تەواوکردنی ئەوەی دڵنیایی بدرێت لەگەڵ بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی بازرگانی پیشەسازیا بکرێت ئەوە شتێکی نۆڕمەڵ ئەبێت یانی جێگەکردنەوەی. دەست خۆش. خۆتان وەکو لیژنەی تایبەتمەند و لیژنەی یاسایی ئەتوانن چیتان بوێ؟ بەڵێ مادەی دوای ئەوە دوانزەشمان تەواو مادەی کرد. سیانزەیەم. بەڵێ. یەک، یەکەم، وەزیر لە ڕۆ لە ژێر ڕۆشنایی ڕاسپاردەی بەڕێوەبەرایەتیی گشتیی ئاماژەپێدراو لە مادەی دوانزەی ئەم یاسایەدا، بڕیار بە سەپاندنی ڕێوشوێنی کۆتایی بۆ بەرەنگاربوونەوەی پیادە پیادەکاری زیانبەخش دەدات، بەو مەرجەی جۆر و قەبارە و ئاستی پیادەکردنی ڕێوشوێنەکە لەخۆ بگرێت و ئەم بڕیارە لە ماوەی دە ڕۆژ لە ڕێکەوتی دەرچوونیەوە ئاراستەی ئەنجومەنی وەزیران دەکرێت بۆ پەسەندکردنی. دوو. ئەگەر گرتنەبەری ڕێوشوێنی کۆتایی ڕەتبکرێتەوە ئەوا داواکار ناتوانێت داواکارییەکی تر پاڵپشت بە هەمان ئەو وەقایع و هۆکارانەی لە داواکاری یەکەمدا هاتوون بەر لە تێپەڕبوونی ماوەی 180 ڕۆژ لە ڕێکەوتی بەرکاربوونی بڕیاری وەزیر پێشکەش بکاتەوە. دووەم، وەزیر بۆ بەرەنگاربوونەوەی پیادەکاری زیانبەخش ئەم ڕێوشوێنە کۆتایانەی خوارەوە دەگرێتەبەر، یەک. ڕێوشوێنی بەرەنگاربوونەوەی نوقمکردن، بریتییە بە سەپاندنی ڕەسمی نوقمکردن بە جۆرێک یەکسان بێ بە پەراوێزی نوقمکردن. دوو. ڕێوشوێنی قەرەبووکردنەوە، بە سەپاندنی ڕەسمی گومرگی قەرەبوو کردنەوە بەپێی یاسا کە یەکسان بێت لەگەڵ بڕی پاڵپشتکردنی بەرهەمی هاوردەکراو بۆ هەرێم. سێ. ڕێوشێنی خۆپاراستن بۆ بەرەنگاربوونەوەی زیادکردنی بێ پاساوی هاوردە، داش، بە سنووردارکردنی ئەو بڕەی ڕێگە بە هاوردەکردنی دەدرێت و یان سەپاندنی پێناسی گومرگی لەسەر بەرهەمی هاوردەکراو یان زیادکردنی پێناسەکە یان هەر ڕێکارێک یارمەتی بەرهەمهێنی خۆماڵی بدات لەسەر خۆگونجاندن لەگەڵ بەرهەمی هاوردەکراو بەو مەرجەی کاریگەری نەرێنی لەسەر بەرژەوەندی گشتی و بەکاربەری ناوخۆیی نەبێت. سێیەم، سەپاندنی ڕێوشوێنی کۆتایی تایبەت بە پاراستنی کشتوکاڵی، پاراستنی بەرهەمی کشتوکاڵی دوای ڕەزامەندیی وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو دەبێت. بەڵێ بەڕێزان لەسەر ماددەی سیانزە هەر بەڕێزێک قسەی هەیە، کاک بەختیار، دکتۆر ئیسماعیل، کاک ڕزگار، بەڵێ کاک ڕزگار فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمانی کوردستان، مادەی سیانزە بڕگەی دووەم وەزیر وەزیر بۆ بەرەنگاربوونەوەی پیادەکاری زیانبەخش ئەم ڕێوشوێنانەی کۆتایی خوارەوە دەگرێتە بەر. ڕێوشوێنی بەرەنگاربوونەوەی نقومکردن، یعنی لە جیاتی نقومکردن لە ناوبردن باشتر نییە، لە بەروی نقومکردن شتێکە نقومیش هەبێ هەر وەکوایە لە چاو ون بێ، بەڵام لە ناوبردن بکرێت لە ناوبردن باشترە. سوپاس. بەڵێ سوپاس کاک دکتۆر ئیسماعیل. بەێ جەنابی سەرۆکە پەرلەمانی ئەست بینم مادەم بریاریا تەمامە بریارا یا وەزیری تەواو بووە پێویست ناکەتن 10 ڕۆژ تەئخیر ببیت لە لای ئەو تا بگەهیتە مەجلس وزەرا ئەڵێم ئەو ئەو مدە ببیتە حەوت ڕۆژ باشترە 10 ڕۆژ. بەڵێ. سوپاس. سوپاس بۆ بەڕێزت کاک بەختیار. زۆر سوپاس بەرێز سەرۆکی پەرلەمانی مادەی سێزدەم یەکەم برگەی یەکەم دووەم ئەگەر گرتنەبەری ڕێوشوێنی کوتایی ڕەت بکرێتەوە ئەو داواکارە ناتوانێت داواکارییەکی تر پاڵپشت بە هەمان ئەو واقایعانە پێشکێش بکات اللە دوای 180 ڕۆژ. لێرەکەی لبی مەوزوعەکەی بابەتە، وەقایعە، داواکار نییە. یەعنی داواکارێکی تر دەتوانێت داوای بکات بەس ئەو داواکارە ناتوانێت داوای بکات. لێرە مەوزوعەکەی دیسان دەگەڕمەوە لەسەر وەقایعەکەی. لێرە پێم باشە ئەگەر گرتنەبەر ڕوشنی کوتایی ڕەت بکرێتەوە ئەو داواکارە یان هەر کەسێکی دیتر ناتوانێت داواکارییەکەی تر پاڵپشت بە هەمان ئەو وەقایعەکە هاوکارەکە لە داواکاری یەکەمدا هاتووە. زۆر سوپاس. وایە مەنتقیە. ڕاستە زۆر سوپاس کاک بەختیار. بەڵێ ماددەی 14. مادەی 14. یەکەم، ئەنجومەنی وەزیران دەتوانێت لە ماوەی پانزە ڕۆژدا بڕیاری وەزیر بە سەپاندنی ڕێوشوێنی کۆتایی پەسەند بکات یان ڕەت بکاتەوە. دووەم، ئەگەر ئەنجومەنی وەزیران لەو ماوەی لە خاڵی یەکەمدا دیاری کراوە بڕیاری نەدا، ئەوا بڕیاری وەزیر بە پەسەندکراو دادەنرێت. زۆر سوپاس. بەڵێ بەڕێزان. کاک کاروان. دکتۆر ئیسماعیل. بەڵێ کاک کاروان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، بە داوای لێبردنەوە من لە مادەکانی پێشوو وەڵا دەرفەت نەبوو کە لێرەم، بەڵام یەک تێبینیم هەیە لەسەر مادەی 14 کە پەیوەستە بە مادەی یانزەی پڕۆژە یاساکەوە. لەوێ سەڵاحیەت دراوە بە سەرۆکی ئەنجومەنی وەزیران، خۆی لە ئەساسدا ئەمە دەبێت سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بێت و لێرە هەمان ڕێکار پیادە کراوەتەوە لەوەی کە ئەنجومەنی وەزیران ئەو سەڵاحیەتەی هەیە. دا نازانم لەو مادەیە دەتوانین تازە گۆڕانکاری بکرێ یان پێشنیازەکە وەربگیرێ یان ئێ دەست خۆش تەواو سوپاس تەواو دەست خۆش. بەڵێ سوپاس. دکتۆر ئیسماعیل. بەلێ جەنابێ سەرۆکا پەرلەمانی ئەز دبینم هەر دوو خال ئەولەن ببنە ئێک خال پێویست ناکێت دوو خال بن و ببیتە وسە بشکلی ئەنجومەنی وەزیران دەتوانێت لە ماوەی 10 ڕۆژدا 15 ڕۆژ زۆرە چونکە هەر ئەگەر علاقەت بە شتی زیراعی هەبیتن زەرەر دەکەویتەوە و فی حالەت ئەگەر لەو کاتەدا نەیدیکە ڕەسەن بریارەکە دەبیتە پەسندکراو. سوپاس. زۆر سوپاس. مادەی پانزە. مادەی پانزەیەم. یەکەم، گرتنەبەری ڕێوشوێنی کۆتایی، دەبێت بەو بڕە بێت کە بۆ بەرگرتن لە ڕوودانی یان لە ڕوودانی زیان یان لابردنی زیان پێویستە، بە جۆرێک دەرفەت بداتە بەرهەمهێنی خۆماڵی بارودۆخی خۆی لەگەڵ بەرهەمی هاوردەکراو و پاراستنی بەرژەوەندییەکانی هەرێم بگونجێنێت. دووەم. نابێت بڕی ئەو ڕەسمە گومرگیانەی بۆ بەرەنگاربوونەوەی نوقومکردن یان پاڵپشتیکردن بەپێی یاسا دەسەپێنرێ زیاتر بێت لە پەراوێزی نوقومکردن یان بڕی پاڵپشتیکردن و دەکرێت. بە بڕێکی کەمتر دیاری بکرێ ئەگەر ئەو بڕە لابردنی کاریگەرییەکانی زیان مسۆگەر بکات و هەر زیادەیەک لە ڕەسمی گومرگی وەرگیراو کە زیاترە لە پەراوێزی نوقمکردن یان بڕی پاڵپشتیکردن لادەبرێت. سێیەم. نابێت هەمان بەرهەمی هاوردەکراو لە هەمان کاتدا بۆ ڕێوشوێنی بەرەنگاربوونەوەی نوقمکردن و ڕێوشوێنی قەرەبووکردنەوەیش ملکەچ بێت، هەرچەندە لە یەک کاتا نوقمکەر و پاڵپشتیکراویش بێت. بەڵێ کێ قسەی هەیە؟ زۆر سپاس. مادەی دوای ئەوە. مادەی شانزەم. یەکەم، جێبەجێکردنی ڕێوشوێنی کۆتایی بە شێوەی کاتییە، نابێت لە پێنج ساڵ زیاتر بێت. دووەم، یەکەم، ڕێوشوێنی کۆتایی بەرەنگاربوونەوەی نوقمکردن و پاڵپشتیکردن بە درێژایی ماوەی بەردەوامبوونی حاڵەتی نوقمکردن و پاڵپشتیکردن بەردەوام دەبێت. دوو، ئەلف. بەڕێوبەرایەتی گشتی لە خۆوە یان لەسەر داوای کەسی پەیوەندیدار، داوای پێشکەشکردنی پاساو و بەڵگەی پێویست، پێش تەواوبوونی ماوەی ڕێوشوێنی کۆتایی دەتوانێت پیاداچوونەوە بەو ڕێوشوێنانە بکا. بە. ئەگەر بەڕێوبەرایەتی گشتی بۆی دەرکەوت کە بەردەوامیی ڕێوشوێنی کۆتایی پاساوی نەماوە، ئەوا بە گرتنەبەری ڕێکاری یاسایی بە ڕەزامەندیی وەزیر و دوای پەسەندکردنی لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە کۆتایی بە ڕێوشوێنەکان دەهێنرێت. بەڵێ کاک کاروان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، مادەی شانزە ببورن، مادەی شانزە بڕگەی دووەم خاڵی دووەم نوقتەی ئەلیف کە باس لەوە دەکا بەڕێوەبەرایەتی گشتی لە خۆوە دووبارە ئەمە تێرمێکی زمانەوانی نییە ئەگەر وەکو ئەوەی مادەکەی پێشووی لێ بکرێت و فەرعی بای کە باس لەوە دەکا ئەگەر بەڕێوەبەرایەتی گشتی بۆی دەرکەوت کە بەردەوامی ڕێوشوێنی کۆتایی پاساوی نەما دووبارە من داوا دەکەم ئەمە لیژنە بێت کە ئەم بابەتە زۆر هەستیارە ناکرێت بەڕێوەبەری گشتی بۆی دەرکەوێت ئەمە لاببات، بۆی دەرنەکەوێت ئەمە لانەبات، یاخود ڕێکاری لێکۆڵینەوەکە بەردەوام بێت، چونکە لێرە سێ ناو هاتووە، بەڕێوبەری گشتی، وەزیر و ئەنجومەنی وەزیرانیش. مادەم هەر سێکیان سەڵاحیەتیان هەیە لە کۆتایی لە بڕیاردانی کۆتایی، با بەڕێوبەری گشتی یەکێک نەبێت لەوانە، لانی کەم بە تەنیا نەبێت بۆی کە بڕیار لەوە بدات و بیدا بە ئەنجومەنی وەزیران و وەزیر و زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. حەسیبە خان فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە ماددەی 16 بڕگەی یەکەم، جێبەجێکردنی ڕێوشوێنی کۆتایی بە شێوەی کاتی و نابێت لە پێنج ساڵ زیاتر بێت. ئایا مەبەستی لێرانە دیسان نقومکردنە کە پێشنیاری ئەوەمان کرد نغرۆکردن؟ یعنی تۆزێک لای من ئاشکرا نییە ئەگەر هەڤاڵان شیکردنەوەیەک بدەن. و پرسیارەکە چییە؟ جێبەجێکردنی ڕێوشوێنی کۆتایی بە شێوەی کاتیە، بۆ چ بە شێوەی کاتیە؟ بۆ نغرۆکردن، نقومکردن چیە؟ یانی دیار بکرێت. و بڕگەی دووەمیش خاڵی یەکەم ڕێوشوێنی کۆتایی بەرەنگاربوونەوەی نقومکردن بکرێتە نغرۆکردن و پاڵپشتیکردن هەتا کۆتایی بابەتەکە. سوپاس. بەڵێ سوپاس. لیژنەی تایبەتمەند جوابی حەسیبە خان ئەدەنەوە؟ ئێ دەقەکە سەیرکە دە جواب دەرەوە ئەگەر. ئەوە بە عام هاتووە نەسەکە. ئەوە نەسەکە بە عام. بەڕێز سەرۆکی پەڕلەمان، کە ئەڵێ جێبەجێکردنی ڕێوشوێنی کۆتایی بە شێوەی کاتیە و نابێ لە پێنج ساڵ لە پێنج ساڵ زیاتر بێت، یانی ئەکرێ لە پێنج ساڵ کەمتر بێت، ئەکرێ ساڵێک بێت، ئەکرێت شەش مانگ بێت ڕێوشوێنەکە. ڕێوشوێنی کۆتایی کە وەزیر بڕیارێکی مەسیریە دا بۆ نموونە لەسەر پاراستنی بەرهەمێکی خۆماڵی بۆ نموونە ئێستا ئێمە لە کێشەیەکاین بەرهەمی کێبڵە کێبڵ خاوەن مەعمەلەکان دوو مەعمەلن ئەڵێن ئێمە ئیکتیفای زاتیمان هەیە بازرگانەکانیش کە کێبڵ ئەڵێن ئێرن ئەڵێن ڕاست نیە ئیکتیفای زاتی نیە کەواتە هەم ئیکتیفای زاتی و هەم ئینتاجیش قابلی ئاڵوگۆڕ و بەرز و نزمیە لە هەر لەحزەیەکا لەو ماوە دیسانەوە ئەتوانرێت بڕیاری لەبارەوە بدرێتەوە. یانی پێنج ساڵەکە بۆ هەموویەتی، پێنج ساڵەکە بۆ نوقم کردنە، بۆ زێدە هاوردە کردنە، بۆ پاڵپشتی کردنیشە، بەڵام گەر سەیری بڕگەی دووەم بکەی ئەگەر نوقم کردن بۆ شەش ساڵ بەردەوام بوو هیچ شتێک نییە ڕێگر بێ لەوەی کە پرۆسەکە هەر بەردەوام بێ. بەڵێ، بەڵام لێرە دەتوانین کەواتە بنووسین جێبەجێکردنی ڕێوشوێنی کۆتایی لەسەر کۆی گشتی مەسەلەن ناونیشانی بابەتە بەرهەمە خۆماڵییەکان بە شێوەیەکی کاتیە و نابێت لە پێنج ساڵ زیاتر بێت. بەڵێ زۆر سوپاس. بەڵێ مادەی 17. مادەی 17. بەڕێوەبەرایەتیی گشتیی گومرگەکانی هەرێم بە هەماهەنگی لەگەڵ بەڕێوەبەرایەتیی گشتی و دەستەی گشتیی گومرگەکانی دەسەڵاتی فیدراڵی ڕێوشوێنی کۆتایی جێبەجێ دەکات. بەڵێ سوپاس. لەبەرئەوەی لە تەعریفەکانا حەسیبە خان تەعریفی 19 تەعریفی ڕێوشوێنی کۆتایی کراوە. بۆیە لێرە هیچ نا هیچ ئیزافەیەکی بۆ نەکراوە. بەڵێ مادەی 17 کێ قسەی هەیە؟ ئاشنا خان؟ فەرموو ئاشنا. کاک کاروان. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان، وەڵا منیش ڕوونکردنەوەیەکم ئەوێ لە بەڕێزان لیژنەی تایبەتمەند. لە مادەی حەڤەیا شتێک ونە، غایبە، ئایا هەردوولا پابەندن بە خاڵەکانی quality control؟ چونکە هەموومان ئەزانین مەسەلەی quality control و کۆنترۆڵی جۆری بابەتێکی گرنگە کە خەڵک و بازاڕیش یانی بەدەستیەوە گیرۆدەن ئێستا، یانی پرسیارەکە دەقیق بەم شێوەیەیە، quality control چ ڕۆڵێکی هەیە و تا چەند هەرێم و ناوەند پابەندن پێوەی لەسەر مەجموعەیەک خاڵ کۆکن لەسەری؟ بەڵێ سوپاس. قسەتان هەیە کاک عەلی کاک سەرکۆ؟ بەڵێ کاک کاروان تۆ با جوابی ئاشنا خان بدەن. وەڵای ئەوەی کە لێرا دیارە یانی بەڕێوەبەرایەتی گشتی گومرکانی هەرێم ئەوەی کە ئەچێتە بواری گومرکەوە یانی لە quality control لە هەموو فەحس و ئەوانە دەرچوو ئەنجا ئەچێتە گومرگەوە یانی ئەوە کاک عەلی شەکەری ئیزافەی ئەمە بەس بۆ ئەمە پەیوەندی بەوە نییە، ئەمە پەیوەندی بە فەرزی گومرگەوە هەیە. بەڕێز بەڵێ فەرموو سەرۆکی کاک عەلی. پەرلەمان، بەڵێ فکرەی ئەم فەرموو. مادە چییە؟ فکرەی ئەم مادە ئەوەیە، تەبعەن بۆیە قەلەقێکیش هەبوو لە ڕووی قانونیەوە لەگەڵ عێراقا کێشە بین. ئیکتیفایەکی زاتیمان هەیە لە بەهەرێمی کوردستان، مەسەن بۆ نموونە لە جنوب نیمانە. وەزارەتی پیشەسازی ئێرە لەگەڵ وەزارەتی پیشەسازی عێراقا بە هەماهەنگی ڕاپۆرتی حازرەکەن کە لەم بەرهەمە ئیکتیفای زاتی یان هەتا 50% مان هەیە. پێکەوە ئەم ڕاپۆرتە ئاڕاستەی بەڕێوبەرایەتی گشتی گومرگەکان ئەکەن. بەڕێوبەرایەتی گشتی گومرگەکان قەرار لەسەر گومرگە دا. گومرگ لەسەر ئەم کاڵا ئەکرێ بە دوو هێندە بۆ حیمایەی ئەو مەنتوجەی کە لە ناوخۆا هەیە. وەزیفەی ئەم مادە هەر ئەوەندەیە. بەت وە ئەبێ لەگەڵ بە هاوئاهەنگی بێ لەگەڵ حکوومەتی فیدراڵیا لەبەرئەوەی لە مادەی 114 ی دەستوورا هاتووە ئەڵێ مەسەلەی فەرزی گۆمارک ئیدارەی موشتەرەکەیە لە ئیختساساتی موشتەرەکەیە. ماددەی 18 کاک کاروان کاک کاروان باش. بەڕێز سەرۆکی پەڕلەمان هەر بینان لەسەر ئەوەی کە جەنابت ئاماژەت پێکرد لەبەرئەوەی کە دەسەڵاتێکی موشتەرەکەیە ئایا ئەمە تەناقوز ناکا لەگەڵ یاساکانی ئەنجومەنی وەزیران موختەسەن ئەوەی کە پەیوەستە بە وەزارەتی داراییەوە نەگەر ئێمە لێرەدا باس لەوە دەک باس ئاماژەمان بۆ کردووە کە بەڕێوەبەرایەتی گشتی گومرگەکانی هەرێم و حکوومەتی فیدراڵی ئەمە جێبەجێ دەکەن باشە ئەمە بۆ سەڵاحیەتی وەزارەتی دارایی خۆی نەبێ لە ئەساسدا چونکە پێم وایە لە یاساکەش ئەگەر لیژنەی یاسایی ڕوونکردنەوە ڕوونکردنەوەیەکمان پێ بدەن وابزانم سەڵاحیەتی وەزارەت خۆیەتی ئەمان چۆن دابەشی دەکەن دوایی بۆ ئێشکالی قانونی مابوو تەنها پرسیارێکە ئەمە سوپاس. بەڵێ سوپاس. جوابتان هەیە؟ سەیرکە ئێمە قانونێکمان هەیە قانونی گومرگ کە لە عێراقیش و لە هەرێمیش عەینەن شت جێبەجێ ئەکرێ و ڕێک ئەو ئەو قانونە موشتەرەکە تەجسیدی ئەو سەڵاحێتە موشتەرەکەیە بەرجەستەکردنی ئەو سەڵاحێتە موشتەرەکەیە کە لەناو مادە 124 ی دەستورا هاتووە و داواکاری وەزارەتی پیشەسازی و بازرگانی و پیشەسازییە لە ئێمە کە ئەم ماددەیان بەم شێوەیە بۆ دابنێین بۆ ئەوەی ئیشکالێتیان بۆ دروست نەبێ بەرمەبنای ئەو پرۆتۆکۆڵانەی کە ئیمزایان کردووە لەگەڵ حکوومەتی عێراقی بۆی بە موشتەرەکی گەمارک ئاراستە بکەن. سوپاس. ماددەی 18. بەڕێز سەرۆکی پەرلەمان، ماددەی 18، یەکەم بەڕێوەبەرایەتیەک بە ناوی بەڕێوەبەرایەتی پاراستنی بەرهەمە خۆماڵییەکان لە هەردوو بەڕێوەبەرایەتی گشتی گەشەپێدانی پیشەسازی لە وەزارەت و بەڕێوەبەرایەتی گشتی پلاندانان و بەدواداچوون لە وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو دادەمەزرێت و لە پارێزگاکانی هەرێم بەش یان هۆبەی تایبەتمەندیان دەبێت. دووەم، هەر بەڕێوەبەرایەتییەک لەوانەی لە بڕگەی یەکەمیدا دەقنووس کراوە بۆ مەبەستەکانی جێبەجێکردنی ئەم یاسایە ئەم تۆمار نامانەی خوارەوە دەبێت، یەکەم، تۆمار نامەی نوقوم کردن، تۆمار نامەی پاڵپشتی کردن، تۆمار نامەی زیادکردنی بێ پاساوی هاوردە. بەڵێ زۆر سوپاس. کێ قسەی هەیە؟ بەڵێ کاک هەڵکەوت وەرگرە. بەڕێز سەرۆکی پەڕلەمان. کاک هەڵکەوت گیان با ناوەکان هەمووی بنووسم. کاک مەلا وەیس وەرگرە. عەفو. کاک ببورە ئێستا دەرفەت دەدەم. کاک شێخ زاهیر ئەم لایە تەواو کە. ژیان خان، کاک حیکمەت، حەسیبە خان، کاک بەهجەت، کاک مەلا ئیدریس، کاک حاجی سەفین، کاک کاروان، ئاشنا خان. سەرچاو. دکتۆر ئیسماعیل کاک بەختیار ئەم مادەیە زۆری لەسەرە. ناوەکانە خوێنمەوە بزانم کێ هەیە نەمان نووسیبێ کاک هەڵکەوت کاک حاجی سەفین کاک کاروان کاک مەلا وەیس کاک شێخ زاهیر ژیان خان کاک حیکمەت حەسیبە خان کاک بەهجەت دوو جار کاک مەلا ئیدریس. ئاشنا خان، دکتۆر ئیسماعیل، کاک بەختیار، کاک عوسمان سێدەری. کەس هەیە؟ کاک نزار لەنجەخان. بەڵێ کاک هەڵکەوت فەرموو. بەڕێز سەرۆکی پەڕلەمان، داواکارم بەڕێوەبەرایەتی گشتی گەشەپێدان و پیشەسازی بگۆڕدرێت بۆ بەڕێوەبەرایەتی گشتی پیلاندانان لە هەر وەزارەتێکا بێت. زۆر سوپاس. بەڵێ بەڵێ سوپاس. کاک حاجی سەفین. بەڕێز سەرۆکی پەڕلەمان، پشتگیری قسەکانی کاک حاجی هەلکەوت دەکەم، بەڕێوەبەراتی گشتی گەشەپێدانی پیشەسازی بیتە بەڕێوەبەراتی گشتی پلاندانان لە وەزارەت. بەڵێ زۆر سوپاس. کاک مەلا وەیس. بەناوی خوای گەورەو میهرەبان بەڕێز سەرۆکی پەڕلەمان منیش پشتگیری هەردوو بەڕێزان کاک حاجی هەڵکەوت و کاک حاجی سەفین دەکەین کە بەڕێوبەرایەتی گشتی گەشەپێدانی پیشەسازی بکرێتە بەڕێوبەرایەتی گشتی پلاندانان چونکە هەر لە مادەی یەک لە بڕگەی پێنجەم خودی بەڕێوبەرایەتی گشتیەکە دیاری کرایە کە بەڕێوبەرایەتی گشتی پلاندانان و بەدواداچوونە لە وەزارەت و زۆر سپاس. بەڵێ سپاس. کاک کاروان. بەڕێز سەرۆکی پەڕلەمان مادەی 18 بڕگەی یەکەم من پێشنیاز دەکەم وەکو بەو شێوەیە بێ بەڕێوەبەرایەتیەک بە ناوی بەڕێوەبەرایەتی پاراستنی بەرهەمە خۆماڵەکان لە هەردوو بەڕێوەبەرایەتی گشتی گەشەپێدانی پیشەسازی و بازرگانی لە وەزارەتی پیشەسازی و بازرگانی و بەڕێوەبەرایەتی گشتی پلاندانان و بەدواداچوون لە وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو دابمەزرێت نوقتە لێرەوە ئێمە لە ئەساسدا ئێمە یاسا دەردەکەین یاسا بۆ ئەوە نییە کە تەفاسیلی زۆری تێدا بێت پێویست ناکە ئێمە باس لەوە بکەین کە لە پارێزگاکانی هەرێم بەش یان هۆبەی تایبەتمەندیان دەبێت ئەکید ئەمان خۆیان بە گوێرەی تەعلیمات و بڕیار توان ئەمە بکەن و لە یاساکە پێویست بەو ئاماژەیە ناکا و سوپاس. وەڵایی ئێمە دامان نەنابوو بەس هەردوو وەزارەت داوایان کردووە تیابێ وەنیە کاک بژار؟ کاک بژار؟ کاک بژار سەرەتا ئەو تەفاسیلەی تیا نەبوو کە لە محافەزات هەبێ و ئەوانە ئەوان داوایان کرد ئێمە بۆ ئەوانمان ئیزافە کرد بەڵێ بەڵێ کاک عەلی بۆ جارێ تۆ ئەخیر کەس قسە بکە با هەمووان قسە بکەن. ئێ چ بکەین با تەواو بن ئەوانی تر. ئاشنا خان. بەڵێ بەڕێز سەرۆکی پەڕلەمان، ڕاستیەکەی من چەند پێشنیارێکم هەیە بۆ زیادکردنی چەند مادەیەک، بەڵام لەبەر وێگەینە حوکمە کۆتاییەکان ئێستام هەڵبژارد بۆی قسە لەسەر زیادکردنی ئەو مادانە بکەم. دەرفەتت دەدەم، دەرفەتت دەدەم کە موناقەشە سەر ئەو مادەیە تەواو بوو، پێش ئەوەی بچینە حوکمە کۆتایەکان دەرفەتت دەدەم. باشە بەسەرچاو. سپاس. کاک عوسمان سێدەری. بەڕێز سەرۆکی پەڕلەمان، مادەی هەژدەم بڕگەی یەکەم بەڕێوەبەرایەتیەک بەناوی بەڕێوەبەرایەتی پاراستنی بەرهەمە خۆماڵیەکان لە هەردوو بەڕێوەبەرایەتی گشتی گەشەپێدانی پیشەسازی لە وەزارەت و بەڕێوەبەرایەتی گشتی پلاندانان و بەدواداچوون لە وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو دادەمەزرێت و لە پارێزگاکانی هەرێم لە پارێزگاکان و ئیدارەکانی ئیدارەی هەرێم بەش یان هۆبەی تایبەتمەندیان دەبێت، پارێزگاکان و ئیدارەکان لەبەر ئیدارەکان بۆ زیاد بکرێت. بەڵێ سوپاس بۆ بەڕێزت کاک دکتۆر ئیسماعیل. بەلێ سەرۆکە پەرلەمانی بەرێز ئەس پشتگیریا مامۆستا عوسمانی دکەم فعلا یە بزەحمەتە یان هەموو تشت بێتە هەولێر با لە ناو پارێزگەکان ئەو بەرێوبرایەتی هەبیت ئەگەر نە ئەگەر ئەوە نەبوو ئەو تەعبیرە لا بدرێت نەمێنیتن یان هۆبەی تایبەت نە تا بەش بەش کەمتر نەبێتن لە پارێزگەکان نەکو خەیاری پێ بدەن یان بەش یان هۆبە هۆبە نەمێنیت ئەگەر ئەوە نەبوو سوپاس. کاک شێخ زاهر. بەڕێز سەرۆکی پەرلەمان، منیش پێشنیاز دەکەم بەڕێوەبەرایەتی گشتی گەشەپێدانی پیشەسازی بکرێتە بەڕێوەبەرایەتی گشتی پلاندانان و پشتگیری هەریەکە لە بەڕێزان حاجی سەفین و مامۆستا وەیسی و کاک حاجی هەلکەوت دەکەم. زۆر سوپاس. هەر بەڕێزێک بۆ پشتگیری ئەو پێشنیازەیە با قسە نەکات چونکە سێ کەسەکە تەواو بووە. ژیان خان. مامۆستا فەرمووتان تەواو نە تەواو قسە نەکەن. کاک حیکمەت. قسەکانم کرا سوپاس. تەواو حەسیبە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان وێڕای پاڵپشتی بەڵام من تێبینیەکی دیکەم هەبوو لەسەر خاڵی بڵێین مادەی هەژدەم بڕگەی یەکەم ئەو بەڕێوبەراتیەی کە دائەندرێتن لە ماوەی چەند دائەندرێتن یانی پێویست نییە لێرە کاتی دیاریکراو بێتن بەوە بەڕێوبەراتیانە سوپاس. بەڵێ سوپاس. کاک بەهجەت. بەڕێز سەرۆکە پەرلەمانی زۆر سوپاس ئاخفتنت مە هەمی یاد نەکرێن زۆر سوپاس. بەڵێ سوپاس. کاک مەلا ئیدریس. بەرێز سەرۆکی پەرلەمان وەڵایی من بەس مەلا نیمە. ئای بردنە کاک ئای. زۆر ئێ وەڵا سوپاس. خۆ مەلا زۆر باشە چا. یەڵا مامۆستا. بەرێز سەرۆکی پەرلەمان قسەکانی منیش کرا زۆر سوپاس. زۆر سوپاس دەکەم. لەنجە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان قسەکانی ئێمەش کرا زۆر سوپاس. سوپاس بۆ بەڕێزت کاک نزار. بەڕێز سەرۆکی پەرلەمان وێڕای تێبینیمان لەسەر ماددەی 18 قسەکانمان کران زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس کاک بەختیار کەرەم کەن. بەرێز سەرۆکی پەرلەمان قەسەکانم کرا زۆر سوپاس. بەڵێ سوپاس بۆ بەڕێز. ماددەی دوای کاک عەلی قسەتان هەیە؟ فەرموون فەرموون. بەڕێز سەرۆکی پەڕلەمان، کە ئەڵێ بەڕێوبەرایەتی گشتی گەشەپێدانی پیشەسازی و بەڕێوبەرایەتی گشتی پلاندانان و بەدواداچوون لە وەزارەتی کشتوکاڵ، ئێستا بەڕێوبەرایەتی گشتی گەشەپێدانی پیشەسازی لە وەزارەتی پیشەسازی خۆی ئەم ئیشەی هەیە. ئەوەی وەزارەتی کشتوکاڵیش خۆی ئەو ئیشەی هەیە. ئێستا ناکرێ ئەم ئیشە لەم کە ئیختساسیانە و ماوەیەکە تەجروبەیانە و دیارە ئیشی بەڕێوبەرایەتی گشتی پلاندانان شتێکی ترە، تەختیت دانێ و ئەمە لەم دوانەش هەماهەنگییەک ئەکەن بەڕێوبەرایەتییەکی نوێ دروست ئەکەن ئەگەر نا هەردووکیان خۆی هەن بۆیە بەم شێوە بمێنێتەوە دروستە و وەزارەتەکانیش هەر خۆیان ئەمەیان پێ باشە لەبەرئەوەی ئەزموونیان هەیە لەم بوارە. بەڵێ سوپاس کاک سەرکۆ. بەڕێز سەرۆکی پەرلەمان منیش پاڵپشتی قسەکانی کاک عەلی ئەکەم وەکو سەرۆکی لیژنە وەکو خۆی ئەو مادەیە بمێنێتەوە. بەڵێ سوپاس کاک بەڵێ ناوم نەنووسیوی. یاڵا. یارمەتی عەفو دکتۆرە وەڵا ئەرەچێتەوە سەرەوە تێبینی ئەو پشتیوانی قسەکانی کا عەلی ئەکەم ئێستا ئەم بەڕێوبەرایەتی گشتی پیشەسازیە خۆی هەیە ئەم ئیشە ئەکا یانی لە جیاتی ئەوەی ئێمە لە مادەی 18 دەستکاری ئەم یانی دەستکاری ئەم مادەیە بکەین ئەبێ بڕگەی پێنجەمی مادەی یەکەم بگۆڕین بیکەین بە بەڕێوبەرایەتی گشتی پیشەسازی ڕێگە دروستەکە ئەوەیە داوای وەزارەتەکان خۆشیان ئەوەیە بەڕاستی زۆر سوپاس. بەڵێ سوپاس. مادەی دوو ئا ئاشنا خان ئەتەوێ داوای ئیزافە بکەی؟ بەڵێ زۆر سوپاس بەڕێز سەرۆکی پەرلەمان. ڕاستەکەی من پێشنیارەکەم چەند مادەیەک ئیزافە بکرێ هیوادارم هاوڕێیانم هاوڕێیان پەرلەمانتارەکان پشتیوانیم بکەن. یەکێکیان لە مادەکان بۆ ئەوەی کە ڕێگری بکرێت لە بەرزکردنەوە و نزمکردنەوەی نرخ لە بازاڕا پێویستە ئیزافەیەک بکرێت بەم شێوەیە. هیچ بەرهەمێکی خۆماڵی پارێزراو بە دەقی ئەم یاسایە نابێت نرخی بەرز ناکرێت نرخی بەرز بکرێت بۆ سەرووی تێکڕای سروشتی خۆی بۆ ئەوەی گۆڕانکاری بەسەر نرخەکانا نەهێنرێت ئەو دەرف ئەو یاسایە بە دەرفەت بزانرێت بۆ گۆڕانکاری بەسەر ئەو نرخانەیە بکرێت و چەند پێشنیارێکی تریش زۆر بە خێرایی هەموومان ئەزانین یانی کارەساتی سروشتی و هەندێک بارودۆخی پەیوەندارە بە بەرهەمهێنانی کوشتوکاڵیەوە. زیانێکی زۆریان بەر ئەکەوێت بۆ نمونە من ساڵی ڕابردوو ڕاستەوخۆ چوومەتە ناو بەرهەمهێنانی کوشتوکاڵی لە مەنتیقەی پێنجوێن گیاندارێکی با بڵێین وەکو سن و کوللە و ئەوانە پێڵێن تربزداوێتی لە شووتی هەمووی خراپەکە جوتیار زیان و زەرەرێکی زۆری بەرەکەوێ ئەمە لە حکوومەتی ناوەندی قەرەبووی جوتیارەکرێتەوە بۆیە ئێمە محاوەلە بکەین لەم قانوونەیە مادەیەک زیاد بکەین ئەگەر بۆ نمونە کارەساتی سروشتیە یا ئافاتە سنە کولەیە تربسە هەچیەکە یا لە بەرهەمی کوشتوکاڵی ئەو جوتیارە هیچ نەبێ بە ڕێژەی 50% قەرەبوو بکرێتەوە و بابەتێکی تریش ئێمە هەموومان ئەزانین لەواچێ ئازاری هەموومانی دابێت کاتێک کە بەرهەمی کوشتوکاڵی پێگا بەتایبەتی شوتی و تەماتە ئەیبینین سەرف ناکرێن لە بازاڕەکانی ناوخۆیا ساغ ناکرێتەوە برا جوتیارەکان هەمووی فڕێنە سەر شەقامەکان و یانی ئامادەن بە سەیارەکانی خۆیانا بەسەریا بڕۆن بۆیە گەر محاوەلە بکرێ بە ڕادات دابنرێ لە سەرجەم شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان ئەم بەرهەمانەی تیا بپارێزرێ هەتاوەکو لە وەرزی زستانا ئیسفادە لە ئەم بەرهەمانە بکرێت و بەو شێوەیە با بڵێین برا جوتیارەکانمان هەم نائومێد نەکەین و هەم پاڵپشتیەکی تەواویان بکەین و زۆر سوپاس. سوپاس بۆ بەڕێزت. ئەتوانی بیدەیتە لیژنەکان دواتر. مادەی دوای ئەوە بەڕێزان. مادە بەڕێز سەرۆکە 19. پەرلەمانی حوکمە گشتییەکان مادە 19 بەرهەمە خۆماڵییەکان پشتبەست بە بنەمای مامەڵەی هاوشێوە بە هەماهەنگی لەگەڵ دەسەڵاتە فیدراڵییەکان لە دەرەوەی هەرێم پارێزراو دەبن. سپاس. بەڵێ زۆر سوپاس. کێ قسەی هەیە؟ کاک کاروان، کاک حیکمەت، کاک مەلا وەیس. خۆ جەنابت مەلای ئەوەیان تەواوە؟ ئێ باشە یاڵە فەرموون فەرموون کاک مەلاوەیس قسە بکەن فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە مادەی 19 بەرهەمە خۆماڵیەکان پشت بەستن بە بنەمای مامەڵەی هاوشێوە بە هەماهەنگی لەگەڵ دەسەڵاتە فیدرالیەکان لە دەرەوەی هەرێم لە دەرەوەی هەرێم پێم باشە بکرێتە لە دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان. زۆر سپاس. بەڵێ زۆر سپاس کاک حیکمەت بەڵێ. بەرێز سەرۆکی پەرلەمان وڵا تەیدی قسەکانی ئاشنا خان دەکەم تەقریبەن لە ئەو مادەی 19 دەگرێتەوە چونکە ئێستا مەسەلەن گەنمی هەرێمی کوردستان ئەوە چەند ساڵە لە لە عیراقە و حەقیان نەداوە تەماتە و پتاتە و نازانم هەتا دوایی یعنی لە دەستی جۆتیاران دەمێنێتن. ئێ چۆن وەکی مەسەلەن ئی حکوومەت بێتن؟ چۆن پارێزراو دەبێتن؟ بەڵێ کاک کاروان سپاس بۆ بەڕێز. بەڕێز سەرۆکی پەرلەمان، لەبەرئەوەی کە قسەکانی ئاشنا خان مادەیەکی دیاریکراو نەبوو لێرە ئەگەر دەرفەت فەرموون پشتیوانی قسەکانی دەکەم خاستەن لە دیاریکردنی نرخ چونکە ناکرێت دووبارە ئەم زەمینەسازە زۆرە بکرێت و ئیحتیکارێکی ناوخۆیی دووبارە بۆ بەرهەمێکی خۆماڵی بکرێتەوە ئەمەش بینێکی بەجێیە، پێشنیازێکی بەجێیە. لە بەنسبەت مادەی 19 کاتێک کە باس لە بەرهەمە خۆماڵیەکان دەکرێت ئەگەر مەبەست لە هەمان ئەو بڕگەیە بڕگەی نۆ لە مادەی یەکەمە بۆ بەرهەمە ناوخۆییەکان ئەگەریش مەبەست لە بەرهەمی خۆوەڵاتیە ئەمە لێرە ئەمە زیادەیە بەڕاستی پێویست ناکا ئەو مادەیە هەر وجودی هەبێت چونکە لە ئەستا زام یە پرۆژە یاسا بە گشتی لە خزمەتی ئەم بڕگەیەدا لە ئەم مادەیەدایە ئەگەر مەبەست لەوە نیە بۆچی تەعریفێکی هاوشێوەمان هەیە لە مادەی یەکەم لە لە تەعریفاتەکاندا سوپاس. بەڵێ سوپاس. مادەی 20. قسەتان نییە ئێوە بۆ لەسەر جوابی ئەو بەڕێزانە کاک بژار کاک عەلی؟ بەڵێ. سەبارەت بە ئیزافەکردنی ئەو مادەی بە تایبەتی ئەوەی کە پاراستنی بەرهەمێکی خۆماڵی ناببێتە هۆی زیادکردنی نرخی ئەو بەرهەمە ناوخۆیەکە لەسەر بەکاربەری ناوخۆیی ئێمە لە هەندێک شوێنا وتومانە بە مەرجێک کاریگەری نەرێنی لەسەر بەکاربەری ناوخۆیی نەبێ. ئەگەر لیژنە تایبەتمەندەکان پێیان وایە ئەوە ئیکتیفا نییە و ڕەنگە خاوەنی بەرهەمی ناوخۆیی ئەگەر بزانێ بەرهەمەکەی پارێزراوە نرخ بەرزەکاتەوە ئەتوانن ڕاوێژ بکەن لە بەینی خۆتانا شتێک بکەن یانی شتێک کە مەنتقی بێ ئەگەر زانیتان ئەوە کافی نییە هەم لەو ماددەی کە ئەڵێ بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران بۆی هەیە ڕایگرێ ئەگەر زەرەری لە بەستەر بەکاربەر هەبوو هەم لە وەرگرتنی ڕێوشوێنەکان ئەگەر ئیکتیفا ناکەن وەکو لیژنە تایبەتمەندەکان مانع نییە یانی شتێک بۆ ئەوە ئیزافە کەن بە تایبەتی کە وەزارەتی بازرگانیش لە ناو پێشنیارەکانیانا باسیان کردووە. بەڵێ کاک عەلی حەمە ساڵح. دوو سێ خاڵ هەیە لێرە، یەکەمیان بەشی هەرە زۆری بەرهەم کە حیمایەیەکەی قەدەغەی ناکەی، قەدەغەی ناکەی گومرگی لەسەر زیاد دەکەی، کە گومرگت لەسەر زیاد کرد واتە لە حەدێکا ئەیوەستێنی، بەرهەمی ناوخۆش ناتوانێ لەوە زیاتر گرانی کات. مەسەن گومرگ جار وایە 50% 100% زیاد دەکرێت لەسەر بەرهەمێ بەمە بەرهەمی ناوخۆ ناتوانێت زۆر گرانی کا لەسەر بەکاربەر خاڵێکی کە ئەوەیە کە کێبرکێ لە ناوخوا دیسانەوە دروست ئەبێتەوە بۆ نمونە لە مەوسیمی تەماتە کە تەماتە بە تەواوەتی ڕائەگیرێت مان ڕائەگیرێت تاو گومرگ زیادکردنیش نییە ڕائەگیرێت چەندین بەرهەمهێنەری تەماتەت هەیە بە کێبڕکێی ناوخۆی نرخێکی جێگیر دروست ئەبێت لەبەر لەسەر داخوازی باز خستنە ڕوو باز عەرز و تەڵەب بۆیە ئەم قەرارە ئەگەر بشدرێ بەبێ ئەم هاوکێشە هەر سەر ناگرێ یانی تۆ ناتوانی ئیسپات کەی تەماتە هەر ئەبێ بدرێ بە 250 دینار ئەوە بازاڕە لە دنیای نوێیا خۆی نرخەکە جێگیرەکا بەو دوو ڕێگایە یا بەرهەمەکە بەرهەمەکە ئیکتیفای زاتی هەیە و لە چەندین سەرچاوەی جیاوازەوە کێبڕکێکە یان بەرهەمەکە بۆ نمونە ئیسە وەکو چیمەنتۆ گومرگ ی چیمەنتۆ دوو هێندە زیاد کراوە لە نرخێکا ئەوەستێنرێت. بەڵێ سوپاس مادەی 21 بخوێننەوە بزانن ئەو مشکیلەیە حەلەکە؟ بەڵێ بەڵێ کاک حیکمەت با مادەی 21 بخوێنینەوە بزانین مادەی 21 ئەتوانێ ئەو 20 ئا لە 21 ئایە ئەوەی کە من ئەڵێم 20 بخ بەڵێ کاک کاروان ئا 20 نوقتەی نیزامیت هەیە کاک کاروان؟ بەڵێ. تۆ بەسەر چاو تۆش وەرە. بەڕێز سەرۆکی پەڕلەمان، مادەی یانزە ئەوەی کاک عەلیش فەرمووی، مادەی یانزە بە ئیختیاری داندراوە، لە حاڵەتێکدا ئەگەر لێکەوتەی نەرێنی هەبوو لەسەر بەرهەمهێنانی خۆماڵی تر یان بەکاربەران یان بەرژەوەندی گشتی. ئێمە نازانین بەرژەوەندی گشتی لێرە مەبەست لە چییە. دەکرێ ئەم مادەیە زۆر زۆر مەتاتیە. من پێم وایە ئەمە ئیکتیفا نییە بەڕاستی. ئەمە کیفایەت نییە لەسەر ئەوەی کە تۆ بێی نرخ تەحدید بکەی. چونکە کاک عەلی باس لە تەماتە دەکات. دەقیقە. ئەمە بۆ تەماتە ڕاستە، بەڵام ئەگەر بەرهەمەکە پلاستیکی بوو بەنموونە، یاخود ئەگەر شتێکی تر بوو کە لە ناوخۆی هەرێمی کوردستان زۆر نەبوو تەنها یەک مەواد بوو و توانیشی ڕێژەی 40% ی بەرهەمی ناوخۆی یان 60% ی بەرهەمی ناوخۆی هەرێمی کوردستان پڕ بکاتەوە ئەو کاتە چی؟ ڕەنگە سعرەکە بگاتە حدێک کە لە دەرەوە بیهێنین زۆر زۆر هەرزانتر لەسەرمان بکەوێ. بۆیە بەڕاستی من پێم وانیە ئەمە کیفایەت بێت و حەلی مەوزوعەکە بکات. بەڵێ سوپاس. کاک حیکمەت جەنابتان. بەرێ سەرۆکی پەرلەمان یا من دڤیا بێژم چونکو یا دیارە وەختێ بەرهەم تێتن لای حکومەتا عێراق یا فیدرال ڤە تێتە هەرێما کوردستانێ بەس دڤێتن ئەم شۆ لەسەر هندێ بکەین کو ئەو تشتێ هەرێما کوردستانێ ژی تێتە بەرهەم ئینان کو ئەم بشێن چارەیەکێ ببینن بهنێرنە ژێریا وڵاتی یەعنی مەقسەد بەغدا و بەسرا و ئەو جهێت کو خوارێ وڵات. بەڵێ زۆر سوپاس. سوپاس بۆ بەڕێزت. مادەی 20 فەرموون بیخوێننەوە بەڕێزان. مادەی 20 بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەنجومەنی وەزیران هێمای جیاکەرەوەی بەرهەمە خۆماڵییەکانی هەرێم دیار دەکات و بە هەماهەنگی لەگەڵ دەسەڵاتی فیدرالی کار بۆ بەدەستهێنانی بارکۆدی نیودەولەتی بۆ بەرهەمە خۆماڵییەکان دەکات. سپاس. بەڵێ ئەو بۆ ناسینەوەی بەرهەمی خۆماڵی هەرێمی کوردستانە، بەڵام لەبەرەی وەرگرتنی بارکۆد بەبێ تەنسیق لەگەڵ دەوڵەتی فیدراڵی نابێ، لەبەرئەوە ئەو مادەیە بەو شێوەیە سیاغە کراوە. کەس ئیزافەی هەیە؟ بەڵێ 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 کاک تۆر. بەڕێز سەرۆکی مامۆستا پەرلەمان. عومەر وەڵا کاک تۆر قسە دەکات دوای فەرموو. بەڕێز قسە بکە. بەڵێ. بەڵێ. یەک جاری تر محاولە بکە تەواو. بەڕێز سەرۆکی پەرلەمان لە حوکمە گشتیەکاندا بەداخەوە لەوەی نابینین کەوە حوکمێکی وا هەبێ بۆی کەوا پرسی هەناردەکردنی بەرهەمی ناوخۆی بۆ دەرەوە باس کرابێ. بەڵێ بەس ئەوە یاسایەکی تری خۆی هەیە وابزانم یەکێتی هەناردەکاران حازریان کردووە بۆ ئەوەی کە چۆن تەسدیر لە هەرێمی کوردستان پشتیوانی لە تەسدیر بکرێ ئەمە بۆ پاراستنە لە لێشاوی هاوردە زیاتر ئەم قانونە بۆیە بە دیاریکراوی باس نەکراوە. مامۆستا عومەر. زۆر سوپاس قسەکەی من کراوەی مامۆستا. تەواو سوپاس بۆ بەڕێزت. بەڵێ مادەی 21 فەرموون بیخوێننەوە. بەڕێز سەرۆکە پەرلەمانی مادە 21 یەکەم، وەزیر بە ڕەزامەندی ئەنجومەنی وەزیران دەتوانێت هەر کات پێویست بوو لەگەڵ هاوتاکەی لە دەسەڵاتی فیدراڵی هەماهەنگی بکات بۆ گونجاندنی ڕێوشوێنەکانی پاراستنی بەرهەمی خۆماڵی هەرێم لەگەڵ ڕێوشوێنە فیدراڵییەکان. دووەم، هەموو دەروازە سنوورییەکان پابەندی جێبەجێکردنی بریارەکانی پاراستنی بەرهەمە خۆماڵییەکانن، چ لەلایەن دەسەڵاتی تایبەتمەندی فیدراڵی دەرچووبن یان لەلایەن دەسەڵاتی تایبەتمەندی هەرێم و لە کاتی ناکۆکی لە نیوانیاندا کام ڕێوشوێن توندتر بێت ئەوە جێبەجێ دەکرێت بە مەرجی بەجێنەهێشتنی کاریگەری نەرێنی لەسەر بەکاربەرانی هەرێم. سوپاس. بەڵێ سوپاس. بەڵێ کێ ئەیەوێ قسە لەسەر ئەو مادەیە بکا؟ بەڵێ کاک لوقمان و کاک کاروان و کاک بەختیار. بەڵێ کاک بەختیار فەرموو. زۆر سوپاس بەڕێز جەنابی سەرۆکی پەرلەمان مادەی دووەم دەروازە سنوورییەکانی عێراق یان ی کوردستان ئیلزام ئەکەت کاتی دەعمی بەرهەمەکی خومالی بکرێت یاسا یا ئیجرائاتی یاسایی لەگەلی وەربگرێت. بەڵێ. لێرە نویسرایە ئەگەر تەعارز کرا بەینی یاسای کوردستان و یاسای عێراق ئەو یاسای توند بەکار دەینن. ئێستا گەر بەرهەمەک عێراقی قەبولی ئەکە داخلی عێراق ببێت و کوردستانیش دەلێت ئەمن قەبول ناکەم ئێمە لە خالی سنوری کنترۆلی ئەکەن ئەدی ئەو بازگاکانی بەینی ئێمە و عێراق دەبێت مولزەم ببێت ئەویش ڕێگری لێ بگرێت چەندە مادەی 24 ی دستوری عێراق دەلێت هەموو بزایع و تەنەقولات بەینی ئەقلیم و محافەزاتی عێراق دەوێت سەربەست بت مادەکی دستوریە بەس کەتینە لە ئەمری واقع چیدا دەوێت جێبەجێ بکەن لەبەر ئەو یاسایە پێم باشە هەموو دەروازە سنوریەکان و بازگەکان پابەند دەبن بە جێبەجیکردنی بریارەکانی پارستنی بەرهەمی خۆمالیەکان. زۆر بەڵێ سوپاس. زۆر سوپاس. کێی تر ئەیەوێ قسە بکا؟ کاک عەلی تۆ ئاخر کەس قسە بکە باشە بۆی ئەگەر پرسیارێکیش هەبوو جواب دەیتەوە. بەڵێ کاک لوقمان. کاک دابان تۆش بنووسی بەسەر چاو. زۆرم حەیف. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی 21، وەزیر بە ڕەزامەندی ئەنجومەنی وەزیران دەتوانێت هەر کات پێویست بوو لەگەڵ هاوتاکەی لە دەسەڵاتی فیدراڵی هەماهەنگی بکات. لە ڕاستیدا لە ساڵانی ڕابردوودا ئێمە ئەزانین لە کاتی پێگەیشتنی بەروبوومی خۆماڵی ناوخۆیی هەرێمی کوردستان زۆر جار بە بەردەوامی ڕێگری کراوە کە ئەو بەرهەمە بگاتە ناوەڕاست و باشووری عێراق کە ئەمە زیانی زۆر زۆری بە بەروبوومی ناوخۆ و بە بە جوتیارانی هەرێمی کوردستان گەیاندووە بۆیە پێویستە ئەم مادەیە وا لێ بکرێت کە حکوومەتی فیدراڵی ڕێگری نەکا ئێ مادام ئێمە لە چوارچێوەی وڵاتێکین و دەسەڵات دەوڵەتی فیدراڵی نابێ حکوومەتی فیدراڵی ڕێگری لەوەی بکا کە بەروبوومی ناوخۆیی جوتیارانی هەرێمی کوردستان هەناردەی ناوەڕاست و خواروی عێراق بکرێ. زۆر سوپاس، بەڵام پەرلەمانی کوردستان ناتوانێت حکوومەتی ناوەندی ئیلزام بکا و ئەم مادەیەش بە تەنها بۆ دەروازە سنووریەکانی هەرێمی کوردستانە و بە دیاریکراوی هەردوو بڕگەکە ئێمە بۆیە دامانناوە بۆ ئەوەی ئەگەر کێشە دروست بوو وەزیری تایبەتمەند سەڵاحیەتی هەبێ بە ڕەزامەندی ئەنجوومەنی وەزیران خۆی لەگەڵ ڕێوشوێنە عێراقیەکان بگونجێنێ. دووەمیش ئەو ماددە پرۆتۆکۆڵی ئەو ماددەیە کە لە پرۆتۆکۆڵی هاوبەشی هەردوو حکوومەت ئیمزا کراوە بۆ بەڕێزتانم خوێندەوە کە ئەڵێ ئەبێ ڕێوشوێنە توندەکە جێبەجێ بکرێ. ئێمە یەک ئیزافەی بۆ بکەین بە مەرجی بەجێنەهێشتنی کاریگەری نەرێنی لەسەر بەکاربەرانی هەرێم لە ڕووی نرخ و کواڵیتیەوە. ئەو کاتە ڕەنگە ئەو کێشەیەشی کە ئاشنا خان باسی کرد چارەسەری بکا. یانی ڕێوشوێن وەرەگرین بە مەرجێ کاریگەری نەبێ لەسەر موستەهلیکی هەرێمی کوردستان نە لە ڕووی نرخەوە نە لە ڕووی کواڵیتیەوە. ئەگەر ئەوە چارەسەری کرد نازانم ڕەئیەکە. بەڵێ کاک دابان. کاک عەلی گیان وەرتگرم ئاخ. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەوەی کە لە پێشووترا سەبارەت بە نرخەکە کاک عەلی وتی ئەوە دیوێکێتی ئەوە هەموو دیوەکەی نییە چکە مەرج نییە هەموو بەرهەمێک بە گومرگ حەل بکرێ و مستەوای بەرهەم هەیە هەر قەدەغەیە بێت یانی هەر هاوردە بکرێ ڕەنگە وای لێ بێ و تەواو پاڵپشتی قسەکانی ئاشنا خان ئەکەم لەگەڵ ئەوەی کاک کاروان ئەچکە ئێمە مەعامیلی گەورە لە پێشەوەی دروست بکرێ ئەوانەی پترۆکیمیاویات ئەوانەی چیمەنتۆ کە هەر مەمنوعە بێ ئێ سەرباری ئەوەی کە حکومەت دەعمی هەیە بەڵام هێشتا نرخەکەی گرانە ڕەنگە لە دەرەوە بێ هەرزانتر بکەوێ ڕەنگە سبەینێ مەعمەلی پاتری دروست بکرێ وە پشتیوانی قسەکەی جەنابتەکەم بۆ ئەوە ینم وەرگرت بۆ ئەوەی کە ئەوە جێی بکرێتەوە یانی لێکەوتەی خراپی لەسەر بەکارهێنەران نەبێت لە ڕووی نرخەکەوە ئەو لێرە جێ بکرێتەوە زۆر زەرورە زۆر سوپاس. سپاس بۆ بەڕێزت. کێ ماوە؟ کە دکتۆر محێدین و کاک کاروان. بەڵێ کاک دکتۆر. بەڕێز سەرۆکی پەرلەمان، قسەی من لەسەر بڕگەی دووەمی مادەی 21 کە لە دەروازە سنوورییەکان پامەدی جێبەجێکردنی بڕیارەکانی پاراستنی بەرهەمە ناوخۆیەکان خۆماڵیەکان دەبن. بەڵێ. لە حالەتی تەعاروز ناکۆکی لە نێوانیاندا کامەی توندە ئەوە جێبەجێ دەکرێت. بالضبط. بەس لە دەستوری عێراقی ئاماژەی بۆ کراوە ئەولەویەت لە بۆ قەوانینی هەرێمی کوردستانە. ئێمە یاسایەک دەردەکەین ئەو یاسایە دەستور ڕێگەی بەمە دایە یاساکەی خۆمان جێبەجێ کەین ئەگەر هەمان هاوتای یان هاوشێوەی یاسایەک لە ئەوەی عێراقیە بوو. ڕەنگە ئەو توندکردنە زیان بە حەتمەن کە ئیجرائات توندتر دەبێت ڕەنگە گومرگەکەی زیاتر بێت ڕەنگە کاریگەری لەسەر بەکارهێنار یاخود مستەهلیکی خۆمان هەبێت بۆیە ئەم پێم وایە ئەوەی ئەو دەستەواژەی لا بن چکو ئەولەویەت لە دەستوری عێراقی دراوە بە قەوانینی کوردستان وەکو هەرێمێکی فدرالی کە یاسای خۆ هەبێ ئەگەر دوو یاسامان هەبوو لە عێراق و لە کوردستان ئەگەر ئی کوردستان جێبەجێ کرد نەک ئەوەی عێراقی جێبەجێ کرد زۆر سوپاس. دروستە خۆی ئەولەویەت بۆ قانونەکانی هەرێمی کوردستانە بەڵام ئەمە بەس وەرگرتنی ڕێوشوێنە و پرۆتۆکۆڵێکیشە ئیمزایان کردووە هەردوو وەزارەت ئیمزایان کردووە یانی هەردوو وەزارەتی هەردوو حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی فیدراڵی ئیمزایان کردووە ڕەنگە ڕێوشوێنەکەی کە حکوومەتی عێراق وەریەگرێت توندتر بێ لەو ڕێوشوێنەی کە بە گوێرەی قانونی ئێمە و ئێمە وەرمان گرتووە ئەبێ ئەوەی عێراق جێبەجێ کەین چونکە ئەوە ئەو کاتە بۆ هەموو عێراقە. ئەم مادەیە مادەیەکی خۆپارێزیە بە تەنها بۆ ئەوەی تووشی یانی وەزارەتی بازرگانی تووشی تەعاروز نەبێ لەگەڵ هاوتا عێراقیەکەی سەبارەت بە تیجارەی دەولی یانی مادەیەکە زۆر خۆش نییە زۆر لە دڵەوە نزیک نییە بەڵام مەنتقیە یانی ناچاریە بەڕاستی و داوای خۆشیانە بە ڕەسمی هاتن داوایان کرد کە ئەوان ئەگەر ئەوە دانەنرێ کە لە پرۆتۆکۆڵەکە ئیمزایان کردووە ئیشکالێتیان بۆ دروست دەبێ و ڕاستیش ئەکەن. ئاخر ئێمە دامان ناوە قەیدی لەسەرە ئەڵێ بە مەرجی بە جێ نەهێشتنی کاریگەری نەرێنی لەسەر بەکاربەرانی هەرێم. توندەکە کاتێ جێبەجێیەکەین کە زەرەری بۆ بەکاربەری هەرێم نەبێ. ئەوەشی کە وتمان لیژنەکان با بۆ خۆیان دراسەی کەن مادەیە زیاکەن یا هەر لێرەیا ئیزافەیەک ئەکەن کە زەرەری نەبێ نە لە ڕووی نرخەوە نە لە ڕووی کواڵیتیەوە. هەر هەموو فکرەکان مەتڕەحە. وەڵا ئیتر بۆ هەرێمە بۆ هەرێمە ئەگەر بوعدی دەس بوعدی سیادی نەبوو ئەم بابەتە بوعدی سیادی هەیە ئیحتیرام گرتنی بوعدە سیادیەکەی بەڵێ کاک کاروان دوای ئەوە کاک عەلی ئەگەر. بەڕێز سەرۆکی پەڕلەمان لە پێشەشیدا تەییدی ئەوە دەکەم کە لە کۆتایی ئەمە زیاد بکرێ بە جێنەهێشتنی کاریگەری نەرێنی لەسەر بەکارهێنەر لەڕێی لە چوارچێوەی نرخ و کواڵێتی. تەرکیزکردنەوە لەسەر ئەمە زۆر زۆر مهیمە، بەبێ ئەم دوو وشەیە ڕەنگە کێشەمان بۆ دروست کا. یەکەم، دووەم، هەر لەبەرئەوەی کە پرۆتۆکۆڵێک ئیمزا کراوە، واژۆ کراوە لە بەینی هەردوولادا، من پێم وایە ئەمە بەڕاستی بیانوو نادا بەدەستەوە بۆی کە ئەم ئەم بڕگەیە وجودی هەبێت. ئەم بڕگەیە هەم لێکەوتەی یاسایی هەیە، هەم لێکەوتەی ئیقتسادیشی هەیە. وەکو بەشێک لە برادەرانیش ڕوونیان کردەوە. ئەمە کە ئەوەی کاک دکتۆر محێدینیش باسی کرد زۆر تەواوە لە کاتدا کە بەریەککەوتن ئەگەر ئەگەر سیادی نەبێ پرسەکە بەریەککەوتن لە بەینی قانونەکانی هەرێم و حکومەتی فیدراڵی هەبێت ئەولەویەت بۆ حکومەتی هەرێمی کوردستان چونکە ئێمە خۆمان دەستور ڕێگەی پێداوین قانونمان هەبێت. بۆ من لەبەر واژۆکردنی پرۆتۆکۆڵێک لە یاسایەکدا ئەمە جێگیر بکەم کە بەرهەمە خۆماڵەکەم بەو شێوەی لێ بکرێت. لە لە ڕاستیدا ئەم پێ پێشنیاز دەکەم کە ئەم بڕگەیە بە تەواوی لاببرێت چونکە بەڕاستی زیادەیە و مادەم لە پرۆتۆکۆڵەکەش هەیە ئیعتیادیە و دووەمینیشیان قانون لە ڕێگەی قانونەوە ڕێنمایی دەردەکرێت یانی ئێمە مادەم قانونەکانی خۆمان هەیە حەتا ئەگەر بێت و ئەومان زەرفی مشەدەدەشی هەبێت زۆر زۆر ڕێوشوێنەکانیشیان توند بێت پێم وایە ڕێگر نیە لەوەی کە ئێمە قانونەکانی خۆمان ڕێنمایی پێ دەربکەین و خاڵە سنوورەکانی خۆشمانی پێ بپارێزین. بۆیە پێشنیاز دەکەم ئەم بڕگەیە بە تەواوی لابردرێت چونکە هەم کێشەی یاساییمان بۆ دروست دەکات هەم کێشەی ئیقتسادیشمان بۆ دروست دەکات. زۆر سوپاس. زۆر سوپاس. ئاخر مەسەلەی فەرزی گومرگ لە ئیختساساتی موشتەرەکەیە. کە لە ئیختساساتی موشتەرەکە بوو ئەبێ مادەیەک دابنێین بۆ هاوئاهەنگی لە زمنی ئیستا سەلاحیاتی حەسری حکوومەتی هەرێم بە نەک یانی موشتەرەکە نەبا ئەمانتوانی ئەو فەقەرە ئەو بڕ مادەیە دانەنێین و ئێمە ئەوەشمان بۆ ئیزافە کردووە کە زەرەری بۆ بە کاتێ ئامادەین کە توندەکە جێبەجێ بکەین کە زەرەری بۆ بەکاربەری هەرێمی کوردستان نەبێ قەیدەکە دانراوە بەڵام ئەو ئیتر دواجاریش پەرلەمان بڕیارەدا. کاک عەلی فەرموو. بەڵێ بەڕێزان من حەزەکەم تەرکیز کەن لەسەر ئەمە لە سەرەتاوە کە من وتم ئەم مەترسیە گەورە هەبوو بۆ زانینتان 60% بۆ 70ی بەرهەمی مەعاملەکانی هەرێمی کوردستان بۆ ناوەڕاست و خواروو ئەچێ 70%ی بەرهەمە کشتوکاڵیەکان بۆ ناوەڕاست و خواروو ئەچێ ئەگەر ئێمە بەپێی ئەم یاسا حیمایە دانێین لە خاڵە سنووریەکانی خۆمان و ئەوان داینەنێن هەم مەعامل و هەم کشتوکاڵی ئێمەش تووشی داڕووخان ئەبێ و ئەشتوانرێ یەکێ لە بڕوا لە دەروازەکانی خوارووە بەرهەمەکە بێنێ و بیێنێ بۆ ئێرە و ئێرەش غەرق ئەکا. بۆیە گرنگ بوو قاعیدە تەشریعیەکە یەک قاعیدە بێ و پێکەوە قەرار بدرێ لە ئەوەی کە مەنعی بابەتێ بکرێ یا گومرگ زیاد کا. ئەگەر ئێمە لێرە ئەم قانوونەمان هەبێ سەت جار بڕیاری لێ بدەین عێراق ئەو بڕیارە جێبەجێ نەکا و بڵێ ئیلتیزام ناکەم بەم قانوون و قەرارەوە و خۆم هەمە، دڵنیابە لەوەی ئیستیفادە ناکرێ لەم قانوونە بە زەرەر ئەکشێتەوە. بۆیە من ئێسەش پێداگیری لەسەر ئەوە ئەکەم لە عەمەلیشا هەمووتان ئەیان ئەیبیننەوە ئێمە تەماتەمان هەیە ئەگەر ئەوان مەنعی تەماتە نەکەن تەماتەی ئێمە ئینهیار ئەکا. ئایا ئێمە بە قانوونێکی خۆمان ئەتوانین لەسەر ئەوان قەدەغەی کەین؟ بە دڵنیاییەوە ناتوانین. ئەم قانوونە تەنیا بۆ حدوودەکانی هەرێمە و بە حدوودەکانی هەرێم ئێمە ئێستا ناتوانین مەنعی هێنانی بەرهەمی دەرەکی بکەین بۆ ناوخۆی هەرێم. بۆیە هیوادارم ئەم بابەتە بە گرنگترەوە لێی بڕوانێ. من لە هەموو کەس زیاتر حەزەکەم هەرێمی کوردستان قانوونی خۆی هەبێ. بەڵام ئەمە واقعێکە کە سیستەمی گومرگ و سیاسەتی گومرگی و ئەو تێکەڵە لە بەینی ئێمە و عێراقا سەپاندوویەتی لەسەرمانە. دڵنیابن لەوەی ئێستە عێراق مەنع لەسەر هەندێ بابەت لابا هەرچی مەعاملی کوردستانە داخرێ. بۆ زانینتان لە ساڵی 2013 وە بۆ ئێسە 65% ی مەعمەلی کوردستان داخراوە. 65% ی مەعمەلی کوردستان داخراوە، بەشێکی تریشی لە کار ناکەن، ئەمە ئاماری وەزارەتی پیشەسازییە و کشتوکاڵیش ئەگەر وا بڕوا بەرەوی نەچێ. بۆیە هیوام وایە ئەمە بە نەزەری ئیعتیبار وەرگرن، بابەتەکە ئەوە نییە یەکێ حەزی لە قانوونی عێراقە و یەکێ حەزی لە قانوونی کوردستانە، بابەتەکە ئەم ترسەیە. بەڵێ سوپاس. ئیزافەتان نییە کاک بژار جەنابت؟ باشە. مادەی 22. بەڕێز سەرۆکی پەرلەمان مادەی 22، وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو بەبێ ئەنجامدانی ڕێکارەکانی پێشکەشکردنی داوا و لێکۆڵینەوەی تایبەت بە پیادەکاری زیانبەخش بە مەبەستی جێبەجێکردنی سیاسەتی بازاڕکاری بازاڕکاری وەزارەتەکە و پاراستنی بەرهەمی کشتوکاڵی خۆماڵی لە وەرزی پێگەیشتندا بڕیاری قەدەغەکردنی هاوردەی بەرهەمی دەرەکی یان بە هەماهەنگی لەگەڵ وەزیری دارایی و ئابووری بڕیاری زیادکردنی ڕەسمی گومرکی دەدات. ئەگەر بەرهەمێک بێ پاساو زیاد هاوردە کرابیت و کاریگەری نەرێنی ڕاستەوخۆی لەسەر بەرهەمە خۆماڵیەکان هەبێت لە وەرزی پێگەیشتندا. بەڵێ بەڕێزان ئەمە سەڵاحیەتێکی وەزارەتی کشتوکاڵە لە قانونی ژمارە چواری ساڵی 2008 و لە بەرەو ئەنجومەنی وەزیران داوایان کردووە کە ئێمە گونجاندن لە نێوان سەڵاحیەتی هەردوو وەزیرەکە بکەین ئەو مادەیە دانراوە. بەڵێ سەرچاو کاکەکە. جارێکی تر یەک تۆز لێ گەڕێ کەسەیە مایکەکەی ئیشکە بەڵێ فەرموو مایکەکەی کاک فەیسەڵ بەکاربێنە. بەڕێز سەرۆکی پەڕلەمان، دووبارە من هەمیشە تێبینیم لەسەرەوە هەیە کە ئێمە قانون بۆ ڕۆژێک و دوو ڕۆژ دەرناکەین. هەر لەبەرئەوەی کە ئەنجومەنی وەزیران تێبینیەکی هەیە لەسەر ئەم بابەتە و لێرە ئێمە بێین تەوازنێک لە بەینی دوو وەزارەت ڕابگرین لە پێناوی کۆمەڵێک پرسی تر کە ڕەنگە پەیوەست نەبێ بە پرسی یاساییەوە. ئێمە ناکرێ وەکو پەرلەمانی کوردستان بچینە ژێر باری ئەم بابەتەوە. پێم وایە ئەمە سەڵاحیەتی ئەنجومەنی وەزیران خۆیەتی. دانانی ڕسومات و دانانی باج ئەمە پرسێکی زۆر زۆر گرنگە. بە نەتیجە پەیوەستە بە ئەنجومەنی وەزیرانەوە. ناکرێ وەزیری کشتوکاڵ بە تەنیا سەڵاحیەتی ئەوەی هەبێت و لە بە هەماهەنگیش بێ لەگەڵ وەزارەتی دارایی. بۆیە من پێشنیاز دەکەم هەر لەبەرەوەی کە خۆیان چەند پێشنیازێکیان هەیە ئێمە لە پەرلەمانی کوردستان بە شێوەیەک یاساکان دەربکەین کە لە مەسڵەحەتی گشتی بێ و دوو ساڵ تر ناچار نەبین بە هەموارکردنەوەی پرۆژە یاساکە یاخود ئەو کات کە دەبێ بە یاسا. زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. کاک هەڵکەوت فەرموون. بەڕێز سەرۆکی پەڕلەمان، لە بیدایەتی دانیشتنەکەمانەوە کە ئیمڕۆ قسەی لەسەر کراوە باسی هەناردە و هاوردەکردن دەکرێ. بەڕێز زۆربەی کات کە عەلی حەمە ساڵح باسی خەیار و تەماتە و هەندێ شتی کرد کە لە کاتی خۆیا ئەگەر هاتە بەر و بەرهەم هی ناوخۆ هی دەرەوە بە بڕیاری وەزیر داخرێ. ئیمڕۆ لە کوردستانا ئەگەر بێینە سەر بەروبوومێکی کشتوکاڵی ئەویش هەر لە بواری کشتوکاڵیایە هەرچەندە بواری پەلەوەرییە ئیمڕۆ گەورەترین زیان لە کوردستانا بواری پەلەوەری ئەو کەوانەی کە خاوەنی کێڵگەی پەلەوەرین زەرەرێکی زۆریان کردووە لە ڕووی زیانەکانیانەوە یان لەو لە ڕووی ئەوەیەوە کە لە مادەی 22 بە زەقی ئیشارە دەدا ئەو خاڵە ئەگرێتەوە ئەگەر بێت و ئێمە بە بەردەوامی لە بواری پەلەوەری کشتوک پەلەوەریە زیاتر 100% دابین کراوە بۆ کورد یانی کوردستان دابین نەکا پەلەوەری خۆمان بەڵام بۆ رێگە ئەدرێ خەیار نەیەت لە کاتی پێداویستیا بۆ رێگە ناگرن لە کاتی هەموو کاتێکا ئێمە بە دڵنیایەوە بە دڵنیایەوە 100% دابین ئەکەین کوردستان یانی پرۆژەی پەلەوەریەکان بۆ رێگە ناگرن لەوەی کە لە دەرەوەی لە تورکیاوە و لە ئێرانەوە ئەوانە بێ ئیسا هەمووی بەڕێی قاچاخەوە داخڵی کوردستان دەکرێ زۆر بەڵێ سپاس. سپاس کە ئەم یاسایە دەرچوو بەڕێزت ئەندامی پەرلەمانی موتابەعە بکە کە زانیت قانونەکە جێبەجێ نابێ یەکسەر بڕۆ بۆ وەزیری کشتوکاڵ بڵێ یا قسەی لەسەر بکە. سپاس بۆ بەڕێزت. مادەی 23. سەرۆکی پەرلەمان گەز یەک مداخلە. بەڵێ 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 فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان ئەم مادەی 22 تێک دەگیرێت لەگەڵ یاسای فیدرالیەکانی ژمارە یانزەی ساڵی 2010 ی هەموارکراو، بۆیە دەبێ ئەو لێژنە بەڕێزە پێداچوونەوە بکەن و داڕێژتنەوەی بۆ بکەن. چیە چیەکە یەک تخوا کاک بژار تەرکیز کەی بزانە کاک تۆ دەڵێ چی بیڵێ بۆی گوێمان لێ بێ. بەڵێ مادەی 22 تێک دەگیرێت لەگەڵ یاسای فیدرالی ژمارە یازدەی 2010. بۆیە ئەگەر ئەو برا بەڕێزانە مهتەم و موختەسن باشتر لەوانەیە تێی بگەن. ژمارە یانزەی ئەمن ساڵی لەوانەیە وەکو 2010 دەقیق بەڵێ. ناوی چیە یاساکە؟ یاسای هەموارکراو، یاسای فیدراڵی هەموارکراو. ئاخر باسی چیەکا؟ قانون حمایة المنتجات الوطنیە؟ بەڵێ. لە چیا تەعاروزەکە؟ لەوە تەعاروز دەکا گەر کاک کۆسەر، کاک بژار کۆسەر گەر وا بێ ئەو زیاتر تەوزیحات بدا بەڕاستی دەقەکەم لا نییە بەڵام ئەوە ڕێک پێچەوانەیە. بەڵێ. سوپاست دەکەم. بەڵێ سوپاس. مادەی 23. بەڵێ. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی 23. دامەزراوە و فەرمانگە و کۆمپانیاکانی کەرتی گشتی لە گرێبەستەکانی کڕین و گرێبەستی پڕۆژەکاندا پشت بەو بەرهەمە خۆماڵیانەدا دەبەستن کە لەگەڵ پێودانگ و خەسڵە داواکراوەکاندا هاوتان، لەلایەن بەرهەمهێنی ناوخۆییەوە بەرهەم دەهێنرێت. زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. مادە 23. باس لەوەکا کە فەرمانگەکان و دەوائیر و دامەزراوەکان ئەگەر بەرهەمی خۆماڵی هەبوو بەو کواڵیتیەی کە پێویستیانە بەرهەمی خۆماڵی بەکاربێنن. کاک دابان، کاک تۆر محێدینیش. بەڕێز سەرۆکی پەڕلەمان، من لە کاتی خۆیا وەرنەگیرام، ئەو قسەی مامۆستا مەلا عوسمان زۆر دەقیقە، ئەو قانونەی حکومەتی عێراقی بۆ ماوەیەک حکومەتی هەرێمی کوردستان بەبێ نافیزبوونی لە پەڕلەمانی کوردستان ئیشی پێکردووە و ئەو بڕگە و فەقەرانەی لە وەزارەتی سناعە لە خولی پێشووەوە لە وەزارەتی دارایی و ئەنجومەنی وەزیران کۆمەڵێ ئیشیان پێکردووە کە خیلافی زۆر گەورە بوون، بازێکیان هی ئەوە بوو بدرێ بە مەحکەمە، ڕەنگە نازانم تا ئێستا بەرکارە یان نا، بەڵام پاڵپشت بەو قانونەی عێراق مەجموعەیەک شتیان لە دەرەوە هێنابووە ژوورەوە، لەوانە بۆ نموونە بۆ ئینتاجی مەعاملی چپسی پەتاتە یانی مەعمەلەکە بایی 300 هەزار دۆلار بوو، بایی 3 ملیۆن دۆلار ڕێک بە پاڵپشتی ئەو قانونە پەتاتەی نەخۆشیان هێنا بۆ ناو هەرێمی کوردستان و ساغیان کردبووە، ڕەنگە مەبەستی مامۆستا مەلا عوسمان ئەوە بێ. دەست خۆش زۆر سوپاس. 24. بەڵێ. مادەی 24. یەکەم، ئاشکراکردنی زانیارییە نهێنییەکانی تایبەت بە لێکۆڵینەوە و ڕێکاری و ڕێوشوێنەکان لەلایەن کەسانی پەیوەندیدار و فەرمانبەرانەوە قەدەغەیە. دووەم، سەرەڕای هەر سزایەک کە لە یاسا بەرکارەکاندا هەیە، هەر فەرمانبەرێک یان هەر کەسێکی تر سەرپێچی حوکمی بڕگەی یەکەمی ئەم مادەیە بکا بە پێبژاردنێک سزا دەدرێت کە لە 10 ملیۆن دینار زیاتر نەبێت و لە 20 ملیۆن دینار لە 10 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 20 ملیۆن دینار زیاتر نەبێت. بەڵێ کاک شێخ زاهیر، کاک تۆر ئیسماعیل، کاک شێخ زاهیر فەرموو. بەڵێ کاک ڕزگار. بەڕێز سەرۆکی پەرلەمان، بڕگەی یەکەم ئەم پێشنیاز دەکەم بەو شێوەی لێ بکرێت. درکاندنی هەر زانیارییەکی نهێنی کە تایبەت بێت بە لێکۆلینەوە، لە جیاتی ئەوەی ئاشکراکردنی زانیارییە نهێنییەکان، درکاندن بەکاربێ و ڕێکاری و ڕێوشوێنی لەلایەن کەسانی پەیوەندیدار و فەرمانبەرانەوە قەدەغەیە، قەدەغەکەش بکرێتە تاوان، وابزانم افشاء الاسرار تاوانە پێم وابێ بکرێتە تاوان نەک قەدەغە بێ. دوو، سەرەڕای ئەو سزایەی کە لە یاسا بەرکارەکاندا هەیە، هەر فەرمانبەرێک یان هەر کەسێکی تر سەرپێچی حوکمی بڕگەی یەکەمی ئەم مادەیە بکات، بە پێبژاردنێک سزا دەدرێت کە لە 10 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 20 ملیۆن دینار زیاتر نەبێت. ئەوەی بۆ زیاد بکرێت بە یەک لەو عقوبانە، بإحدى هاتين العقوبتين. زۆر سوپاس. ئێ خۆی هەر یەکە بەس حەدی ئەقسا و ئەدنای هەیە. یان یەک نەک هەردووکی یەک یەکەکیان. ئاخر هە بە هەردووکی بکرێ هەردووکیان یان یەکەکیان بێت یان بەپێی تاوەکە درکاندنی مەعلوماتەکە. بەڵێ سوپاس. زۆر سوپاس. بەڵێ سوپاس. کاک ڕزگار. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی 24 باس لەوە ئەکات کە پێبژاردن بۆ کەسانە دانرێت کە سەرپێچی بکەن، بەڵام ئەو سەرپێچیانەی کە مەسەلە ئەکرێت لە خاڵە سنووریەکانا زیاتر ئەکرێت و ئەو بەرهەمانەی کە داخل ئەکرێت بەداخەوە دەهێنرێتە ناو هەرێمی کوردستان و لێرە دەکرێتە ناو با بڵێین پاکەتی خۆمانیەوە بە با بڵێین بە بەرهەمی ناوخۆیی دەفرۆشرێت، ئایا چارەسەر بۆ ئەوە چییە؟ سپاس. بەڵێ سپاس. فەرموو کاک دکتۆر. بەڵێ. بەلێ سەرۆکە پەرلەمانێ من دوو تێبینیێ تەین دبێژتن ئاشکراکردنا زانیاریە مەعلومیات تاوانە یان قەدەغەیە ئیحتیمال ڤێرێ هەی فەسادەک ئەت لێکۆلینێ دا هەبیت مومکنە دیارەکردن و ئاشکراکردنا وێ مەعلومێ وێ زانیاریێ دەبیتە قەتعە و ڕێبرین شوێ فەسادێ شبەرەندێ ئەز بێژم ئەڤە بێتە ئیضافەکردن بە ڕەچاوکردنی مادەی 16 لە یاسای مافی دەستکەوتنی زانیاری ژمارە 11 2013 چونکە گەر ئەوە تێدا بیتن موەزفێک ببینێت ئیحساس بکەت شتێکی فەسادێک تێ هەیە با ئاشکرا بکەتن دا ڕێگا لە فەساد بگرێتن. ملاحەزات دووەم یا دوویێت بێشتن سەرەڕای هەر سزایەک کە لە یاسا بەرکارەکاندا هەیە بمعنى يعاقب بعقوبتين ئەوش مخالفی قانونە نابێت يعاقب بعقوبتين نص عربي ترجمة موافق نەبوویە نص عربي چی ئەڵێت مع عدم الإخلال بأية عقوبة أشد يعاقب یانی ئەبێت ئەوە بێتە چاککردن یان نا ئەو عقوبەش لەگەل ئەوەش ئەوە دەبیتە دوو عقوبە لەسەر یەک تاوان و ئەوە نە دروستە شتێکی نە قانونیە. بەڵێ. سوپاس. کاک تۆربژار لێرە قانونی انضباطی مۆزەفین ناگرێتەوە؟ فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئێمە لە لژنەی یاسایی پشتگیری ئەوە دەکەین کە ئامادە بەم وەک خۆی بمێنێت، چونکە دەڵێت سەرەڕای هەر سزایەک کە لە یاسا بەرکارەکاندا محتەمەلە یاسای انضباط موظفین بێ و جگە لەمەش پرسەلەی دەرخستنی نهێنییەکان ئەمەش هەم تاوانە افشاء الاسرار. جا لەبەرئەوە ئەگەر ئێستا بڵێن وەکو کاک شێخ گوتی ئەگەر بڵێن هەردوو زۆرە با یان ئەو سزای تر بێ یان ئەو ئەم غەرامەیە بێ فەرەزان مەسەلەن لە یاسایی تردا سزاکەی کەم بێ یعنی ئێستا گەر لێرە ئەم غەرامەیە هەلبگرین کەواتە ینی عقوبەکەی زۆر کەم دەبێ دواتریش نابێتە ینی ڕەدع و ڕادع دروست نابێ لەبەرئەوە وەک خۆی بمێنێت باشترە چونکە موحتەمەلە لە یاسایەکی تردا هەبێ بەڵام. ئەگەر لە عقوبەکەی گونجاو نەبێ لە یاسا بەرکارەکانی تردا، کەواتە بۆ ئەوەی ئەم تووشی ئەم غەرامەیە بێ. زۆر تەبیعیە، زۆر تەبیعیە، زۆر تەبیعیە کە عقوبە هەیە، مەسەلەن زیاتر لە قانون عقوباتدا زۆر مادە هەیە دەڵێت مەسەلەن بە حەبس و بە عقوبەیەکی تر، یعنی ئەوە نییە دەڵێت یەک عقوبە کافی بێ. بۆ توند نییە؟ سەرەڕای هەر سزایەک کە لە یاسا بەرکارەکاندا هەیە، سەرەڕای ئیضافەتەن. ڕاستە، بەڵام ئەگەر قانون نزی. کاک تۆر عەرەبیەکە چیەڵێ بە دیاریکراوی؟ یعنی مع عدم الإخلال، یعنی ئەویش وەردەگرێ. بزانین. ئێمە دەتوانین بۆ عقوبە ئێمە مشەرعین پەرلەمانی کوردستان دوجار بریا قرار یعنی خاوەنی قسەی خۆیە، بەڵام مەسەلەن فەرەزەن ئەم دەڵێن لە چوارچێوەی قانون انضباطی موظفین مەسەلەن تەوبیخ هەیە، ئینزار هەیە، قەتع ڕاتب هەیە و زۆر سزای تریش هەیە، یعنی ئەوە کافی بێ ئەگەر ئەو سزایە وەری گرت ئەم غەرامە لەسەر فەرز نەکرێ. مهم. بەس بە نسبەت مۆزەفەوە، بە نسبەت مۆزەفەوە هیچ عقوبەیەکی جەزایی ڕێگر نییە لەوەی کە عقوباتانە بدرێ کە لە قانونی انضباطی مۆزەفینە هاتووە، فەرقی هەیە لەگەڵ هاوڵاتی اعتیادیە. دوایی پیا ئەچینەوە بزانین قابیلە بۆ پیاچوونەوە. بەڵێ. بەڕێز سەرۆکی پەرلەمان. بەڵێ. بەڕێز سەرۆکی پەرلەمان. کاک شێخ زاهیر بەڵێ. دەکرێ ڕوونکردنەوە بدەم؟ بەڵێ بەڵێ دەکرێ بەڵێ. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە خالی یەکەم باس لەوە دەکات ئاشکراکردنی هەر نهێنیەک، ئاشکراکردنی هەر نهێنیەک لە قانونی عقوباتی عێراقی تاوانە، قەدەغە نییە، قەدەغە جیاوازە لە تاوان. کەواتە ئەو خالی دووەم دەگەڕێتەوە سەر خالی یەکەم، بڕگەی یەکەم کە عقوبەکە درا، ئێستا عقوبەکە حەبسە، سزنە، بە چ شێوەکە ئەوە دەبی بنووسرێ بإحدى هاتين العقوبتين، بە یەک لەو عقوبانە، نەک هەردووکی لەسەر جێبەجێ بکرێ. سوپاس. بەڕێز سەرۆکی پەرلەمان، منیش لەگەل ڕێی کاک شێخم، ئەم قەدەغەیە لێرە پێویست ناکات، خۆی تاوانە، یانی لە قانون عقوباتدا ئەمە تاوانە و باس کراوە. بەڵام بڕگەی دووەم ئێمە لەگەل ئەوەین ڕاپۆرتەی وەک خۆی بمێنێت لە ڕاپۆرتەکەماندا. بەڵێ زۆر سوپاس. حوکمە کۆتایەکان؟ بەڵێ حوکمە کۆتایەکان، مادەی 25، وەزیر بە هەماهەنگی لەگەڵ وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو و وەزیری دارایی و ئابووری ڕێنمایی پێویست بۆ ئاسان جێبەجێکردنی حوکمەکانی ئەم یاسایە دەردەکات. بەڵێ. کەسمان نییە؟ بەڵێ دکتۆر ئیسماعیل و کاک مەلا وەیس حەسیبە خان. بەڵێ کاک مەلا وەیس. بەڕێز سەرۆکی پەڕلەمان، لە مادەی 25 پێم باشە داڕشتن ئەو بەو شێوازە دابڕێژرێتەوە، وەزیر بە هەماهەنگی لەگەڵ وەزیرانی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو و دارایی و ئابووری بۆ ئەوەی کورت ببیتەوە، لەبەر ئەوەی وەزیر بە هەماهەنگی ئەو دوو وەزیرەش ئەو ڕێنماییانە دەرەکات، ئاخیرەکەی بکرێت بۆ ئاسان جێبەجێکردنی حوکمەکانی ئەم یاسایە دەردەکات نا دەردەکەن، چونکە وەزیرەکانی تریش هاوکار و هاوبەشن لەگەڵی و زۆر سپاس. ئاخر هیچ ڕێنماییەکمان نیە ئیمزای دوو وەزیری لەسەر بێ زۆر موناقەشەی ئەوە کرا ئیلا وەزیرێک دەریەکا ئەوانی تر بەس تەنسیقی لەگەڵ ئەکەن یانی ئێمە لەناو سیستمی قانونی ئێمە هین ئەوە نیە ڕێنمایی موشتەرەک لە بەینی چەند وەزیرێکا هەمووی ئیمزای کەن زۆر سەیری ئەوەمان کرد بەڵام کە تەنسیقەکەن پێکەوە کۆبنەوە هاوئاهەنگی ئەکەن سوپاس بۆ بەڕێز حەسیبە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە حوکمە گشتییەکان، من پێشنیاری ئەوە کەم جێگۆڕکێیەک لە نێوان ماددەی 26 و ماددەی 25 بکرێ و لە نووسینی ماددەی 26 یش پێویستە لەسەر ئەنجومەنی وەزیران، یانی پێویستەکەی بێتە سەر و لەگەڵ ماددەکە جێگۆڕکێ بکرێ، وابزانم لە ڕووی داڕشتنەوە باش ئەبێ. سوپاس. سەر بەجێیە و ئیلتیزامێکم جا لەسەر ئەنجومەنی وەزیران دروست دەکرێ ئینجا لەسەر دکتۆر ئیسماعیل. بەلێ سەرۆکە پەرلەمانی من دوو تێبینی تین. ئێک ئەز بێژم الڤێرێ مناسبە ئەم بێژین مادەکی ڤێرێ زێدەکەین بەری مادە 25. مشکلە ئیجازە یا ئیستیرادێ گەلەکە خەتەرە و ڤێگەڤێ کێ ئیجازە دەت مدیریەک مدیریەکە عامل تجاري ممكنە هەر مەسئولێک العردەکەی تەلەفۆنێک بکات ئیجازەی بۆ فلانی دروست کە تەواو دروست دەکە ناتوانیت نەوێریت. ئەڵێم لێرە مادەیەک ئیزافە بکەن بێژن مولەتی هاواردەکردن دەسەڵاتی ئەنجومەنی باڵای هەرێم دەبیت. تا بچێکی بەرز ببیتن بتوانیتن یعنی ئیجازە ئیستیرادێ ئەوەژی دەبیتە عاملێک پارێستن بۆ بەرهەمی بێتە ئێدیکردن ئەبە وەکو مادەک زێدە. دیسا بۆ ڕێنماییە وەزیر و ئەوانە هەر ئەڵێن ئەنجومەنی باڵای ئابووری هەرێم ڕێنمایی پێویست بۆ ئاسان جێبەجێکردنی و حکومەکانی ئەم یاسایە دەری دەکات. بەڵێ زۆر سوپاس. لیژنە تایبەتمەندەکان قسەتان هەیە لەسەر ئەوە؟ کاک عەلی. وەڵا بەڕێز سەرۆکی پەرلەمان ئەگەر مۆڵەتی هاوردەکردن بچێتەوە ئەنجومەنی وەزیران عەمەلیەکە زۆر زۆر ڕۆتینات زیاد دەکات ئێستا ئێمە لەگەڵ وەزارەتی پیشەسازی و بازرگانیە قسەمان کردووە لە محافەزاتیش مۆڵەت بدرێ یعنی یەکێ بۆ نمونە بارێکی تەلەڤزیۆنی هەیە لە سلێمانیەوە بۆ بێتە وەزارەت یەک سعات چەند ڕۆژ مامەڵە بکا و تا مۆڵەتی پێدرێ و بارەکە ئەوجا بچواتەوە ئەنجومەنی وەزیران ئێ لەوانەیە تر شتەکە مەوسیم و جەدوای نەمێنێ یعنی بۆ ئەوەی بە بازاڕی بکات ئێوە هەر قورستریشە بێ بەخوا. ئەوانە هەر ساڵ یەک جار کۆبنە. بەڵێ زۆر سوپاس کاک دکتۆر عوسمان سوپاس بۆ بەڕێزت. قسەکانم کرا دەست خۆش دکتۆر. سوپاس بۆ بەڕێزتان. مادەی 26. ئەنجومەنی وەزیران و لایەنە پەیوەندیدارەکان حوکمەکانی ئەم یاسایە جێبەجێ دەکەن. پرۆتۆکۆڵە. فەرموو کاک شێخ زاهیر. بەڵێ بەسەر چاو. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەو مادەیە تۆزێک مەتاتی تێدایە، ئەنجومەنی وەزیران و لایەنە پەیوەندیدارەکان حوکمەکانی ئەم یاسایە جێبەجێ دەکەن، جێبەجێ دەکەن، ئەدی ئەگەر جێبەجێیان نەکرد؟ بۆیە من پێشنیاز دەکەم بەم شێوەی لێ بکرێت، لەسەر ئەنجومەنی وەزیران و لایەنە پەیوەندیدارەکان پێویستە حوکمەکانی ئەم یاسایە جێبەجێ بکەن. بەڵام جێبەجێ دەکەن خۆی یانی سیغەی ئەوەیە سیغەیەکی وجوبیە. نا بەڕێز. سیغەیەکی وجوبیە بەس بەسەر چاو هیچ ئیشکالمان نییە لەوانە. بەڕێز سەرۆکی پەرلەمان ئەگەر لە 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 یاسا عەرەبیەکانیش تەماشا بکەی بەو شێوەیە عەلا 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 لەسەر نەک بە. تەواو سەرچاوان بەس دەبێ یانی جێبەجێ دەکەن فەرموو کاک تۆر. بەڕێز سەرۆکی پەرلەمان، پشتیوانی لە قسەکانی کاک شێخ دەکەم، بەڵام بەو شێوازە نا ناوی ئەو دامەزراوانە بێ، بەو شێوازە بێ ئەم یاسایە لە دوای شێست ڕۆژ لە بڵاوبوونەوەی لە ڕۆژنامەی کوردستان جێبەجێ دەکرێت. بەڵێ سوپاس، بەڵێ سوپاس. دکتۆر ئیسماعیل نەتەویست قسە بکەی، کەس ماوە قسە بکا؟ تەواو، مادەی دوای ئەوە. مادەی 27. ئەم یاسایە لە ڕێککەوتی بڵاوکردنەوەی لە ڕۆژنامەی فەرمی وەقایعی کوردستان جێبەجێ دەکرێت. بەڵێ کێ قسەی هەیە؟ حەسیبە خان فەرموو. وەقایعی کوردستان لە کەوانە یانی بۆی بە ڕوونی دەرچێ. باش. بەڕێز سەرۆکی پەرلەمان، من لە دوای مادەی 26 پێشنیاری زیادکردنی مادەیەکی تر ئەکەم بۆ ئەوەی ئامانجەکە بڵێین حوکمە کۆتاییەکان شوێنی خۆی بگرێتەوە. ئەویش ئەوەیە کە مادەیەک زیاد بکرێت بەوەی کار بە هیچ دەقێکی یاسایی یان بڕیارێکی ناکۆک لەگەڵ حوکمەکانی ئەم یاسایە ناکرێت و سوپاس. ئەزانی بۆچی کاتی خۆی ئەوە دانەنرا؟ لەبەرئەوەی ها هەندێک سەڵاحێتمان داوە بە وەزیر کە لەگەڵ هاوتا فیدراڵیەکەی ڕێک بکەوێ، سەڵاحێتمان داوە بە بەڕێوەبەرایەتی گشتی گومرگ لەگەڵ دەستەی گشتی گومرگەکان ڕێک بکەوێ، هەستمان کرد ئەو ماددەیە ڕەنگە ئیشکالمان بۆ دروست کا، لیژنە تایبەتمەندەکانیش خۆیان ئەگەر ڕەئێکی جیاوازیان هەبوو پێیان باش بوو، یانی دانەنانەکەی لەبیرچوون نییە. ئەوەیە و ئەمان خۆیان یانی با ئازادن دواتر ئەگەر ئیزافەیەکەن. بەڕێز سەرۆکی سپاس. پەڕلەمان من مەبەستم لەوەی نەبوو کە هەڤاڵانمان بڵێم خوانەخواستە کێماسیان هەیە لە نووسینەوەی دەزانم. یاساکان بەڵام پێشتر هەر وا بووە ڕاست. و ئاماژەش بەوە ئەدرێتن کە کار بە هیچ دەقێکی یاسایی ناکرێت کە ناکۆک بن بۆیە بنووسرێتەوە هیچ کێشەیەکی باشە وای نابێت سوپاس. دراسەی بکەن کاک بژار لەگەڵ کاک عەلی ئەو پێشنیارەی حەسیبە خان ئەگەر پێتان باش بوو ئیزافەی کەن. مادەی 27. بەڕێز سەرۆکی پەرلەمان هۆیەکانی دەرچواندن. ئە بەڵێ 27 مان تەواو کرد. بەڵێ. لە پێناو بنیاتنانی کەرتی پیشەسازی و کشتوکاڵی خۆماڵی و پاراستنیان لە پیادەکاری زیانبەخش کە دەبێتە هۆکاری لەدەستدانی ڕەگەزەکانی کێبڕکێی ڕەوا و دادپەروەرانە، بە مەبەستی ڕەخساندنی دەرفەتی گونجاو بۆ بەرهەمهێنە خۆماڵیەکان و بەرزکردنەوەی تواناکانیان و ئامادەکردنیان بۆ کێبڕکێکردن لە بازاڕی ناوخۆیی و نێودەوڵەتیەکان و ڕەچاوکردنی بەرژەوەندی بەکاربەری ناوخۆیی بە ئاراستەی کەمکردنەوەی کاریگەریە نەرێنیەکان بۆ نزمترین ئاست و ڕێگریکردن لە بەرزبوونەوەی بەهای بەرهەمە خۆماڵیە پارێزراوەکە لە بازاڕی ناوخۆیی، ئەم یاسایە دەرچوێنرا. زۆر سوپاس. بەڵێ هەر بەڕێزێک ئیزافەی هەیە. بەڵێ کاک سیروان، کاک مەم، کاک تۆر عوسمان. کاک سیروان فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، وێڕای ئەوەی ئەو نوسخەی بەردەستی ئێمە کە ئەڵێ لە پێناو بنیادنانی کەرتی پیشەسازی هاوڕێمان خوێنێ و پاڵپشتی تیایە، لێرە تیای نییە، ئەگەر لە نوسخە ئەسڵیەکەیا تیایەتی وشەکە ڕاست بێت لە پێناو بنیادنان و پاڵپشتی کەرتی پیشەسازی. جا مەبەست لای ئێمە تیای نییە، گەر لای جەنابتان تیایەتی ئەوە تەواوە، گەر تیای نییە من پێشنیازەکەم بۆی زیا بکرێ لەبەرئەوەی ئەم کەرتە پاڵپشتی پێویستە بۆی لە داهاتووە ئەو فەراغە دروست نەبێت. زۆر سوپاس. بەڵێ سوپاس بۆ بەڕێزت کاک تۆر عوسمان. سەبارەت بە هۆیەکانی دەرچواندن پێم باشە بکرێت بە هۆکارە پێویستیەکان. بەڵێ سوپاس. سوپاس کاک مەم فەرموون سەرچاو کاک داد. بەڕێز سەرۆکی پەرلەمان، من سەر لەبەری ئەم هۆیەکانی دەرچواندنم پێشنیازە خەمە بەردەم ئەندامانی لیژنەی مەعنی. با بیخوێنێتەوە. لە پێناو بونیادنانی کەرتی گویشتەسازی و کشتوکاڵی و خۆماڵی و پاراستنیان لە زیان کە ببێتە هۆی لەدەستدانی کێبڕکێی ڕەوا و دادپەروەرانە و ڕەخساندنی دەرفەت هەروە دادپەروەرانە و ڕەخساندنی دەرفەتی گونجاو بۆ بەرهەمهێنە خۆماڵییەکان و بەرزکردنەوەی تواناکانیان و ئامادەکردنیان بۆ کێبڕکێکردن لە بازاڕە ناوخۆیە نێودەوڵەتییەکان و ڕەچاوکردنی بەرژەوەندی بەکاربەری ناوخۆ بە ئاڕاستەی کەمکردنەوەی کاریگەرییە نەرێنییەکانی بۆ نزمترین ئاست بۆ نزمترین ئاست و بەرز نزمترین ئاست و ڕێگەگرتن لە بەرزبوونەوەی نرخی بەرهەمە خۆماڵییەکان ئەم یاسایە دەرچوێنرا. بەڵێ سوپاس بۆ بەڕێز. بەڵێ بەڕێزان ئەندامانی پەرلەمان، کاک دابان فەرموو ببورە. کاک مەم ئەیکوژێنیتەوە مایکەکە بۆی کاک دابان قسە بکە. بەڵێ. بەڕێز سەرۆکی پەرلەمان، تەبعەن لەم شەش حەوت دێڕەی کە نووسراوە یەک دێڕی تایبەت کراوە بۆ ڕێگەگرتن لە بەرزبوونەوەی نرخ، ئێمە نازانم لەناو قانوونەکە توانیمان جێی بکەینەوە لە شوێنێکا برادەرانی لیژنەی یاسایی شوێنێکیان بۆ دیاری کردووە یان نا؟ دوو وشەی بەها، بەها لە عەرەبیەکە ئەگەر مەبەست نرخە ئەوە سعرە یانی پێویستە بیگۆڕن بە نرخ، بەها ئەگەر قیمەتە مەبەستی لە بەهای ئەوە بێ ئێمە نابێ ڕێگری کرد ڕێگری بکەین لە قیمەتی بۆ نموونە بەرهەمەکەی خۆمان ئەگەر مەبەستی لە نرخە ئەبێ بگۆڕێ بە نرخ نەک بەها. بەڵێ بەڵێ زۆر سوپاس سوپاس. بەڕێزان داوا لە پەرلەمانتارانی گروپی پەرلەمانتارانی هەڵەبجە ئەکەین هەڵەبجە بۆ شانزەی سێ یاداشتێکی تێر و تەسەل. بە ناوی خوای بەخشندەی میهرەبان.